پەرتووخانەی شەپۆڵی دەنگی یەکێتی نابینایانی کوردستان دەستەی باڵا هەولێر کتێبی، هەوارگەی وشە و کەلەپووری کوردەواری، دانەر، مام حەمید ڕەشاش، نووسینەوە و بژارکردن و زمانەوانی، محەمەد ئەمین ڕستگار، سەرپەرشتی هونەری چاپ، سۆران عەبدوڕەحمان ڕەشید، نەخشەدانانی بەرگ، حامد سالیمانی، چاپی یەکەم، 2712 ی کوردەواری، چاپخانەی شەهاب، هەولێر، لە بەڕێوەبەرایەتی گشتی کتێبخانەی گشتیەکان، ژمارە سپاردنی 2813 ی ساڵی 2012 ی دراوەتێ. خوێندنەوەی سیا، کارە دەنگیەکان، ڕۆژگار شادی. بەروار، 25 ی سێی 2013. قۆناغەکانی ژیانی مام حەمید ڕەشاش لە ساڵی 1931 لە گوندی قەیباشی خوار شارۆچکەی پردێ لەدایک بووە. لە ساڵی 1938 سەید ڕەحمەی دایکی ئەمری خوای کردووە. لە ساڵی 1940 حوسێنی تەهای باوکیشی کۆچی دوایی کردووە. لە ساڵی 1953. بۆتە سەرباز و دوو ساڵ سەربازی ئیجباری کردووە. لە ساڵی 1956 بە نهێنی چووەتە ناو ڕێزەکانی پارتی دیموکراتی کوردستان. لە ساڵی 1957 مەلەک خانی هاوسەری مارە کردووە. لە ساڵی 1959 لە مووسڵ گوازراوەتەوە بۆ فەوجی سێی لیوای سێ لە هەولێر. لە 16 ی نۆی 1961 یەکەم سەربازی لیوای هەولێر بووە کە عەسکەریەکەی بەجێهێشت و چۆتە ناو ڕێزەکانی پێشمەرگە بە خۆی و ڕەشاشەکەیەوە. لە ساڵی 1962 کراوە بە یاریدەدەری سەرپەل. لە مانگی شەشی ئەو ساڵەدا بووە بە لێپرسراوی بنکەی مەکتەبی سیاسی پارتی دیموکراتی کوردستان لە ئەشکەفتەکەی مالومە. لە ساڵی 1963 گوازراوەتەوە بۆ بنکەی حاجی قەڵا و بووەتە سەرپەل. لە کۆتاییەکەی ئەو ساڵەدا بە فەرمانی مەکتەبی سیاسی کراوە بە لێپرسراوی ئیدارەی ئەکادیمی شۆڕش. لە ساڵی 1964 بەهۆی شەڕی براکوژییەوە لەگەڵ بالی مەکتەبی سیاسی چۆتە شاری هەمەدان لە ئێران. لە ساڵی 1966 گەڕاوەتەوە باشووری کوردستان. لە ساڵی 1968 کراوە بە لێپرسراوی بەشی تەقەمەنی لە هێزی ڕزگاری و ئەندامی ناوچەی پێشمەرگەش بووە. لە ساڵی 1969 بە فەرمانی مەکتەبی سیاسی کراوە بە فەرماندەی هێزی هەولێر. لە ساڵی 1970 لە پاش بەیانەکەی یازدەی ئاداری ئەو ساڵە بە فەرمانی حیزب گەڕاوەتەوە سەر کاری پێشوو، واتە سەربازییەکەی. هەڵبەت پەیوەندیشی بە ڕێکخستنەکانی حیزبەوە هەر هەبوو. لە ساڵی 1981 لە عەسکەری خانەنیش کراوە. لە ساڵی 1991 لە ڕاپەڕینە مێژووییەکەی هەولێر بەشدار بووە و کراوەتە فەرماندەی کەرتی 36 لە هێزەکانی بروسک. لە ساڵی 2004 بۆتە کارگێڕ لە ناوەندی کۆمەڵایەتی هەولێر. لە ساڵی 2010 نۆبەرەی کتێبەکانی واتە پەندی کوردی بڵاو کردەوە. لە ساڵی 2011 کتێبی ژیانی کوردەواری بڵاو کردۆتەوە. لە ساڵی 2012 ئەم کتێبەی کە گوێبیستی دەبن واتە هەوارگەی وشە و کەلەپووری کوردەواری پێشکەشتان کردووە. حەمید ڕەشاش، 16 ی خەزەڵوەری 2712 ی کوردەواری، هەولێری پایتەخت. سوپاس و پێزانین. لە کانگەی دڵمەوە زۆر سوپاس و پێزانینم هەیە بۆ ئەم بەڕێزانە، یەکەم، بەڕێز دکتۆر ئەرسەلان بایز سەرۆکی ئەنجومەنە نیشتیمانیەکەی کوردستان کە ئەرکی چاپکردنی ئەم کتێبەی گرتە ئەستۆ. دوو، برای بەڕێز و دێرینم مامۆستای مێژوونووس و ناوداری کورد مامۆستا عەبدولڕەقیب یوسف کە لە سەرەتاوە ئەو هانی دام بۆ نووسین. سێیەم، برای بەڕێزم دکتۆر محەمەدەمین ڕستگار لە ڕۆژنامەی هەولێر زۆر هاوکارم بووە لە بژارکردن و ڕێزبەندکردنی بابەتەکانی ئەم کتێبە کە هەر هەموویان لە کاتی خۆیدا لە بەشی فەرهەنگ و کوردەوارییەکەی ڕۆژنامەی هەولێریشدا بڵاومان کردۆتەوە. لەگەڵ ئەو هەموو ماندووبوونەیش بابەتێکی بەنرخی وەکوو پێشەکی لەبارەی کتێبەکەمەوە نووسیوە. ئەو برا بەڕێزەم هەندەک جار من ماندوو دەبووم ئەو ماندوو نەدەبوو لە بژار و ڕێزبەند کردنی بابەتەکان و ڕێکخستنی وشەکان. دووبارە زۆر زۆر سوپاسی دەکەم و دەستخۆشی لەو برا ئازیزەی خۆم دەکەم. چوارەم، برای دڵسۆزم مامۆستای نووسەر و وشەدانەر مامۆستا عەبدولوەهاب شێخانی کە زۆر هاندەرم بووە بە پێشەکیەکەشی بۆ نووسیوم و دەست خۆشی لێ دەکەم. پێنجەم، برای بەڕێزم نووسەر و وەرگێڕی بەتوانا مامۆستا ڕەسووڵ سوڵتانی کە چەند بابەتێکی بەنرخی لەسەر دوو کتێبەکەی ترم واتە پەندی کوردی و ژیانی کوردەواریەکەم نووسیوە. شەشەم، بەڕێزان سەرنووسەر و هەموو فەرمانبەرانی ڕۆژنامەی هەولێر کە بابەتەکانیان بۆ بڵاو کردوومەتەوە. حەفتەم، جێی خۆیەتی سوپاسی مامۆستا سۆران عەبدولڕەحمانیش بکەم. کە لەسەر ئەرکی خۆی سەت بەرگی دیکەی لەم کتێبە بە زیادەوە چاپ کردووە و بە نیازە بیکاتە دیاری و من و ئەو پێکەوە بەسەر کتێبخانە گشتیەکانی باشووری کوردستاندا دابەشی دەکەین. لەگەڵ ئەو پەڕی ڕێزم، حەمید ڕەشاش، 22 ی سەرماوەرزی 2712 ی کوردەواری، 12 ی 12 ی ساڵی 2012 ی زایینی. سەر و سەربردەی ژیانم حەمید ڕەشاش. ئەمن کوڕە فەلاحەکی ناوچەی خۆشناوەتیم و خەڵکی گوندی بالیسانم، لە بەرەبابی میروسووم، ناوم حەمید حوسێن تەها مەولوودە، ناسراوم بە حەمید ڕەشاش. دایکم ناوی سەید ڕەحمەیە، لە کاتی خۆی لە گوندی بالیسان لە ناوبژی شەڕێک باپیرم کوژرایە و چوار کوڕی لە پاش بەجێ دەمێنێ. کوڕەکان بە نیازی تۆڵەکردنەوە لە بالیسان بار دەکەن و دێینە وڵاتی کۆیە. لەگەڵ دایکیان لە وڵاتی کۆیە بۆ کاسبی بڵاوەی لێ دەکەن. باوکم دەچێتە گوندی قەیباشی، خوار شارۆچکەی پردێ. لە گوندی قەیباشی ژن دەهێنێ و من لە ساڵی 1931 لە گوندی قەیباشی لە دایک دەبم. لە پاشان بار دەکەن و دەچنە گوندی قەرەبەگ، لە گوندی قەرەبەگ دونیام وەبیر دێت. من هەر یەک برا و یەک خوشکم هەبوو. لە گوندی قەرەبەگ براکەم بووە عەسکەر. هەر چوار مانگ عەسکەری کرد. جا لەبەر فیرارکردنی براکەم لە قەرەباگ بارمان کرد. چووینە گوندی قوچەبرباس یان قوچەبلباس. ئەو کاتە من تەمەنم حەفت ساڵان دەبوو. دایکم نەخۆش کەوت و کۆچی دوایی کرد. خوشکەکەشم بۆ براکەم ژنبەژنێمان پێ کرد. من لەگەڵ باوکم بووم. من تەمەنم نۆ ساڵان بوو، باوکیشم کۆچی دوایی کرد. باوکم پێش مردنی دەتگۆت دەیزانی، زۆر جار بە منی دەگۆت، لە پاشە من تۆ تووشی دەردەسەری دەبی. جا لە پاش مردنی باوکم من چوومەوە لای براکەم، بەڵام براژنەکەم لەگەڵ من زۆر خراپ بوو. براکەشم ژنەکەی خۆی زۆر خۆش دەویست. ئەویش وەکوو برا نەبوو. من لە تەمەنی دە ساڵاندا دەربەدەر بووم. لەو ماوە دوور و درێژەی کە دەربەدەر بووم، زۆر ناوچەکانی کوردستان گەڕام بۆ ڕەنجبەری و کاسبی. بۆ مانی خۆم، هەموو جۆرە کاسبیەکم کردیە. لە ژیانی دەربەدەریم جاروباریش دەهاتمەوە ناو شار، لە ناو شاریش کاسبی و جۆرەکانی کاسبی ناو شارم دەکرد. جا من بەردەوام بووم لەگەڵ ئەو دەردەسەرییە تا ساڵی 1953 لە کاتی هەرای فەلاح و ئاغاکانی دەشتی هەولێر لە گوندی شاعەلی سەپان بووم. لەگەڵ کوڕە فەلاحەکان گیرام و بوومە عەسکەر. هەرچەندە لەو گیرانەم من ناوم لە ناو ناوان نەبوو، بەڵام خۆم حەزم دەکرد ببمە عەسکەر و لە کۆر ڕەنجبەری ببمەوە. ئەوە بوو بوومە عەسکەر، لە ساڵی 1955 عەسکەریم تەواو کرد. هاتمەوە هەولێر، بەڵام ئەو ساڵە ئەوەندە ساڵەکی کەمباران و نەهات بوو، ئیش و کار نەبوو، بە ناچاری دووبارە گەڕامەوە بوومەوە عەسکەر، مووچەکەم پێنج دینار بوو. هەر لە عەسکەری لە ساڵی 1956 بیروباوڕی کوردایەتی وای لێ کردم چوومەوە ناو ڕیزەکانی حیزبی پارتی دیموکراتی کوردستان. لە سەرەتای ساڵی 1957 ژنم هێنا. لە ساڵی 1959 گوازرامەوە بۆ هەولێر، فەوجی سێی لیوای سێ بووم. لە شانزە ی نۆی 1961 یەکەم سەربازی لیوای هەولێر بووم کە چوومەوە ناو شۆڕشەوە بە خۆم و ڕەشاشەکەمەوە و چوومە ناو هێزی پێشمەرگە. من لە ماوەی دەربەدەریم و کاتی عەسکەریم و ماوەی پێشمەرگایەتیم سەرانسەری کوردستان گەڕاوم. جا لەبەر ئەو هەموو گەڕان و سووڕان و دەربەدەری و چەرمەسەری و بێکەسی و هەژارییە نەمتوانی نە لە مەکتەب بخوێنم و نە لە حوجرەی فەقێیانیش. خۆم بە هەوڵ و کۆششی خۆم، خۆمم فێری ئەو خوێندەواریە خۆڕسکە کردیە. من ڕۆژانی خۆشیشم هەر ناخۆشی بووە، بەڵام هەندەک جار لە ناو ناخۆشیش خۆشی هەیە و لە ناو خۆشیش ناخۆشی. من لەو هەموو ناخۆشی و دەربەدەریە سوودێکی زۆرم کردیە. هەندەک کەس بە دەربەدەری کز و کۆر و زەین کۆر دەبن. من خوا و ڕاستان ئەوەندە زەینم ڕوون و بێگەردە، هەر لەو ڕۆژەی دونیام وەبیر دێ تا ئێستاش هەموو قسە و کردەوە و کەلتووری کوردەواریم وەکوو خۆی لە بیر ماوە. لەبەر ئەوەی بەشی زۆری کردەوەکانی خۆمن، بۆیە ئێستا بە سەربەستی باسی کەلتوور و کەلەپووری کوردەواری دەنووسمەوە و بڵاوی دەکەمەوە. با لە سەر بەردەکە دەرنەچم. گوتم بوومە پێشمەرگە. لە ماوەی پێشمەرگایەتیم ساڵێک لە ئێران لە هەمەدان بووین. لە پاش گەڕانەوەمان بەردەوام بووین لە پێشمەرگایەتی تا ساڵی 1970. لە پاش بەیانەکەی یازدەی ئادار بە فەرمانی حزب گەڕامەوە سەر کاری پێشووم واتە عەسکەرییەکە. لە ساڵی 1981 لە عەسکەری خانەنیش کرام. لە کاتی شەڕەکەی کوێت، بەغدام بە جێ هێشت و هاتمەوە هەولێر و لە ڕاپەڕینەکەی ساڵی 91 کە هی باشووری کوردستان بوو ئازادکردنی شاری هەولێر بەشدار بووم. لە پاش ئازادکردنی هەولێر بوومە فەرماندەی کەرتی سێ لە هێزەکانی بروسک. لە ساڵی 2004 بوومە کارگێڕ لە ناوەندی کۆمەڵایەتی هەولێر. لەو ماوەیەدە توانیم دوو کتێب بە چاپ بگەیەنم. یەکەم کتێبیان بە ناوی پەندی کوردی لە ساڵی 2010 چاپ کرا، کتێبی دووەم بە ناوی ژیانی کوردەواری لە ساڵی 2011 دا چاپ کرا. ئەمەش کتێبی سێیەمە بە چاپی دەگەیەنم. ئەو برادەرەی زۆر منی هان دا بۆ نووسینی ئەو کتێبانە هەڤاڵی دێرینم مامۆستا و مێژوونووسی ناسراو مامۆستا عەبدولڕەقیب یوسف بوو. من لە چاکەی دەرناچم و زۆر سوپاسی دەکەم. جا ئێستاش بەردەوامم لە نووسین، هیوادارم لە پاش پێشمەرگایەتیم بە پێی توانای خۆم بە نووسین و زیندووکردنەوەی کەلتووری کوردەواری خزمەتی وڵاتەکەی خۆمم کردبێ. لە کۆتاییدا دەڵێم داوای لێبوردن دەکەم لە هەڵەکردن لەبەر ئەوەی خوێندەواریەکەم. کەم خۆڕسکە. حەمید ڕەشاش لەگەڵ ئەو پەڕی ڕێزم 29 ی گەلاوێژی 2712 ی کوردەواری، 19 ی ئەیلوولی 2012 ی زایینی. بەرتایەک بە قەڵەمی مامۆستا عەبدولوەهاب شێخانی. زۆر نووسەر و ئەدیب و شاعیر و هونەرمەند یان سیاسەتمەدار هەن بەخت یاوەریان نەبووە لە هیچ قوتابخانەیەکی هونەری یان سیاسی یان ئەدەبیدا بخوێنن و مامۆستایەک دەستیانی نەگرتووە ئەلفوبێی سیاسەت یان هونەر یان وێژەیان فێر بکا و لە دواڕۆژدا بیانداتەوە دەست نەتەوەکەیان. بەڵکو مامۆستا و قوتابخانەی ئەو جۆرە کەسانە هەژاری و چەوسانەوە و زوڵم و زۆری سەر نەتەوەکەیان و چەرخی چەپگەرد و زەمانەی بێوەفا و فەڵەکی خاین وەک کاردانەوەیەک دەبن بە مامۆستا و قوتابخانەیان و لە پاشەڕۆژ کەسانێکی قاڵبووی ڕۆژگار و ئەقڵ دەرچوویان لێ بەر ئەنجام دێت. جا ئەوانە کەسانەکی زیرەک و بە توانا و کۆڵنەدەرن، چونکە زەمانە دەرسی داداون، دەرسی زەمانەیش یەکجار پڕ مانا و سوود بەخشە. وێژەوان و نووسەر و هۆنەر و هونەرمەندی زۆر گەورە لەو قوتابخانەیەوە دەرچوونە. یەکێک لەو نووسەرە بەرز و خۆڕسکانە مام حەمید ڕەشاشە، مام حەمید هەر لە منداڵییەوە چەوساوە و بێناز و هەژار و دەربەدەر دەبێ. هەر لە مناڵییەوە دەکەوێتە دنیای پڕ دڕک و داڵەوە، ژیانێکی پڕ ئێش و ئازار، لە هەڕەتی لاویش بۆ پەیداکردنی بژێوی ژیان دەبێت بە ڕەنجبەر. مام حەمید سوود لە کارەکانی دەبینێ و شارەزای زۆر ئاژەڵ و بەروبوومی ئاژەڵ و وشە و مەسەل و ئیدیۆم و پەندی سەر بەو کارانە دەبێ و لە دڵ و دەروون و مێشکی تۆماریان دەکا. هەرچی وشە و بابەتی زمانەوانیش هەیە لە کارەکانی دیکە وەریان دەگرێ و لە کۆگەی مێشکیدا هەڵیان دەگرێ. لە ڕێگەی ئەو کارانەوە ئاشنا دەبێ بە سروشتە دەوڵەمەندەکەی کوردستان، ئەو سروشتەی کە بە سەدان لە گوڵ و دار و دەوەن و گیا و بەرد و خۆڵ و تەیر و توار و زیندەوەر و بوونەوەری تێدایە. ئەو کارانە وای لە مام حەمید کردووە کە بە دەیان ڕۆژ و شەو لە نێو سروشتی کوردستان دەست لەملانەیان بێت و بیانناسێت و شارەزاییان لێ پەیدا بکا و بەکاریان بێنێ و بۆ خۆشی و خواردن و غەمباران. قۆناغی سێیەم کە مام حەمید پێیدا ڕۆیشتووە و دیویەتی، قوتابخانە بەرزەکەی کوردایەتی و شۆڕش و سەنگەری خەباتی کوردایەتی بووە. نازناوی ڕەشاشی لەو قۆناغەدا وەرگرتووە. قۆناغی پێشمەرگایەتی کە نازناوێکی بەرز و گەورە و گرینگە. ئەو نازناوە ناوی چەکەکەیەتی پێی بەخشراوە، ئەو چەکەی وا بۆ بەرگری بووە لە کورد و کوردستانەکەی، چەکی سەربەرزی و خەبات و تێکۆشان، چەکێک بووە بەرامبەر بە دوژمن ڕایگرتووە و بەو ڕەشاشە وڵامی دوژمنی داوەتەوە و پێی گوتووە بەسە چیتر قبوڵی ژێردەستەیی و چەوسانەوە و کوشتن و بڕین ناکەین. دوژمنی پێ تەزاندووە و تێی گەیاندووە کە حەق دەسێنرێ و نادرێ. لە گۆڕەپانی بەرخودان و شۆڕشدا کاردانەوە بووە بۆیان، بۆیە نازناوەکە یەکجار بەرز و پیرۆزە، نازناوەکە هێمای کوردایەتی و پێشمەرگایەتی و تێکۆشانە، هێمای بەرگری و سەنگەر و ویژدانە لە کورد و کوردستان، لەقەبەکەی نەمرە، چونکە لە مەیدانی خەبات و کوردایەتیدا لەدایک بووە و دەقەبەڵ مام حەمید کراوە. لەو خەبات و تێکۆشانە هزر و بیری مام حەمید زیاتر لە جاران گەشە دەکات و کوردستان دەگەڕێ و دۆڵ و کێو و ئەشکەوت و پێدەشتی دەبینێ و دەیانناسێت. شارەزای عەشیرەت و تیرە و ناوچەی کوردستان دەبێت. مام حەمید لەبەر هەژاری و دواکەوتوویی نەتەوەکەی لە هیچ قوتابخانەیەکدا نەیخوێندووە. کەس وانەی دارا دووداری دی پێ نەگوتووە. لە هیچ حوجرەیەکیشدا فەقێ و فەقیلە نەبووە. هەر خۆی بیر لەوە دەکاتەوە گەلۆ چەوا بێ ئەز نەخوندەوار بم. بۆیە هەر خۆی بۆ خۆی دەبێتە مامۆستای خۆی. وشەیەک لەم دەپرسێ و پیتێک لەو، ئا مەلا بە قوربانت بم هێمایەکی نووسینم پێ بڵێ، تا وای لێ دێ شارەزاییەکی زۆر لە خوێندن پەیدا دەکا و لە دارە دارەی خوێندن دەبێتە خوێندەوار و نووسەرێکی چاک. دەکەوێتە سەر سەوداسەری نووسینەوەی هەموو ئەو شتانەی ئەو هەموو ساڵە لە مێشکی گەڵاڵە بووە. دەست دەداتە نووسین و دەبێتە نووسەرێکی یەکجار مەزن. نووسینێکی تەڕ و پاراوی هەیە کە بە شایەتی زۆر لە خوێنەران دەڵێن نووسینەکانی مام حەمید ڕەشاش زۆر خۆش و بەتام و سەرنجڕاکێشە. جگە لەمەش لەو تەمەنەدا کە 82 ی پڕ کردۆتەوە هەر هەموو وشە و دەستەواژە و ئیدیۆم و ناوی گوڵ و دار و دەوەن هەرچی بە بەرچاوی کەوتووە لە خەرمانەی مێشکیدا ماوەتەوە و لە بیری نەچۆتەوە. من سەرەتا کە چاوم بە نووسینەکانی کەوت زۆرم هاندا و دنەم دا بۆ نووسین بە بەردەوامی، چونکە دەمزانی نووسینەکانی مام حەمید زۆر بەسوود و پڕبایەخە بۆ دەوڵەمەندکردنی زمانی کوردی و لایەنی ڕۆشەنبیری نەتەوەکەی. مام حەمید بەو جۆرە بوویتە نووسەر. لە زۆر کۆڕ و کۆبوونەواندا بەشدار بووە. نووسینێکی پاراو فێر بووە. خەرمانەیەکی گەورەیە لە نووسین و بیرەوەری و شارەزایی لە کوردستان. مام حەمید هەرچی کەوتۆتە بەر چاوی لە مێشکیدا یاداشتی کردووە یان وەک بەڵگە هەڵی گرتوونە. بە سەدان وێنەی سیاسەتمەدار و پێشمەرگەی کۆنی لەلا هەیە. پاراستوونی. خاوەنی نووسینێکی زۆرە، لەوانە دوو پەرتووکی دنیای ڕەوشەنیان دیوە. یەکەم ژیانی کوردەواری یەکەو دواییش پەندی کوردی. ئەم کتێبە بە پێزەشی کۆی ئەو بابەتانەیە وا لە بەشی فەرهەنگ و کوردەواریەکەی ڕۆژنامەی هەولێردا بڵاوی کردوونەتەوە. ئەو پەرتووکە دەبێتە سەرچاوەیەکی گرینگ لە زۆر بابەتدا بۆ خوێنەر، چونکە بابەتەکان جۆراوجۆرن، هەمووشیان بە کەڵکن و بێ کەڵکیان تێدا نییە. لە کۆتاییدا دەڵێم مام حەمید ڕەشاش پێشمەرگەیەکی ونە و نەناسراو، چونکە کوڕی خەبات و تێکۆشان و کوردایەتی بووە. نووسەرێکی بەرز و زمان پاراوە، مرۆڤێکی پاک و کوردپەروەر و زیرەک و بەتوانایە. هیوادارم لە ڕێگەی ئەم نووسینەمەوە مام حەمید ڕەشاشم بە خوێنەری خۆشەویست ناساندبێ و بەرەو بابەتێکی پڕ لە مژدە و خۆشی بۆ کورد و کوردستان. لەگەڵ ڕێزم، عەبدولوەهاب شێخانی. گوێزەبانەکەی پیرێکی ئاخر خەیر و گوڵ کردنەوەی داری تەمەنی، محەمەد ئەمین ڕستگار. دەڵێی تیری قەڵەمەکەمم زیاتر کەسنەزان دەپێکێ تا ئەم بەردەمەی خۆم. بەر لەوەی بە شاخێکدا هەڵچنابێت و قۆچت لە شاخی نابێ، هەر لە بنی پاڵێمیەوە هەتا سەر یاڵەکەی چاو بڕ دەکات، بەڵام کە خۆتت خستە باوەشی کەژەکەوە، تازە ئیتر دەبێتە ڕێبواری ڕێگەی نەبڕیاگ و چاو زۆر هەتەر ناکا و بە کاڵە دڕان و پارەی تەمەن نەبێ. باڵای شاخەکە ناکەوێتە داوی سۆمای چاوتەوە. مام حەمید ڕەشاش هەتا لێی نزیک نەبوویتەتەوە وا دەزانی کانیاوە کۆنێکە، بەڵام کە چوویتە ڕۆخی ڕۆخیەوە، تازە دەزانی زەریایەکی زایایە. شەوێکیان لەگەڵ مامۆستا عەبدولوەهاب شێخانی خۆماندا خۆمانمان خستبوویە ئامێزی شەوگارەوە. لە خەفەتی کۆڵکە نووسەراندا ئاوگار بووین. پەرتووکە جوانکیلەیەکی لە هەمانەکەی دەرێنا و گوتی، ئەوە کتێبی پەندی پێشینانە، نووسەرەکەی خۆی ناردوویەتی بۆت. سەرپێیی سەرنجی کتێبەکەم دا، بەڵام مەولەوی گوتەنی، چێژ خەزەرنامەی تۆش ئاوەردەوە، دەک ڕزگار بۆ ئیحیام کەردەوە. وەها کاری تێم کرد کەوتمە ناو هەوارگە بێسنوورەکەی کوردەوارییەوە. لە خۆشی ناوەڕۆکی کتێبەکەدا گڕەی دەنگاڵم دەهات. مامۆستا شێخانی گوتی، جا ئەو پیاوە نە حوجرەی مزگەوتانی دیتووە، نەیش پۆلی قوتابخانان. هەر ئەمەی کە گوت، داوای ژمارەکەیم کرد و یەکەوسەر پەیوەندیم پێوە کرد. دەمەتەقەیەکمان لە چاکوچۆنی و دەستخۆشانە دەرچوو، بووە شەونشینی. شێخ سەعدی گوتەنی، ڕۆڵەکەی گیانم بە نیازی بەرکوتێ هات و سەری چوو بە خەرمانە. گوتم، جا مامۆستا حەمید گیان، بۆ جار جارە و بەرکوتێک ناخەیتە دووتوێی ڕۆژنامەی هەولێرەوە و بینێریتە ماڵان؟ دوودڵ بوو، لەبەر چاوتەنگییە باوەکەی هەندێک لە نووسەران، فێرنامە پەرس، دەسڵەمییەوە. هەرچۆنێک بوو، سامەکەیم شکاند و گوتم هەر دەبێ بنووسێت و نابێ سەرچاوە و بە ئاوەکەی ناخی ئاوا پەنگ بخواتەوە و شۆڕەکاتان پاراو ناکا. حەمید ڕەشاش پیرێکی ڕۆژگار گوشتگ نییە. زەمان زەمانی کوڵ کردبێ. بیر و هۆشە تیژەکەی وەها تەمەنی هەوسار کردووە، هێژێتە هێشتا هەر ها لە هەڕەتی لاویدا. وەها بە وردەکارانەوە باسی بابەتی تۆزگرتەی کۆنت بۆ دەکا، دەڵێی ئا ئەم ئیمڕۆی حازرییە دیویەتی. ئەوەی لە مێژووی هاوچەرخی کوردستاندا ڕووی دابێ و قەومابێ دەیزانێ، لە بەسەرهاتی نیشتیمانی و گەلژینەوە بگرە هەتا وردە شەڕی ناو خێڵان، لە گۆڕانی هەڵسوکەوتی خەڵکەوە بیگرە تا گۆڕانی کەش و هەوا، مەگەر چۆناوچۆن بێت، ئەگینا لە پایزی تەمەندا گەڵای بیرەوەری هەر هەڵدەوەرێ و دەکەوێتە چەمی چیامانەوە، بەڵام مام حەمید وا تازە شین دەبێتەوە و بەردەدات. کۆڕی زانیار ئەگەرچی گلەییەک لە کتێبە بەنرخەکانی مامۆستا حەمیدی چاپ و بڵاو کردۆتەوە و جێگای دەستخۆشییە، وەلێ گلەیی بێ و گەلێکیش زیانە ئەگەر لە دووتوێی دەنگ و ڕەنگیشدا ئاخافتنە و دەم و ڕاوێژی مامۆستامان بۆ تۆمار نەکات. مامۆستا زانیارستانێکی زینگە، یاخوا هەر تەمەن درێژ بێ. خوا نەکا بقرینجێنم بۆ مامۆستا بەڵام ئەگەر ئێستا دەست نەجولێنین و دەستە و ئەژنۆ لێی دابنیشین پەشیمانێکیشیان دادمان نادات. مام حەمید ڕەشاش ڕۆڵەی هەر گەلێکی تر بوایە خوا دەیزانی تا ئێستا چیان بۆی کردبوو. مەبەستەکەم پارە و سامان نییە، خوا خۆی گەواهە و وەها بان و سەرمانەوە، ئەو پیاوە بلیمەتە لە ماوەی ئەو چەند ساڵەی لە بەشی فەرهەنگ و کوردەواریەکەی ڕۆژنامەی هەولێردا دەنووسێت پوولێکی ڕەش چییە سەر قەڵەمانەی پێ نەدراوە، ئەگەرچی حەقی خۆشیەتی. وەلێ کانا لەو بوارەدا بەندە هیچ بە دەست بووگم، جا مەبەستەکەم ئەوەندەیە کە ئەو پەنجە زێڕینە تاکە ئامانجێکی هەبووبێ هەر پاراستنی زمان و کەلەپووری کوردەوارییە. نە بۆ نان ددانی چیڕ کردۆتەوە و نەیش هەڵپە هەڵپی ناویەتی. شوکر هەم خوانەکەی هەیە و هەمیش ناوبانگ. ئەوە ئەو بوو، بوو بە تاجی سەری ئێمە و ڕازاندمیانەوە و نەک ئێمە. ئێمە و مانان کسمەکەی ئەو فەقێ ئەسفەهانییەمان لێ قەوماوە، دەگێڕنەوە ڕۆژێکیان فەقێیەکی بێناو دەچێتە خزمەتی حاجی حەسەنی چایچی کە لە لە بازەرگانە هەرە بەناوبانگەکانی سەردەمی سەفەوییەکان دەبێ و هێژێ قوربان گیان هەر ئا ئەم ئیمڕۆیە لە حوجرە فێری ڕێسایەکی ڕێزمانی عەرەبی بوویمە. دەڵێ ئەگەر وشەیەکی نەناسراو بدرێتە پاڵ یەکێکی ناسریاگ، ئەویش بە بۆنەی ئەو ناوە کۆکە ناسراوەوە ئەلفولامی تەعریف وەردەگرێ و تاجی ناوبانگ دەنێتە سەری و دەبێتە. کۆک و ناسیاک. حاجی حەسەنیش دەڵێ، جا ئەوە چ سوودێکی هەیە؟ کۆلکە فەقێ ێژێت، قوربان لێتی ناشارمەوە زۆریش بەکەڵکە. ئێستە بەندە کابرایەکی بێ ناونیشانم و جەنابت بەڕێزێکی بەناوبانگ. ئەگەر جەنابت کچەکەی خۆتم لێ مارە بکەی، ئەوا لەمەولا گشت کەس پێم دەڵێن زاواکەی حاجی حەسەنی چایچی و بۆ خۆم ناو دادەخەم. کارم نییە، کابرای بازرگان کەنیشکەکەی خۆی دەداتە کۆلکە فەقێ. بەڵام با من بێمەوە سەر باسی کەرێشین. ڕاستە لەو سەرەتایەوە هەندێک کۆڵکە نووسەر کای کۆنیان دەدا بە بادا و نیازیان وابوو زمانی قەڵەمەکەی مامۆستا هەڵبکێشن. بەڵام لە سایەی پێزی قەڵەمەکەی خۆی و بە سایەی سەرنووسەرە بە ئاویزانەکەی ڕۆژنامەی هەولێرەوە، قەتارەی نووسینەکانی نەقرتیا و وای لێهات زۆر کەس داوای کتێبی مامۆستایان لێم دەکرد. لە دڵی خۆمدا گوتم، شەرت بێ ئەوەی لە فەرهەنگ و کوردەواریدا بڵاوم کردۆتەوە بۆی بیخەینە دووتوێی کتێبیشەوە. هەتا ئاخیریەکەی نیازەکەی خۆمم بەلای مامۆستا حەمیدەوە درکاند. دیار بوو ئەو خۆیشی داوای لێ کرابوو. ئیتر ئەوە بوو قۆڵمان لێی هەڵکرد و گەلە کۆمەکمان لە کارەکە کرد. بوو بە نزیکەی 100,000 وشەیەک و لایشیدا. جا بەندە خەفەتی دوو کتێبەکەی تری مامۆستا هەر لە دڵمدا مابوو، پەندی پێشینان و ژیانی کوردەواری. ئەو دوو کتێبە ئەگەرچی ژیانی کوردەواریەکەیان کۆڕی زانیار یاخود با بڵێین ئەکادیمیای کوردی چاپی کردووە کەچی ئەوەندە هەڵەی ڕێنووسی تێدا هەیە پیاگ سەری دەسڕمێت بەر لە چاپی کتێبی ژیانی کوردەواریەکەی مامۆستا حەمید کە نەسکە ڕاکێشراوەکەیم بینی عەرزی مامۆستا حەمیدم کرد قوربان با خۆمان بژاری بکەین هەڵەچن و بژار نەکراوە کەچی لە ئەکادیمیاوە گوتبیان خۆمان بژاری دەکەین و مامۆستایان پەشیمان کردەوە و نەیانهێشت بژاری بکەین و دوای یەکەیشی کەوتە دەر هەر سەیرانیش نەکردۆتەوە و هەر بەو چەشنە ناردویانە بۆ چاپ. گوتم مامۆستا حەمید دەستم بە داوێنت ئەم جارەیان با خۆمان بژاری بکەین لەو خوایە نەبێ کەس بێ عەیب نییە وەلێ کانێ بەندە هەوڵم داوە بە گوێرەی دوایین ڕاسپاردەکانی کۆڕی زانیاری کوردستان و ڕەوانشاد مامۆستا مەسعود محەمەد کتێبەکە بژار بکەم. جا گەر جارجارەش هەڵەیەک سەرەتاتکەی کردبێ و چاوم نەیپێکابێ و خۆی خزاندبێتە ئەو دیوی هێڵەکی بیر و هۆشمەوە، ئەوا لێم ببوورن و ئاگاداریشم بکەنەوە، هەتا لە چاپەکەی تریدا ئامۆژگاریەکەتان ڕەچاو بکەین و هەڵەکان ڕاست بکەینەوە. دڵنیام ئەم کتێبە بازاڕی هەڕمێنە و ئەوەندە نابا دەشێت چاپ بکرێتەوە و بۆ تاسەبارانی کەلەپووری کوردەواری. جا هەق وایە ئێمەی کورد هەر هەموومان لە نووسیندا هەر ئەو ڕێوشوێنانە بگرینە بەر کەوا کۆڕی زانیاری کوردستان بۆ ڕێنووسی کوردی پەسندی کردوونە، با لەگەڵ هەندێک چتیشدا نەبین. بۆ نموونە ڕەنگە کەس هەبێ زۆر باوەڕی بە نووسینی ی ناوگر نەبێ و پێی وایە لە قوڕسکردنی ڕێنووسەکە نەبێ کەڵکێکی وای نییە، بەڵام هەر دەبێ بینووسین. بەندە ئەگەر هەر خۆم بوایەم ڕستەی نانم خواردیە ئاوەها دەنووسی، نانم خواردیە، بەڵامەچینێ کە کۆڕی زانیار دەڵێ دەشێی ناوگری هەبێ و بە دوویی بنووسرێ، بەندەیش هەروای دەنووسم، کە دەڵێ وشەی وەکوو کۆتاییەکەی بە یەک واو بێ، بەندەیش هەروای دەنووسم. با پێشم وابێ واوەکەی واوی تیژە یان وای بۆ بچم کە واوەکەی هەر لە بنەڕەتەوە جیایە لە وشەکە و واوەکەی پەیوەندیە بۆ ئاسانی دەربڕینە و ناشێ بلکێ بە وەکوو کەوە و دەبێ ئاوەهای بنووسین وەک و. با هەر هەموومان لە ڕێنووسدا ڕوو بکەینە ڕووگەی کۆڕی زانیاری کوردستان و حەز و بۆچوونی خۆمان بنێین بەلاوە و دەست لەم پشێوی و پەرتەوازییە هەڵبگرین. نکۆڵیم لەوە نییە ئەم شێوەزاری وا ئێستا لە نووسیندا بووەتە باو و لە ئیلام و کرماشان و سنەوە بگرە هەتا موکریان و گەرمیان و کەرکووک و شارەزوور و هەولێر و کوێ و کوێ لێی ڕاهاتووینە و پێی دەنووسین هەموویانی بە دەور خوانی کوردەوارییەوە کۆ کردۆتەوە، بەڵام دەبێ وریاش بین کە ئەم شێوەزارە نەبێتە خوێنی شێوەزارەکانی تر. فرەیەک لە نووسەران وشەی نامۆ و نوێباوی ئینگلیزی و عەرەبی عارەبی و فارسی دەکەنە سیتکە سەلام و مێوانی ناوەختی خوانەکەمان، کەچی کەس نییە لێیان بێتە دەنگ، وەلێ کانێ خوا نەخواستە وشەیەک، شێوە داڕشتنێک، دەستەواژەیەک لەو گەرمیان و ئەردەڵان و لەکسان و تەنانەت ئا ئەم هەولێرەی خۆمانەوە بدات لە دەرگای زەینی خێڵی قەڵەم بەدەستان، خەیلێکیان وەختە خوێنێکیش بکەن و سەری خزمەکە بنێنە چاڵ. کە نووسینەکانی مامۆستا حەمید بە شێوەزارە شیرینەکەی خۆشناوەتی یان هەر ئەم پیرە هەولێرە ئاقیبەت خێرەی خۆمان دەخوێنینەوە یان دەیانبیستیت، تام و چێژیان هەر تەواو نابێ. بەڵام داخەکەم لەو سەرەتاوە بەندەش لەگەڵ عامێ دەچوومە شامێ و بابەتەکانیم دەخستەوە سەر وێژە زمانی بەناو یەکگرتوو. شوکر لەم ئاخر و ئۆخرەدا، لەو کاتەوەی دەستم کرد بە کورداندنی بابەتە فارسیەکانی مامۆستا مەلا محێدینی ساڵحی، جێی بەهەشت بێ، لەبەر ئەوەی باسی هۆنراوە و پەخشانی لەکی و لوڕی و کەلوڕی دەکرد، وای دەخواست بەلای ئەردەلان و گەرمیاندا بیشکێنمەوە هەتا نەیسیسێت. بەڵام هێشتا چوار بابەتی ئەو نووسینانەم بڵاو نەکردبوویەوە، هەر ئەو کەسانەی ئەشقە و ئینگلیزی و فارسی و عارەبین دەمیان لێم کردبووەوە گوایە خەریکی ناوچەگەریەتیم. ئەو بابەتەم جارێکیان ناشتووە، بەڵام خوا و ڕاستان ئەم خەیرەی لێ کەوتەوە و گوتم با بابەتەکانی مامۆستا چۆن لە زاری دێتە دەر با هەروا بینووسنەوە و. هەر واشمان کرد. جا ئەگەر هەندێک لە بابەتەکان ڕەنگ و بۆنی شێوەزاری دەشتی هەولێریان پێوە دیارە، هین ئەوەسە. بۆ نموونە لە هەندێ جێگا نووسراوە گۆتن نەک گوتن، یان نووسراوە بۆگۆنایەوە دەدات لە باتی بە گۆنایەوە دەدات. ئەوە نەبێ ئاگام لێی نەبووبێ هەر بە ئەنقەست وا دامناوەتەوە، بە تایبەتی لەو شوێنانەی کە باس باسی وێژەی سەرزاران بووبێ. خۆزگە هەر لە سەرەتاوە وام بکردایە. جا بۆ خۆی دەبووە سەرچاوەی وێژەی سەرزاران، ئەگەرچی ئێستەیش چیتێکی وای کەم نییە و بۆ عەوداڵانی زانیاری لە پڵپنەکان گەڕێ. ئەوە نەبێ لە خۆڕا مام حەمید ڕەشاش گەورە بکەمەوە، بەڵام هەر بە بابەتەکانیشدا دیارە کە ئەو سەرە پیاوە ئەوەندەی لە باراندا هەیە، هەر بۆ ئەوە باشە ببێتە مامۆستای کەلەپوور و مێژووی هاوچەرخی کوردەواری لە زانکۆکانی کوردستاندا. جا ئەگەر یاسا و ڕێساکە دەڵێ بۆ ئەوەی کەسێک ببێتە مامۆستا دەشێ فێرنامەی هەبێ، با ئەم مەرجەیانی لێ لابدرێ. ئەوەتە ساڵانە لە زانکۆ هەرە پێشکەوتووەکانی دونیادا فێرنامەی خۆڕسکان شانازی دەبەخشنەوە بەو بلیمەتانەی وا قۆناغەکانی خوێندنیان بە گوێرەی پێوست نەبڕیوە. کەسێکی وەکوو مامۆستا حەمید ڕەشاش شایەنیەتی پایەی دکتۆرایشی پێ بدرێ، چ جای پلەی مامۆستایەتی. حەقە ئامانەتەکەی پێشینانێکی وەک مام حەمید وەربگرین و بیپارێزین بۆ نەوەی نوێ. کۆڕە زانیاریەکەی ئەو سامان گەلێک لە بواری وشەسازی و ڕۆنانی دەستەواژەدا چالاک بوو، ئێستاش دەکرێ لەو مەیدانەدا لە زمان پاراو گەلێکی وەک مامۆستا حەمید ڕەشاش کەڵک وەرگرین. ڕۆژێکیان پێکەوە سەیری وێنەی هامسترێکمان دەکرد. گوتم مامۆستا ئەم بوونەوەرە هین لای خۆمان نییە و لە مشکیش دەچێ، بۆ ناوێکی کوردانەی پێوە نانێی؟ یەکەوهەڵ گوتی با زڕ مشک بێ. من و مامۆستا لە بەین خۆماندا بە کۆمپیوتەر، هێژین ژێرۆ، بە فلاش میمۆریش دەڵێن دەبۆ. بە ڕاستی پڕ بە پێستیانە. تا لە بیرم نەچووە با ئەوەشتان عەرز بکەم کەوا مامۆستا حەمید ڕەشاش ئەوە 60 ساڵە پێشمەرگەی کوردستانە. هەر ئا لەم هەفتەیەدا کە چۆڵنشینەکانی ئەو خوارە هوژەیان دەهات و لەو دیو حەمرینەوە سەرەتاچیان دەکرد دەیفەرموو با بچین بۆ حەمرین، شەرت بێ یەکەم کەس بم چەکی پێشمەرگایەتیەکەم بکەمەوە شانم و بچمەوە سەنگەری بەرگری. یاخوا ئەو پیرە ئاقیبەت خەیرە لە گشت بەڵایەک بە دوور بێ. با لەسەر ئەم هەلە باز نەدەم و بەندەیش فەریکە گەنمێک بخەمە سەر خەرمانە تێرەکەی مام حەمید ڕەشاش. ئیتر وەختیەتی ساڵ و مانگی کوردەواری بژێنینەوە و واز لە لاساکردنەوەی مێژووی بێگانان بێنین. چ قەیدی هەیە چاپکراوە کوردیەکان ڕەنجی ساڵ و مانگی کوردەواریان پێوە دیار بێ؟ وردە وردە دەشێ خۆمان و منداڵەکانیشمان ڕابهێنین لەسەر ساڵ و مانگی کوردی. شوورەیی نییە سەرەتای ساڵی کوردەواری بە مانگی زایینی دیاری بکەین و لە باتی بڵێین یەکی نەورۆز سەری ساڵە بێژین بیستویەکی ئادار؟ بنواڕە ئەو ناوە شرینانەی وا مانگە کوردیەکان هەیانە، نەورۆز بەهارە و گوڵان، پاشان مانگی جۆزەردان، پوشپەڕ قرچەی هاوینان، گەلاوێژە و خەرمانان، ڕەزبەر ئینجا خەزەڵوەر، سەرما وەرزیش هاتە بەر، بەفرانبار و ڕێبەندان، بەفرە و باران لە زستان، بەفریش کە دەتوێتەوە، مانگە ڕەشەیش دێتەوە. بە سوپاسەوە، محەمەدئەمین ڕستگار، 27 ی خەزەڵوەری 2712 ی کوردەواری. ڕۆژێکیان لە بەشی فەرهەنگی ڕۆژنامەکەی هەولێرەوە کتێبێکم بەدەست گەیشت بۆ خوێندنەوە و تاوتوێکردنی. کتێبەکە کەشکوڵێک بوو لە پەندی پێشینانی کوردی. بەبێ ئەوەی سەرنجی ناوی مشوورخۆرەکەی بدەم و بە شوێن ئەو کەسەدا بگەڕێم کە ئاوا لە خەمی فۆلکلۆر و کەلەپووری نەتەوەکەیدایە، یەکسەر کتێبەکەم هەڵدایەوە. شتێکی کە سەرنجی ڕاکێشامەوە بوو، پەندەکان شیکرابوونەوە و لە پێش هەر پەندێکەوە نووسرابوو ئەوە بۆ چ کاتێک و بۆ کێ و بۆچی گوتراوە و دەگوترێتەوە. لەگەڵ ئەوەیشدا کە بەشێکی زۆر لە پەندەکان گەڕێنرابوونەوە سەر چاوگی ئەو چیڕۆکەی وا پەندەکەی لێوە هەڵقوڵیوە. ئاخر پەندی پێشینانی ئێمە بەرهەمی ئەزموونی ژیانی کوردەوارین و لە ئاوێنەی ئەو پەندانەوە دەتوانین بە وردی ئاگەداری جیهانبینی و شێوازی بیرکردنەوەی خەڵکی ڕابردووی خۆمان بین و لەو ڕێگەیەوە بۆمان دەردەکەوێ کە ئەوان چۆناوچۆنیان لە ژیان ڕوانیوە و چۆنیان تەتەڵە کردووە و شێوە و وەردەیان داوەتەوە و لێی تێگەیشتوون. چونکە لە نێو پەندی پێشینانی ئێمەدا هیچ لایەنێکی ژیان نییە ئاوڕێکی لێ نەدرابێتەوە. ناڵێم هەرچی لەوێدا نووسراوە شیاوی ئەوەیە بە ئاوی زێڕ بنووسرێ، نەخێر، بەڵکو لە نێو ئەو گەنجینەیەدا سەرەڕای ئەوەی دەتوانین بەشێکی هەرە زۆری لە ئێستا و لەمەو لایش بکەینە سەرمەشقی ژیانی ڕۆژانەمان، زۆر شتی دیکەشی تێدایە کە تەنیا لە شێوەی ڕوانین و ژیانی ڕابردووی میللەتەکەمانمان ئاگادار دەکاتەوە. با بێینەوە سەر باسەکەی خۆمان، دوای ئەوەی لە چەند لاپەڕەیەکی جیاجیادا هێندێ شتم لێ خوێندەوە، ئەو جارە کونج و کۆڵ بووم و بە شوێن مشوور خۆریەکەیدا گەڕام، دیتم ناوی حەمید ڕەشاشی بە سەرەوەیە. نەمدەناسی، بەڵام دڵنیا بووم بێ و نەبێ کۆنە پێشمەرگەیە و نازناوەکەشی لە سەردەمی شۆڕشەکانەوە پێ بڕاوە و بۆی ماوەتەوە. زۆرم حەز کرد لە نزیکەوە بیناسم. وامان ڕێکخست شەوێکیان لێی میوان بین. هەلەکە وا ڕەخسا لەگەڵ دکتۆر ڕستگار و مامۆستا عەبدولوەهاب شێخانی درەنگانی شەوێکیان لە دەرگای ماڵی مام حەمیدمان دا. لەبەر دەرگاوە پیاوێکی کەڵەگەتی ڕەزا سووکی لێو بە بزە، مرادخانییەکی کوردانە لەبەر و جامانەیەکی پێشمەرگانە لەسەر، بە گەرمی لە باوەشی گرتین. لەگەڵ ئەوەدا کە یەکەم جار بوو بە خزمەتی دەگەیشتم، دەتگوت لە مێژ ساڵە یەکتری دەناسین. هێشتا چەند دەقیقەیەک بوو دانیشتبووین، سەرەداوی ماشەری قسەمان هەڵکرد و لە دووماندا. مامۆستا زۆر پتر لەوەی پێ بوو کە من چاوەڕوانم دەکرد. دیار بوو زۆر هەوراز و نشێوانی بڕیوە و گەلێ تەنگ و چەڵەمەی بەسەر هاتووە و لە کوورەی پۆڵا تاوێنی ڕۆژگاردا خاراوە و وای لێ هاتووە بە هیچ شتێ نەچەمێتەوە. ئاخر خەسڵەتی پۆڵا وایە، دەشکێ، بەڵام ناچەمێ. مام حەمیدم بە ورەیەکی پۆڵایین و لەبزێکی نەرمتر لمیوەڕۆنەوە ناسی. لەبزێکی شیرین کە هەر شیرین بوو گوێی لێ ڕابگری. هەرچەندە ئەمن بە پێی عادەتەکەی خۆم بۆ ئەوەی بڵێم شتێک لە هیچ دەزانم، جاروبارە خۆم داوێشتە نێو قسەکانیەوە و بە دەردی دەڵێن و نێو قسانی دەکەوتم، بەڵام زوو دەمزانی مەلەوانی ئەو گۆمە بێ بوار و دەراوەی فۆلکلۆر نیم. بۆیە تەنیا دەمبزواند بۆ ئەوەی پتر شتەکانمان بۆ شی بکاتەوە. لە ماوەی زیاتر لە سێ سەعاتدا کە لە خزمەتیدا دانیشتین، لەبەر هەڵدانەوەی لاپەڕەکانی کەلتوور و کەلەپووری کوردەواری، نەمانپەرژا چەند پرسیارێکی لەسەر ژیانی خۆی لێ بکەین. دیارە بۆ ناسینی کەسێکی وەک مام حەمید هەر ئەوەندە بەسە کە بزانین ئەو پیاوە گەنجینەیەکە لە کەلەپوور و فۆلکلۆر و بەختەوەرانە دەست بە قەڵەمیشە و لەگەڵ ئەوەشدا شوکرانەبژێرم بەوەی هێشتا بە تین و گوڕ و لە بەرامبەر باهۆز و گژەبا و گێژەنی ڕۆژگار دەکۆڵی نەداوە و هەروا ڕووەو لووتکە سەردەکەوێ. ئەو شەوە لەگەڵ مام حەمید ڕەشاشدا سەرمان بە هەموو کەلێن و قوژبنەکانی ژیانی گوندییاندا کرد و باسی هەر شتێکمان دەکرد مام حەمید لەو سەری دەهاتەوە و کۆڵێک زانیاری لەو بارەوە بۆ دەخستینە ڕوو. ڕەنگ بێ زۆر کەس پێی وابێ لە سەردەمی مۆدێڕنیتەدا ئێمە هیچ پێویستیمان بەو شتە کۆن و سواوانە نییە و پێویستیش نییە خۆمانی پێوە بخافلێنین و وا باشترە وەشوێن شتێکی پێویستتر بکەوین بەڵام ئەوەی ڕاست بێ زمانەکەی ئێمە ئەگەر ئەمڕۆ زۆر کەس تیر و توانجی تێدەگرن و بە هەژار و دەستەوەستانی دەزانن و دەڵێن لە هەمبەر زۆر لایەنی زانستی و هزریدا کۆڵەوار و داماوە یەکێک لە هۆکارەکانی ئەوەیە کە ئاوڕ لە بنچینەکانی نەدراوەتەوە و کەلێن و قوژبنەکانی ڕابردووی شی نەکراونەتەوە. هیچ وا نییە کە وشە و دەستەواژە کۆنەکان بۆ ئەمڕۆ کەڵکیان نەبێ. خۆی ئەگەر ڕاستیتان دەوێ، ئێمە ناوەستا و نە شارەزاین. ئەگینا وەستای دەستڕەنگین تەشی بە کلکی کەرێ دەڕێسێ. ئەوەش پەندی پێشینانە و دەڵێن، تەشی ڕێز، تەشی ڕێز بێ، بە کلکی کەرێ یان بە ی کەرێ دەڕێسێ. بەڵێ ئەوە ئێمەین تەشی ڕێز نین و بیانووش بە تەشیەکە دەگرین. ئێمەین هەڵپەڕکێ نازانین و دەڵێین خەتای ئەوەیە حەوشەکە خوارە. نموونە، مامۆستا هەژارە نەمرەکەی خۆمانە لە تەرجومەی چوارینەکانی خەیامدا کەلکی لە بەشێکی زۆر لەو وشە و دەستەواژە گوندییانە وەرگرتووە کە دڵنیام بەشێکی زۆر لە نووسەرەکانیشمان بەبێ فەرهەنگۆک لێیان تێناگەن و ئەوەش خۆی کارەساتەکە لێرەدایە. بۆ نموونە. کۆڵکە و مەرەزەم بە کام تەشی ڕێسراوە؟ وشەی کۆڵکە و مەرەز لە چوارینەیەکی فەلسەفیدا بۆ ورووژاندنی پرسیاری مەسەلەی مەرگ و ژیان ئەگەر خوێنەری کورد شارەزای ڕابردووی زمانەکەی بێ ناڵێ ئاخۆ کۆڵکە و مەرەز بە چی دەڵێن؟ یان دەڵێ دنیایە لە کەودا بێ گوناهێکی نییە، لە کەودان یانی چی؟ کەو چییە؟ چی لێ دەدرێ؟ ئەو هەموو دەستەواژەی گوندی و کشتوکاڵین، بەڵام وەستایەکی شارەزای وەک مام هەژارەکەی ئێمە، وەک ئارشی تێکتێکی پەنجە ڕەنگین، دێ و هەر گەوهەرەی لە شوێنی خۆی دادەنێ. با لە باسە سەرەکیەکەمان دوور نەکەوینەوە، مامۆستا حەمید ڕەشاشەکەی خۆیشمان یەکێکە لەوانەی دەلیایەک گەوهەری وشەی نایابی هەڵگرتووە و هیوادارین خوێنەرانی بواری ئەدەبیاتی کوردی کونکۆڵانە لەو وشانە ورد ببنەوە و پێیان شەرم نەبێ بەڵکو بە شانازییەوە سەر بە ماڵی فۆلکلۆری کوردیدا بکەن. یەکێک لە وشە جوانانەی مام حەمید باسی کرد کۆز بوو. ئێمە ڕۆژانە لە زۆر زاران دەبیستینەوە کۆزی ساوایە، کۆزیلکەیان بەستووە، کۆزی بەرخان. مام حەمید سەبارەت بە کۆز گوتی. ڕەشماڵنشینەکان ئەو کاتەی مەڕیان دەزێ، قولینچکێکی ڕەشماڵەکەیان بە چیخ بڕ دەدەن و بەرخەلەی ساوای تێدا ڕادەگرن. ئەو بەشە بڕدراوە پێی دەگوترێ کۆز. کۆز لە زمانە کوردییەکەی خۆماندا بۆتە ئیدیۆم و بۆ وێنە بە یەکێک دەگوترێ کۆزی ساوایە. کۆزی ساوایە واتە منداڵی وردن. ئەگەر یەکێک لە ماڵی خۆیدا بە تەنێ بێ، تەنیا باڵ بێ و منداڵی ساوا بن وای پێ دەڵێن. یان ئەو کاتەی گەورەی ماڵێ دەمرێ و منداڵی ساوای لە پاش بەجێ دەمێنن دەڵێن کۆزی ساوا بوو. مەسەلەیەکی دیکەش هەیە دەڵێ بە دەستی خۆی گورجی بەرداوەتە کۆزی خۆی، واتە بۆ خۆی خۆی ماڵ وێران کردووە یان ماڵی خۆی وێران کردووە. کۆتان، مەڕداری گەورە لە شوێنێکی چەقێن و بەردەڵێن دیوارێکی بەردین هەڵدەچن و دەرگایەکی لێ دەکەنەوە. شوێنەکەی دەبێ بڕێکیش لێژ بێ و گۆماوی تێدا ڕانەوەستێ. ئەوە ئەو کاتەیە کە ئیتر مەڕ داناکرێ. ئێوارە کە مەڕ دێتەوە دەکرێتە کۆتان. هەندێ کەس سەری کۆتانی خۆیان دەگرن، هەندێکیش هەر نایگرن. شوان لە بەر دەرگای کۆتانی دەنوێ. بە باران و ڕەهێڵەش هەر لەوێ دەنوێ. لەوێ چەپەرێک دادەنێ یان سێ چوار بەرد دەکاتە تات و لە سەری دەنوێ. بۆ ئەوەی ئەگەر باری، ئاوی وەسەر نەگەڕێ و بە بنیدا بڕوا. لە سەر ئەو تات و چەپەرە قاپووتەکەی بە خۆی دادەدات، چونکە شوان هەر قاپووتی هەیە و بە قاپووت دەنوێ. هێندێ جاران دەستبێنیش دەگرێتەوە. دەستبێن چییە؟ دەستبێن ڕستەیەکی چنراوە، لە بەن دەیچنن. گوڵینگی بە سەرەوە دەکەن. قوڵفەیەکی لە مەچەکی شوانەکەدا دەبێ و سەرێکیشی لە ملی ئەو مەڕە یان بەرانە دەستەمۆیە دەکرێ کە شوانەکە ڕایهێناوە و پێی دەگوترێ مەڕ یان بەرانی دەستبێن. ئەوە بۆ ئەوەیە ئەگەر شەوێ شوان خەوی لێکەوت و مەڕ لە سەری ڕۆیشت یان ڕەوییەوە، بەرانەکە ڕایدەکێشێ و خەبەر بێت. ئەو بەشەی لە ملی بەرانەکە دەکرێ گرێیەکی تایبەتە تەنیا شوانان دەزانن بیکەن. جۆرێکی دەکەن کە لە کاتی خۆ ڕاپسکاندنی بەرانەکەدا لە ملی توند نابێ و نایخنکێنێ. بەڵام لە کۆتانێدا دەستبێن و زۆر کەم دەگیردرێتەوە، چونکە دەوری گیراوە و گورجیش ناتوانێ لە غەڕەبەردەکەی دەوری کۆتانەکە سەرکەوێ. کۆتان لە زستاناندا بۆ مەڕ گەرمە، چونکە مەڕ خۆی هاڵاوی هەیە و سەردەبەر یەک دەنێ و بەردی دیوارەکەش بڕێک بایەکەی دەگێڕێتەوە، بۆیە دەستبێن زیاتر لە کاتی شەوبەکێوبووندا دەگیرێ. جا شوان مەڕ شەوێن دەدەن. شەوێن واتە گێڕانی مەڕ لە نیوە شەودا بۆ لەوەڕاندنی. شوان لە نیوە شەوێدا مەڕ دەردەکا دەیباتە ئاقارێ. سەر لە ئێوارێ سەرخەوێکی دەشکێنێ. لە پاش دوازدەی شەوێ هەڵدەستێ دەیبا دوو سێ سەعاتان دەیلەوەڕێنێ. دەیباتە ناو پاوان لەوێش پاوانی ناداتێ ساردە پاوانی دەداتێ. پاوان چیە و ساردە پاوان چیە؟ مەڕ لەوەڕێکی دیاریکراوی هەیە و پێی دەگوترێ پاوان. بەشی شەقڵ نەشکاوەکەی پاوانە. بەڵام ئەو بەشەی وا بە ڕۆژ مەڕی تێکراوە و لێی لەوەڕاوە، شەوێ مەڕەکەی دەبەنەوە نێو ئەوە، بەوەش دەگوترێ ساردە پاوان. گەرمە پاوان ئەو لەوەڕەیە کە بۆ یەکەم جار دەمی مەڕی دەگاتێ. پێشگری گەرم لە زۆر شتی دیکەشدا کەڵکی لێ وەرگیراوە. بۆ وێنە کە لە سەروبەندی هاوینێدا مەڕ تازە وەبەران دێن، پێی دەگوترێ گەرمە بەران. بۆ بزن دەگوترێ گەرمە تەگە. بۆ گامێش و ڕەشەوڵاخیش دەگوترێ گەرمە کەڵ. نێرینەی هەر کام لەوانەش ناوی جیاوازیان هەیە. بۆ وێنە نێرینەی مەڕ بە گەنجی پێی دەگوترێ شەکە بەران، دواتر دەبێتە بەران و دواتریش دەبێتە خرت. هی بزن پێی دەگوترێت نێری، هی مانگا بە گەنجی پێی دەگوترێت جوانەگا، دواتر دەبێتە گا. هی گامێش لە پێشدا کەڵیچەیە و دواتر دەبێتە کەڵ. جا ئاژەڵ لە کاتی گەرمە کەڵ و گەرمە بەران و گەرمە نێریدا کاتێ نێرینە بۆیان دەچێ و بۆنیان پێوە دەکا، لەبەری هەڵنایەن و ڕاناکەن. بە کوردیەکەی خۆمان دەستی ناگێڕنەوە و دڵی ناشکێنن و بە ئارامی بۆی ڕادەوەستن. ئەوە دڵۆپێک بوو لەو دەریا زانیاریەی مام حەمید ڕەشاش، بەڵام مام حەمیدی دوڕناس مزگێنی ئەوەی بە لایەنگرانی زمان و ئەدەب و کەلەپوور و فۆلکلۆری کوردی داوە کە قۆڵی هیممەتی هەڵماڵیوە و بە نووسینەوە و کۆکردنەوەی ئەو گەوهەرە نایابە نەتەوەییانەمان، بۆیە ئێمەش تاسەبەرانە چاوەڕێی چاپ و بڵاوبوونەوەی دەبین و هیوادارین زۆر زوو چاومان پێیان ڕوون بێتەوە و بۆشایی کتێبخانەی کوردیشیان پێ پڕ بێتەوە. مامۆستا حەمید ڕەشاش و خزمەتێکی نوێ بە نەتەوەکەی. شاگەشکە دەبم کاتێک دەبینم کتێبێک چاپ دەبێ و ئاوڕ لە کەلتوور و کەلەپووری نەتەوەکەم دەداتەوە. ئاخر بە ڕای من یەکێک لە دەردە هەرە بێ دەرمانەکانی ئێستامان نەناسینی خۆمان و ڕابردووەکەمانە. من زۆر بڕوام بە خۆناسین هەیە و پێیشم وایە هەموو ئەو میللەتانەی گەیشتوونەتە لوتکەی پێشکەوتن لەبەر ئەوە نییە مێشکیان لە مێشکی ئێمەی کورد گەورەتر بێ بەڵکو لەبەر ئەوەیە ئەوان خۆیانیان باش ناسیوە و هەر میللەتێک خۆی بناسێ بە دڵنیاییەوە دەتوانێ لە خولگەی دەمان و مێژوودا خۆی بدۆزێتەوە و جێ پێی خۆی توند بکا. پێشینان قسە و فەرموودەیان هەیە کە دەبێ بە ئاوی زێڕی بنووسینەوە. فەرموویانە نان هێنەرەوە و کارکەرت بمرێ بەڵام مشوورخۆرت نەمرێ. مامۆستا حەمید ڕەشاش مشوورخۆرێکی دڵسۆزی کەلەپووری کوردەوارییە، پیاوێکی ڕەزا سووکی بەساڵاچووی پڕ بەرهەم و تێگەیشتوو کە سارد و گەرمی ڕۆژگاری چێشتووە و هەبوونی و نەبوونی و تاڵ و سوێرییەکانی ژیانی دیوە و لە کوانووی ڕۆژگاردا کوڵیوە. کە لەگەڵیدا دادەنیشیت، دەزانی گەلێ هەوراز و نشێوانی بڕیوە و لە قسەکانی ڕا بۆت دەردەکەوێ کە دیارە گەلێ جاران کەوتووە و هەڵساوەتەوە و نەبەزیوە. من کاتێ بۆ یەکەم جار چوومە خزمەتی ئەو پیاوە زمان پاراوە، لە خۆشیان وەخت بوو بفڕم. ئاخر ئێمەی پیاوی بە ئەزموون و چاوکراوە دنیادیتوومان زۆرن، بەڵام یان خوێنەواریی ئەوتۆیان نییە، یان ئەوەتە خوێنەوارن و تاقەتی نووسینیان نییە، یان تاقەتیان هەیە و جەوهەری نووسینیان تێدا نییە. نوێترین کتێبی مامۆستا حەمید ڕەشاش، هەڵبەت بەر لەم کتێبەی ئێستای و کتێبی پەندی پێشینانەکەی بە ناوی ژیانی کوردەواری، گەیشتە نێو کتێبخانەکان و چاوی خوێنەری کورد و هەموو هۆگرێکی کەلەپووری کوردی پێ ڕوون بۆوە. ئەو کتێبە بە وردی و بە پوختی، بە جوانی ئاوڕی لە ژیانی ساڵانی ڕابردووی کوردەواری بە تایبەتی لە دەڤەری هەولێر داوەتەوە. ئەو کتێبە پەنجەرەیەکی ڕووناکە بەرەو ئەو ڕابردووەی کە ئێمە نەوەی نوێ نەمان دیتووە. ناسینی ڕابردوومان بە هەموو خاڵە بەهێز و لاوازەکانیەوە دەکرێ ببێتە هەوێنێکی خەست و دەوڵەمەند بۆ ناسینی ئێستا و دیاریکردنی چارەنووسی خۆمان. ڕەنگبێ زۆر کەس بەبێ ئەوەی لەو ڕوانگەیەوە ئاوڕیان لە خۆیان دابێتەوە لەوانە بایەخ و قوڕسایی ئەو کارەی مامۆستا حەمید ڕەشاشیان بۆ دەرنەکەوێ. زۆر کەسیش لەوانەیە هەر بەلایانەوە گرینگ نەبێ و پێیان وابێ چونکە سەردەمی ئەو شتانە بەسەر چووە ئیتر پێویست ناکا باسیشیان بکرێتەوە. ئاخر بەشی هەرە زۆری خەڵکەکەی ئێمە بە داخەوە پێیان وایە پێشکەوتن تەنیا بە داکەندنی جلوبەرگی کوردی و پۆشینی دەستێک جلوبەرگی نوێباو و بەستنی بۆینباخێکی نوێ دەستەبەر دەبێ. منیش پێم خۆش بوو مرۆڤ وەک مار وا بوایە و بە فڕێدانی توێژێک هەموو بەهاران نوێ ببایەتەوە. بەڵام ئاخ کە مرۆڤ مێشک و بیر و ژیریە و پێویستی بە نوێکردنەوەی مێشک و بیر و هزری خۆیەتی. خۆ گەر بەو پێیە بوایە کە بە فڕێدانی جلوبەرگی کوردی هەمووان بووباینایە پیتۆڵ، پڕۆفیسۆر، ئێستا شەقامەکانمان لەبەر پیتۆڵ و شتی وا جێی هیچ شتێکی دیکە و هیچ کەسێکی تری تێدا نەدەبۆوە. چونکە لە باشووری کوردستان دەمێکە جلوبەرگی کوردی بووەتە هێمای شوان و گاوان و بەشێکی زۆر لە مامۆستاکانی زانکۆ هەر پێیان شوورەییە بۆ محازەرەکانیان لەبەری بکەن. با لە باسەکەمان دوور نەکەوینەوە. کتێبی ژیانی کوردەواری کتێبێکی پوخت و پاراوە و لەگەڵ ئەوەدا کە بە داخەوە لە چاپکردنەکەیدا کەمتەرخەمییەکی زۆر کراوە و ئەوەی ڕاسپێراوە پێدا بچێتەوە یان پێدا نەچۆتەوە یانیش هەر ئەوەندەی لێ تێگەیشتووە و ئەوەندەی بۆ ڕاست کراوەتەوە. دواتر دێمە سەر ئەو باسە، با جارێ بزانین ئەو کتێبە باسی چی دەکات. لە کەس شاراوە نییە کە ژیانی کوردەواری لە کۆندا ژیانێکی گوندی بووە و بەشی هەرە زۆری پشتی بە بەرهەمی کوشتوکاڵ و ئاژەڵداری بەستووە. بۆیە کوردی دەشت و شاخان، کوردی نێو ڕەز و باخان، کوردی نێو مەڕ و ماڵات زمانێکی تایبەتی هەبووە بۆ ئەو شتانەی پێیان ژیاوە و لەگەڵیان ژیاوە. هەر بۆ وێنە لە نێو مەڕەکانیدا بە پێی ڕەنگ و سەر و شێوە و تەمەنیان ناوی لێ ناون و لێکی هەڵاواردوون، وەک مەڕی قسر و مەڕی کەویسار و مەڕی کەڕە و یان بە پێی تەمەنیان بەرخ و کاوڕ و شەک و شەکبەران. یان لە مانگا و گامێشدا بە پێی تەمەن گۆڵک و گوێلپار و بەرنیر و نێنگوین و جوانەگا و گا و هەتا دوایی. ئەو کتێبە بە وردی ئاوڕ لەو زمانە دەوڵەمەندەی کوردی دەداتەوە و هەر کام لەو شتانەش بە وردی شی دەکاتەوە و باسیان دەکات. کتێبەکە بە ناساندن و شیکردنەوەی شوانی و جۆرەکانی شوانی دەست پێ دەکات. ئەوجار دێتە سەر ئەو شوێنانەی شوان مەڕی لێ مۆڵ دەدا و شەوانە لێی دەگیرسێتەوە کە پێی دەگوترێ هەوێز و هەوێزماری. نووسەر لاپەڕەیەکی تەرخان کردووە بۆ ئەو مۆڵگەیەی شەوانەی مەڕەکان و ئەوەش کە ئاژەڵدارەکان چۆن لە قشپلی ئەو شوێنە بۆ ئاگردان و خۆگەرمکردنەوە کەڵکیان وەرگرتووە و چۆنیان دابەش کردووە. دوای ئەوە باسی کۆڵ و بیر دەکات. دڵنیام نەوەی نوێ بە دەگمەن دەزانن کۆڵ بە چی دەڵێن. لەوانەیە ئەوانەی خەڵکی گوند بزانن کە کۆڵ ئەو دۆڵەیەیە وا ئاوی بۆ مەڕ و ماڵات تێ دەکرێ. ئەو دۆڵە دەستکردە لە تەنەکە و جار هەبووە لە داریش دروست کراوە و زۆربەی جارانیش بە بەرد و چیمەنتۆ هەڵیان بەستووە. کۆل لە دەم بیرێک هەڵدەبەسترێ و لە بیرەکەوە شوان ئەو ئاوە هەڵدەهێنجێ و لەوێی دەکا و مێگەلیش دێ لێی دەخواتەوە. نووسەر بە وردی باسی جۆرەکانی کۆڵ و ئەندازەکەی و چۆنیەتی و ئامرازەکانی ئاو هەڵێنجانەکەی شی کردووە. پاش ئەو باسە دێتە سەر قەراج و مەڕدارەکان لە وەرزی بەهاردا. بە دڵنیاییەوە کوردەواریەکەی خۆمان لە زۆربەی هەرە زۆری شتەکان، دەستەواژە و کەلوپەلەکاندا وەک یەک و هاوبەش و لێک نزیکە، لەگەڵ ئەوەیشدا بە پێی ناوچە جۆراوجۆرەکانی لە کۆمەڵێک شتدا جیاوازیگەلێک بەدی دەکرێ و ئەو جیاوازییانەش بەشێکن لە لایەنە دەوڵەمەندەکەی کەلەپوورەکەی خۆمان. نووسەر لەو بەشەیشدا ئاوڕی داوەتەوە لە بژوێن و لەوەڕگاکانی دەشتە بەپیت و بەرەکەتەکەی قەراج و چوونی ماڵی مەڕداران بۆ هەوارگەی ئەو دەڤەرە بە شوێن لەوەڕگەدا و چۆنیەتی هەڵسوکەوت و کاردابەشینەکانیان لەوێ. بە دوای ئەوەدا باسی جۆرەکانی لەوەڕگا دەکات. لێرەدا شتێکی دیکە و لایەنێکی دیکەی دەوڵەمەندبوونی زمانی کوردەواریمان لەو بوارەدا بۆ دەردەکەوێ. کوردی ئاژەڵدار بە پێی کۆن و نوێ بوونی لەوەڕەکەیان ناوەکەشیان جوێ کردۆتەوە و ئەو گژ و گیا و لەوەڕەی شەقڵی نەشکاوە ناوێکی هەبووە و دوای ئەوەی مەڕی تێکراوە و شەقڵی شکاوە ناوێکی دیکەیان لێ ناوە. لە بەشە جیاجیاکانی دیکەشدا تیشکی خستۆتە سەر ژیانی شوانەکان و چۆنیەتی شەومانەوە و شەو بەکێوبوونیان لە شاخ و دەشتێدا و چۆنیەتی بەرەنگاربوونەوەیان لەگەڵ ڕووداوە سروشتیەکاندا. نووسەر باسی هەموو لایەن و کار و کردەوە و کوێرەوەری و چەرمەسەرییەکانی ژیانی ئاژەڵداری دەکا. باسی بێر و هاوێر و مەڕدۆشین و مەشکەژاندن و ڕۆنگرتن، لەگەڵ ئەوانەیشدا ئەو گۆرانییانەشی لە مەرگ و نەمان و ڕزگار کردوون کە مەشکەژێنەکان لە کاتی مەشکەژاندندا گوتوویانەتەوە. بە دوای بەشی ئاژەڵداریدا باسی کشتوکاڵ دەکا، ئەوەیش نیشاندەری ئەوەیە کە نووسەر بە حیکمەتێکی قووڵەوە کتێبەکەی دابەش کردووە، چونکە هەمووان دەزانن ئاژەڵداری زۆر زۆر لە کشتوکاڵ کۆنترە، لەبەر ئەوەی مرۆڤ دوای ئەوەی ئۆقرە دەگرێ و لە چوار دیواردا دەگیرسێتەوە، ئینجا دەست دەکات بە کشتوکاڵ و داچاندنی تۆو و دەغڵ و دان. ئەوەی باس کرا لویچێ لە خەرمانێ و هەشتێ لە مشتێ بوو. لەگەڵ هەموو ئەو باسە دەوڵەمەندانەدا کتێبەکە خەرمانێک وشەی ڕەسەن و دەستەواژەی تایبەتی کوردی لە خۆیدا کۆ کردۆتەوە، بۆیە هەموو ئەو کەسانەی بە هەر شێوەیەک، لە هەر ڕێگەیەکەوە کاری ئەدەبی دەکەن یان کارەکەیان پەیوەندییەکی بە زمانەوە هەیە، پێویستە ئەو کتێبە نەک بۆ سەرگەرمی و کەیفخۆشی. بەڵکو بۆ دەوڵەمەندکردنی زمانەکەیان بخوێننەوە، بەتایبەتی لەو سەردەمەی ئێمەدا کە زمانە سەقەتەکەی میدیای کوردستان و ئەو زمانە شێوێنراوەی زنجیرە بیانییەکانیان پێ دەکرێتە کوردی، بەڵایەکی بەسەر زمانی کوردی هێناوە، با بە دەواری شڕی نەکردبێ. لەم سەردەمەدا کە نووسەر و وەرگێڕی کورد لە ژێر کارتێکەری و ڕێزمانی فارسی و عەرەبیدا بەو بیانووە کە زمانی کوردی دەبێ نوێ بکرێتەوە و بکرێتە زمانی سوحوفی، زمانی کوردیان وا شێواندووە، لە 80 ساڵی ڕابردوودا دوژمنانی زاڵ بەسەر کوردستاندا نەیانتوانیوە ئەو بەڵایەی بەسەر بێنن و بەو مەرەدەی بەرن. لەو دەم و ساتەدایە کە پێویستە ئاوڕ لە دەقی ئاوا ڕەسەن بدرێتەوە، ڕەنگبێ زۆر کەس لێم هەڵبەزنەوە و پێم بێژن کامە دەق؟ بەڵێ لە هەموو نووسینەکانی مامۆستا حەمید ڕەشاشدا بۆ یەک جاریش و بە ڕێکەوتیش تووشی ڕستەیەک نابی بە شێوازی زمانی عەرەبی یان فارسی داڕێژرابێ. بۆ وێنە لە هیچ کوێ نابینی مامۆستا نووسیبێتی بەدواداچوونی بۆ دەکەم، لێکۆڵینەوەی لەسەر دەکەم، وەرگێڕانێکیان بۆ فڵانە کتێب کردووە. ئەو جۆرە داڕشتنانە کە ئەمڕۆ خوێندەوارە کۆڵەوارەکانمان دایان هێناون، یان باشتر بڵێین بە سەقەتی دایان تاشیون، چونکە کورد لەو کاتانەدا دەڵێ بە دوایدا دەچم، لێی دەکۆڵمەوە، فڵانە کتێبیان وەرگێڕاوە. یان وەک لە زنجیرە دۆبلاژکراوە کۆرییەکاندا زۆر نەخوێندەوارانە بەردەوام دووپاتی دەکەنەوە، ئەوە چییە تۆی هێناوەتە بۆ ئێرە؟ وەک بڵێی کابرا حوشتر یان گوێدرێژی هێنابێت. لەبری ئەوەی بڵێن ئەوە چۆنە هاتووی یان ئەوە کوو بوو هاتی، ئەوە بۆچی هاتوویە ئێرە، خێرە هاتوویەتە ئێرە، شتێک بووە هاتووی؟ بە گشتی گەر نموونەی نیشانەکانی زمانزانی دەرچووانی زانکۆمان بێنمەوە دەبێ کتێبێکی هێندەی کتێبەکەی مامۆستا بنووسمەوە. لێرەدا هەر ئەوەندە دەڵێم ئەگەر ئەو خوێندەوارە زمانزانە ئەوەندە زەحمەت بە خۆیان بدەن و لە چۆنیەتی پەیڤین و ئاخافتنی نەخوێندەوارەکان ورد ببنەوە و تۆزێکیش خۆیان ماندوو بکەن، سەرێک بە گەنجینە بەنرخەکانی ئەدەبی کلاسیکیماندا بکەن و چاوێکیش بە کتێبگەلێکی وەک ئەم کتێبەی مامۆستادا بخشێنن، لەو هەڵە و پەڵانە ناکەنەوە. من هەموو جارێک کە چاوم بە نووسینێکی لەو جۆرە دەکەوێ و دەبینم زۆربەی هەرە زۆری ئەو کەسانەی قەڵەمێکی ڕەسەن و زمانێکی شیرین و نەشێواویان بووە بە کوردییەکی خۆماڵی و خۆمانە و شیرین نووسیویانە، ئەو کەسانە بوون کە یان هەر قوتابخانەیان نەدیتووە و خوێندەوارییەکەیان بەرهەمی عەشق و هەوڵی ماندیبوونی خۆیانە، یان ئەوەتە ماوەیەکی زۆر کەم لە قوتابخانەدا بوون، زیاتر لە حوجرەکاندا خوێندویانە. لەو کاتەیدا وا هەست دەکەم زانکۆکانمان بەرهەمهێنەری نەخوێندەوارین و کۆمەڵێک کەسی لووتبەرزی دەست بە شەهادە و بڕوانامەدار دەخەنە کۆمەڵگەوە کە نەک زمان نازانن، بگرە لەگەڵ شێواندنی زماندا پێداگرن لەسەر هەڵە زمانییەکانی خۆیان. لێرەدا بە پێویستی دەزانم ئەو دەرچوانەی زانکۆ بە چاوی ڕێزەوە ئاوڕێک لەو جۆرە نووسینانە بدەنەوە. کورتی ببڕینەوە، کتێبە بەنرخەکەی ژیانی کوردەواری لەگەڵ ئەو زمانە بەپێز و بەهێزەیدا، بەداخەوە لە پێش چاپکرانەکەی یان بژار نەکراوە، یان ئەوەتە بژارکەرەکەی ئەو کتێبەش دەرچوویەکی زانکۆیە و لەو زمانە شیرینە نەبان و بێگانە و نامۆیە. هەر بۆیە پڕاو پڕە لە هەڵەی تایپی و شوێنی وای هەیە هەر ناخوێنرێتەوە. ئەو هەڵە تایپیانە تۆزێک نا زۆریش کتێبەکەیان شێواندووە بەڵام بەلای منەوە نرخەکەیان نەشکاندووە. چەند نموونەیەکی هەڵەکان دەهێنینەوە بۆ ئەوەی بزانین بژارکەری ئەو کتێبە چەندە کەمتەرخەم یان نەخوێندەوار بووە. لە لاپەڕەی 57 ی کتێبەکەدا لەبری ئەوەی بنووسرێ مەشکەم مەشکەی مانگایە ئاوا هاتووە، مەشکەم مەشکەی گایە. تێبینی و سەرنج، یەکەم، گا نێرە و نادۆشرێ، چ بگا بەوەی شیرەکەی لە مەشکە بکرێ و بژێنرێ. جا گەر کاکی بژارکەر گای شیردەری دیتووە، ئەوە دەگمەنە. دووهەم، هەرکەس جارێکی گوێی لە گۆرانیی کوردی بووبێ دەزانێ ئەو ڕستەیە شتێکی کەمە، بۆیە دەبێ پرسیارێک بکەی بزانی ئاخۆ شتێک کەوتووە یان نا. لە لاپەڕە 89 دا ئەو گۆرانیانەی هێناوەتەوە کە لە کاتی ساوار کوتاندندا گوتراونەتەوە. وەکی دەڕۆی چاوم لێت بێ، برژانگی چاوم گەسکی ڕێت بێ، نەوەک بەردێک لەسەر ڕێت بێ. بەداخەوە سەرواکان هەموویان بە بی نووسراون و تەنیا سەروای سێیەمی یە و بە دروستی نووسراوەتەوە. لەگەڵ ئەوەیشدا بژارکەرەکە نەیزانیوە برژانگ چییە و وەک چۆن بە هەڵە تایپ کراوە، بژانگ هەر وای داناوەتەوە. نموونەکان زۆرن، هیوادارین لە چاپە نوێیەکەیدا بژارێکی باش بکرێ و دڕک و داڵ و چقڵ و پێکۆڵی لێ توڕ درێ. جێی خۆیەتی دەستخۆشانە بە مامۆستا حەمید ڕەشاش بڵێین کە دەستی داوەتە قەڵەم و نەیهێشتووە لەو زانیارییە بەنرخانە بێبەش بین و ئەو گەنجینەیەشی لە مەرگ و نەمانی فەرامۆشی پاراست و لە دووتوێی کتێبێکدا بەرگی نەمری بەبەردا کردوونە. بەو هیوایەی لاوەکان بەرپرسیارانەتر لەگەڵ زمان هەڵسوکەوت بکەن و میدیاکانیش لەو شێرپەنجەیە ڕزگاریان بێت کەوا بەرۆکی زمانی ئێستایانی گرتووە و سەریان لە خەڵک شێواندووە. ڕەسووڵ سوڵتانی، 31 ی گەلاوێژی 2712 ی کوردەواری، 22 ی ئەیلوولی 2012. یەکەم، هەولێر لە ساڵەکانی چل و پەنجاکاندا. بە ئەرکی سەرشانی خۆمی دەزانم وەکو پیرەمێردێکی بەتەمەن و دونیادیتە و شارەزای شاری هەولێر و دەوروبەرەکەی، بەشێک لە بارەی ژیان و کار و کاسبیەکەی دانیشتوانی شارە خۆشەویستەکەی هەولێری پایتەختی هەرێمی کوردستانی ئێستاوە بنووسم و پێشکەشی نەوەکانی ئێستامانی بکەم بۆ ئەوەی بزانن پێشان باو باپیرانیان بە چ شێوەیەک ژیاون. من چۆن هەولێرم دیوە وای دەگێڕمەوە و سوپاسی ئەو کەسانەش دەکەم ئەگەر هەڵەم کردبێ لە باسەکەم بۆمی ڕاست بکەنەوە لەبەر ئەوەی من مەبەستم خزمەتە و بەس. لە ساڵی 1939 بۆ یەکەم جار بوو هەولێرم دیت ئەو کاتە ماڵمان لە گوندی قوچە بڵباس بوو. لەگەڵ چەند منداڵێکی گوندەکەماندا لە کن بەرخان بووین، لەسەر گردەکەی گوندی قەرەچناغە بەرخمان دەلەوەڕاند. ئەوکات شەقامە سەرەکیەکەی کەرکوک هەولێر بە نزیک گردەکەدا دەهات. ئەو ڕۆژە هەر سواری ئوتومبێڵەک هاتبا بۆ هەولێر ئێمە دەماندا بەر بەردان. لە ئەنجامی ئەو بەردبارانەدا جامی تڕۆمبێلەکی حکومەتەکەی ئەو کاتەمان شکاند و شفێرە عەزیز ناوەکە و ئەو کەسەی لەگەڵی بوو لێمان هاتنە خوارێ و منداڵێکیان لە ئێمە دەستگیر کرد و بردیان بۆ هەولێر و شکایەتیان لە ئێمە کرد و حکومەت داوای منداڵەکانی کرد. جا بەو بۆنەوە ئێمە بۆ یەکەم جار چووینە هەولێر. لە هەولێر ئێمەیان بردە قشڵەی سواری. لەبەر ئەوەی منداڵ بووین نەگیراین، هەر منداڵە و ڕوبعە دینارە سزا دراین و گەڕاینەوە. ئەو کاتە قشڵەی سواری لە گەڕەکی عارەبان بوو لە ڕیزی مەرقەدی سوڵتان مزەفەر. ئەو کاتە ترۆمپێل نەبوو، پۆلیسەکانی سوارە بوون. هەموویان سوار ئەسپ دەبوون. ئەگەر چووبانە گوندێک داوای کەسەکی تاوانباریان کردبا دەیانگوت جەڵبی لە دوو هاتیە. لە گوندەکاندا بە زۆری پۆلیسەکان میوانی ئاغای گوندی دەبوون. ئەو کاتە جلوبەرگی پۆلیسی سوارە لەگەڵ جلوبەرگی پۆلیسی پیادەدا جیاواز بوو. پۆلیسی سوارە مووچەی ئەسپەکەیشی وەردەگرت. مووچەی پۆلیسی پیادە پێنج دینار بوو. من منداڵ بووم ماڵمان هاتە هەولێر. ئەو کاتەی ئێمە هاتینە هەولێر شەقامی 30 مەتری نەبوو، هەر ئەو شەقامەی دەورەی قەڵات هەبوو. پشت قەڵات واتە بەری لای گەڕەکی تەیراوە هەر لە جێگەی دادگەی ئێستای هەولێر تا دەگاتە بازاڕی سوورچیان هەمووی باخچەی توور و سڵق بوو، پێیان دەگوت باخچەی کەریمە گڕە. ئەو کاتە تەیراوە گەڕەکێکی بچووک بوو، لە لای ڕۆژئاوای هەولێر هەر منارەی چۆلی و ئاشەکەی شێخ محێدین هەبوو، لەگەڵ نەخۆشخانەیەکی زۆر بچووک کە ئێستا بوویتە کارگەی ترشی کردن. ئەو کاتە چەند گۆڕستانێک هەبوون لە دەرەوەی شار بوون، وەک گۆڕستانی ئیمام محەممەد کە دەکەوێتە بەرامبەر منارەی چۆلی و گۆڕستانی شێخەڵڵا، ئەو گۆڕستانە هەر لە پشت مەرقەدەکەی شێخەڵڵایە. گۆڕستانی شێخ ئۆمەر بەرامبەر تەکیەی شێخ عەبدولکەریم بەرزنجی بوو. گۆڕستانی جولەکەکانیش بەرامبەر بنکەی پۆلیسی ئالیات بوو، ئێستا کەوتووەتە ژێر بازاڕی نیشتیمان و گۆڕستانی شێخی چۆلیش هەبوو، هەر هەموویان لە دەرەوەی شار بوون. قەسرەکەی عەتەوڵ ئاغاش لە دەرەوەی شار بوو، لە دەرەوەی قەسرەکەی عەتەوڵاغا ڕەز و باغێکی گەورە هەبوو. جا عەرزم کردن لە لای ڕۆژئاوای هەولێردا منارەی چۆلی و ئاشەکەی شێخ محێدین هەبوو، لە لای خوارووی واتە باشووریش ئاشی ئاردی بەمبەی ئەحمەد چەلەبی هەبوو. لە جێگای خانووەکەی ئێستای کاک کۆسرەتدا مەیدانی کەران و قەسابخانەیش هەر لە ڕێزی قەبری جوولەکەکان بوو. ئەو کاتەی من باسی لێوە دەکەم یەک سینەما هەبوو بە ناوی سینەما سەلاحەدین کە دەکەوێتە بەرامبەر مەرقەدەکەی سوڵتان مزەفەرەوە. هەر لە ڕێزی سینەماکەدا ڕێزە ماڵێک هەبوو ماڵە ئاغەکانی هەولێری تێدا دەژیان. خانووە کۆنەکانیان ئێستا هەر ماوە وەک ماڵی داوداغا و ئەحمەداغا. ئەو کاتە ئەوانە فەلاحە هەرە گەورەکانی هەولێر بوون. لەگەڵ ماڵی مەلا تەهادا، ئەو فەلاحانە حەساری گەورە گەورەیان هەبوو بۆ حەوانەی وڵاغەکان و سەپان و جوتیارەکانیان. هەر فەلاحە و سەرکاری خۆیشی هەبوو بۆ سەرپەرشتی کاروباری فەلاحەتیەکەی. لە ڕێزی ماڵی ئەحمەداغا و داوداغادا چایخانەیەک هەبوو لەسەر کەندەکەی، بە ناوی چایخانەی بایز کە ئێستایش هەر ماوە و ڕێگای عەنکاوەیش باریکە شەقامێک بوو بە ناو ماڵەکانی تەیراوەدا دەڕۆی. ئەو کاتە ناو کۆڵانەکانی شاری هەولێر و گەڕەکەکان و ڕێگاوبانەکانی هەموویان قیڕ نەکرابوون لەبەر ئەوەی ترۆمپێل نەبوو. بەشی زۆری کۆڵانی گەڕەکەکان گەلێک تەنگەبەر بوون و هەر کەر و بار و عارەبانەی پێوە دەچوو. لە ناوەندی کۆڵانەکاندا جۆگای ئاوەڕۆ هەبوو. ئەو کاتە کەناس هەبوون. کەناسەکانی ناو گەڕەکەکان هەموویان کەریان هەبوو. زبڵی ماڵەکانیان بە کەر و شەڵتە کۆ دەکردەوە و دەیانبردە دەرەوەی شار فڕێیان دەدا. جێی خۆیەتی ئەم باسەیش بڵێم کە ئەو ئانە بەو کەسانەی وا ئاودەست و ئەدەبخانەیان پاک دەکردەوە پێیان دەگوتن پۆخچی کە وشەیەکی ڕەسەنی تورکییە. پۆخچییەکان بە کەر و نیو بەرمیل کارەکانیان جێبەجێ دەکرد و دەیانبردە دەرەوەی شار و فڕێیان دەدا. حسابەکەش هەر بە بەرمیل یان تەنەکە بوو. ناوی گەڕەکەکانی ئەو کاتەی هەولێر ئەمانە بوون، جگە لە قەڵات گەڕەکی عەرەبان و گۆمەپیس و تەعجیل و جوولەکەکان و خانەقا و تەیراوە. ئەو کاتە تەیراوە گەڕەکێکی بچووک بوو، لە جێگای پارکی منارە و پارکی شانەدەری ئێستادا محەتەی شەمەندەفەر هەبوو تازە هات بۆ هەولێر. ئەو کاتەی من باسی دەکەم جوولەکەکانی هەولێر بەشی زۆریان دوکاندار بوون، حاڵ و گوزەرانیان لە ئیسلامان باشتر بوو. لە ناو شاری هەولێردا سێ ناعور هەبوو، ناعور بیرێکی گەورە بوو کە بە بارجین و دەولک، دەولکێکی گەورە، ئاویان هەڵدەکێشا و لە ناو حەوزێکی گەورەیان دەکرد تا حەوزەکەیان پڕ دەبوو. ئینجا باخچەیان پێ ئاو دەدا. بە دەولکە گەورەکەیش دەیانگوت ڕاویە. ڕاویە خۆی وشەیەکی عارەبییە. ناعورەک لە جێگای ئەم دادگایەی ئێستای هەولێردا هەبوو. ناعورەک لە تەنیشت مزگەوتی شێخ مستەفا بوو، ناعورەکی تر لە ناو حەوشەکەی مزگەوتی شێخی چۆلیدا بوو. جۆگەیەکی گەورە هەبوو لە دەرەوەی هەولێر، ئاوەکی زۆری هەبوو بە کارێز دەهات. سەر و چاوەکەی لە بن بارەگاکەی ئێستای حزبی شوعیدا بوو کە دەکەوێتە بەرامبەری هۆڵی میدیا. دەربارەی ئاوی خواردنەوە بەشی هەرە زۆری ماڵەکان بیریان هەبوو، لە ناو حەوشەکانی خۆیاندا و لەسەر قەڵاتێ حەوزەکی گەورە هەبوو، ئاوی ئەو حەوزە بە سەر ماڵەکانی قەڵاتدا دابەش دەکرا و بە بۆڕیش دەدرا بە دائیرەکانی حکومەت. ئەو کاتە میراو هەبوو بۆ دابەشکردنی ئاوی قەڵات. لە ناو بازاڕی هەولێر هەردوو دوو دوکان هەبوون سەوزەیان دەفرۆشت، مام جوبرائیل و مام میکائیل، هەردووکیان برا بوون. ئەو کاتەی من باسی دەکەم دانیشتوانی هەولێر کارەبایان نەبوو. ئەحمەد چەلەبی موەلیدەیەکی گەورەی دانابوو، کارەبای دەدا بە بەشێک لە کۆڵانەکانی قەڵات و هەندێک لە کۆڵانەکانی هەولێر. ئەو کاتە نە پانکە هەبوو نە یەخچاڵ واتە سەلاجە، نە موبەڕیدەش. کەس ناوی ئەو کەرستانەی نەدەزانی، هەر باوەشێنە هەبوو. هیچ ماڵێک کەرەسەی کارەبایان نەبوو، ئەو کارەبایەی لە هەولێردا هەبوو زۆر کز بوو، ڕووناکیەکەی زۆر کەم بوو. دەربارەی خانوو کردن لە هەولێر دوو جۆرە خانوو دەکرا، یەکێکیان بە قوڕ و کەرپووچ بوو، ئەوەکەی تریان بە خشت و قوڕ، چیمەنتۆ نەبوو. سەری خانووەکان ئەوانەی بە خشت و قوڕ سەری بگیرابووە، سەرەکەی بە کاریتە و شەقڵە دەگیرا. بەشێک لەو خانووانەی بە کەرپووچ بوو، سەرەکەیان بە شێلمان و چاتی دەگیرا. هەموو کەرسەی خانووکردن بە کەروبار دەگوازرایەوە. کەرپووچ لە کوورەچیەکان دەکڕدرا و هەر خاوەن کوورەکانیش بە کەر و شاگردەکانی خۆیان کەرپووچەکانیان دەگواستەوە بۆ سەر خانووەکە. کوورە کەرپووچەکانی هەولێر پێشان لەو گڵکەندەی دابوون کە ئێستا دەکەوێتە پشتی میوانخانەی شیراتۆنەوە کە ئێستا بووەتە جێی سەیران، پاشان گوازرایەوە بۆ ئەم گەڕەکی کوورانی مەخمووری ئێستا و دواتریش چووە پشت گوندی قۆڕیتان کە ئێستایش بەشێکیان هەر ماوە. دوو کوورەش لە نزیک عەنکاوە لە بەینی عەنکاوە و هەولێردا هەبوو، بۆیە پێیان دەگوت کووران واتە دوو کوورەکە، کە ئێستایش گەڕەکی کوورانی عەنکاوە هەر بە ناو خاترانی ئەو دوو کوورەیە ناو دەبرێ. لەبەر ئەوەی خانوو هەر بە قوڕ دەکرا، ئەو کاتە خۆڵفرۆش هەبوون، بە کەر و بار خۆڵیان دەبردە سەر خانوو. باری خۆڵی بۆ سەر قەڵاتێ گرانتر بوو لە گەڕەکەکانی خوارێ. باری خۆڵ ئەو کاتە لە 20 فلوس زیاتر نەبوو. گڵکەندەکان واتە ئەو جێگەی خۆڵیان لێ هەڵدەکەند لە کەندەکەی گەڕەکی تەیراوە بوو، نزیک بازاڕی سەوزەفرۆشانی ئێستا. من لەبەر ئەوەی خۆم خۆڵم فرۆشتووە بۆیە ناوی هەندێ لە خۆڵفرۆشەکانم لە یاد ماوە. ناویان مام کەریم خۆشناو کە ئێستاش هەر ماوە و محەمەد زلێخ و کەریم هەدلە و ئەحمەد کەرخراپ و کەریم ئەحمەد. ئەو کاتی من باسی دەکەم مەتری عارد لە گەڕەکی تەیراوە لە لای دەرەوەی 30 مەتریەکەی ئێستا بە یەک درهەم بوو بە تەجاوز دەفرۆشرا. کابرایەک دەیفرۆشت ناوی عەلۆ پاڵانی بوو. بە شەقاو حیسابی دەکرد و عاردەکەیش عاردی محەمەد تایەراغە بوو بە ناوی محەمەد تەیرۆ ناو دەبرا و گەڕەکی تەیراوەش هەر بە ناوی ئەو بنەماڵەیەوە کراوە. ئەو کاتە تاک تاک ماڵ لە گەڕەکی بێرێژیان هەبوو. تازە دەکرا بیرێژی گوندێکە لە بن چیای پیرمام. دەربارەی بازاڕ و گرانی و هەرزانی، لەبەر ئەوەی پارە زۆر کەم بوو، پارەی ئێراقی بەهێز بوو. لە هەولێریش هەر یەک بازاڕ هەبوو، ئەویش لە دەوروبەری بازاڕی قەیسەریدا بوو. هەموو پێداویستییەکانی ئەو کاتە لەو بازاڕە دەکڕدرا و شت زۆر هەرزان بوو. لەبەر ئەوەی ئەو کاتە فەقیر زۆر بوو، پارەیش کەم بوو بۆ فەقیران، هەر گران بوو. ئەو کاتە فڕنی نان و سەموون نەبوو، نان لە ماڵان دەکرا بە تەندوور. ئەوانەی نانیان دەفرۆشت بە زۆر ماڵیان لە گەڕەکی عارەبان بوو، بەشێکیشیان عارەب بوون، سەموون واتە خەپلەیشی پێ دەڵێن. ئەو کاتەی من باسی دەکەم ناوی هەندێک کەرەسەی خواردن و میوەیان هەر نەدەزانی وەکوو پەتاتە و کەلەم و خاس و لەهانە و ئەو سێوە گەورانە و مۆز و کیوی و سپێناغ و زۆر شتی تر. نانی گەورە بە دە فلس بوو، نانی بچووکیش بە پێنج فلس. ئەو کاتە ئاوی تەماتە و لیمۆندوزیش نەبوو. کیلۆی گۆشت بە دوو درهەم بوو. سەر و پێچک بە 25 فلس بوو. کەللەی شەکریش بە دە عانە بوو. پارەی ئەو کاتە لە فلسەوە پێیدا دێین کە بچووکترین پارەی ئەو کاتە بوو. یەک فلسی هەبوو کە شتیشی پێ دەهات. دوو فلسیشی هەبوو، عانە هەبوو کە دەکاتە چوار فلس. دە فلسیش هەبوو. لە پاش ئەوە 25 فلسیش هەبوو. پاش ئەویش درهەم هەبوو کە دەیکردە دوانزە عانە. لە پاش ئەوی دوو درهەمی و چوار درهەمیش هەبوو کە بە چوار درهەمییەکە دەیانگوت ڕیاڵ. ئەوجا دەبووە ڕوبع یاخود چارەکە دینار. لە پاش چارەکەکە دەبووە نیو دینار کە دە درهەم بوو. لە پاشان دەبووە یەک دیناری کە 20 درهەم بوو. پاشانیش دەبووە پێنج دیناری کە دەیکردە 100 درهەم و دواییش دەبووە دە دیناری کە گەورەترین پارەی ئەو کاتە بوو کە دەیکردە 200 درهەم یاخود 10,000 فلس. خۆی یەک دینار دەیکردە هەزار فلس. ئەو کاتە کەم کەس دە دیناری لە بەڕچیدا بوو. دەربارەی نان و زەخیرەی ئەو کاتە هەموو ماڵێک زەخیرەی ساڵی تەواوی لە وەرزی هاوین دادەنا و هەموو ماڵێک نانی دەکرد و باراشی لێ دەکرد. دەربارەی خواردەمەنی و نان خواردنی پێشان چێشت ئێواران دەخورا و چێشتی ئەو کاتە بەشی زۆری بە شلی لێ دەنرا. ئەو کاتە هەر ڕۆنە حەیوانیەکە هەبوو کە لە ڕۆژهەڵاتی کوردستاندا پێی دەڵێن ڕۆنی دان. ماڵە هەژارەکان قاوەتی و شەوەکیانە نانخواردنی بەیانی و فراوین نانی نیوەڕۆیان هەر نان و چا بوو، یان نان و قەسب یان نان و دۆ یان نان و توور یانیش نان و پیاز. لە ناو شارەکاندا شت زیاتر هەبوو، هەندەک خواردن باشتر بوو، قەسب جۆرێکە لە جۆرەکانی خورما. دەربارەی کێش و تەرازووی ئەو کاتە کیلۆ نەبوو، هۆقە و نیوهۆقە و باتمان و هۆقیلە هەبوو. هۆقەی هەولێر. شانزە پاکەتە فیشەکی تفەنگ بوو. هۆقەی گوندەکان 20 پاکەت بوو. باتمان چوار هۆقە بوو. شتی سووک بە هۆقیلە دەفرۆشرا. دەربارەی جلوبەرگ، بەشی زۆری چینی هەژار و کرێکارەکان ئەوەی زۆر پۆشتە و پەرداخ با، دوو دەست جلکی هەبوو. دەستەک بە پینە بوو بۆ ئیشکردن، دەستەکەی تر بۆ کاتەکانی پاش ئیشکردن. جل شۆرین کەم بوو. ئەو کاتە هەر سابوونە سادەکە هەبوو. کەس ناوی تایتی نەدەزانی. ئەو کاتە پیاوەکان هەر هەموویان سەری خۆیانیان سفر دەکرد. ئەوەی قاقۆڵی هەبا منداڵ بوو. ئەوانەی ماڵیان لە هەولێر بوو جاروبار دەچوونە گەرماو. ئەو کاتە چەند گەرماوێک لە هەولێردا هەبوون لەوانە حەمامی حاجی قادر و حەمامی ئەلمۆدان و حەمامی عەلیاغا و حەمامی قەڵات و جۆت حەمام. دەربارەی ئیش و کار و کاسبی، چینە هەژارەکان کرێکار و حەمباڵ بوون. کرێکارەکان بەشی زۆریان کرێکاری خانووکردن بوون. مەیدانی کرێکاران ئەو کاتە لەبەر دەرگا گەورەکەی قەڵاتدا بوو. لە پێش چایخانەی مەچکۆی ئێستا. هەموو بەیانیان لە مەیدانی کرێکاراندا نۆک و لۆبیای کوڵاو دەفرۆشرا، لەگەڵ کوبە و شیر و سەروپێچک. ئەو کاتەی من باسی دەکەم کرێکار بە سەعات نەبوو، ئیشکردن ڕۆژهەڵات و ڕۆژئاوا بوو. ڕۆژانەی کرێکاری پیاو چوار درهەم بوو، ڕۆژانەی کرێکارە منداڵەکان سێ درهەم بوو. ئەو کاتە سەرکار هەبوون بۆ دابەشکردنی ئیش و کار و ڕاپەڕاندنی کرێکارەکان و سەرپەرشتی خانووکردن. ئەو کەسانەی دەبوونە سەرکار دەبا پیاوی بێ شەرم و جنێو فرۆش بان. ماوەی ئەوەی نەدەدا کرێکار ڕابوەستێ. من ناوی دوو سەرکارم لە یاد ماوە، عومەر دەلۆچێت و مام خەتاب. ئەمانە زۆر زمانیان پیس بوو بەرامبەر بە کرێکاران. ناوی هەندێک لە وەستا باشەکانی هەولێریشم لە یاد ماوە، وەستا ئەحە، وەستا شەهاب، وەستا حەسەن سوورکە، وەستا ئەحمە تەها، وەستا مەحموود تەها، وەستا خدر عەبدوڵڵا چیچۆ، وەستا کەریم عەبدوڵڵا، وەستا سلێمان مەحموود و وەستا ئەحمەد قادر. ئەمانە وەستای دیوارکردن بوون. دەربارەی بەفر و ئاوی خواردنەوە وەکو ئێستا نەبوو. هەموو ماڵێک کوپە و جەڕە و شەربە و کەدینەیان هەبوو بۆ ئاو خواردنەوە و ڕێژە و پێژە و ڕێژە و پێژە واتە ئەو ئاوەی بۆ بێجگە لە خواردن بەکاردێ بۆ نموونە بۆ قاپ و قاچاخ شوشتن. ئەو کوپە و جەڕە و شەربانە بۆ ئەوەی سارد بێ ئێواران پڕ دەکران بۆ ئەوەی شەوبای لێ بدا سارد دەبۆوە. بە ڕۆژیش لەبەر سێبەر دادەنرا بۆ ئاو خواردنەوە و هەم بۆ سارد بوونەوە. ئەو کاتە دوو کارگەی بەفر لە هەولێردا هەبوو، کارگەی ئەحمەد چەلەبی و کارگەی عوسمان بابش. لەبەر کەم دەرامەتی کەم کەس بەفری دەکڕی. ئەگەر بۆ ئێواران بۆ کاتی شیو و خواردنی ئێواران بایی عانەیەکی بەفریان کڕیبا ئەویش زوو تەواو دەبوو. بۆ ناو بازاڕ و شەربەت فرۆشەکان و کەبابخانەکان بەفری سروشتی دەهات. ئەو بەفرە خۆشناوەکانی گوندەکانی بن چیای سەفینی بە کەر و کاروان دەیانهێنا هەولێر. ئەو بەفرە لە وەرزی زستان کۆ دەکرایەوە و لە چاڵە بەفران دەکرا هەڵدەگیرا بۆ وەرزی هاوین. دەربارەی سووتەمەنی ئەوکاتەی من باسی دەکەم سێ جۆرە سووتەمەنی هەبوو لە هەولێر. بەشی هەرە زۆری ماڵەکان نان و شیویان بە کا و قشپل دەکرد. بەشێکی کەم لە ماڵە دەوڵەمەندەکان داریان دەکڕی بۆ سووتاندن. ئەو کاتە دار لە گوندەکانی خۆشناوەتی بە کەر و بار بۆ هەولێر دەهات. کا و قشپلیش لە گوندەکانی دەشتی هەولێر و عەنکاوە و ناوچەی بەڕانەتیەوە دەهات. ئەو کاتە مەیدانی کا و قشپل فرۆشتن، دار فرۆشتن لە پێش مزگەوتی شێخەڵڵا بوو. ئەو کاتە حکومەت بارانەی لە کاروانچیەکان وەردەگرت. مەئموورەکان بۆ باری هەر کەرێک عانەیەکیان وەردەگرت. ئەو کاتە هەندێک پیاوی بەتەمەن لە کۆڵانەکانی هەولێردا دەگەڕان بۆ دارشکاندن، بیوری لەسەر شان بوو هاواری دەکرد هۆدەر قران، واتە دار دەشکێنم. خۆی ئەو هۆدەر قرانە بە تورکی واتە دارشکێن. ئەو کاتە ئێواران نان و چێشت لە سەربان دەخورا و شەوانیش هەر لە سەربان دەنووستن. ئەرکی ژنەکان زۆر گران بوو. ژن هەموو ئێواران نان و شیو و نوێن و ئاوی خواردنیان دەبردە سەربان و بەیانیانیش هەموویان دەهێنایەوە خوارەوە. ئەو کاتە سوارک واتە ترۆمبێل زۆر کەم بوو. بەشی هەرە زۆری ئیش و کار و گواستنەوە هەر بە کەر و وڵاخ بوو. دەربارەی سەیرانگە و سەیرانبەند ئەو کاتە وەکو ئێستا نەبوو، لە هەولێر دوو جێگا هەبوو، ئاوبار و ڕەزان. ڕۆژانی هەینی ژن و منداڵ بۆ سەیران بە پێیان دەچوونە ئاوبار، کە دەکەوێتە بن تانکیە گەورەکەی بەرامبەر مەرکەزی قەزا و گەراجی شەقڵاوە و ڕواندزی ئێستا. سەیرانگەی ڕەزانیش لە جێگای پارکی شەهید سامی عەبدوڕەحمانی ئێستا بوو، واتە پشت دیوانی چاودێری داراییەکەی ئێستا. ڕەز و باغێکی لێ بوو بە ناوی ڕەزی ئیسماعیل ئاغا. ئەو کاتە کەس نان و خواردنی لەگەڵ خۆی نەدەبرد. هەر ژن و منداڵ دەچوونە سەیران. هەندێک چەرەزاتیان لەگەڵ خۆیان دەبرد و پاشان دەگەڕانەوە. ئەو کاتەی من باسی دەکەم ڕادیۆن و تەلەفزیۆن نەبوو. لە چایخانەکانی هەولێر قەوان هەبوو. گۆرانیبێژەکانی ئەو کاتە ئەمانە بوون، کاوێس ئاغا و عەزیز ئاغا و حەسەن جەزراوی و سەعید ئاغا و نەسرین شێروانی و مریەم خان و مامۆستا عەلی مەردان. کە ڕادیۆن پەیدا بوو لە هەولێر بە تەڕەپاتری واتە پاتری تەڕ ئیشی دەکرد کە دەبا جاروبار چەرچیان بکردباوە دەنا کاری نەدەکرد چەرچ واتە شەحن کردنەوە جا شەوان ڕادیۆنیان دەبردە سەر بانەکان و دەیانکردەوە و دەنگیان دەدایەوە ئەوەی دەنگی زیاتر با یان گەورەتر با خەڵک باسیان دەکرد و دەیانگوت لە هەموویان باشترە. جۆرەکانی ڕادیۆنەکانی ئەو کاتە ئەوەی لە بیرم مابێتەوە ئەمانە بوون، سیرە و مارکۆنی و مۆلارد و جۆرەکیشیان هەبوو کە ڕووسی بوو ئەو ڕادیۆنە بە لامپا و نەوت ئیشی دەکرد. خەڵک گوێی لە دەنگی هەندێک گۆرانیبێژی عارەبیش دەگرت لەوانە سەباح و مریەم فەخرەدین و فەرید ئەترەش. ئەو کاتە ئەو هەموو جۆرە بیپسی و سێڤن و جۆرەکانی تر نەبوو، ئەو کاتە بەس سیفۆن هەبوو، سیفۆنەکەش ئەوەندە خۆش نەبوو، سیفۆن بە عانەکی بوو، هەڵبەت ئەم سیفۆنە مەبەست سیفۆنەکەی ئاودەست نییە. دەربارەی ئیش و کاری ناو شاری هەولێر چوار جۆرە حەمباڵ هەبوون، جۆری یەکەم حەمباڵی دەغڵ گواستنەوە، ئەوانە کە لە ناو گەنم فرۆشەکان بوون و بەشێکیان کەری باشیان هەبوو بۆ دەغڵ گواستنەوە. حەمباڵە هەرە بەناوبانگەکانی هەولێری مام چەتۆ و کوڕەکەی بوون کە ناوی محەمەد بوو. ئەو مام چەتۆ خوالێخۆشبووە خەزوورمە. حەمباڵەکانیش پیاوی بەهێز و بەتوانا بوون. جۆری دووەم حەمباڵی گواستنەوەی کەلوپەلی ناو دوکانەکان بوون. بە عارەبانە کەڵوپەلیان بۆ دوکانەکان دەگواستەوە. جۆری سێیەم حەمباڵی باراژ لێکردن، زەخیرە لێکردن، بوون. ئەم جۆرە حەمباڵانە باراش و زەخیرەی ماڵەکانیان دەبردە ئاشەکان و لێیان دەکرد و دێیشیان هێنایەوە بە کەر و بار یان بە عارەبانە. جۆری چوارەم حەمباڵی منداڵ بوون، ئەم منداڵانە زەمبیلیان لە شان بوو. ئەو کەسانەی کەرستەی چێشت و خواردەمەنیان دەکڕی بۆ ماڵەکانیان، بەو حەمباڵانە دەیانناردەوە بۆ ماڵەکانیان. نرخی کرێیەکی 10 تا 20 فلسێک بوو. حەمباڵەکە ڕۆژێ دوو درهەم یان ئەو پەڕەکەی سێ درهەمی کار دەکرد. بازاڕی هەولێر بە ناوی کۆڵان ناو دەبرا. جا ئەم کۆڵانە لە ڕۆژهەڵاتی کوردستاندا پێی دەڵێن ڕاستە بازاڕ، وەک کۆڵانی کورتاندروان ئێستا بۆتە جێگای پەرەمێز فرۆشەکان. پێشان لەم کۆڵانە هەموو جۆرە کورتانێکی وڵاغان دەدوورا، وەک کورتانی کەر و ئێستر و بارجین. یان کۆڵانی نەجاڕان، لەم کۆڵانەش کەرەسەی فەلاحەتی وەک جەنجەڕ و شەغرە و نیر و شەنە و مژانە و لانکی منداڵان و سندوقی بووکان و زۆر شتی تریش دەکرا. یان کۆڵانی زیندروان، لەو کۆڵانەدا زین و لغاو و نەرمەزینی وڵاغی سواریش دەکرا. یان کۆڵانی پەنیر و ماست فرۆشان کە ئێستاش وەک خۆی ماوەتەوە، یان کۆڵانی بەقاڵەکان کە ئێستاش بەشێکی ماوە، یانیش قەیسەری کە ئێستاش هەر ماوە، ئەو کات لە قەیسەری قوماش دەفرۆشرا. کۆڵانی ئاسنگەران ئەوانیش هەموو جۆرە کەرستەیەکیان دەکرد وەک گاسن و داس و بیور و تەورداس و پێمەڕە و کورینگ و زۆر شتی تریش. ئەو کەرستانە هەمووی بە دەست و چەکوچ دەکران. کۆڵانی پینەدۆزان لەو کۆڵانەشدا پێڵاوی لاستیک دەکرا و پێڵاویشی لێ چاک دەکراوە. کۆڵانی سەوزەچیان واتە سەوزەفرۆشەکان، لە کۆڵانی سەوزەفرۆشان ئەم شتانە لە وەرزی هاوینان هەبوو، تەماتە و باینجان و کودی و بیبەر و سڵق و کەوەر و کەرەوز و تەڕەتوولە و بامیە و پیاز. لە وەرزی زستان هەندێک لەو شتانە نەبوو، وەک بامیە و تەماتە و کودی و باینجان. ئەو کاتە هەندێ شت هەر نەبوو وەک پەتاتە و لەهانە و خاس و قەڕنابیت و سیر. زۆر کەم بوو. لە کۆڵانی سەوزەفرۆشاندا دوو برای سەوزەفرۆش هەبوون مام جبرائیل و مام میکائیل. ئەو کاتە میوە فرۆش زۆر کەم بوو. هەر لە وەرزی هاوینان میوە هەبوو. ئەو کاتە مۆز و کیوی و سێوی لوبنانی و هەندێ جۆرە مێوەی تر نەبوو. لە ناو بازاڕی هەولێر چەند خمچییەک هەبوون، بەشی زۆریان جوولەکە بوون. خم جۆرە ڕەنگێک بوو ژنان جلی خۆیان لە خم دەدا. هەر لە ناو بازاڕی هەولێر چەند وەستایەک هەبوون خەنجەریان دەکرد و خەنجەریش چوار جۆر بوو، خەنجەری دەبان و کرمان و قەزبێن و شینەتیغ. جۆری شینەتیغ لە هەموو جۆرە خەنجەرەکان خراپتر بوو. پێشان شاری کۆیە سەروچاوەی خەنجەری باش بوو. لە بازاڕی هەولێر چەند وەستایەکی چەخماخساز هەبوون. ئەو وەستایانە تفەنگ و دەمانچەیان چاک دەکردەوە و فیشەکیان دادەگرتەوە. فیشەک داگرتنەوە واتە پڕکردنەوە. ئەو فیشەکەی کە دانەگیرابۆوە پێیان دەگوت کارخانە. ئەوەی داگیراباوە پێیان دەگوت دۆڵدرمە. ئەو وەستایانە مۆڵەتی حکومەتیان هەبوو. باشترین وەستای ناو ئەو پیشەوەرانە ناوی وەستا ڕەشید بوو. پێشان میوانخانە واتە فندق زۆر کەم بوو. خەڵکەکەش نەدەچوونە میوانخانەکان. لە هەولێر خانە هەبوو. هەم ئەو کاروانچیانەی شەو لە هەولێر دەمانەوە دەچوونە ئەو خانانە، هەم جێگای حەوانەوەی کەرەکانیشیان بوو. من ناوی چەند خانەیەکم لە یاد ماوە وەک خانەی حاجی حەسەن بەریرام و خانەی سپی و خانەی حاجی ئەحمەد و خانەی قۆجە و خانەی فەتاح ناڵبەند و خانەی گێچفرۆشان و خانەی مام عەوڵا ناڵبەند. لە ناو ئەو خانانە ناڵبەند هەبوون و وڵاغیان ناڵ دەکرد بە پارە. هەموو خانەکان خانچییەکیان هەبوو. خانچێکان ماڵیان لە ناو خانەکە بوو. خانچێکان کا و جۆشیان دەفرۆشت. ئەو کاتەی من باسی دەکەم دەرگای قەڵات وەکوو ئێستا نەبوو. تاق بوو. لە سەر دەرگای قەڵات تەمبەڵخانەیەکیش هەبوو. ئەمە کورتە باسێک بوو دەربارەی هەولێری ساڵانی 40 و پەنجاکان بە کورتی. هیوادارم خوێنەر سوودی لێ وەربگرێ و گەنجەکانیش بزانن ژیانی داک و باپیرانیان چۆن بووە. دووەم، هەولێری ساڵانی چلەکان و هەولێری سەروبەندی سەدەی نوێ. لەبەرئەوەی ئێمە، پیرەمێردەکانی هاوتەمەنی من لە کاتی منداڵیمان و تا گەورەیش بووین، گەلێک فەقیری و نەبوونی و هەژاریمان دیتبوو لە ژیانماندا، بۆیە ئەو هەموو پێشکەوتنەی لە 2011 دا دەیبینین زۆر پێمان باشە و پێی دڵخۆشین. لەبەرئەوەی هەزاران شت هەیە لە ساڵانی چلەکان و پەنجاکاندا ئەوانەی لە تەمەنی مندا بوون نەماندەزانی و نە بیریشمان لێ دەکردەوە. بەڵام ئەو نەوەی لە پاش دامەزراندنی هەرێمی کوردستانەوە هاتوون ئەوانە وەک باب و باپیرانیان تاڵی و سوێریان نەبینیوە بۆیە ئەو پێشکەوتنەی ئێستایان پێ کەمە و. بەراوردی دەکەن لەگەڵ دەوڵەتانی ئەوروپادا. پیرەمێردەکانیش بەراوردی دەکەن لەگەڵ ساڵانی چلەکاندا و پێشتر، کە باب و باپیرانیان هەر باسی گرانیە گەورە و گرانیە بچووکەکەیان دەکرد. ئەوان زیاتر بیریان لە دواڕۆژ دەکردەوە، بۆیە هەموو ماڵێک باراش و زەخیرەی ساڵێکی دادەنا و دەیانگۆت پیاو گرانی و هەرزانی لە ماڵی خۆیەتی. ئێمە هەرچەندە باسی نەبوونیەکەی پێشان بکەین هەر تەواو نابێ. جیاوازی و نموونەکان گەلەک زۆرن، ئەگەر باسی هەر هەمووی بکەین تەواو نابێ. ئێمە باسی ئەو جیاوازیانە دەکەین کە لەبەرچاوانن، با خوێنەران بەراوردی بکەن. ئەگەر ئێمە هەر لە منداڵانی ساواوە دەست پێ بکەین، جاران ژن منداڵی لە ماڵی خۆی دەبوو، پیرێژنەکی گوندی یان گەڕەک مامانی بوو، بەیان ولادەی بۆ نەدەکرا، دکتۆریش نەبوو. ئێستا ژن تا منداڵی دەبێ لە ژێر چاودێری دکتۆردایە و لە نەخۆشخانە بە نەشتەرگەری منداڵی دەبێ و زادنامەیشی بۆ دەکرێ. بە عارەبی پێیان دەگوت بەیان ولادە. جاران جلوبەرگی منداڵی ساوا کراسەک و کۆچک و کورتەکی لۆ دەکرا و چەند پارچە پەڕۆکەک بوو دەیانپێچایەوە و بە زۆری دوو دەستە جلکی هەبوو. ئێستا هەر لە دایک دەبێ چەند دەستە جلکی بۆ دەکڕدرێ و هەموویشی بۆ دابین دەکەن. کەچی ماوەی مانگێکیش هەر ناز دەکا لە سەر ماڵی مێردەکەی. جاران نە پۆدرە هەبوو نە حەفازە و نە شیری تۆزیش، نە مەمەی شووشە هەبوو. لە جیاتی پۆدرە، کڕکڕی بنی مەنجەڵیان بۆ منداڵ بەکار دێنا، لە جیاتی حەفازەش بلوول و چەند کەونە پەڕۆکێک بوو. بلوول دارێکی ناوکون بوو بە شێوەی سبیل یان قەننە، چواردەوری سەرەکەی شەو بە پەڕۆکێکی گەورەوە دەپێچرایەوە بۆ ئەوەی ناو پای منداڵەکە بریندار نەکا و سەری لەشی منداڵەکان لە ناو بلوولەکە دادەنا بۆ ئەوەی کە میزی کرد بە بلوولەکەدا بێتە خوارێ و بنی منداڵەکەی ناو بێشکەکە تەڕ نەدەبوو. بلوول هەم کچانەی هەبوو هەم کوڕانە. هەندێک منداڵ هەبوون جوولە جوولی زۆریان دەکرد هەر بۆیە بلوولەکەیان دەترازا و میزەکە ناو جێگەکەیانی تەڕ دەکرد و خەوی لێ نەدەکەوت و دەگریا و دایکەکەیشی هەڵدەستاند. جا دەیانگوت بلوولی بەزاندووە. دوای ئەم دەستەواژەیە بووە بە پەند و ئیدیۆم، واتە بە کچ یان کوڕی ناڕەحەت یان ژنی مەکرباز دەیانگوت بلوول بەزێن. لە ئەردەڵاندا بووەتە بلەر بەزێن. جا دەکرێ ئێستا بە پۆدرەی منداڵان بڵێین کڕکڕ و حەفازەکەیش هەر پەڕۆکە و ئاو بێنە و دەستان بشۆ. پێویست بەو هەموو وشە نامۆیە ناکا. ئێستا منداڵی ساوا کڕکڕ پۆدرەی بۆنخۆش و پەڕۆک حەفازەی جۆراوجۆر و شیری تۆز و مەمەی شووشە و زۆر ناز و نەعمەتی تری هەیە، کەچی منداڵی ئێستا لەگەڵ ئەو هەموو دابینکاریانە هەر چەچەبڤەنە، چەچەبڤە واتە ناسک. جاران منداڵ کە لەدایک دەبوو تا چلەی نەچووبا نەیاندەشوشت، دەیانگوت چلە گیر دەبێ. لە پاش چلەی دەیانشوشت و پاشان مانگێ دوو یان سێ جار دەشۆرا، خاولی نەبوو بۆ وشککردنەوە. ئێستا منداڵ بەلای کەمەوە ڕۆژێ دوو جار دەشۆردرێ و خاولیەکەشی هەیە تایبەت بە خۆی. جاران منداڵ لە ناو لانک دەنرا و لە جیاتی دۆشەک قەسەڵ یان سوڕناتکیان لە ناو لانکەکە ڕادەخست. قەسەڵ پاشماوەی دروونەی دەغڵودانە. سوڕناتک جۆرە پنچکێکە لە وەرزی هاویناندا پەیدا دەبێ، بۆ زۆر شت بەکاریان دێنا، لەوانە لە ناو لانکی منداڵانیشیان دەنا بۆ نەرمی. ئێستا باشترین دۆشەک و باشترین چەرچەف و پەردە بە منداڵانیاندا دادەدەن و لەگەڵ ئەوەیش خەوی هەر خۆش نییە. جاران هەموو نەخۆشیەکانی منداڵان دایکەکەی و پیرێژنەکان چارەسەریان دەکرد. ئێستا دکتۆر و نەخۆشخانە گەلەک زۆرە بۆ چارەسەری نەخۆشی منداڵان. جاران منداڵ تەمەنی دەبووە حەفت ساڵان هەر کراسێکی درێژی دشداشەیەکی تۆڵەی لەبەردا بوو بەبێ دەرپێ. کە دەرپێی بۆ دەکرا پێیان دەگوت گەورە بووە دەرپێی بۆ کرایە. تۆلە واتە خامی سپی. هەڵبەت بۆ کچان هەر لە منداڵییەوە دەرپێیان بۆیان دەکرد. ئێستا منداڵ تەمەنی تا دەگاتە حەفت ساڵان چەندین جار جل و بەرگی جۆراوجۆری بۆ دەکرێت. جاران بەشی زۆری منداڵەکان بە پێخواسی بوون و هەر پێڵاوی لاستیق هەبوو. ئێستا منداڵ هەر لە منداڵییەوە قۆندەرەی جۆراوجۆری بۆ دەکڕن. جاران مەکتەب زۆر کەم بوو. منداڵەکان بە سواری کەرێ دەچوونە مەکتەب. ئێستا هەموو منداڵێک بە سواری سوارک واتە سەیارەوە دەچێتە مەکتەب. جاران منداڵ کە دەبووە پۆلی شەش و نووسینی زۆر باش دەزانی. ئێستا منداڵ تا دەگاتە پەیمانگە و زانکۆیش نازانێ بە خەتەکی خۆش نامەیەک بنووسێ، عەرز و حاڵێک بۆ خۆی بنووسێ. جاران منداڵ لەبەر چرا و لالە دەیانخوێند و زۆریش باش بوون. ئێستا منداڵ لە هەر چوار لای گڵۆپە و بە پارەیش مامۆستای سەرخانەی بۆ دەهێننە ماڵەوە و دەخوێنێ و ئەوجایش بە دوو ساڵ پۆلێک تەواو دەکا، ئەویش بە جڕەجڕ. جاران مەلای گوندەکان دژی خوێندنی مەکتەب بوون، دەیانگۆت خوێندنی مەکتەب دەرسی شەیتانە و حەرامە و فێری کردەوەی خراپ دەبن. ئێستا منداڵی مەلایەکان هەموویان دەچنە مەکتەب و دەرسی ڕەحمان دەخوێنن. جاران لە گوندەکان کەس لێفە و دۆشەکی نەبوو، هەر لباد و جاجم و بەڕە بوو. ئێستا شار شار و گوند وەکو یەکن، لباد و جاجم و بەڕە نەماوە هەموو لێف و دۆشەکەیە. جاران جوتکردن بە کەر و ئێستر و گاجووتان بوو. ئێستا زەویچێڵ ترەکتەر هەیە، تۆ دەریشی ناوێ. لە بەری ئەردەڵاندا ترەکتەریان کورداندووە و پێی دەڵێن ترانتۆر و هەروا لە ناوچەی هەولێریشدا لە هەندێ گونددا پێی دەڵێن ترێتەر. جاران دروێنە بە داس و قەیناغ دەکرا و سەپان دروونەیان دەکرد. ئێستا قرشە کوت دەڕاسە ڕۆژێ کاری سەت سەپانی دەکا. لە بەری ئەردەڵان بە دەڕاسە دەڵێن کامپا، کامپایش کوردێنراوی کۆمباینە ئینگلیزیەکەیە. جاران فەلاح بە سواری کەرێ دەچووە سەر زەویەکانی، ئێستا بە سواری پیکابی توێتا 2010 و سوارچی پێشکەوتوو، بەبێ ئەوەی جلکەکەی گەردی لێ بنیشێ دەچێتە سەر زەویەکەی. جاران سەپان نان و دۆیان دەخوارد لەگەڵ ئاوی کوندە، ئێستا سەپان پڵاو گۆشتی دەخوا و چێلە بەفریشی بۆ دەچێ. چێڵ واتە قالب. جاران جێرە و جەنجەڕ هەبوو بۆ دەغڵ کوتان، ئێستا کاکۆتیش پەیدا بووە. با بێینە ناو شاری هەولێر و بزانین تا چەند جیاوازی هەیە لەگەڵ چلەکاندا. جاران هەولێر ڕووبەرەکەی ئەوەندە بچووک بوو سەرانسەری هەولێر هاتوچوو بە پێیان بوو. نە سوارک ترۆمبێلی تەکسی هەبوو نەیش عارەبانە. ئەگەر دوو کەس پێکەوە سواری کەرەک یان ئێسترەک بووبان دەیانگوت دوو پشتەکی سوار بوونە. ئێستا بۆ نان کڕین بە سواری سوارک نانی دەکڕن. هەر لە ناو شاری هەولێر تەکسی هەیە. پاسیش هەیە جگە لەوەیش ماڵ هەیە هەموویان سوارچی خۆیانیان هەیە. جاران نە شەقام هەبوو نە کۆڵانەکانی هەولێر قیڕ کرابوون. ئێستا بە دەیان بازنە شەقامی گەورە و ڕازاوە بە دار و گوڵ و گوڵزار و کارەبا و پرد و بن پرد، ژێرگوزەر، واتە نەفەق، و traffic light هەیە و هەموو کۆڵان و شەقامەکان قیڕ کرایە و سەلبەند واتە ڕەسیفی بۆ کرایە و ئاوەڕۆشی بۆ کرایە. ئەدی ئەوە فەرق نییە؟ جاران نەماندەزانی سەیران و گەڕان سەفرە چییە؟ ناوی ئەو هەموو خواردنەشمان نەدەزانی وەک تکە و تکەی مریشک و ئەو هەموو جۆرە گۆشتانەی ئێستا لە بازاڕدا هەنە. ئێستا ڕۆژانی هەینی و ڕۆژانی پشوو دەشت و دەر پڕ دەبێ لە سوارک و سەیرانکەر و ڕێگاکان دەگیرێن لەبەر زۆری ترۆمبێل. ئەو هەموو خواردنە لەگەڵ خۆیاندا دەبەن و نیوە شەو دەگەڕێنەوە. ئەدی ئەوە جیاوازی نییە لەگەڵ چلەکان و پەنجاکاندا؟ جاران نە کامیرەمان دیتبوو نە دەشمانزانی چییە. داک و باپیرانمان مردن و وێنەیان نەبوو. ئێستا گەورە و گچکە کامیرەیان هەڵگرتیە وێنەی ڕەنگاوڕەنگ دەگرن. جاران دوو کۆشک لە دەرەوەی شاری هەولێردا هەبوون بە ناوی دوو پیاوی ناوداری شاری هەولێر، ئەو دوو پیاوە خۆشەویستی دانیشتوانی شاری هەولێر بوون، پیاوی زانا و ناودار بوون، ئێستاش ناودار و ناسراون، یەکێکیان خوالێخۆشبوو مەلا فەندی بوو، ئەوەکەی تریان عەتەوڵ ئاغا بوو. ناوی کۆشکەکانیان کەوتبوویە ناو فۆلکلۆری کوردی، لە گۆرانییەکانی کاتی دروونەکردندا زۆر جار باسی ئەو دوو قەسرەش دەهاتە ناوەوە. کۆشکەکان گەورەش نەبوون، بە چاتی و شێلمان سەرەکەیان نرابوویەوە، ئاخەر چەمەنتۆ نەبوو. ئێستا بە سەدان مەلا فەندییە تازەی بێناوبانگ، تازە پێگەیشتوو، بە دۆنم عاردیان تێلبەند و پەرژین کردووە، کۆشک و خانەباخ ڤێللەی گەورە گەورەیان کردیە، بە تایبەتی لەسەر گردەکان و ئەو زەوییانەی لە چەپ و ڕاستی شەقامە سەرەکییەکاندا ماون، ئەوانیش هەمووی دابەش کراوە و تێلبەند کراون بۆ ئەوەی سەیرانکەرە هەژارەکان لە ناویدا دانەنیشن. گەلەکەمان ئەم جۆرە پێشکەوتنە بە ڕاست نازانین و لۆمەی دەسەڵاتداران دەکەین. بەشێک لەو مەلا فەندییە تازانەش زۆر باش دەزانن خۆشەویستی گەلی کورد نین و بە ڕاستی نازانن ئەگەر خۆشەویستی خەڵک بن گەلێک بۆیان باشترە. جاران لە ناو شاری هەولێردا مەیدانەک هەبوو بە ناوی مەیدانی کەران، جێگای ئەو مەیدانە کەوتیتە ژێر بازاڕی نیشتیمان. لەو مەیدانەدا کەر و ئێستر و بارجین و وڵاغی سوارەی دەفرۆشا. جامبازەکان دەیانفرۆشتن. هەر جامبازە و چەند شاگردێکی هەبوو. سواری کەرەکان دەبوون، تاقییان دەکردنەوە بۆ ئەوەی بزانن وڵاغەکە خۆشڕەوە یان نا. ئەو کاتە وڵاغی سواری بوو، ئێستا سوارچی مۆنیکا. ئێستاش چەندین پیشانگەی گەورە گەورەی پڕ لە ترۆمپێلی جۆراوجۆر هەیە و شەقام و کۆڵانە گەورەکانیش پڕن لە ترۆمپێل و کەسیش ڕازی نییە و خەڵک لە جاران چاوبرسیترە. جاران کاربەدەستەکان بە سواری وڵاخ هاتوچۆیان دەکرد و چەند سوارێکیش بە سواری لە پشتیانەوە دەڕۆیشتن. ئێستا کاربەدەست سواری سوارچی زریپۆش دەبێ و کە دەچێتە جێگایەک چەند سوارچی تازەشی بەدواوەیە. ئەدی ئەوە جیاوازی و پێشکەوتن نییە؟ جاران منداڵ بووین لە گوندەکان کە فڕۆکەمان بە ئاسمانەوە دەدیت ملمان شل دەبوو ئەوەندە تەماشای بکەین نەشمان دەزانی چییە و چۆنە. ئێستا لە کوردستاندا فڕۆکەخانەی نێودەوڵەتی هەیە و پێشکەوتنە. جاران کە منداڵ بووین بە قوڕ، ئەسپە ئاسن و ئەسپە دارینە و عارەبانە و ئەسپ و ترۆمبێلۆکەمان بۆ خۆمان دەکرد، لەبەر ئەوەی کایەکڵی لە عابەی منداڵان نەبوو. ئەسپە دارینە واتە ئەو دارەی منداڵ سواری دەبوون و غارغارۆکەیان دەکرد، لاسای سوارانیان دەکردەوە. ئەسپە ئاسنیش واتە پایسکل یاخود دووچەرخە. ئێستا هەموو منداڵێک بە کارتۆن کایەکلەی بە پاتری و بە کۆنتڕۆلی هەیە. جاران باب و باپیرانمان لە منداڵییەوە منداڵەکانی خۆیانیان فێر دەکرد لە کاتی نان خواردندا نابێ پەلکە نان هەڵبوەرێنن لەبەر ئەوەی بە گوناهیان دەزانی و دەیانگوت نان حەوت پەڕی لە قورئانی گەورەترە. نان حورمەتی دەگیرا و زۆر جار خەڵک بە نان سوێندی دەخوارد یان سوێند دەدرا. خۆ نانی ئەو کاتیش هەر جۆی پەتی بوو یان مزاش بوو، مزاش واتە گەنم و جۆ بە تێکەڵاوی. ئێستا ماڵ نییە ڕۆژانە کیسەیەک نان فڕێ نەدا و لەگەڵ مەنجەڵێک شیوی زیادە. کەس بیر لە حورمەت گرتنی زات ناکاتەوە. خۆ پێشکەوتن نییە غروریە. جاران بە پێیان یان بە سواری وڵاغان پەیام و پەیخاو دەنێردرا بۆ ئەملا و ئەولا. ئێستا کەس نییە مۆبایلی خۆی نەبێ و هەر لە جێی خۆی دەتوانێ پەیوەندی لەگەڵ دنیادا بکا. جاران من مێرد منداڵ بووم لە گەڕەکی تەیراوە، برادەرەکم هەبوو قەوانەکی هەبوو قەوانەکە زەمبەلەکەکەی شکابوو قورمیش نەدەکرا، برادەرەکەم قەوانەکی دەهاوێشتە سەری و بە پەنجە قەوانەکەی دەسوڕاند، دەنگەکی پەیدا دەکرد ئێمەش هەستمان لەو دەنگەی ڕادەگرت، ئەوە جاران بوو. ئێستا هەموو ئامێرەکان دەنگ و ڕەنگیان هەیە، ئەدی ئەوە پێشکەوتن نییە؟ جاران لە هەولێر ئەو باڵەخانەی زۆر بڵند بە دووقات بوو، منارەی چۆلی لە هەمووان بڵندتر بوو، خانووش هەمووی بە قوڕ و کاریتە دەکرا. ئێستا باڵەخانەی 25 قاتی هەیە و بە پێشکەوتووترین ئامێر سەری بە شیش و چەمەنتۆ دەگیرێت. جاران هەموو بازاڕی هەولێر ئەوەندەی ماجدی مۆڵ شتی تێدا نەبوو. من باسی مۆڵەکانی تر ناکەم. ئەو شتانەی من باسم کرد کە ئێستا هەیە هەمووی پارە زۆری و ماڵ و خۆشییە. ئەگەر ئەو پارە زۆرەی ئێستا هەیە بە ڕاستی بەکاری بهێنین کوردستان زیاتریش پێش دەکەوێ و خۆش دەبێت. سێیەم، هەولێری جاران. دەربارەی ئەمن و ئاسایشی وڵات، لە زەمانی حوکمڕانی مەلەکی، ئەمن و ئاسایش و سەقامگیری وڵات زۆر باشتر بوو لە ئێستا. شەو و نیوە شەو لە سەرانسەری کوردستان گەڕابای، مەترسی کوشتنت لەسەر نەبوو. لە شاری هەولێر، لە کوچە و کۆڵانەکانی گەڕەکان و لە کۆڵانەکانی ناو بازاڕیش، حکومەت نۆبەداری دانابوو. نۆبەدارەکان شەو فیتفیتەیان لێدەدا لە کۆڵانەکان. چاودێریشیان هەبوو بۆ ئەوەی لە کاتی نۆبەتەکەیان نەخەون. چاودێر لە سەری کۆڵان فیتەیەکی لێ دەدا، هەموو نۆبەدارەکان وڵامی فیتەکەیان دەداوە، واتە ئێمەش بە خەبەرین و نەخەوتووینە. ئەو نۆبەدارانە پێیان دەوترا شەوپاسەوان، واتە حرس اللیلی. ئەو کاتەی من باسی دەکەم دەواجن نەبوو، هەموو دانیشتوانی کوردستان پشت ئەستوور بوون بە داهاتەکانی خۆیان. مریشک و هێلکەش دەهاتە هەولێر و دەفرۆشرا و لە هەولێریش کۆ دەکراوە لە ناو سندوقی چا دادەنرا لەگەڵ کا بۆ ئەوەی نەشکێ، تەبەقە کا و تەبەقەک هێلکە. ئەو سندوقە هێلکانەش بە ترومپێلی ئەو کاتە کە پێی دەگوترا پەست، بەم پەستانە بۆ بەغدا ڕەوان دەکرا. لەبەر ئەوەی نفوسی ئێراق ئەو کاتە 7 ملیۆن بوو، داهاتەکەی کوردستان بە دانەوێڵەوەش بەشی هەر هەموو ئێراقی دەکرد و دەناردرا دەرێش. ساڵی 1951 بوو کە ئاو و ئاوەڕۆ لە شاری هەولێر دانرا. ئەو ساڵە کابرایەکی عارەب لە شاری بەغداوە هاتبوو ناوی ئەبو فوئاد بوو، ئەو قۆنتەراتەکەی گرتبوو. ئەبو فوئاد ئاوەڕۆی لە دوو جێگا کرد، یەکێکیان لەو کەندە گەورەی کە دەکەوێتە شوێنی بازاڕی نیشتیمانی ئێستا تا دەگەیشتە خوار مزگەوتی شێخی چۆلی، واتە فلکەی بەتەمای خوای ئێستا، ئا لەوێ کۆتایی پێدەهات. من یەکێک بووم لەو کەسانەی کە لەو ئاوەڕۆیە کارم کردووە. ئاوەڕۆکەش بۆڕی گەورەی چیمەنتۆ تێدا بوو. ئاوەڕۆی دووەم لە کەندەکەی ناو تەیراوە دانرا هەتا دەگەیشتە شەقامی پزیشکانی ئێستا. لەوێ کۆتایی پێدەهات. چونکە لەو سەردەمی شار هەر تا ئەوێ بوو. ئەبو فواد کارگەیەکی کاشی هێنابوو، کارگەیەکە هەموو بە دەست کاری پێ دەکرا. لەبەر ئەوەی کارەبا نەبوو. ئەو کاتە کاشییەکانیشی بەری 25 سانتیم بوو. شوێنی کارگەکە دەکەوتە پشت بەریدی گەورەی ئێستا. لە ساڵی 1950 دا ناو بازاڕی هەولێر قیڕ کرا، بە تایبەتی کۆڵانی پەنیرفرۆشان و کۆڵانی کورتاندروان و دەوروبەریان. قیڕکردنەکە بە شەوان دەکرا. شێوەی قیڕکردنەکە وەک ئێستا نەبوو، چەگڵیان ڕوو دەکرد و ڕاستیان دەکرد و قیڕیان دەتاواندەوە بە گەرمی بەسەر چگڵەکەیاندا دەکرد و لە پاشان قیڕێکی توندتریان وەکوو هەویر لەسەر ڕوو دەکرد و بە تیرۆک پانیان دەکردەوە. وەستایەک هەبوو ناوی ئەحمەدی نەبی بوو، ئەو بە تیرۆک قیڕەکەی پان دەکردەوە و ڕاستی دەکرد. بە زەمبیلان چەگڵیان لەسەر ڕووی دەکردەوە و من خۆم لەو کاتی کرێکار بووم. لەگەڵ خوالێخۆشبوو عوسمان حەیران، باوکی عارەب عوسمانی هونەرمەند، قیڕمان دەکێشاوە بۆ ناو کۆڵانەکانی بازاڕ. لە مانگی ڕەمەزان لەبەر ئەوەی لە مزگەوتەکان کارەبا و موکەبیرە نەبوو، بۆ پارشێوکردن و بەربانگکردنەوە جۆرە تۆپێک هەبوو لە جۆرە تۆپەکانی وەستا ڕەجەبی ڕەواندزی کە لە زەمانی پاشای کۆرە دروست کرابوو. ئەو تۆپە بە بارووت و پەڕۆ دەتەقی. شوێنەکەی لە پشتی مزگەوتی شێخەڵڵا بوو. ئەو کەسەی تۆپەکەی دەتەقاند ناوی فەتاح ماسێ بوو. پەڕۆکیان بە بنیشت دەکڕی. لە کۆڵان دەگەڕان هاواریان دەکرد بنیشت بە پەڕۆ، بنیشت بە پەڕۆ. منداڵ پەڕۆیان کۆ دەکردەوە لەسەر گوفەکان و دەیانگۆڕیەوە بە بنیشت. جا تۆپەکەی ڕەمەزان بەم شێوەیە دەتەقێنرا. کاتێک ئەم تۆپە دەتەقێنرا هەولێر هەموو گوێی لێ دەبوو. خێزانەکەی فەتاح ماسێ کە ناوی ماسێ بوو، ئەویش لە مەیدانی دارفرۆشان کا و جۆی دەفرۆشت. ئەو کاتە خوێ و خورما و قەسب عارەب بە حوشتربار دەیانهێنا بۆ هەولێر و دەوروبەری هەولێر. لە ناو کۆڵانەکانی قەڵات و کۆڵانەکانی گەڕەکان هەندەک ژن تۆڵکە و ڕنک و مەحچەچەیان دەفرۆشت. مەحچەچە خڕنووکی وشکە و ڕنکیش نێرکە کەنگرە. ئەوانە هەر سێیانەکەیان دەخورێن. چوارەم، هەولێری جاران و کاریگەری ناوچەی خۆشناوەتی. پێشەکی با کورتە باسێک لەسەر ناوچەی خۆشناوەتی و سنووری ناوچەکە بکەم. لە بەری ئەو بەری بەستی بەستۆڕەوە دەست پێ دەکا، لە دەستی ڕاستی ڕێگا سەرەکیەکەی شەقڵاوە هەولێر هەتا دەگاتە گەلی عەلی بەگ، ئەوجە دەچێتەوە مەڵبەند ناحیەی سەروچاوە، تا دەگاتە بن شاری کۆیە و ئەوجە ڕۆژهەڵاتی ڕێگای کۆیە هەولێر، تا دەگاتەوە دەربەندی گۆمەسپان، گوندی مەلەکانیش خۆشناون. خۆشناو لە سێ بەرەبا پێک دێ، میر وسوو، میر مەحمەر و پشتگەری، واتە پشتگەڵی. بەشی زۆری ناوچەی خۆشناوەتی شاخاوییە و خۆشناو بە دینداری و چاوتێری و ئازایەتی ناسراون و شۆڕشەکەی ئەیلوولیش لە ناوچەی خۆشناوەتییەوە سەری هەڵدا. لە بەشی زۆری گوندەکانی ناوچەی خۆشناوەتیدا ڕەزی دێمی و باخچەی بەراوی میوی و جۆراوجۆر هەیە. دانیشتوانی ناوچەی خۆشناوەتی فەلاحەتی و ئاژەڵداریش دەکەن، بەتایبەتی بەخێوکردنی بزن و مەڕ. لە ناوچەی خۆشناوەتیدا چەند دۆڵی ناودار هەیە وەکو دۆڵی سماقولی، دۆڵی هیرانێ، دۆڵی بالیسانێ، دۆڵی مەلەکان و دۆڵی ئاکۆیان. لە ناوچەی خۆشناوەتی تووتن دەکرا، هەندەک گوند تووتنی بۆنداری لێ دەکرا و تووتنەکەیان بەناوبانگ بوو وەکو گوندی هەرتەل، گوندی زێوە، گوندی شیرێ، گوندی بالیسان بە تایبەتی ماڵی حەمەدی شینکۆی و گوندی خەتێ، ئەو گوندانە تووتنی بۆنداریان لێ دەکرا. هەموو گوندەکانی خۆشناوەتی مزگەوتی باشیان هەبوو. لە هەموو گوندەکاندا کانی پیاوان و کانی ژنان هەبوو. لە ناوچەی خۆشناوەتیدا جوت و فەلاحەتی بە گاجووتان دەکرا. جاران لەبەر ئەوەی دانیشتووانی ناوچەی خۆشناوەتی ژیانیان لەسەر ڕەز و باخەکان بوو، زۆر بە باشی خزمەتی ڕەز و باخەکانی خۆیانیان دەکرد و بەروبوومەکەیشی باشتر و زۆرتر بوو لە چاو ئێستا. لە ناوچەی خۆشناوەتیدا ڕێگەوبانی ترۆمبێل نەبوو، هاتوچۆ و ساغکردنەوەی داهاتەکانیان و گواستنەوەی هەر هەمووی بە کەر و ئێستر بوو، بۆیە لە هەندەک گوندان ترێ دەماوە، دەکەوتە ژێر بەفری زستان. ئەو کاتەی من باسی دەکەم، توجارەتی مێوە و خواردەمەنی و کەرستەی خانووکردن و سووتەمەنی و زۆر شتی تر نە لەگەڵ دەرەوەدا هەبوو، نە لەگەڵ بەغداشدا. هەموو پێداویستیەکانی ڕۆژانە و ساڵانە خۆماڵی بوو. بۆیە من دەڵێم ناوچەی خۆشناوەتی کاریگەری لەسەر هەولێر و دەوروبەری هەولێریش هەبوو. لە وەرزی هاوینان بە تایبەتی لە مانگی شەشدا هەموو جۆرە میوەیەک لە ناوچەی خۆشناوەتیەوە بە پشتی کەر و ئێستران بۆ هەولێر دەهات. میوەی خۆشناوەتی دەگەیشتە ناوچەی بەڕانەتی و قەراج و کەندێناوە و بە گەنم و جۆ دەیانگۆڕیەوە. ئەوەی دەهاتە هەولێر بە پارە دەفرۆشرا. دەربارەی تەماتە و بامیە و باینجانی کوردی و سەوزە لەبەر کارێزەکانی دەوروبەری هەولێر دەکرا. دەیانهێنا هەولێر و دەیانفرۆشت. لە ناو هەولێریش توور و سڵق و شێلم و کەوەر و کەرەوز و تەڕەتوولە دەکرا. بە تایبەتی مام کەریمە گڕە باخچەی هەبوو لە پشت قەڵاتێ. لە گوندەکانی دەشتی هەولێرێ ساڵێک دوو جار یان سێ جار تەماتە دەکڕدرا، ئەویش بە گەنم و جۆ دەیانگۆڕیەوە، ساوار بە تەماتەیشی پێ لێ دەنرا. ئەو کاتەی من باسی دەکەم سەوزە لە گوندەکاندا نەبوو، نەشدەخورا. ئەو کاتەی من منداڵ بووم ناوی سەوزەمان نەدەزانی. لە وەرزی زستاندا میوەی تەڕە تەواو دەبوو. خۆشناوەکان شتی هیشکەوەکراویان دەهێنا شار و گوندەکان، وەک مێوژ و گوێز و سماق و باوی و لەتکە هەنجیر و دۆشاو و بڕمان، هەنار لە پاش کوشینی دنکەکانی دەمێنێتەوە کە فڕێ نادەن و دەیکەنە بڕمان، لە ناو مەشکان دەکرێ و هەڵی دەگرن و لە دووکانان دەیفرۆشن. هەروەها تووڕەق و شتی تری وەک جەفت، جەفت کڵاوەکە و بەڕووەکەی بە ناکامڵی، واتە هێشتا وشک نەبۆتەوە، بەڕووەکە بە تەواوەتی نەهاتۆتە دەرێ و هێشتا کڵاوەکەی پێوەیە و بەڕوو، گروان، گروان وەکوو هەرمێ وایە، بەری داری مازییە، ناوەکەی پڕی تۆزە و سیچکە، سیچکەش وەک گروان وایە، ئەو دووانە هەردووەکەیان بە مەشکەوە دەکرێن، ئەو شتانەش لە شار و گوندەکاندا دەفرۆشران. لە ناوچەی خۆشناوەتی کاریتە و شەقڵ و ئاریندار بۆ هەولێر دەهات. ئاریندار جۆرە دارێکی باریکە، وەک بڵێی نیمچە کاریتەیەکە. هەوجاڕ و قادە و زەنگوڵە و دارجوت و ڕەژووش دەهات. ئەو شتانەی لە ناو شار بە پارە دەفرۆشران، لە گوندەکان بە گەنم و جۆ دەیانگۆڕیەوە. هەر لە ناوچەی خۆشناوەتی داری سووتاندن و بەفریش دەهاتە هەولێر. هەموو شتەک بە کەر و کاروان دەهات بە ئاشکرا. بەس تووتن فرۆشتن کاری قاچاغ بوو. کاروانی تووتن بە شەو دەکرا. تووتنی خۆشناوەتی بە کەر و بار هەر بە شێوەی قاچاغ دەگەیشتە سەر زێی مووسڵ. دەگەیشتە شارۆچکەی حەمام عەلی و گوندی کوشاف و گوندی مەتراد لە نزیک گوێڕ و زۆر جێگای تر. کوشاف دەکەوێتە ئەو شوێنەی دوو زێیەکە یەک دەگرنەوە. ئەو کەسانەی کاروانی تووتنیان دەکرد شارەزای هەموو ڕێگەکانی ناوچەکە بوون. باری تووتنیان بە دوو دینار یان سێ دینار دەگەیاندە جێگای خۆی. ڕێگا سەرەکیەکەی کاروانچیەکانی خۆشناوەتی دوو ڕێگا بوو. ئەو خۆشناوانەی لە بن کێوی سەفیندا بوون هەر لە گوندی قەڵاسنج و خۆران و قیڕژە و سارتکە و دۆڵی سماقولی بە هەموو گوندەکانیەوە تا دەگەیشتە سکتان، کاروانی ئەو هەموو گوندە دەهاتنەوە ڕێگای دەربەندی گۆمەسپانێ و. دەهاتنە هەولێر و گوندەکانی دەوروبەری هەولێر. خۆشناوەکانی ئەو دیو چیای سەفین هەموو کاروانچیەکان دەهاتنەوە شەقڵاوە و گوندی کۆڕێ و پیرمام و هەولێر و گوندەکانی دەوروبەر. لە کاتی گەڕانەوەشدا هەر بەو ڕێگایەدا دەگەڕانەوە. ئەو کاتە ترۆمبێل نەبوو. بۆیە لەو دوو ڕێگایەدا کاروان لە دوای کاروان لە ڕێگا بوون. ئەو کاروانچیانەی ڕێگایان دوور بوو بە قۆناغ دەڕۆیشتن بۆ ئەوەی وڵاخەکانیان نەکەون. کاروانچیەکان هەر سەر لە ئێوارانێک چەند کەس ڕێک دەکەوتن لە گوند و بارەکانیان ئامادە دەکرد و بەرەبەیان بار بار دەکرا و بەڕێ دەکەوتن. ئەو کاروانچیانەی کاروانی توتنیان دەکرد نانی چەند ڕۆژیان لەگەڵ خۆیان دەبرد لەگەڵ ئالیکی وڵاغەکانیان بۆ کاتی پشوودان و نان خواردن. لە ناو کەندەکاندا باریان دەخست بۆ ئەوەی پۆلیس نەیانبینێ. ئەو کاتەی من باسی دەکەم لە گوندی گردمامک قایەخەک هەبوو، بەشی زۆری کاروانچیەکانی توتن بە شەو بەو قایەخە دەپەڕینەوە بۆ ناو شەبەکان، بەڵام لە کاتی گەڕانەوەیان دەهاتنەوە کەڵەکی یاسیناغا. ئەوە بوو بە کورتی کاریگەری ناوچەی خۆشناوەتی لە سەر هەولێر و گوندەکانی دەوروبەری هەولێر. بەڵام ئێستا ڕێگای ترومبێل دەچێتە هەموو گوندەکان، بەشی زۆری گوندەکان دوکانی تێدایە و لە جیاتی کەر و ئێستر پیکابی توێتە و زەوی کێڵێک واتە تەرەکتەر هەیە. بۆیە ڕەزەکانی ناوچەی خۆشناوەتی بەرەو نەمان و وشکبوون دەچێ. پێشان ئەوان میوەیان دەهێنا هەولێر، ئێستا میوەی دەرەوەی وڵات دەگاتە هەموو گوندەکانی خۆشناوەتی. هیوادارم کورد پشت بە خۆی ببەستێتەوە، بە دەست و قامکی خۆی کار بکا، وەکوو زەمانی باو و باپیرانی. پێشان دانیشتوانی ناو شارەکان چاویان لە دەست و داهاتی گوندەکان بوو، بەڵام ئێستا گوندەکان چاویان لە شارەکانە. پێشان هێلکە و مریشک لە گوندەکانەوە دەهاتە شارەکان، ئێستا مریشک و هێلکەش لە شارەکان دەکڕدرێ و دەیبەنەوە گوندەکان. لە کوردستان هەموو شتەک لە پێشکەوتنە، بەس خوێندن لە دواکەوتندایە. ئەگەر وا بڕوا خوێندن زۆر دوا دەکەوێ. پێشان خوێندن لەبەر چرا و لالە بوو، زۆر لە ئێستا باشتر بوو. مامۆستاکانیش دڵسۆز بوون و مەلایەکانیش زۆر بە تواناتر بوون. ئەوە بوو کاریگەری گوندەکان لەسەر شارەکان. هیوادارم خوێنەر و گەنجەکان سوودی لێ وەربگرن و بزانن ژیانی پێشان چۆن بووە. ئەگەر خەو باش دەبوو کەروێشک بە ئاگا دەبوو یان ئەگەر خەو باش با کەروێشک دەبوو بە گا. پێنجەم، هەولێری جاران کاتی جوولەکەکان. جاران دانیشتوانی کوردستان ئەوەندە چاویان لە دەستی حکوومەت نەبوو. هەموو دانیشتوانی کوردستان بە تایبەتی گوندنشینەکان بە هێزی شان و بازووی خۆیان ژیانی خۆیان و شارەکانیشیان دابین دەکرد. ئەو کاتە دانیشتوانی شارەکان چاویان لە دەستی گوندنشینەکان بوو. لە ناو کوردەواریدا وا قسە دەکرا دەیانگۆت دەستی خۆت و مستی خۆت، واتە پشت بە خۆت ببەستە و بە دەستی خۆت کار بکە و بە مستی خۆیشت بەرگری لە خۆت بکە و لە سەرە خۆت بکەوە. یان دەستی ماندوو لە سەر زگی تێرە، واتە هەر کەس خۆی ماندوو بکا برسی نابێ و زگی تێر دەبێ. ئەو کاتەی من باسی دەکەم ئەو کەرسە و ئامێر و ئامرازە پێشکەوتووانە نەبوون وەک زەوی کێڵک، تەرەکتەر و قرشەکوت، دەڕاسە و گاسن، لاوێردە و زەوی هەڵکەنک، حەفارە و تۆچین، بەزارە و خانووی پلاستیکی و بیری ئیریتوازی و پەینی کیمیایی و قەردی زراعی و تۆی چاندن و پیکاب و دابەشکردن و زۆر شتی دیکەش هەر نەبوون و کەسیش ناوی لە کوولەکەی تەڕیشدا نەبیستبوون. کار و کاسبی و داهاتی جاران لەسەر شانی ئینسان و کەر و ئێستر و بارجین و گاجۆت بوو. ئەو فەلاح و جۆتیارەی جووتە ئێسترێکی باشیان هەبا لەگەڵ 200 سەر مەڕ ئەوە بە دەوڵەمەند دادەنرا و ئەوانەیش کە جووتە کەر و کوتە مەڕێکیان هەبایە بە حاڵ خۆش دادەنران. کوتە واتە چەند سەرێک پێشان فەلاح زەویەکانی خۆی دەکردە دوو کەرتەوە، بەشەکی دادەچاند و بەشەکەی دیکەی دەکردە وەرد و شۆ بۆ ساڵی دادێ. فەلاحەکانی دەشتی هەولێر لە ناوەندی وەرزی پایزاندا دەستیان دەکردە تۆ چاندن و بەوەیان دەگوت پایزە جۆت. جۆتیارەکان لە کاتی بەرەبەیاندا دەچوونە جۆتێ. هەتا ڕۆژ گەرم دەبوو جۆتیان دەکرد و لە پاشان دەگەڕانەوە ماڵێ. ڕۆژانی پایزان جۆتە ئێسترێک چوار ڕوبە گەنمی دەچاند و جۆتە کەرەک دوو ڕوبەی دەچاند. لە پاشان جۆرە هەوجاڕک پەیدا بوو، ئاسن بوو. ئەو هەوجاڕە ئاسنە پێنج گاسنی پێوە بوو کە جۆتەک ئێستر ڕایدەکێشا، بەڵام هەوجاڕی جوتەکەر سێ گاسنی پێوە بوو. لە پاش پەیدا بوونی ئەو هەوجاڕە فەلاحەکان زیاتر تۆیان دادەچاند. ئەو تۆیەی پێش بارانی پەڵەی دەچێندرا پێی دەگوترا هیشکاوس و ئەوەی دوای بارانی پەڵەی دەچێندرا پێیان دەگوت تەڕەکار یان تەڕاوس. ئەگەر باسی فەلاحەتی بکەم زۆری دەوێ، بەڵام لەگەڵ ئەو هەموو ماندووبوونە و کەمی داهاتەکەشدا گەنم و جۆی کوردستان دەناردرایە دەرەوە و لە خۆمان سەر و زیاد بوو. لە ناوچە شاخاوییەکان فەلاحەتی بە جووتە گا دەکرا. ئەو کاتەی من باسی دەکەم هەر لە وەرزی هاوینان و پاییزاندا میوە و تەماتە و بامیە و باینجانی کوردی و. ئارو و هارو هەبوو. وەکو ئێستا نەبوو لە هەموو وەرزەکاندا زۆر و زەوەند بێ. لە گوندەکانی دەشتی هەولێر ساڵێ هەر دوو تا چوار تەماتە دەخورا. ئەویش بە گەنم و جۆ دەیانگۆڕیەوە. ئەو کاتەی من باسی دەکەم دانیشتوانی گوندەکان هەر کەسە و جۆرە کاسبییەکیان دەکرد. ئەوەی فەلاح بوو هەر فەلاحەتی دەکرد و مەڕدار هەر مەڕی بەخێو دەکرد و ئەوەی شینایی دەکرد هەر ئەوە پیشەی بوو. واتە کەم کەس هەبوو دوو تا سێ ئیش بکا. وەکو ئێستا نەبوو فەلاح دوکانداریش بێ و چەند سوارک ترۆمبێلیشی هەبێ و چەند خانووشی هەبێ و هەوڵی شتی تریش بدا و لە کاتی زەرەر و زیان کەوتنیشدا داوای قەرەبوو لە حکومەت بکاتەوە. جاری جاران کەس ناوی حزبی هەر نەدەزانی، نە حزب هەبوو نە هیچیش. کەسیش ماڵی حکومەتی نەدەخوارد، پێیان حەرام بوو. هەموو گەنجەکان کە تەمەنیان دەگەیشتە 18 ساڵان دەبا دوو ساڵیان عەسکەری کردبا. ئەو کاتە دەیانگوت دەبێ هەموو کەس دوو ساڵ خزمەتی ئاڵا بکا بە خۆڕایی. ئێستا گەنجەکانی کوردستان بە پارەش خزمەتی ئاڵاکەی خۆیان ناکەن. پێشان ئەو کەسانەی دەوڵەمەند بوون بە 50 دینار سەربازییەکەی خۆیانیان دەکڕیەوە، بەڵام لەگەڵ ئەوەش دەبوایە ئەو کەسەی خۆی دەکڕیەوە 21 ڕۆژ هەر بچێتە عەسکەری. ئەو کاتە دەیانگۆت گەنج تا عەسکەری نەکا نابێتە پیاوی تەواو. ئەو کاتەی من باسی دەکەم دانیشتوانی کوردستان ئەوەندە باوڕیان بە عەسکەر هەبوو سەمونی عەسکەری وەکو متفەڕک دەیاندا بە نەخۆشەکانیان. موچەی عەسکەری زۆرەملێ یاخود ئیجباری پێنج درهەم بوو، لە پاشان بووە نیو دینار. لە ساڵی پەنجاکاندا بووە پانزە درهەم. من ساڵی 53 بوومە عەسکەر، لە ماوەی ئەو دوو ساڵەدا هەموو عەسکەرێک مانگێک مۆڵەتی ساڵانەی هەبوو. ساڵی ساڵان دانیشتوانی گوندەکان لە کاتی خۆشی و ناخۆشیدا هاریکاری یەکتریان دەکرد، دەیانگۆ شین و شایی دەستەوایی. دەستەوایی ئەوەیە هەرچی تۆ بۆ منی بکەی بۆتی دەکەمەوە. ئەو دەمەی مندار بووم کەس ڕێکەوتی لە دایک بوونی خۆی نەدەزانی. دایک و باوکەکان بە پێی ڕووداوەکانی ساڵانە تەمەنی منداڵەکانی خۆیانیان دەخەمڵاند، وەکو گرانیە گەورەکە و گرانیە گچکەکە و قڕانە مەڕ و بەفری گەورە و بەفری سۆر و ساڵی تەیارە ڕەشەکە و زۆر شتی دیکە. ئەو کاتە سەعات نەبوو، تاک و تروک مەلایەکانی گوندی سەعاتیان هەبوو. لە ڕەمەزاناندا و لە کاتی سەفەر کردنێ بە دەنگی کەرەباب هەڵدەستان. ئەو کاتە هەموو خەڵک دەیانزانی کەلەشێر بە شەو چەند جاران دەخوێنێ و بانگ دەدات. لە کاتی پارشێواندا ماڵەکان یەکتریان بە خەبەر دەهێنا و لە کاتی سەفەر و کاروان کردنیشدا کاروانچیەکان ڕێک دەکەوتن لە پاش کەرەباب بانگدانی نیوەشەوێدا بۆ بانگدانی دووەم یان سێیەم هەڵدەستان و باریان بار دەکرد. جاران دانیشتوانی گوندەکان ئەوەندە هاتوچووی شارەکانیان نەدەکرد و هەر لە کاتی زۆر پێویستدا دەهاتنە شار بۆ کڕینی پێداویستیەکانیان. کە دەشهاتنە شار شتەکانیان لەگەڵ خۆیان دەهێنا و لە شاری دەیانفرۆشتنەوە. ئەو کاتەی من باسی دەکەم هێشتا جوولەکەکانی کوردستان نەڕۆیشتبوونەوە. ئەو کاتە جوولەکە لە هەولێر و گوندەکانی دەوروبەری هەولێریش هەبوون، بە تایبەتی لە ناوچەی خۆشناوەتی. هەموو جوولەکەکان چ ئەوانەی لە هەولێر بوون و چ ئەوانەی وا لە شارۆکەکان و گوندەکان بوون، لە بسوڵمانەکان کاسبتر و زاناتر بوون. بسوڵمانەکان جولەکەکانیان بە کافر دەزانی و لەو سۆنگەیەوە بە چاوی سووک سەیریان دەکردن و هەڵسوکەوتیان لەگەڵیاندا باش نەبوو. با باسێکی جولەکەکانی هەولێریش بکەم. جولەکەکانی هەولێر بەشی زۆریان دوکاندار بوون. هەندەکیان خمیان دەکرد، واتە ڕەنگیان دەگرتەوە. خم خۆی واتە ڕەنگی شینی تۆخ. هەندەکیان جۆڵاییان دەکرد. جولەکەکان لە هەولێر گەڕەکی خۆیانیان هەبوو. گۆڕستانی تایبەت بە خۆیانیشیان هەبوو. گۆڕستانەکەیان لە پشت بنکەی پۆلیسی ئالیاتی ئێستا بوو. لە تەنیشت گۆڕستانی جولەکەکانەوە گوندەک هەبوو ناوی خاتووناوا، خاتوون ئاوا، بوو. بەشی زۆری دانیشتوانی گوندەکانی دەوروبەری هەولێر هەر ماڵە و خێرخوایەکی جوولەکەی هەبوو، واتە مەعمیلێکی جوولەکەی هەبوو. کاتێ دەهاتە شار و دەچووە لای خێرخوایەکەی، سەلامی لە جوولەکەکەی نەدەکرد. دەیانگوت سەلام سەلامی خوایە و نابێ بە کافرانی بڵێیت سەلام و عەلەیک. یان نابێ بە کافران بڵێی خوا عەفووت کە. لە باتی سەلام کردنێ دەیانگوت کووی بێ دین! جوولەکەکەش بە زمانەکی خۆش و بە پێکەنینەوە قسەی لەگەڵ دەکرد و چایەکیشی بۆ دەکڕی. بوسوڵمانەکە تا هەموو پێداویستیەکانی خۆی لێ دەکڕی، هەر بە کافرو بێدین و خواگرتە، مەلعون، قسەی لەگەڵ جولەکەکە دەکرد. شەشەم، کورتە باسێک دەربارەی دۆمە گەڕیدەکان. ئەو کاتەی من منداڵ بووم، تا ساڵانی حەفتاکانیش هەموو ساڵێک دوو قەوم بە کۆچ و بار لە وەرزی نێوان پاییز و زستاندا دەهاتنە کوردستان و بڵاوەیان دەکرد و دەهاتنە گوندەکان. بەشێکیان دەهاتنە هەولێر لە قەراخ شاردا هۆبە بە هۆبە چادریان هەڵدەدا. ئەو دوو قەومە شێوەی ژیان و خوو ڕەوشتیان لە یەکتر جیاواز بوو. قەومێکیان پێیان دەگوتن قەرەج کە ئەو قەومە پیاوەکانیان تەمبەڵ بوون و کاریان نەدەکرد. ژن و منداڵەکانیان ماڵ بە ماڵ دەگەڕان و دەرۆزەیان دەکرد. لە کاتی دەرۆزەکردندا داوای هەموو شتێکیان دەکرد، تەنانەت داوای کۆنە جلوبەرگیشیان دەکرد. ئەو قەومە بە زمانی بادینی قسەیان دەکرد. هەر وەکوو من بیستوومە ئەو قەومە لە زۆر وڵاتی دونیا دەگەڕێن و سەر بە هیچ حکوومەتێک نینە. قەومەکانی دی دۆمەکان بوون. ئەوانیش هەر بە کۆچ و کۆچبار دەگەڕان. دۆمەکان بە دەست و قامەی خۆیان ژیانی ڕۆژانەی خۆیانیان دابین دەکرد. ئەو قەومە. بۆ بژێوی ژیانیان ژن و پیاو بە هاوکاری سەربەرزانە کاریان دەکرد، دەرۆزەیان نەدەکرد. دۆمەکان هەموویان خاوەن پیشەی جوان بوون و دەستڕەنگین، دۆمەکانیش ناسنامە و ڕەگەزنامەیان نەبوو. هەردوو قەومەکە، چ دۆمەکان و چ قەرەجەکان، باری خۆیانیان گران نەدەکرد. لەبەر گۆزە گۆز و جێگۆڕکێ. هەر ماڵە و باری دوو کەر یان سێ کەر ماڵی هەبوو. نە خەمی زەخیرە دانان و باراشیان دەخوارد، نەیش خەمی جێگا و ڕێگا. کورد دەڵێ، ژیانی دۆمانە دەژیان. ئەم دوو قەومە لە ناو قەومەکانی تردا بە چاوێکی سووک باسیان دەکردن. بە تایبەتی لە کاتی تووڕەبووندا دەیانگۆت دەڵێی دۆم و قەرەجن. بە تایبەتی ئەگەر ژنەک هەندەک گەڕۆک و زۆربڵێ بوایە. هەردوو قەومەکەیان تێکەڵ دەکرد. دەربارەی پیشەی دۆمەکان بەشی زۆری پیاوەکان پیشەی مەرەنگۆزی واتە نەجاڕی و ئاسنگەریان دەزانی. ئەو کاتەی ئەوان پیشەیان دەزانی ئەو جۆرە پیشانە هەر لە شارەکاندا هەبوو. ئەو کەرستانەی ئەوان دەیانکرد بریتی بوو لەم شتانەی خوارەوە، یەکەم، تەشی، سێ جۆری هەبوو لە ڕووی گەورەی و بچووکییەوە، تەشی لە داری سپیندار یان داری لووڕک دەکرا و ڕەنجیش دەکرا. دووەم، تیرۆک و ناوبرێشک، واتە تیرۆکی نانکردن، بە زۆری تیرۆک لە داری سێو دەکرا. ناوبرێشک دارێکە نزیکەی باسکێک درێژە، نانی پێوەردەگێڕن و زیاتر لە داری سپیندار دەکرا. سێیەم، شانەی سەرداهێنان، جاران هەر شانەی دار هەبوو، شانەی پلاستیک نەبوو، ئەم شانەشە سێ جۆری هەبوو، لەبارەی وردی و درشتییەوە، شانە هەرە وردەکەیان پێیان دەگوت شانەی ڕشکانە. هەموو ژنێک دەبا شانەی ڕشکانەشی هەبایە، ئاخر ڕشکی سەری منداڵەکانی پێ لادەدا. شانە لە داری کەوەت دەکرا. ئەوە لە کاتی فرۆشتن ژنە دۆمەکان وایان دەگوت. دار جگەرە و باسکە قەننەیش هەر لە داری کەوەت دەکرا. داری کەوەت دارێکی دەگمەنی گەڵا وردی جوانە، گەڵاکانی خڕە. شۆڕەدارەکانی سێگرێ سێگرێنە و بۆ جوانیش زۆر جوانە و بگرە نەخشیشیان تێ هەڵدەقەناند. چوارەم، لانکی منداڵان و بلولی کوڕان و کچانیشیان دەکرد. پێنجەم، جاران مڵاکی شیوخواردن هەر لە دار بوو. دۆمەکان هەموو جۆرەکانی مڵاکیان دەکرد و وەکو مڵاکی شێوخواردن، مڵاکی دۆ خواردنەوە و ئەسکۆی شیوتێکردن. ئەو مڵاکانە لە داری کرۆسک و جێوش دەکران. هەر وەکو خۆیان باسیان دەکرد، کرۆسک داری هەرمێی چێویلکەیە. هەر هەرمێیە بەڵام متوربە نەکرایە. گەڵاکەیشی هەر شێوەی گەڵای دار هەرمێیە بەڵام کەمێک وردترە. گەڵاکانی مەیلە و درێژە. شەشەم، تەبەقی شەکر و کۆتکی ئاو خواردنەوەشیان دەکرد. تەبەق و کۆتک لە داری گوێز و داری توو دەکرا، وەکو خۆیان دەیانگوت. حەفتەم، بێژینگ و سەرەند و هێڵەجی ئارد بێشتن ئەوانەشیان دەکرد. هەشتەم، ڕەوڕەوەی منداڵان و فڕفڕۆکە واتە خولخولەشیان دەکرد. نۆیەم، قەفەزی کەوانیان لە شۆڕەداری بەڵالووک دەکرد، ئاخر داری بەڵالووک زۆر قایمە. دەیەم، چەقۆشیان دەکرد. ئەوە ئەوەندەی من دەیانزانم. ئەو هەموو شتە پیاوەکان دەیانکرد. ئەو هەموو کەرستەیە بە ڕۆژ ژنەکانی لە ناو توورەکەیان دەکرد و لە پشتی خۆیان هەڵدەدا یان لە کۆڵی خۆیان دەبەستا و ماڵ بە ماڵ دەگەڕان و دەیانفرۆشت. جا بە پارە بووە یان بە ئاڵشت. دەیاندەدا بەو شتانەی کە پێویستیان بە. بنێشت و دەمکانەشیان دەفرۆشت. دمکانە بەری داری مازییە، دەکوترا و دەکرا سەرک سەرک. دمکانە بۆ موو هەڵکێشان بەکار دەهات. ئەو دمکانەیە هەر ئەوەیە ئێستا پێی دەڵێن شەمێ و مۆم. دمکانە چۆڵەکە و مەلیشیان پێ ڕاو دەکرد. ئەوە شوان دەیانکرد. لە سەر دارێکیان دادەنا، چۆڵەکەی بەسەزمانی پێوە دەبوو. لە پاش فرۆشتن، ژنەکان دەگەڕانەوە ماڵێ و بە پارەکەی پێداویستییەکانی خۆیانیان دەکڕی. دۆمەکان بە دەست و قامی خۆیان نانیان پەیدا دەکرد و ئەمڕۆ نانی هەبوایە خەمی بەیانییەکەی نەبوو، جا هەردەم خواردنی باشیشیان دەخوارد. دۆمەکان نە ژنیان دەدا بە بێگانە و نە ژنی بێگانەشیان دەهێنا. لە بارەی ئەخلاقیشەوە ژنەکانیان زۆر ڕەوشت بەرز بوون. بە درێژایی تەمەنم نەمبیست ژنە دۆمێک کارێکی ناپاکی بکا. پێشان دۆمەکان هەندێکیان تاژیان ڕادەگرت بۆ ڕاوکردن و بەشی زۆری ماڵە دۆمەکان کەویان هەبوو. دۆم زۆر حەزیان لە ئاڵشت و شت گۆڕینەوە بوو. وەکوو کەر گۆڕینەوە و کەو گۆڕینەوە و تاژی گۆڕینەوە. دۆمەکان کردەوەکانیان تێکەڵ بە پەند و ئیدیۆمی کوردیش بووە وەکوو دەڵێن دۆم بێ و کڵاش بۆ خۆی بکە یان دۆم بە دانیشتن ماڵی وێرانە یان دەڵێن دۆمە هینەکەت ڕەشە دەڵێ سەرم بخوا هەر ئەوەم هەیە یان دەڵێن مێرد هەندووە و ژن لە دووە هەندوو واتە دۆم واتە مادامەکینێ مێردت کرد دەبێ بە هەموو شتێکی ڕازی بی لە بارەی جوانی و ناشرینیشی. پێشان ئەو کەرستانەی دۆمەکان دەیانکرد زۆر پێویست بوون بۆ هەموو ماڵێک جا دەوڵەمەند بوایە یان هەژار. ئەو کەرستانە بەشی هەرە زۆری پەیوەندی بە ئیشوکاری ژنانەوە بوو. بەشێک لەو کەرستانە نەماون، بەشێکی کەمیان هێشتاش هەر کاریان پێ دەکرێ، وەکو تیرۆگ و ناوبرێشک و تەشیش لە هەندێک ناوچەدا ماوە. دۆمەکانیش ئێستا لە شارەکاندا نیشتەجێن و وازیان لە پیشەکەی خۆیان هێناوە. دۆمەکانی هەولێر بەشێکیان لە گەڕەکی تەیراوەن، گەڕەکەکەیش بە ناوی خۆیانە و گەڕەکی دۆمانی پێ دەڵێن. ئێستاش و پێشانیش دۆمەکان هونەرمەندی باشیان هەبووە و هەیە. ئێستاش هەر لە گەڕەکەکەی خۆیان بەشێکیان هەر پیشەی ئاسنگەرییەکەی جارانیان دەکەن، بە دەست و چەکوچ، بەڵام شتی جیاوازیش دەکەن. بەشێکیان مافوور دەفرۆشن، قەرەجە دەرۆزەکەرەکان تا ئێستاش هەر ماون و بەردەوامن لەسەر دەرۆزەکردنەکەیان. پێشان ئەو هۆبە ماڵانەی دەهاتنە هەولێر، برا گەورەیەکیان هەبوو ناوی کێخوا حەمەدەمین بوو. ئەو پیاوە چەندی بڵێی پیاوێکی لێوەشاوە و قسەزان و جوامێرە پیاو بوو. کوێخا حەمەدەمین وابزانم سێ ژنی هەبوو، ماڵی لە گەڕەکی تەیراوە بوو، دوو چادری گەورەی هەڵدەدا، چادرێک بۆ ماڵەوەیان بوو، چادرێکیشیان دیوەخان بوو. کوێخوا حەمەدەمین پیاوەکی چاوتێر و سەخی تەبیعات و قسەخۆش بوو، هەر هەموو دۆمەکان بە قسەیان دەکرد، لە لای حکوومەتیشدا ناسراو بوو، قسەشی دەڕۆیشت. وەکوو باسی دەکەن کوڕەکانی هەر لە هەولێرن. لە کاتی خۆی من چەند جارەک چوومەتە دیوخانەکەی کێخوا حەمەدەمین. ئەو پیاوە جلوبەرگی باشی لەبەر دەکرد و شەدەی لەسەری دەنا. دۆمەکان بەشی زۆریان زۆر چاخۆرەوە بوون. ئەوەی بە دەستیان دەکەوت دەیانخوارد. دۆمەکان لە پاش نیشتەجێبوونیان وازیان لە کار و پیشەکانی خۆیان هێنا و ئێستا وردە وردە ناوی کەرستەکانی دەیانکرد لەناو دەچن. لەبەرئەوەی ئێستا دانیشتوانی کوردستان پێویستیان بەو کەرستانە نەماوە، هەروەکو زۆر کەرستەی تر ناویان بزر بووە. هیوادارم حکوومەتی هەرێمی کوردستان کارێکی وەها بکات دەزگایەک دابنێ بە هاوکاری چەند پسپۆڕێک و چەند پیرەمێردێکی شارەزا بۆ کۆکردنەوەی ناوی ئەو کەرستانەی کە ئێستا گەنجەکان هەر ناویان نازانن بە هەزاران وشەی کوردی و کەرستەی کۆن کۆن و ناوی ئاژەڵی کوردەواری و ژیانی پێشانی کوردەواری خەریکە لە ناو بچێ. با بە هەموومان هەوڵ بدەین زیندوویان بکەینەوە بۆ نەوەکانمان. ئەوەندەش پارە و پوولی تێناچێ. زۆر کەس هەنە خۆبەخشانە کاری بۆ دەکەن. دەستکردەکان، دەستکردی دۆمەکان واتە بەشێکە لەو کەرستانەی مەترسی لە ناوچوونیان لەسەرە. حەفتەم، نان و دۆ. با ڕابردووی خۆمان لە بیر نەکەین و لە خۆمان باو نەبین بە هۆی ئەو هەموو پێشکەوتن و پارە زۆریەی ئێستاوە، بە تایبەتی پیاوە بەتەمەنەکان با نان و دۆیەکەی جاران لە بیر نەکەین. پێشان لە بەر ئەوەی دۆ پێخۆرەکی سەرەکی بوو زۆر جار ناوی نان و دۆ پێکەوە دەهات. دەیان گوت نان و دۆ بێنن یان نان و دۆمان دەخوارد یان نان و دۆیان بۆ هێناین یان نان و دۆیان لە پێش مێوانێ دانا یان لە پاش نان نان و دۆ خواردن دەستمان بە کار کرد یان دۆی بۆ سەپانەکانی دەبرد یان فەرموو نان و دۆمان لەگەڵ بخۆ. ئەوە نیشانەی ئەوە بوو پێشان دۆ تایبەتمەندی خۆی هەبوو. بۆیە دانیشتوانی گوندەکان هەموویان کەرستەی دۆ خواردنەوەیان هەبوو. بەشی زۆری ماڵەکان دۆدانیان هەبوو. لە پێستی ئاژەڵی ڕەشان دەکرا. بە پەلکە هەنار و گروان و سیچکە پێستەکە خۆش دەکرا. گروان و سیچکە بەری داری مازینە. ئەو ماڵانەی دۆدانیان نەبوایە لە ناو پەقرەجەک یان کودووەک یان لە ناو مەنجەڵەک بەشی خواردنەوەی خۆیان دۆیان هەڵدەگرت. پەقرەج واتە سەتڵ یان سەتڵ. لە لای خۆشناوەتی بە پەقرەجی دەڵێن دەسمەنجەڵ. پێشان دۆدان لەگەڵ کوندەی لەسەر کوندەڵانی دادەنرا بۆ ئەوەی گەرم نەبێ لە وەرزی هاوین. لە کاتی دروونەکردن سەپانەکان هەر هەموویان بۆ نان خواردنی نانی نیوەڕۆ لە بن ڕەشماڵۆکەکانیان نان و دۆیان دەخوارد. لەبەر ئەوەی پێشان پەرداخی ئاو خواردنەوە کەم بوو، هەموو ماڵێک کۆتک و مڵاکی دۆ خواردنەوەیان هەبوو. ئەو مڵاکەی دۆیان پێ دەخواردەوە ناوی مڵاکی ماستاوان بوو. ئەو مڵاکانە دۆمەکان لە داری کەوەت دەیانکرد، یان لە کاتی هەرەوەز ئەگەر مڵاک نەبایە، ئەوە هەر بە کۆتکەکە بە نۆبەت دۆیان دەخواردەوە. لە ناوچە شاخاوییەکان دۆدانی دۆی و پەقرەجی دۆی یان کودوی دۆیان لە ناو کانیاوەکان دادەنا بۆ ئەوەی سارد بێتەوە. کەوەت جۆرە دارێکە کە وشکیش بووەوە ناقڵەشێت، بە زۆری دار جغارەشی لێ دەکرا. گرێیەکانی سێ سێنە نەک دوو دوو، لە بەشی زۆری شاخەکانی کوردستاندا دەڕوێ. لە گوندەکانی کوردستان ئەو ماڵانەی ئاژەڵدار بوون دۆیان دەدا، ئەو ماڵانەی ئاژەڵیان نەبوو دۆ ئەوەندە گرینگ بوو ئەگەر کەسێک لە وەرزی بەهاردا هەموو ئاژەڵەکانی خۆی فرۆشتبا دەیانگۆ بە دۆبڕ هەمووی فرۆشت یانیش دۆبڕی کرد، دەمی منداڵەکانی هیشک کرد و حەیوانەکانی دۆبڕ کرد، یان کەسێک باسی ژیانی کەسێکی کردبا دەیانگۆت زۆر باشە بەشی خۆیان دۆیان هەیە، نان و دۆیەکیان هەیە و قەردار و فەرداری خەڵک نییە، واتە چەند سەرێک ئاژەڵی هەیە. دۆخۆر ئەو کەسە بوو کە چێڵ واتە مانگایەکی لە پیاوێکی دەوڵەمەند وەردەگرت بۆ دۆخۆر. ئەو کەسەی دۆخۆر بوو مانگایەکی بەخێو دەکرد، ماستی مانگایەکەی دەهەژاند و خۆی و منداڵەکانی دۆیەکەیان دەخواردەوە، بەڵام ڕۆنەکەیان لەگەڵ خاوەنی چێڵەکە دەکردە نیوە. ئەوە بوو مانگای بە دۆخۆر هێنان، جاری واش هەبووە کەسێک چوار پێنج سەر بزنی لە خاوەن ئاژەڵێک وەردەگرت بە دۆخۆر. هەندەک فەلاح کە سەپانی دەگرت، دوو سەر بزنی دەدا سەپانەکەی بە دۆخۆر تا کاتی سەپانیەکەی تەواو دەبوو. لە پاشان کابرای سەپان بزنەکانی دەداوە خاوەنەکەی. من باسی گرنگی دۆ دەکەم. خۆ ماستاویش دەکرا، بەڵام کە دۆ هەبا کەم ماستاو دەکرا. ماستاو بۆ مێوان و بۆ ڕدێن سپی دەکرا لەبەر ڕێز گرتن. هەموو خاوەن ئاژەڵەکان هەوڵیان دەدا زیاتر مەشکە بهەژێنن، لەبەر ئەوەی پێشان ڕۆنی نەباتی نەبوو، هەموو خەڵکەکە ڕۆنی ئاژەڵی دەخوارد، بەڵام ڕۆن خواردنەکەیش وەکو ئێستا نەبوو، شیوی پێشان هەر بە شلی لێ دەنرا و ڕۆنیشی کەم تێ دەکرا، جار و بار پڵاو ساوار لێ دەنرا، پێشان ئێواران شیو لێ دەنرا و نیوەڕۆیان هەرگیز شیو لێ نەدەنرا، نیوەڕۆیەکان. هەر نان و دۆ بوو. لەبەر فەقیری و هەژاری گۆشت خواردنیش زۆر کەم بوو. پێشان ئاژەڵدارییەکەش کەم گۆشتی دەخوارد. هەر شیر و ماست و پەنیر و لۆر و شیرێژ و کەشک هەبوو. بەڵام ئێستا جۆرەها سپیاتی لە دوکانەکان هەیە. سپیاتی واتە هەموو ئەو شتانە کە لە شیر دەگیرێ. بە ماستاویشەوە. من هەموو بەیانیان کە نانی بەیانی دەخۆم نان خواردنی زەمانی منداڵی خۆمم وەبیر دێتەوە کە چۆن نانی جۆ یان مزاشمان بە هیچی یان بە پارە ماستەکی دەخوارد. بە تایبەتی لە وەرزی زستان. کەس هەبوو نانی گەنمی وەک پێخۆر دەنایە دووتوێی نانی جۆیەوە و دەیکردە باڵۆڵە و دەیخوارد. باڵۆڵە واتە لەفە، لەفە عارەبییە، کەواتە با بگەڕێینەوە سەر زمانە شیرینەکەی خۆمان و لەم لاوە بڵێین باڵۆڵە. خۆ ئەگەر ئەستوورکی پاش نانیان بکردبا ئەوە زۆر باش بوو. ئەگەر جاروباریش بە کەمێک کەرە چەوریان کردبا ئەوە کابرا بۆ خۆی خەنی دەبوو. ئێستایش هەرچەندە ئەوەندە حاڵ و بارم باش نییە لەگەڵ ئەوەیش بەیانیان سێ چوار جۆرە پێخۆر دادەنێین. جا ئەمن وام ئەدی دەوڵەمەندەکان دەبێ چۆن بن؟ هەندەک جار بە دەوڵەمەندی ڕەزیل دەڵێن فڵان دڵی نایە ماڵی خۆی بخوا شەیتان لغاوی لە دەمی کردیە. جا بۆیە باسی گرنگی نان و دۆم کرد، دەزانم خەڵکی ئێستا وەکو پێشان نییە، نە نان و دۆیان پێ دەخورێ، نە هەموو جۆرە شیوەیەکی پێشان دەخۆن. پێشان ئەگەر کەسێک نەکارا و بەدعەمەل بایە پێیان دەگوت نان و دۆ بڕە. خاوەن ئاژەڵەکان لە سەرەتای پاییزێ دۆی زیادیان لە ناو توورەکان دەکرد. توورەکە کە لە خامە، خامیش لە لای هەولێرێ پێیان دەڵێن چاوپان. بە تورەکەکانیان دەگوت جاغ یان تازیە. پێیان دەگوت تازیەی دۆی. ئەو تازیەیە مانای پرسە ناگەیەنێ. تورەکە دۆیەکانیان لەسەر کوندەران یاخود کوندەڵان دادەنا، بەلکە دارێکی ساپیتەی خانیان سواندەی خانیەوە دەکرد بۆ ئەوەی ئاوەکەی لێ بچۆڕێتەوە و دۆیەکە دەبوو بە دۆی تیر و بەو دۆیە تیرەیان دەگوت تۆراخ یان دۆی تیر. ساپیتە بەرزترە لە سواندە. ئەو دۆ تیرە داندۆکی پێ دەکرا. ئەو دۆیە تیرە دەرمانیش بوو بۆ ئەو کەسانەی ڕۆژ دەیانیبرد یان ڕۆژ لێی دەدان. بە شەو لەشی نەخۆشەکەیان بە دۆی تیر چەور دەکرد بۆ بەیانیەکەی خۆی دەشوشت و چاک دەبۆوە. دۆ، دۆینە و دۆغەوایشی پێ دەکرا. کەشک و ژاژیش هەر لە دۆ دەگیرێ. هەندەک جار خوێ و دۆیان بە چاو ئێشەی ئاژەڵ بەکار دێنا. ئێستا دۆی کوردەواری خۆمان نەماوە. دڵی خۆمان بە دۆغەکەی ئێران خۆش دەکەین، بەڵام ڕاستیەکەتان دەوێ ئەوە دۆ نییە. ئێستا مەڕدارەکانی کوردستان ئیتر مەشکە ناهەژێنن، لەبەر ئەوەی ڕۆنی نەباتی دەخۆن و ماستەکەش بۆ ئەوان پارەی باشتر دەکا. خۆ مەشکەش نەماوە، لە جیاتی مەشکە بوویتە بەرمیلی تەنەکە. دۆیەکەشیان تامی دۆی پێشان نادا. ژنی کوردی مەشکەی دەهەژاند و هەموو جۆرە ئیشێکیشی دەکرد و هەر لە تەمەنی منداڵییەوە دایکەکان کچەکانی خۆیانیان فێری هەموو جۆرە ئیش و کاری ماڵێ دەکرد بە مەشکە هەژاندنیشەوە. جا قسە لەسەر دۆدان و دۆ زۆرە، بەشێک لەو قسانە پەندن، هەر پەندە و لە کات و ساتی خۆی دەگوترێ، وەکو دەڵێن ئەو دۆیە هەر بەو ئەو دۆدانە باشە. ئەوە کاتێک دەیڵێن کە باسی ژن و مێردەک بکەن واتە هەردووکیان وەکو یەکن لە خوو ڕەوشت و هەڵسوکەوتدا. جا ئەوە بە تەوسەوە وایان پێ دەڵێن، یان دەڵێن دۆ و دۆشاوی تێکەڵ کرد، واتە چاکە و خراپەی تێکەڵ کرد و کارەکەی تێک دا. هەندەک جار بە منداڵی ناڕەحەت دەڵێن دە بڕۆ هەی نێو چەوان قۆقزی بەدفەڕی نان و دۆ بڕ، هەی دمۆر، نانەکت بە نێو چەوانەوە نییە. ئەگەر ژنەک مەمکی گەورە بێ، بە تەوسەوە پێی دەڵێن مەمکی دەڵێی دۆدانەی دۆیە. ئەگەر دۆیەک تامی خۆش با، لە کاتی خواردنەوە دەیانگوت دەرێی سێوە. هەر بۆ گرینگی دۆ خواردنەوە با بەسەرهاتێکی کاتی پێشمەرگایەتی بگێڕمەوە. لە دەوروبەری مانگی شەشی ساڵی 1962 ی زاینی، دوو ڕۆژنامەوانی ئینگلیز هاتنە بێتواتە. ئەو ماوەیە لە بێتواتە بوون، نیوەڕۆیان لەگەڵ خواردن دۆشیان بۆ دادەنان. ئەوەندە دۆیەکەیان پێخۆش بوو دەیانگوت ئەوە بیرەی کوردستانە. لە کۆتاییدا داواکارم ئەگەر هەڵەیەکم کردووە با ئەوەی ڕاستەکەی دەزانێ بۆمی ڕاست بکاتەوە جێگای سوپاسە. هەشتەم، بەردەسێر و ئاگرودوو. خۆشحاڵم بەوەی ژیانی کۆنی کوردەواریی وەبیر گەلەکەم دەهێنمەوە. ئەو وەبیرهێنانەوەم بۆ دوو ئامانجە، یەکەمیان ئەوەیە ناوی ئەو کەلەپوور و کەلتوور و نەریتانە ون نەبن، دووەمیشیان با ئەو گەنجانەی ئێستا بزانن داک و باپیرانیان چۆن بژێوی ژیانیان بۆ خۆیان دابین دەکرد، پێشان کە حازر خۆری بەر سێبەر نەبوو وەک ئێستا. جا ئێمە باسەکەمان لە ئاگردان و جاغەوە دەست پێ دەکەین. من بە پێی تەمەنی خۆم دەتوانم باسی ساڵانی سییەکان و چلەکان و تا پەنجاکانیش بکەم. هەموو دانیشتوانی کوردستان بە شار و لادێوە و بە هەژار و دەوڵەمەندەکانیشەوە کەس نەبوو بۆ سووتەمەنی نەفت یان نەوت بەکار بێنێ. نەک هەر لەبەر نەبوونی نەفت، بەڵکوو لەبەر نەبوونی کەرستەی بەکارهێنانی نەفتەکەش. نە غاز و پرێمس هەبوو، نەیش تەباخ و سۆبەی نەوت. ئەوکاتی کەس ناوی گاز، غازیشی هەر نەدەزانی. بۆ نان و شێوکردن و خۆ گەرمکردنەوە هەموو ماڵێک لە ناوەندی ژووری دانیشتن و خەوتن ئاگردانیان هەبوو. ئاگردانەکە قۆرتەک بوو لە بستەک زیاتر قۆر بوو واتە قۆڵ بوو. دوو بستیش بەرین بوو. ئەوکاتە هەموو ماڵێک سێ بەردیان لە دەوری ئاگردانەکەیان دادەنا. پێیان دەگوت کوچک یان کوچاگر. لەبەر ئەوەی ئەوکاتە نە سێ کوچکەی ئاسن هەبوو، نە سێ کوچکەی شیشەش هەبوو. بەس هەموو ماڵێک شیشەکی هەبوو بۆ ئاگرتێوەردان و ئاگر خۆشکردن. لە کاتی ئاگریان خۆش دەکرد دەیانگوت تیلەکە چی لە ئاگرەکەی وەردە، واتە ئاگرەکەی خۆش کە. ئەوە لە کاتی کە کایان بەکار دەهێنا بۆ سووتەمەنی. جا ئەو سێکوچاگرە لە باتی سێکوچکە بوو. جا سێیانەکەیان لە یەکتر نزیک دەبوو بە پێی گەورە و بچووکی مەنجەڵەکەیان سێڵەکە. بۆ ئەوەی مەنجەڵەکە لاسەنگ نەبێ لە کاتی شیولێنان. سێڵ واتە ساچ. ئەو ژنانەی کە نانیان بە ساچ دەکرد پێشی دەست بە نانکردنەکە بکەن بەری سێڵەکەیان بە تەنکە قوڕێک سواغ دەدا بۆ ئەوەی نان بە بێ ئەوەی بسوتێ لە سەر خۆ ببرژێ. جا بەو کارە دەیانگۆت سواغدانی بەری سێرێ یاخود سێڵێ. پێشان ئەگەر ژنەک مێردی کردبا و ماوەیەکی بەلای مێردەکەیەوە مابا یان تەڵاق درابا و ڕۆیشتبا خەڵکەکە دەیانگوت هێشتا کوچی ڕەش نەکردبوو کێ ڕا ڕۆیی یان ڕەنجبەرەک ماوەیەکی کەم لای ئاغاکەی ماباوە زوو ڕۆیشتبا بەویشیان دەگوت هێشتا کوچەکی ڕەش نەکردبوو یان جێ قوونی خۆی گەرم نەکردبوو. پێش ئەوەی باسی سووتەمەنییەکانی پێشان بکەم باسەکی ناوی ئاگردان دەکەم. ناوی ئاگردان بۆ بنەماڵە و نزیکبوونەوەی خزمایەتیش بەکار دەهات. بۆ نموونە پێشان دەیانگوت فڵانەکەس لە ئاگردانی ئێمەیە واتە خزمی ئێمەیە و بە ڕەچەڵەک دەگەڕێینەوە سەر یەک بنەماڵە و لەبەر یەک ئاگردان دانیشتووینە و لە یەک باوک و دایک بووینە پێشتر. وشەی ئاگردان وشەکی ڕەسەنی کۆنی کوردییە. با بێینەوە سەر باسی سووتەمەنی ئەو کاتە. سووتەمەنی لە ناوچە دەشتاوییەکان بریتی بوو لە ئەمانەی خوارەوە، یەکەم، کای گەنم، کاجۆ، بۆ ئاگر و چێژلێنان دەست نادا و بۆ خواردنی ماڵات باشە. دووەم، کوزری گەنمی. بەژنی قەسەڵە گەنمی قەفقەفە، قەفەکان ڕەقترن لە بەژنەکەی، بۆیە ئاگریشی خۆشتر و بەهێزتریش بوو لە کای گەنمەکەی. کوزر لەگەڵ قونکە گوڵەکان لە کاتی کوتان باش ناکوترێ و بە درشتی دەمێنێتەوە، ئەوە پێی دەڵێن کوزر. سێیەم، قەسەڵە گەنم، کە گەنم یان جۆ دروێنە کرا، ئەوەی بە زەوییەکەوە دەمێنێ پێی دەڵێن قەسەڵ. چوارەم، قشپل، ئەو ئاژەڵانەی قشپل دەکەن ئەمانەن، مەڕ، بزن، ئاسک. هەموو جۆرەکانی کەروێشک و سمۆرە و ئەوانەش قشپلی دەکەن. دەربارەی قشپلی مامزی یان ئاسک، ئێمە منداڵ بووین، باب و باپیرانمان دەیانگوت قشپلی مامزی بۆن مسکی لێ دێ. ئێمەش هەرچەند جارێ دەچووینە جێگای مۆڵگەی مامزان، قشپلی مامزانمان لە ناو دەستی خۆمان دەکرد و بۆنمان دەکرد، زۆر ڕاست بوو، بۆنێکی زۆر خۆشی لێ دەهات. پێنجەم، تەپاڵە یان سەرجین. پاشەڕۆی ڕەشەوڵاخ و گامێش تەنانەت بەرازیش پێی دەڵێن ڕیخ یان سەنێر. جا کە ئەو ڕیخ یاخود سەنێرە وشک دەبێتەوە پێی دەڵێن تەپاڵە یان سەرجین، لە عارەبی پێی دەڵێن مەتاڵ. جا پەندەکی کوردیش هەیە ئەو پەندە بۆ کەمکردنەوە و سووککردنی دوو کەس دەگوترێ دەڵێن، قەرسەقوڵ بە کەرتک بی، نەعلەت لە هەردووکیان بی، واتە هەردووکیان وەک یەک خراپن. لە کاتی خۆی منداڵ بە ئاگری تەپاڵەی تەپاڵە تەقێنەیان دەکرد. جا ئەوە چۆناوچۆن بوو. بەردەکی پانیان دەهێنا، کوورەکیان دادەمەزراند بە تەپاڵە و ئاگریان تێ بەردەدا. دوایێ پشکۆی ئاگری تەپاڵەیان ئامادە دەکرد. تفەکیان لە سەر بەردەکە ڕوو دەکرد. پۆلی یاخود پۆڵو یان پشکۆیەکیان لە ئاگری تەپاڵەکەی دەخستە سەر تفەکە. بە بەردەکی تر لە پاشکۆ ئاگرەکەیان دەدا. جۆرە تەقەکی لێ پەیدا دەبوو، پێیان گوت تەپاڵە تەقێنە. ئەو تەپاڵە تەقێنەیە بە عولە عوشتریش دەکرا. عولە عوشتر واتە قشپلی حوشتری. شەشەم، پنچک و پاڵی دەشتێ، وەکوو خڕنووک و حوشترالووک و گۆگەم و سوڕناتک و پەڵۆشە و قەرسەقول و عولە عوشتر و شتی تر. ئەو سووتەمەنیانە هەمووی ژنان و کچەکان دابینیان دەکرد لە هەموو وەرزەکان. ئەو کاتەی من باسی دەکەم لە گوندەکان هەموو ماڵێک هۆدە خانوویەکیان تەرخان دەکرد بۆ سووتەمەنی و پێیان دەگوت قشپلدان یان سەرجیندان یان تەپاڵدان بە تایبەتی بۆ سووتەمەنی وەرزی زستان. شێوەی خۆ گەرمکردنەوە لە کاتی سەرمای زستان ئەو کاتەی من باسی دەکەم لە گوندەکان هەموو ماڵێک بەردە سێرەی هەبوو. بەردە سێرە بریتی بوو لە پارچە پلیتەیەک یان تەنەکەک، ئەو پارچە تەنەکەیە دوو بست درێژ بوو، بستەک زیاتریش بەرین بوو. لەسەر دوو کوچاگریان دادەنا لەسەر ئاگردانەکە. ئاگریان لە بن بەردە سێرەکە دەکردەوە و بەشی زۆری ئاگری بەردە سێرەکە بە کای بوو. لە کاتی ئاگریان دەکردەوە لەپە کایشیان لەسەر بەردە سێرەکە ڕوو دەکرد بۆ ئەوەی ئاگر لە سەرەوە و بنەوەی بەردە سێرەکە هەبێ. بەڵام لە کاتی بەردە سێرە لێنان ژوورەکە پڕ دەبوو لە چڕە دووکەڵ، هەموو ئەو کەسانەی لە دەورەی ئاگرەکە بوون ئاویان لە چاوان دەهاتە خوارێ. جا لەبەر زۆری ئەسپێ جل و بەرگەکانی خۆیان دادەوەشاندە سەر ئاگرەکە و ئەسپێکان دەکەوتنە ناو ئاگرەکە و هەڵدەوەران. لە کاتی ئاگرکردنەوەش فووەکەیان لە چرایەک دەکرد و دەیانکوژاندەوە بۆ ئەوەی نەفتیش سەرف نەبی. ئاگری کایان بە قەسەڵی خۆش دەکرد و بەو قەسەڵەی دەستی خۆیان دەگوت بەرچاوکە. هەر لە ناوچە پێدەشتەکان جۆرە ئاگردانێکی دیکە هەبوو پێیان دەگوت وەجاخ. وەجاخ کوێریش بۆ ئەو کەسانە بەکاردێ یان بۆ ئەو ژن و مێردە بەکاردێ کە منداڵیان نابێ. وجاخ وشەیەکی ڕەسەنی کۆنی کوردییە یان دەڵێن ماڵی فڵان وجاغیان نییە. دەربارەی وشەی ئاگرودوو، بە زۆری ژنان ئەو وشانەیان بەکار دەهێنا و دەیانگوت بۆ زستان ئاگرودوومان دانایە یان ئاگرودوومان نییە. ئاگرودوو واتە کە ئاگر کراوە خەڵک لەبەری دادەنیشن و قسەش دەکەن واتە ئاگرکردنەوە و دواندن. ئەو کاتەی من باسی دەکەم. شقارتە یاخود شقاڵتەش زۆر کەم بوو کە ئێستا پێی دەڵێن شخارتە. بەشی زۆری ماڵەکان ئاگریان لە بن مشکی یان خۆڵەمێش دەشاردەوە بۆ بەیانییەکەی تر. بن خۆڵەمێشەکەیان هەڵدەداوە بەو پۆلیە ئاگرانەی بن خۆڵەمێشەکە ئاگریان دەکردەوە. یان ئەگەر ئاگریان نەمابایە دەچوونە ماڵە جیرانەک داوای دوو پۆلیە ئاگریان دەکرد و لەناو پارچە پەڕۆکەکیان دادەنا و دەیانهێناوە. یان پیرەمێردی ماڵیان هەردەستان واتە هەڵدەستان دەیانگوت هەرس تا ئاگرمان نمایە قنەکی تێکە یان سبیلەک پێکە با ئاگری پێ بکەینەوە. جا پیرەمێرد هەر دەستا و قەننەک یان سبیلەکی تێ دەکرد و بە ئەستێوبەردەکەی قەننەکەی پێ دەکرد و لە پاشان ئاگری ناو قەننەکە یان سبیلەکەیان فت دەکردە ناو کەونە پەڕۆکەکی و فویان لە ئاگرەکە دەکرد تا پەڕۆکەکە دابگرێ و ئاگریان بەو شێوەیە پەیدا دەکردەوە. ئەستێ و بەرد، بەردەستێ جۆرە بەردێک بوو زۆر ڕەق و ڕوون بوو. ئەستێیەکەش پارچە ئاسنێکی پۆڵا بوو. شێوەکەی بازنەیی بوو، بەڵام بازنەیەکی لاکێشەیی. دەچووە ناو پەنجەکانی جغارەکێشەکە و پارچە جەمەدانیان لە ئاوی گندۆرەی دەنا، وشک دەبوو. پارچەیەکیان لە پەڕۆی جەمەدانیەکە دەهاوێشتە سەر بەردە ئەستێیەکە. بە پەنجەی گەورە و پەنجەی شایەتمانی دەستە چەپ قاوەکە و بەردەکەیان پێکەوە دەگرت. ئەستێکەیان لە بەردەکەی دەدا. پڕووشکە ئاگری لێ هەڵدەستا. پڕووشکەک لەو پڕووشکە ئاگرانە بە قاوەکەی دەکەوت و قاوەکە دایدەگرت. واتە ئاگری دەگرت و فووەکەیان لێ دەکرد بۆ ئەوەی باش داگیرسێ و ئەو ئاگرەیان دەهاوێشتە سەر قەننەکەی و نەفەسیان لێ دەدا و قەننەکەیان پێ پێ دەکرد. لە ساڵی پەنجاکان تا شەستەکان جۆرە سۆبەک پەیدا بوو لە تەنەکەیان نیو بەرمیل دەکرا. سێ پێچکەی پێوە بوو. تەنیشتی سۆبەکەی هەندەک کونی تێدا بوو، لە بنی سۆبەکەش هەندەک کونی تێدا بوو. ئەو سۆبەیان بە قشپل یان بە کای پێ دەکرد لۆ خۆ گەرم کردنەوە. ئەو جۆرە سۆبە لە شارەکان دەکرا. چاشیان لە سەر لێ دەنا. لە پاش ئەوەی سۆبەکە تەواو دەسووتا و دادەکەوت، ئاگرەکەیان ڕوو دەکردە سەر سێرێ یان سەر مەقەڵە. قۆری چایەکە یان حەوجۆشەکەیان لەبەر ئاگرەکە دادەنا. بەڵام لە ناوچە شاخاوییەکان بۆ سووتەمەنی داریان بەکار دەهێنا. سووتەمەنیەکەش پیاوەکان دابینیان دەکرد. دەربارەی سووتەمەنی ناوچە شاخاوییەکان باشتر بوو لە دەشتێ. ئەوەی من باسی دەکەم ئەوە ژیانی ڕاستەقینەی دانیشتوانی کوردستان بوو. ئەو کاتەی من باسی دەکەم ژنەکان قاپ و قاچاغیان بە مشکی یان خۆڵەمێش دەشوشت. قاپ و قاچاغ لە هەندێ ناوچان پێیان دەگوت هیربار، لە هەندێ جێیانیش پێیان دەگوت ئامان، لە هەندێکی تریش دەیانگوت دەفر و دۆڵە. ئەو کاتە سابوون زۆر کەم بوو، کەس ناوی تایت و سیمی قاپشۆرینی نەدەزانی. لە جیاتی سیمی قاپان پارچە بووزیان، بووزویان، بەکار دێنا. بووزی واتە پارچە ڕانک و چۆغەڵی کۆن. ئێستا ئامێری قاپشۆرشیش پەیدا بووە. زۆر جاریش بە کا قاپانیان دەشوشت. ژنی پێشان کۆر و کانیان بە چۆغان و ئەسپوون و گورۆکە دەکرد لە جیاتی سابوون. کۆر و کانی واتە کۆڵکردن یاخود جل و بەرگ شۆرین. چۆغان و ئەسپوون هەر یەکە جۆرە پنچکەکە بوو لە دەشت. دایان هێنا و ڕەگەکەیان وشک دەکردەوە بە جۆنی وردیان دەکرد. لە کاتی جل شۆرین لە باتی تایت بە جلەکانیان وەردەکرد و جلیان پێ دەشۆری. گورۆکەش جۆرە گیایەکە، ڕەگەکەی وەکوو پەتاتەیە. ئەویش هەر ورد دەکرا و وشک دەکراوە. بە جۆنی دەیان کوتا و وردیان دەکرد و جلیان پێ دەشۆری. جا ئەوانە هیچ دەستیان ئەزیەت نەدەدا و کەس ئاڵووشی پێ نەدەکرد وەکوو ئەم تایتەی ئێستا. جۆنی لە بەرد دەکرا. بەردەکی گەورە بە چەکوچ و قەڵەم قۆرتێکیان لەو بەردە هەڵدەقەنان. بە قووڵایی بستێک زیاتر لە شێوەی بازنەیی، بەریناییەکەشی لە بستێک زیاتر بوو. بەردێکی تریان دەهێنا لە شێوەی کوتک بوو، واتە بەردێکی درێژی خڕ بوو. درێژاییەکەی لە بست زیاتر بوو. بەو جۆنییە شتیان دەکوتا، وەکوو گەنمەکوتا یان ئەو چۆغان و شتانە یان خوێی درشت یان برنج. ئەوە ژیانی پێشان بوو کە ئێستا ئاخی بۆ هەردەکێشین و لەم دونیایە پڕ لە ناز و نیعمەتە بێزارین و هەر دەرێین خۆزگەمان بە زەمانی پێشان کە. جا خۆتان بەراوردی بکەن بۆ پێشان خۆشتر بوو بۆ ئێستا ناخۆشە؟ خۆ خەڵکی ئەم زەمانە فێڵ لە شەیتان دەکەن و مامۆستای قسانن و کۆرەواری دەستانن، مامۆستای قسانن و کۆڵەواری دەستانن. نۆیەم، کەلتوور و نەریتی کوردەواری. کوردیش وەکو هەموو گەلانی دونیا کەلتوور و نەریتی کوردەواری خۆی هەیە. ئەو کەلتوورە ساڵ بە ساڵ بۆ یەکتر مایتەوە و تا ئێستایش باوڕمان پێیان هەیە و لێیان دەترسێین یان لێیان سڵ دەکەینەوە بە تایبەتی ژنان. هەرچەندە ئەو شتانە هەندێکیان هەر قسەن و هەندێکیشیان پێشتر ڕوویان داوە یان تاقی کراونەتەوە. جاری واش هەیە بە ڕێکەوت قسەکە لەگەڵ ڕووداوەکە یەکتر دەگرنەوە و زیاتر دەبنە جێگای باوەڕ. ئەمن پێشەکی لە نیشانەکانی مێوان هاتنەوە دەست پێ دەکەم. ئەگەر لە ناو ماڵێدا پشیلە چاوی بشوا، ئەوە خاوەن ماڵەکە دەڵێ مێوانمان دێ. ئەگەر کێشکە یان چۆڵەکە لە حەوشەی ماڵێکدا شەڕ بکەن، خاوەن ماڵ دەڵێ مێوانمان دێ. ئەگەر ژنەک لە کاتی کارکردندا گرێی چارۆگی بکرێتەوە دەڵێ مێوانمان دێ. فڕکە فڕکی چاوی چەپە نیشانەی خەبەری خۆشە، بەڵام ڕاستەکەیان نیشانەی ناخۆشیە. ئەگەر کەسێک لە کاتی نان خواردن سەری لوتی بخورێ دەڵێن مێوانمان دێ. ئەگەر منداڵی دوو سێ ساڵان گەسکی لە ناو ماڵێ بدا نیشانەی مێوان هاتنە. ئەگەر ژنێک لە کاتی نان کردن هەویری لە دەست بپەڕێ دەڵێ مێوانمان دێ. لە ناو کوردەواری بۆ ئاشتبوونەوەی دوژمنداری لە نێوان دوو بنەماڵەدا پێشان ژن پێشکەش دەکرا بۆ ئەوی ببنە خزمی یەکتر. کوردەواری کە زیارەتی سەر قەبران دەکەن موم و بخوور پێ دەکەن. لە کاتی بووک گواستنەوە ئەگەر ناخۆشی ڕووبدا دەڵێن پێ و قەدەمی ئەو بووکە بە خێر نییە. خۆ گەر لە کاتی گواستنەوەکە خۆشی و دەستکەوتی تێدا بێ دەڵێن سەر بە خێرە. ئەگەر مریشک یان کەرەباب سەر لە ئێوارێ بانگ بدا، خاوەن ماڵەکە زوو سەری دەبڕێ، دەڵێن ئەوە سەرەخۆرەیە، نابێ ڕابگیرێ. دەڵێن هەر کەسێک پیسایی لە خەودا ببینێ دەڵێن ئەوە ڕزقە یان ڕزقی زۆر دەبێ. دەڵێن ئەگەر کەسانەک هێستر و کەر لە خەونیدا ببینی دەڵێن شەیتانە، خەونەکە بەتاڵە. دەیانگوت هەر پیاوێک ژن لە خەونیدا ببینی دەڵێن ئەو خەونە بەتاڵە. ددان کەوتن لە خەودا دەڵێن کەسەکی نزیک دەمرێ. ئەگەر ناولەپی دەستی ڕاست بخورێ دەڵێن ئەوە پارەی دێتە دەستی. ئەگەر ناولەپی دەستی چەپ بخورێ دەڵێن ئەوە پارەی لە دەست دەڕوا. ئەگەر مار و سەگ لە خەودا ببینێ دەڵێن ئەوە دوژمنە. کورد لە کاتی پێڵاو داکەناندن ئەگەر پێڵاوەکانی بکەونە سەر یەکتر دەڵێن ئەوە سەفەرمان لەبەرە. ئەگەر سەرنخوون بێ دەڵێن ئەگەر ڕاستی نەکەیتەوە تووشی ناخۆشی دەبی. خاوەن ئاژەڵەکان لە کاتی مێگەلەکەیان یاخود ئاژەڵەکانیان تووشی گوانهێشە و نەخۆشی بووبان، مێگەلەکەیان دەبردە سەر چاکان، بە تایبەتی ئەسحابە ڕەش کە لە دۆڵی ئەسحابان بوو. ئەگەر کەسێک بە شەو پشیلەی ڕەش ببینێ، تەزییەک بە لەشیدا دێت و بە خراپی دەزانێ. بەشی زۆری ژنانی کوردستان پێشان کە ئاویان دەڕژان، ناوی خوایان دەهێنا و بە تایبەتی ئاوی گەرم، دەیانگوت نەوەک پڕووشکە ئاو بە جنۆکەکان بکەوێ، بۆیە پێشەکی ناوی خۆیان دەهێنا بۆ ئەوەی ئەجندەکان لاکەون لە پێشی. لە کاتی مردوو کە لە ماڵ دەردەچێ جامە ئاوەکی لە دوای دەڕێژن بۆ ئەوەی ناخۆشیەکە ناخۆشی تری لە دوادا نەیەت. هەر ماڵێک شتەکی باشی بکڕی لە کاتی هێنانەوەی بۆ ماڵێ ژنەکەی هێلکەیەکی پێدا دەتروقێنێ و بۆ چاوزارێ دەڵێن ئەوە چاوی چاوپیسان ڕژا. پێشان ژنان ئەگەر دوعایان لە کەسێک کردبا سێ شەقاویان هەنگاو بەرەو گۆڕستان یان پیاوچاکێک دەچوون و دەیانگوت ئەوە یەک، دوو، سێ و بەرامبەری گۆڕستانەکە ڕادەوەستان و دوعایان دەکرد و دەیانگوت یاڕەبی خوایە بۆ خاتری ئەو گۆڕستانە یان ئەو ناو چاو پاکەی ئەوەم لۆ بکەی یان ئەوەم لێ لادەی. پێشان لە گوندەکان بێستانی دێمی دەکرا، ئەگەر بێستانەکە باش و بەبەر بایە ئەوە بۆ چاوزارێ ئێسکی سەرکەکەرەکیان لە ناو بێستانەکە بە دارێکەوە دەکرد. کورد لە کاتی سەفەر کردندا لە ڕێگا ئەگەر تووشی گۆڕستانێک ببن سڵاو لە مردووەکان دەکەن و دواییش فاتیحایەکیان بۆ دەنێرن و پێیانی هەدیە دەکەن. ئەگەر کەسێک خانووی باشی کردبا، ناڵەکی وڵاخانی بە پێش دەرگاوە دەکرد بۆ چاو زارێ یان کەچە پێڵاوەکی پێوە دەکرد. ئەگەر کەسانەک بە چاو چووبان، هەوڵیان دەدا شتەکی چاوپیسەکە بدزن یان پارچە جلکەکی چاوپیسەکە بدڕن و بیسوتێنن بۆ ئەوەی خەفەت بخوا و چاوەکانی کار نەکەن. ئەگەر کەسانەک پێشی سەفەرکردن پشمیبان یان پێکژیبا، ئەوە دەیانگوت سەبری هێنا مەڕۆ. جاری وا هەبوو لەبەر ئەو پشمینە کابرا سەفەرەکەی دواخستیە یان هەندەک خۆی دواخستیە خۆ ئەگەر دووجار پشمیبایە یان پێ کژیبا ئەوا دەیانگوت خێری تێدایە و سەفەرەکەی دەکرد پێشان و ئێستاش لە کاتی ڕۆیشتن بۆ شارەکی تر لە ڕێگا ئەگەر مار لە پێشی لە ڕێگا پەڕیباوە دەیانگوت خێرە ئەگەر ڕێویش پەڕیبایەوە دەیانگوت خێر دێتە ڕێ خۆ ئەگەر کەروێشک لە پێشی پەڕیباوە دەیانگوت خێر نیە و بەتفەڕە و لە ڕێگای بە ترسەوە دەڕۆیشتن، دەڵێن کەروێشک بە دیۆمە، بە دیۆم واتە پێی و قەدەمی خێر نییە. پێشان لە کاتی لە دروونە جۆیان دەبوونەوە، ئاخر بەر بە سڵاوەت لێدان دروونەیان دەکرد و کە لە دروونەی گەنمیش دەبوونەوە، دوا بەرەکەی هەر بە سڵاوەت لێدان دروونەکەیان دەکرد. پێشان کورد ژمارەی سێزدەیان پێ باش نەبوو، کە پارەیان لە کاتی دەغڵ پێوانەکە دەهاتە سەر ژمارە سێنزدە، دەیان گوت زیادە، واتە ئا وەها دەیان ژمارد، دوانزە، زیادە، ئینجا 14. زۆر جاریش بە منداڵی نارەحەتیان دەگوت 13 یان نێوچەوان 13. ژنانی پێشان بۆ چاوزارێ زۆر جار مازی و لەپکەی شینیان بەکار دەهێنا. لەپکە موورووی شینی پانە. پێشان لە گوندەکان ئەگەر منداڵەک درەنگ بەسەر پێیان کەوتبایە، دایکی منداڵەکە دەچووە لای ئاغاژنی گوندەکە و داوای دۆخینی شەرواڵی ئاغای دەکرد و دەگەڕاوە ماڵێ. دەست و پێیەکانی منداڵەکەیان بە دۆخینی ئاغای دەبەست و لە کاتی ئاغەکە دەچووە دیوەخانێ، باوکی منداڵەکە منداڵەکەی بە پەلبەستراوی دەبردە پێش ئاغا و لەوێ دایدەنا و ئاغاش دەیزانی مەسەلەکە چییە. دەست و پێی منداڵەکەی دەکردەوە و منداڵەکەیان دەبردەوە و لە پاش چەند ڕۆژەک منداڵەکە دەکەوتە سەر پێیان. هەڵبەت هەموو ئاغایەک ئەوەی بە دەست نەبوو. پێشان خاوەن ماڵەتەکان ئەگەر ماڵەتەکەیان شەو نەهاتباوە لە کێو یان لە دەشتێ، خاوەن ماڵەتەکە دەچووە لای مەلای گوندی و دەیگوت مامۆستا گیان چێڵی ڕەش یان فڵانە ماڵەت نەهاتیتەوە، دەوی گورگمان بۆ ببەستە بە دوعا. پێشان کۆچەرەکان لە کاتی دەچوونە کوێستانان شتی زیادەیان لە سەر چاکەکانی گۆڕستانەکان بەجێ دەهێشت و ئەمانەتی ئەو پیاو چاکەی دەدرا و کەس نەیدەوێرا دەستی بداتێ و ئەوانیش چەندیان پێ بچووبا کە دەگەڕانەوە ئەمانەتەکەیان هەر وەک خۆی مابۆوە. بانگەوازی نەخۆشی شەوتا. پێشان نەخۆشی شەوتا زۆر بوو، ئەو جۆرە تایە نەخۆشەکە کە ئێواران تووشی دەبوو، بە ڕۆژ تایەکەی بەری دەدا. ئەو کاتە دەرمانی ئەو شەوتایە ئەوە بوو، ئێوارێ لە کاتی نان خواردنی ئێوارێ خزمەکی نەخۆشەکە بە کۆڵانی ناو گوندەکەدا دەڕۆیی و بەرەو ماڵی ئەو پیاوانەی خاوەنی دوو ژن بوون، کابرا بانگی دەکرد هۆی شەوتا هۆی شەوتا، بە شەو دەگری تا بە ڕۆژ بەردەدا، ماخۆی چارچاو چ دەرمان دەدا. پیاوە دوو ژنەکەش فێر ببوو، وڵامی کابرای دەداوە و دەیگوت فڵان خواردنی بدەنێ. دەچوون ئەو خواردنەی پیاوە دوو ژنەکە گۆتبووی دەیاندا بە نەخۆشەکە و چاک دەبۆوە. شەوتا دەکرێ بڵێین هەر مەلاریا بوو لە نەخۆشەکە کۆنی کردبوو. جۆرە نەخۆشیەکی تریش هەیە پێی دەڵێن سێبەڕۆ. جا ئەوە دوو ڕۆژ تای نەدەهاتێ و بۆ سێیەم ڕۆژ تا و لەرز دەیگرتەوە. دەرمانەکەیشی نەخۆشەکە دەچووە نێوان سێ ڕیانێک، ئا لەو ناوەندە هەندێک خۆڵی بەسەر خۆیدا دەکرد دەیگوت، بابە ڕۆ، بابە ڕۆ، لێم ناگەڕێ سێ بەڕۆ. یان بەبێ ئەوەی نەخۆشەکە بزانێ، کێشکەیەکی مردارەوەبوویان دەدایێ و پاشا ئەوەی دەرخواردیان دابوو پێیان دەگوت ئەوە مرداریش بوو خواردت. جا ئەوەندەی خەفەتی دەخوارد نەخۆشیەکە بەری دەدا. من خۆم ئەوەم بەسەر هاتووە و بە چەشنی خواردنی چۆڵەکە مردارەکە چاکیش بوویمەوە. پێشان کە ژن منداڵی دەبوو، شەوارەیان بۆ دەگرت و بۆ ماوەی حەوت شەو دوو سێ زەلام بە شەو نۆبەتیان لە ژن و منداڵەکە دەگرت و شەویش زۆر بە ترسەوە دەخەوتن بە نۆبەت. ئەگەر زرمەی دەرگا هاتبایە ترسیان لێ دەنیشت، دەیانگوت شەوە لە منداڵەکە دەدات یان لە ژنەکە. هەندەک ماڵ شەوارەیان نەدەگرت، بە قسەی خۆیان دەیانگوت پێشان لە بەرەبابی ئێمە جارەک شەوەیان گرتیە، ئیتر هەتا حەوت پشت شەوە ناوێرێ نزیک ئەو بەرەبابە بکەوێ. حەسەن زیرەک لە گۆرانییەکدا دەڵێ، ماڵت بوێران بێ شەوە بۆ ئەمنت نەبردەوە. پێشان کە مانگ دەگیرا یان ڕۆژ، دانیشتوانی کوردستان تەنەکەیان لێ دەدا، یان تفەنگیان بە ئاسمانەوە دەنا و تەقەیان دەکرد و سڵاواتیشیان لێ دەدا. پێشان ئەگەر کەسانەک دەستی بە سەگ کەوتبایە ئەوە دەبایە دەستی خۆی حەوت جاران بە قوڕە سۆری بشوشتبا. ئەوجە دەیانگوت ئاوەگری لێ دەرچوو. ئاوەگر واتە ئاوەگڵ یان گڵاو. ئەو شتانەی پێشان گەنجەکان بۆ دڵدار باوڕیان پێیان بوو ئەمانە بوون، جگە گورگ. جگە گورگ ئێسقانێکە دەکەوێتە بەینی ئێسک و ڕەفیسی قاچی پشتەوەی گورگ. چ فەرقێکی وا لە بەینی جگە گورگ و جگە سەگدا نییە. دووەم، قوزە کەمتیار. سێیەم، ئێسقانی باڵی پۆپیتە سلێمانە یاخود پەپوو سلێمانە. ئەو مەلەی وا لە فەرمانی حەزرەتی سلێمان دوا کەوت. عەرەب پێی دەڵێن هوت هوت. چوارەم، ئێسقانی مریشکی ڕەشی بێ نیشان، واتە ئەو مریشکەی هەر ڕەشی تەواوە و هیچ پەڵەیەکی تێدا نییە. پێنجەم، نووشتە و دوعا. شەشەم، بە هۆی پێناوەوە. پێناو واتە ئەو ژنەی وا کچ و کوڕی لە لای یەکتر خۆشەویست دەکرد. فارس پێی دەڵێن دەڵاڵی موحەببەت. هەفتەم، بە هۆی شەوقی ئاوێنەوە دڵداری دەکرا. جا چۆناوچۆن. لە کاتێکدا کچ دەچوونە کەنگر و کاردی و دار و دوڕ، گەنجەکان یان شوان یان جوتیارەکان بە ئاوێنەی بەرباخەڵیان شەوقی خۆریان لە چاوی کچێک دەگرت. جا ئەگەر کچەکە خۆی پێی خۆش با، بە ئاوێنەکەی بەر باخەڵی خۆی وڵامی گەنجەکەی دەدایەوە. بۆ زانین پێشان هەموو گەنجێک نینۆکێکی بچووکی بەر باخەڵی هەبوو. پێشان دیاری کوڕان بۆ کچان کل و کلدان بوو، دیاری کچانیش بۆ کوڕان دەسەسڕی بە گوڵینگینە بوو یان سێوێکی مێخەک ڕێژ یاخود سێوێکی بە قەنەفڵی نەخشای بوو. قەنەفڵ هەر مێخەکە، قەنەفڵ عارەبییەکەیەتی، لە هەولێردا وا باوە. تا ئێستاش بەشەک لە ماڵە ئاغاکانی دزەییان شیوی ڕۆژی یەکەمی جەژن لێ نانێن، دەڵێن لێمان ناکەوێ، یاخود پێمان ناکەوێ جا ڕۆژی دیکەش هەنە ئەمن هەر ئەوەندەم لە یاد ماوە. هەندەک عەشیرەت هەنە خۆیان لە جۆرە ڕەنگەک دەپارێزن دەڵێن ئەو ڕەنگەمان لێ ناکەوێ بۆ نموونە عەشیرەتی سارمەمی دەڵێن ڕەنگی زەردمان پێ ناکەوێ. پێشان ژن باوڕیان بە جۆرە موورییەکە هەبوو پێیان دەگوت مۆرییەکەرانە جا ژنەکان بۆ ئەوەی مێردەکانیان لەگەڵیاندا خراپ نەبن دەیانخستە باخەڵیان یان لە بن سەری شووەکانیان دادەنا. پێشان جۆرە موریەک هەبوو پێیان دەگوت زەرتک، بۆ ئەوە بوو کە منداڵێک نەخۆشیی زەرتکی گرتبا بە ملیانەوە دەکرد. وا باوە ئەگەر چەند کەسێک زۆر پێ بکەنن دەڵێن خوا بیکاتە خێر ناخۆشی بە دوادا دێت. ئەگەر ژێر پا بخورایە دەیانگوت سەفەری لە پێشە. سەگ کە بلورێنێ دەڵێن لنگە پێڵاوێک نخوم کەنەوە عیزرائیل هاتیتە ناو گوندی. داواکارم ئەگەر هەڵەم کردبێ بۆمی ڕاست کەنەوە. دەیەم، شەڕی خۆشناوەکان و کۆچەرەکان. ساڵی 1949 ئەمن لە ناوچەی خۆشناوەتی بووم. پیاوە بەتەمەنەکانی گوندەکانی دۆڵی بالیسان دەیانگێڕایەوە و دەیانگوت شەڕێکی گەورە ڕوویدا لە نێوان عەشیرەتی خۆشناو و خێڵەکییەکاندا. ئەگەرچی مێژوونووسەکان کاتی ڕوودانی ئەو شەڕەیان نەنووسیوەتەوە، بەڵام لە ڕاستیدا ئەو شەڕە ڕوویداوە و شەڕێکی زۆر گەورەش بووە. خەڵکێکی زۆریشی تێدا کوژراوە لە هەردووک لایەن. هۆکاری ئەو شەڕەش لەسەر ئەوە بوو پێشان بەشێکی زۆر لە دانیشتوانی کوردستان خاوەن مەڕ و ماڵات بوون و بۆ لەوەڕاندنی مەڕ و ماڵاتەکانیان گەرمیان و کوێستانیان دەکرد. پێش ئەوەی ڕێگای گەلی عەلی بەگ بکرێتەوە بەشێک لە کۆچەرەکان ڕێگای هاتوچۆیان بۆ کوێستانەکان بە دۆڵی بالیساندا بوو. دۆڵی بالیسان ئەگەر باسی هەموو گوندەکان بکەین زیاتر لە 50 تا 60 گوند لە خۆی دەگرێ. کۆچەرەکانی ناوچەی هەولێر لە دوو ڕێگای سەرەکییەوە هاتوچۆی کوێستان و گەرمیانیان دەکرد. عەشیرەتەکانی هەرچی و خەیلانی و سوورچی و مامسار و مەموندەکان لە ڕێگای زینەتیرەوە ئاوا دەبوون و دەچوونە دۆڵی بالیسان و دەرەدار و دەرەشیر و ئاوا دەبوونە دۆڵی مەلەکان و دەچوونە ناوچەی باڵەکایەتی و دەچوونە کوێستانەکانی خۆیان. بەڵام عەشیرەتەکانی بۆڵی و بابۆڵی و ئاکۆ و برباس یان بڵباس و مەنتک و دەشتی کۆیێ هەموویان دەچوونە دۆڵە ڕەقە و لە زینووی ئەستێرۆکان ئاوا دەبوون و دەچوونەوە زارگەلی و دەچوونەوە ناوچەی باڵەکایەتی و هەر عەشیرەتە و دەچووە کوێستانی خۆی. بەڵام کۆچەرەکانی خۆشناوەتی بە تایبەتی گوندی هەرتەل و زێوە و گوندەکانی تر، دەچوونە کوێستانی ساوسێوەکان، ئەوانیش هەر لە ڕێگای دەرەدار و دەرەشیر دەچوونە ساوسێوەکان. ئەو هاتوچۆیە ئێستایش بەردەوامە و ساڵێ دوو جار یان جارێک دەچن و جارێکیش دەگەڕێنەوە. لە وەرزی بەهاران کاتێک بەهاران گیا پیر دەبێ کۆچەرەکان ڕوو لە کوێستانەکان دەکەن، لە وەرزی پایزان کە دنیا بەرەو ساردی دەچێ کۆچەرەکان دەگەڕێنەوە سەر زستانە هەوارەکانیان و سەر پاوانەکانی خۆیان بۆ خۆپاراستن لە سەرمای زستان. ئێستا دێینە سەر باسی شەڕەکەی خۆشناوەکان و کۆچەرەکان. ئەو عەشیرەتە کۆچەرانەی کە ڕێگایان بە ناوچەی خۆشناوەتیدا دەهات، کە دەهاتنە ناوچەکە زەرەرێکی زۆریان بە ناوچە دەگەیاند. هەموو گیا و لەوەڕی ناوچەکەیان دەخوارد. ئەمەیش زیانێکی گەورە بوو، لەبەر ئەوەی لەوەڕ نەدەما بۆ ماڵاتی دۆڵی خۆشناوەتی. جگە لەمەیش کۆچەرەکان مەڕ و ماڵاتیان لە ناو ڕەز و باخەکانیش دەکرد و زەرەر و زیانێکی زۆریان بە داهاتی ساڵانەی دۆڵی خۆشناوەتی دەگەیاند. خۆشناوەکان بە کۆچەرەکانیان دەگوت ڕەز و باخەکان بپارێزن مەڕی تێ مەکەن. کۆچەرەکانیش بە خۆشناوەکانیان دەگوت ڕەز و باخەکی خۆتان بگوازنەوە لەسەر ڕێگامان. ئەو کارانە ساڵانە بەردەوام بوو، جگە لە کاتی دەرچوون بۆ کوێستانان و لە گەڕانەوەشیان هەروەها بوو. کۆچەرەکان خۆیانیان بە بەهێز و بە تواناتر دەزانی، بە زۆرەملێ زیانیان بە گوندەکانی خۆشناوان دەگەیاند تا کار گەیشتە ئەوەی خۆشناوەکان لە خۆیان بێزار بوون و بیریان لەوە کردەوە ڕێگا بە کۆچەرەکان نەدەن بە ناوچەکەیاندا هاتوچۆ بکەن. بڕیاریاندا لە کاتی هاتنیان بۆ کوێستان ڕێگای زینەتیریان لێ بگرن و شەڕیان لەگەڵ بکەن. جا ئەوە بوو خۆشناوەکان ڕێگای زینەتیریان گرت و بووە شەڕ و لێکدان، بە تایبەتی لەگەڵ عەشیرەتی هەرکی. ئەوە بوو خۆشناوەکان لەو شەڕەدا سەرکەوتن و لێنەگەڕان کۆچەرەکان جارەکی دیکە بە ناوچەکەیاندا هاتوچۆ بکەن. تا ئێستاش هەر ئەو دوو ڕێگایە سەرەکییە هەیە بۆ هاتوچۆی کۆچەرەکانی کوردستان. پێشان لە کاتی حکوومەتی مەلەکی، کە کۆچەرەکان دەچوونە کوێستان، بۆ ماوەی مانگێک ڕێگای گەلی عەلی بەگ بە شەو بۆ تێپەڕبوونی مەڕ و ماڵات بوو. هاتوچۆی ترۆمبێل قەدەغە دەکرا و لە کاتی گەڕانەوەشیان هەر وا بوو. ئەگەر بەراوردی بکەین ئێستا لەگەڵ ساڵانی چلەکان تا ساڵانی شەستەکانیش نە مەڕ و ماڵات ئەوەندە ماوە نە کۆچەرەکانیش ئەوەندە ماون بە تایبەتی لە کاتی شۆڕشەکانی ئەیلوول و شۆڕشی نوێش. خۆ لە پاش ڕاپەڕین ئاژەڵداری و فەلاحەتی زۆر کز بووە لەبەر ئەوەی ئەوانەی ئاژەڵیان بەخێو دەکرد و ئەوانەی ڕەز و باخیان هەبوو لەگەڵ فەلاحەکانی کوردستان خۆیان و منداڵەکانیان مووچەخۆرن و ژیان و گوزەرانیان باشترە و ماندووبوونیش کەمترە بۆیە لە وڵاتەکەماندا بەروبوومی خۆماڵیمان نەماوە و زۆر کەمە. میوەمان لە وڵاتانەوە بۆ دێ، ماست و پەنیرمان لە ئێران و تورکیا و یۆنانەوە بۆ دێ و برنج و ڕۆنی هەموو وڵاتێک لە بازاڕەکانی کوردستان هەیە. خۆ باسی گۆشت هەر ناکەین، لەبەر ئەوەی لە هیند و بەرازیل و ئەمریکاوە بۆمان دێ. لە خودا بەزیاد بێ خۆشمان توور و سڵق و پیازمان هەیە، ئەویش هەر بەشی خۆمان دەکا. ڕاستە هەندێک خانووی پلاستیکیمان هەیە، بەڵام ناوەمناوە ڕەشەبا بەسەر یەکیاندا دەڕووخێنێ و لە کردار دەکەون و خاوەنەکانیان داوای قەرەبوو لە حکوومەتی هەرێم دەکەن. ئێستا لە ناوچەی هەولێر ئەوەی خانووی پلاستیکی هەبێ هەموو کرێکارەکانی عەرەبن، لەبەر ئەوەی کورد هەر چاوی لە مووچەیە و توانای کارکردنیان نەماوە. 11، هەرایەکەی ساڵی 1953 ی ئاغا و فەلاحەکانی دەشتی هەولێر. پێش ئەوەی باسی چۆنیەتەکەی ئەو سەرهەڵدانە بکەم، هەندێک باسی ژیان و گوزەرانی دانیشتوانی گوندەکانی کوردستان دەکەم. دەربارەی فەلاحەتی، ئەو کاتە جووت و گا هەر بە کەر و ئێستر و گاجووتان دەکرا. درونەش هەر بە دەست و داس دەکرا و دەغڵ و دانکوتانیش هەر بە گێرە و جەنجەڕ دەکرا. ئەو کاتە کەرستەی پێشکەوتوو نەبوو وەکو ئێستا. ئەو کاتە ئاغەکان و خاوەن گوندەکان زۆر دەستیان دەڕۆیشت، جا لە لای حکوومەت و گوندەکەی خۆیشی. قسە هەر قسەی ئاغا بوو. لە پاش ئاغا، مەلای گوندیش ڕێزی لێ دەگیرا، بەڵام مامۆستا زیاتر لایەنگری ئاغا بوو. دانیشتوانی گوندەکان زیاتر پابەند بوون بە دیندارییەوە و هەستی نەتەوایەتییەکەیان لاواز بوو. ناوی حیزب و حیزبایەتی بڵاو نەبووبۆوە. ڕاستە ئەو کاتە حیزبی شوعی لەگەڵ حیزبی پارتی هەبوون، بەڵام ڕێکخستنەکانیان لە ناو گوندەکاندا زۆر کز بوو، ئەویش بە شێوەی نهێنی. جا لەبەر ئەو هۆیانەی سەرەوە دانیشتوانی گوندەکان لە ژێر باری ئاغەکان بوون. ئەو کاتە ئاغا قاوەچیانەی وەردەگرت، شەقڵچیانەی وەردەگرت، هەر خاوەن مێگەلە مەڕێک دەبوایە چەند بارە قشپلێک بۆ ماڵی ئاغا ببا، جگە لە سوغرە و بێگاریش. ئەو کاتە بۆ هاتوچۆی ناوشارەکان ترومپێلی پەست هەبوو، قوتابخانە زۆر کەم بوو لە گوندەکان، ئەوەی دەوڵەمەند نەبوایە توانای نەبوو منداڵەکانی خۆی لەبەر خوێندن دابنێ. ئەو کاتە هەر ئاغاکان دەیانتوانی منداڵەکانی خۆیان بنێرنە قوتابخانە. ئەوە بوو ژیانی گوندنشینەکان. ئێستا دێمە سەر باری سەرەتای سەرهەڵدانی هەرای ئاغا و فەلاحەکانی دەشتی هەولێر و دەوروبەری. لە ساڵی 1953 زاینی من بۆ ڕەنجبەری و کاسبی چوومە دەشتی هەولێر، چوومە گوندی پەرکانە. ماوەیەکی کەم لە گوندی پەرکانە مامەوە، لە پاشان چوومە گوندی شەعەل. ئەو کاتەی من چوومە گوندی شەعەل، گەرمەگەرمی هەرای فەلاحان بوو دژی ئاغاکان. ئەو هەرایە لە گوندی قازی خانەوە سەری هەڵدا. قازی خانە گوندی حوسێن ئاغا بوو، واتە حوسێنی مەلای. ئەو گوندە سەر بە مەڵبەند ناحیەی قوشتەپەیە. ئەو کاتە کوڕەکانی حوسێنی مەلای هەندێکیان لە هەولێر دەیانخوێند، هەندێکیان لە بەغدا لە کۆلیژی حقووق دەیانخوێند. ئەو کوڕانەی حوسێن ئاغا لە بەغدا لەگەڵ مارکسییەکاندا تێکەڵاوییان پەیدا کردبوو. کوڕەکان لە کاتی پشووی ساڵانە دەهاتنەوە گوندی. لەگەڵ کوڕە فەلاحەکانی برادەریاندا باسی مارکسییەکانیان دەکرد، بەبێ ئەوەی سەر بە حزبێک بن. حوسێن ئاغا لە چلەی زستانێ داوای لە فەلاحەکانی گوندەکەی کرد هەر فەلاحە و دەبێ چەند عەربە گەنمێکی بدەنێ. گەنمەکە لە قەدەر ئەو کاتە زۆر بوو. وتیشی ئەوەی نەیدا دەبێ بەو زستانە لە گوندی بار بکا. هەندێک لە فەلاحەکان ئەوەندە گەنمەیان پێ نەدەدرا و لێیان هەڵنەدەستا. هەندێکیش گوتیان نایدەین. ئەو نەدانەش ئەوە بوو کوڕە فەلاحەکان وایان کرد باوکەکانیان ئەو گەنمە نەدەن و بچن شکات لە حوسێن ئاغا بکەن. جا ئەوە بوو هەموو فەلاحەکانی گوندی قازیخانە ڕێکەوتن و بە سواری پەستی چوونە هەولێر عەرز و حاڵیان نووسی و باسی کێشەکەی خۆیان و حوسێن ئاغایان گەیاندە دەستی موتەسەڕیفی ئەو کاتەی هەولێر. موتەسەڕیف ئەو کارەی بە ناحەق زانی و بەڕێوەبەری ناحیە و چەند پۆلیسێکی ناردە گوندی قازیخانە و بەڕێوەبەری ناحیە فەلاحەکانیان لە دیوەخانەکەی حوسێن ئاغادا کۆ کردەوە و لە پێش فەلاحەکان بە زمانی موتەسەڕیف بە حوسێن ئاغایان گوت نابێ شت لە فەلاحەکان وەربگری و نابێ ڕێگای فەلاحەتیشیان لێ بگیرێ و نابێ لە گوندەکەش دەربکرێن. ئەو قسانە زۆر بە پەلە بە گوندەکاندا بڵاو بۆوە و بووە چاولێکەری و هەر گوندە و فەلاحەکان لە جێی جۆخینان یان لە ماڵان کۆ دەبوونەوە و هەموویان سوندیان بۆ یەکتر دەخوارد کەس بە قسەی ئاغا نەکات و نابێ کەس هات و چۆی دیوەخانی ئاغا بکا. جا لە پاش سوند خواردن بە سواری پەستی دار دەچوونە هەولێر و بە کۆمەڵ عەرز و حاڵیان دەنووسی دژی ئاغای گوندەکەیان. لە گوندەکان کەس نەیدەوێرا سوند نەخوا. ئەوەی سەلامیشی لە ئاغا کردبا سەرکۆنەیان دەکرد دەیانگوت ئەوە چەلاوخۆری ئاغایە. هەر وەکوو مامەستا مەلا عەوڵا لە سەربردەکەی خۆی نووسیوێتی لە لاپەڕەی 72 73 سەربردەکەی خۆی باسی هەرای فەلاحەکان و ئاغاکان دەکا و دەڵێ لە پێش دەرگای قشلەی هەولێرێ ڕێ بە بەر ڕێبواری نەدەکەوت لەبەر فەلاح و عەرز و حاڵ نووسین. جا باسی خاڵی خۆی دەکا چەند بە توندی ڕەفتاری لەگەڵ ئاغای گوندەکەی خۆیاندا کرد. جا لەبەر توندوتیژی فەلاحان هەندێک لە ئاغایەکان هاتنە هەولێر. فەلاحەکان وایان دەزانی لەمەو دوا ئاغایەتی نامێنێ و زەوییەکەیان بە سەر فەلاحەکاندا دابەش دەکرێ. بۆیە بەو کەسانەیان دەگوت ئەوەی سون نەخوا حەقی دەفەوتێ لە زەوی وەرگرتن. ئەو هەرایە هەرایەکی بە بێ سەرکردە و بە بێ بەرنامە بوو. هیچ حیزب و لایەنێکی سیاسی لەگەڵیاندا نەبوو. هەر دەنگ و دۆڵ و چاولێکەری بوو. ئەو کاتە حیزبی شوعی و حیزبی پارتیش هێشتا دەورێکی کاریگەریان نەبوو. حکوومەتیش ئەو کاتە لایەنگری ئاغەکان بوو. موتەسەڕیف کە پشتی فەلاحەکانی گوندی قازیخانەی گرت، نەیدەزانی ئەو ڕاستبوونەوە هەموو ناوچەکە دەگرێتەوە. ئەو هەرایە پڕووشکی گەیشتە ناوچەی بەڕانەتیش. سوندخۆرەکان هاتوچۆی دیوەخانی ئاغایان نەدەکرد و مەڕ و ماڵاتیان لە دەغڵ و پاوانی ئاغا دەکرد و قسەی ناخۆشیان بە ئاغا دەگوت. تاک تاک ئاغا هەبوو لای فەلاحەکانی خۆی خۆشەویست بوو، فەلاحەکان لە دژی نەوەستان، بۆ نموونە خدری پاشای. ئاغاکانیش دەستەوەستان نەوەستان. بەشێک لە منداڵە ئاغاکان خوێندەوار و یاساناس بوون، شکاتیان لە فەلاحەکان کرد و حکوومەتیش بۆ پاراستنی ئاغاکان هێزەکی پۆلیسی گەڕۆکی ناردە ناوچەکە. لە هەموو گوندەکان بەشێک لە کوڕە فەلاحەکان لە سەربازی ڕایان کردبوو واتە فیراری عەسکەری بوون یانیش خۆیانیان دواخستبوو واتە موتەخەلیف بوون بەڵام بەو حاڵەیشەوە لە بن باڵی ئاغادا پارێزراو بوون و عەسکەریان نەدەکرد. لە پاش سەرهەڵدانی هەرایەکە ئاغاکان هەر کەسە و لە گوندی خۆی ناوی فیرار و موتەخەلیفەکانی گوندەکەیان ئاشکرا کرد و ناوەکانیان دانە حکوومەت حکومەتیش مەفرەزەی دەناردە گوندەکان لە دیوەخانی ئاغا ناوی کوڕە فەلاحەکانیان دەخوێندەوە و کوڕی فەلاحەکانیان دەگرت و ڕەوانەی تەجنیدیان دەکردن. من خۆم لە گوندی شەعەل لە ناو دروونەی بووم، پۆلیس منیان گرت، هەرچەندە من خەڵکی گوندی نەبووم و ناویشم لە ناو ناوان نەبوو، بەڵام خۆم حەزم دەکرد عەسکەری بکەم. لەگەڵ کوڕە فەلاحەکانی گوندی شەعەل چوومە عەسکەری. هەرچەندە مەعاونەکە گوتی تۆ ناوت لە ناو ناوان نییە و ئیزنی دام، بەڵام لەسەر داوای خۆم لەگەڵیان چووم. هاوین کاتی دروونە بوو. جا لە پاش ئەوەی حکوومەت هێزی پۆلیسی ناردە ناوچەکە و پشتگیری ئاغاکانی کرد و فەلاحەکانیش پشت و پەنایان نەبوو، هەرا و هەڵسانەکە سەری نەگرت و فەلاحەکان بە ناچاری هاتنەوە بن باڵی ئاغاکان و سەردانی ئاغایان دەکردەوە و هاتوچۆی دیوەخانی ئاغایان دەکردەوە، بەڵام ئەو هەرایە ترسی فەلاحانی شکاند بەرامبەر بە ئاغاکان و ئاغاکانیش وەکوو پێشان باری فەلاحەکانیان گران نەدەکرد. هەرای ساڵی 1953 وەکوو فەلاحکان دابیانە بەر داسێ، وانەبوو، بەڵام ئەو ڕاستبوونەوەیە دەنگی داوە لە سەرانسەری عێراق و تا ئێستاش هەر بە ناوی ساڵی هەرای فەلاحان ناوی دەهێنن. ئەو سەرهەڵدانە بووە مێژوو، ئەگەر سەریشی گرتبا هەموو ئێراقی دەگرتەوە. من وەکوو کەسێک ئەو باسەم گێڕایەوە کە خۆم لە ناو جەرگەی ڕووداوەکە بووم. هیوادارم خوێنەر سوودی لێ وەرگرێ. 12 تەشی ڕێستن و داوە دوولکە. پێشان هەموو دانیشتوانی کوردستان بە دانیشتوانی شارەکانیشەوە هەموو ماڵێک بە دەستی خۆیان پێداویستیەکانی ماڵیان دەستەبەر دەکرد و دروستیان دەکردن. جا یەکێک لەو کارە گرینگانەی پێشان تەشی ڕێستن بوو. تەشی ڕێستن کاری ژنان بوو. ئەو کارە کارەکی ئاسان نەبوو، بەڵام بەشەک بوو لە پێداویستیە هەرە گرینگەکانی ئەو کاتە، جا گەر ژنەک نەیزانیبا تەشی بڕێسێ، ئەو ژنە بە چاوەکی کەم سەیر دەکرا و بە کابانی باش دا نەدەنرا. ئەو کاتەی من باسی دەکەم، واتە کاتی منداڵی خۆم، من لێفە و دۆشەکم لە ماڵان نەدەدی، نە لە ماڵی خۆمان، نە لە ماڵانی تریش نەمدیبوو. هەموو ڕایەخ و پێخەفی ئەو کاتە دەستکردی خۆماڵی بوو، وەک بەڕە و جاجم و لباد و تێڕ و جەواڵ و خەرار بوو. مافوور یاخود قاڵی زۆر کەم بوو. ئەو کاتەی من باسی دەکەم، ئەو ماڵانەی مافووریان هەبوو بەس بۆ میوان و بۆ پیاوماقووڵان مافووریان ڕادەخست. پێشان ژنانی شاریش کە پێیان دەگۆتن شارستان، ئەوانیش بەشی پێداویستی ماڵەکانی خۆیان خورییان دەکڕی. جا یان خۆیان دەیانڕێست یانیش بە کرێ دەیاندا ژنانی تر بۆیان بڕێسن. حسابەکەشی بە هۆقە بوو. واتە ڕێک دەکەوتن کە داخوا ئەوەندە هۆقە خورییەی بە چەنێ پارە بۆ دەڕێسێ. هۆقەش دوو جۆر بوو، هۆقەی شاران شانزدە پاکەتە فیشەک بوو، هۆقەی گوندانیش 20 پاکەتە فیشەک بوو. ئێستاش کاری تەشی ڕێستن لە هەندێک ناوچان هەر ماوە، بە تایبەتی تەشی ڕێستنی کری ڕانکوچۆغەڵ و لە زۆر ناوچانیش ئەو کارە نەماوە. کر قوماشی ڕانکوچۆغەڵە. پێشان تەشی ڕێسەکان بە پارەیش تەشیان بۆ ماڵان دەڕێست، بە تایبەتی لە ناو شارەکان مەعامەلە بە هۆقە دەکرا. ئەو کاتەی من باسی دەکەم ماڵ نەبوو پێویستی تەشی ڕێستنی نەبێ، لەبەر ئەوەی خوری و لۆکە ڕێستن بۆ هەموو پێداویستیەکانی ئەوکاتە زۆر پێویست بوو. هەمووشی لە خوری و مووی ماڵاتی وردە و لۆکە دەکران. هەموو جۆرە کردارەکانیش ناوی تایبەتی خۆیان هەبوو. ئەو تەشیانەی خوری و موویان پێ دەڕێسترا، ئەوانیش گەورە و بچووکیان هەبوو. ژنەکان جۆر و ناوی تەشیەکانیان دەزانی. لەبەر ئەوەی هەر جۆرە ڕیسێک تەشی تایبەتی خۆی هەبوو. هەموو ماڵەکان لە ژووری ماڵەکانیان جێگای تایبەتیان هەبوو بۆ تەشی پێوەکردن. ئەویش بەنەک بوو بە دوو سینگولکە بەسترابوو بۆ تەشی پێوەکردن. جا تەشیەکانیان بە ڕێزە پێوە دەکردن. ڕێزە واتە ڕیز، یانیش توورەکەی تایبەت هەبوو بۆ تەشی. ژنانی پێشان کە تەشیان دەڕێست، دەیانزانی بۆ چ جۆرە کردارێک دەیڕێسن. هەر شتە و جۆرە ڕێستنی خۆی هەبوو. لە ڕووی ئەستووری و باریکی و کشتی و خاوییەوە، کشت زیاتر با دەدرێ بەڵام خاوەکە کەم با دەدرێ. گشت جۆرە بەنێکیش ناوی خۆی هەیە، ناوی بەنەکانیش ئەمانەن، بەنی جاجم و بەرماڵی نوێژی، ژنان پێیان دەگوت پاشتەک. ئەو جۆرە بەنە دوو لا بوو، واتە دوو داو بوو، لە خوری مەڕی سپیان بوو. پێشی ڕێستن خوریەکە دەشووراوە لە پاشان دەیان پشکاندەوە. پشکاندن واتە لێکیان هەڵدەوەشاندەوە. بەیەک لای دەیان ڕێست پێیان دەگۆت خاوک یان خاوکە. لە پاشان خاوکەکە دەکرا دوو لا و هەردوو لایەکان لەگەڵ یەکتر با دەداوە. لە کاتی بادانەوە زۆر کشت بایان دەداوە. هەر جارەی تەشی پڕ دەبوو، بەنەکە هەر دەکراوە واتە هەڵدەکرایەوە، دەکرا ماشەر. ماشەر ئەوە بوو ژنەکە بەنەکەی لە هەردوو ڕانی خۆی دەئاڵاند و بە دانیشتنەوە. لە پاشان ماشەرەکەی بە دێوارێوە دەکرد. ژنەکە بەردەوام دەبوو لە ڕێسن و ماشەرکردن تا بەشی ئەو وەجەی بە نیاز بوو بیکا. جا جاجم با یان بەرماڵ با. وەج واتە تێرایی ئەو جاجمەی یاخود بەرماڵەی کە نیازی بوو بیکا واتە بەشەبەنی جاجمێک یان بەرماڵێک، لە پاشان ماشەرەبانەکان ڕەنگ دەکران، هەندەک ماڵ هەبوو خۆیان ڕەنگەکەیان دەگرتەوەو بەنەکانی خۆیان ڕەنگ دەکرد، هەندەک ماڵیش هەبوو بەنەکانی خۆیان دەبردە شار، دەیانبردە لای قەزازەکان بەنەکانیان ڕەنگ دەکرد، لە پاشان ماشەرەکانیان دەکردە گرۆرە یاخود گوڵۆڵە، بەنەکەیان دەبردە لای جۆرە یاخود جۆڵا و بە کێشان جۆڵا وەری دەگرت و کاتی تەواوبوونیشی بۆ دادەنا، دەیگوت پاشی ئەوەندە ڕۆژەی وەرەوە جاجمەکەت ببەوە، ژنەکەش. کە جاجمەکەی دەهێناوە تەختە جاجمەکانی بە دووقاتی لە یەکتری دەدووری. پاشان جاجمی یەک لا هەبوو، جاجمی دوو لاش هەبوو. ئەوە شێوەی ئامادەکردنی بەنی جاجم و بەرماڵ بوو. جۆری دووەم ئامادەکردنی بەنی مافوور. بەنی مافووری ناوەکانی فرێت و خاوک بوو. فرێت بۆ ڕایەڵی مافووری بوو. خاوکەکەش بۆ تێورەخی بوو. بەنی مافووریش ڕەنگ دەکرا و دەکرا ماشەر. لە پاشان دەکرا گرۆرە و لە کاتی گرۆرەکردن ئەگەر گرۆرەک گەورەتر بایە یان لایەک لە لایەک زیاتر با، بە گۆرەپێیە بەنەکەیان ڕێک دەخست. گورەپێش جۆرە هەرکردنەوە یاخود هەڵکردنەوەیەک بوو بۆ کرداری بەڕە و خرار. جۆری تایبەتی هەیە، ئەو بەنەی بۆ جەواڵ و بەڕە دەیڕێسن پێی دەڵێن ئەستووران. بەڕەش بە نەخش دەکرا و بەنەکەیشی ڕەنگ دەکرا. هەندەک بەڕە هەبوو هەر لە خوری ڕەش و سپی دەیانکرد. ئەویش جۆڵاکان دەیانکرد. خرار و ڕەشماڵ لە مووی بزنی ڕەشان دەکرا. بەنەکەیش وەکوو جۆری فرێت دەیانڕێست. بۆ گوریس و کەژی و ڕستەی ڕەشماڵی بە بەنی ڕەشبەڵەک دەکران. بۆ ڕانک و چۆغەڵ مەرەزەکەیان شە دەکرد واتە شانەیان دەکرد بۆ ئەوەی مەرەزەکە گرێ و گاری تێدا نەمێنێ بۆ کاتی ڕێستن. بەنی ڕانک و چۆغەڵ هەر بە جۆری خاوک دەیانڕێست و هەر بە یەک لایش جۆڵا دەیکردە ڕانک و چۆغەڵ. ئەو کاتەی من باسی دەکەم زۆر جۆری کرداری تر هەبوون، هەمووشی پێویست بوو بۆ ماڵ، وەکوو سەرکەلە، دەستجەرە و یاخود دەستەجەڵە و دۆخین یان بەندۆخین، توور و مڵاکدان و ڕستەی ناوماڵ و زۆر شتی دیکەش. ڕستەی ناوماڵ جۆرە پەتێک بوو لە بەنی ڕەنگاوڕەنگ، ژن دەیانهۆناندەوە لە ناوەندی ماڵێ قەیم دەکرا، سێ ڕێزە گوڵینگەی بچووک بچووکی پێوە شۆڕ دەبۆوە، هەردوو سەرەکەی لای دیواریش بە ڕێزە گوڵینگی گەورە گەورەی پێوە شۆڕ دەبۆوە. ئەوە بۆ جوانی ناوماڵ بوو. تووریش ئەوە ژن پێداویستەکانی خۆی تێدەنا یان شوانیش تووری نانی هەبوو بۆ نان. دەربارەی ڕایەخ خەڵک لەسەر لباد و بەڕە دادەنیشتن و لەسەریشی دەنووستن. بەتایبەتی لبادی لاکێش بۆ ڕایەخکردنی دیوەخانەکان بوو. ئەو کاتە لباد لە هەولێر دەکرا و جۆراوجۆر بوو لە ڕووی گەورە و بچووکی و نەخشەدار یاخود بێ نەخش بوون. لباد بە لوا یان بەرگنی بەرخان دەکرا. لوا ئەو جۆرە خوریەیە وا بۆ یەکەم جار کاوڕی ساڵە وەختی دەبڕنەوە. ئەوانەی لبادیان دەکرد پێیان دەگۆتن کارگەچی یاخود لبادکەر و ئەوانەی جاجم و بەڕە و لبادیان دەفرۆشت پێیان دەگۆتن ئۆترەخچی. کارگەچییەکان فەرەنجی و کەڕک و سەرکڵاو و قاپووتی شوانانیشیان لە لبادی دەکرد. فەرەنجی بۆ شوانان بوو، کەڕک بۆ بەرخەوانان بوو. کەڕک هەر کۆڵە باڵە بەڵام فەرەنجی شۆڕە وەکو ساقۆیە. کەڕک ئەوەندە شۆڕە هەتا پشتێن بزر دەکا. فەرەنجی هەتا گۆزنگی پێ شۆڕە. ساقۆ واتە پاڵتاو کە تا ئەژنۆ شۆڕە، سەر کڵاو بۆ سەپانان بوو وەکو شەپقە بوو. سەپان هاوینان لەسەریان دەنا لە کاتی دروونە کردن و کێشە و شەنەبا کردندا. لە جۆرەکانی خوری، جۆرە خوریەک هەیە پێی دەڵێن ڕونگ. ڕونگ خوری دابەستی بوو. خوریەکە کورتە بۆیە ناکرێتە هەموو کردارێک، دەکرێتە گوریس و پەتک و پاڵ. ئەو جۆرە خوریە لەگەڵ کارەموودا دەیانڕست بۆ بەن و باڵی ماڵێ، وەکوو بەندروو یان دەربێنی کوندە و مەشکە و بەنقادە و بەنکراوە، قادە کەرستەی شەغرەیە، کراوە کەرستەی جۆتە. ئێستا دێینە سەر تەشی ڕێسنی بە داوەدوولکە. تەشی ڕێسنی بە داوەدوولکە هەر بۆ بادانەوە بوو، خاوک یان ئەستووران بۆ داوەدوولکە نەدەبوو. بادانەوەی بە داوەدوولکە بەشی زۆری بە دوو ژن دەکرا، داوەدوولکە دوو جۆر بوو. ژنە کە تەشی ڕێس بوو، گرۆرە یاخود گوڵۆڵەبەنەکەی لە ناو تەشتەک یان مەنجەڵەک دادەنا بۆ ئەوەی لە کاتی هەرکردنەوە گرۆرەکە غڵۆر نەبێتەوە. ژنە تەشی ڕێسەکەی سەربانی تەشیەکەی بە بەنەوە بۆ ژنەکەی خوارەوە شۆڕ دەکردەوە. ژنەکەی خوارەوە کلکی تەشیەکەی لە ناو لەپی دەستی خۆی دەنا و بە لای ڕاستەدا بای دەدا. تا ژنەکەی سەربانی دەیگۆت بەس. ژنەکەی سەربانی ئەوەندەی بەنەی با درابوو بە تەشیەکەی هەری دەکردەوە و دیسان تەشیەکەی بە بەنەوە شۆڕ دەکردەوە. بەو شێوەیە تا گرۆرە بەنەکان تەواو دەبوون. ئەو جۆرە بادانەوە بۆ ئەوەی بوو زووتر لە بادانەوە ببنەوە. هەندێک جار ژنەک لە کاتی بادانەوە دەچووە سەر جێگایەکی بڵند و لە کاتی بادانەوە تەشیەکەی شۆڕ دەکردەوە بە بەرزی بەژنی خۆی و بڵندایی دیوارەکە، بەنەکەی بادەداوە و هەری دەکردەوە، ئەویش گرۆرەکەی لە ناو تەشتەک دادەنا بۆ ئەوەی غلۆر نەبێتەوە. جۆرێکی تریش هەبوو، بەنەکەیان دەهاویشتە سەر لکە دارێکی سەر سواندەی خانی و لە خوارەوە تەشی ڕێسەکە بەنەکەی بادەداوە. هەندەک ژن هەبوون نەیاندەزانی تەشیەکی باش بڕێسن، ژنەکان بە تەوسەوە دەیانگوت تەشی ڕێسنەکەی هەر سەپڵەسێتایە، سەپڵەسێتا واتە کارەکەی ناڕێکە و بەرز و نزمی تێدایە. پەندەکەش لە سەر تەشی هەیە دەڵێن، تەشی ڕێز تەشی ڕێز بی بە هینی کەرێش دەیڕێسێ. جێی خۆیەتی باسێکی لفکەی باشیش بکەین. لفکەی زۆر باش لە سێ تاڵەبەن بادەدرێتەوە. دوو لابەنیان خوریە و لابەنەک لۆکەیە. ئەو سێ تاڵەبەنە بە یەکەوە بادەدرێتەوە. بە کشتیش بادەدرێتەوە بۆ ئەوەی لفکەکە دڕ بی و واتە لفکەی سێ کەڵە، کەڵ یاخود کەر واتە لا. لۆکەکە بۆ زبریە. جۆرە تەشی ڕێستنێکی تریش هەیە ئەویش ڕێستنی پەتەیە. پێشان پیرێژنەکان کۆنەبەن یان خڕ دەکردەوە و هەڵیان دەوەشاندەوە و ڕەنگەکانیان لە یەکتر جودا دەکردەوە لە پاشان بەنەکەیان دەهاوێشتە ناو مەنجەڵە ئاوێک بە کلکە تەشی دەیان شەپاند و دەیان کردە خوری لە پاشان هەمدیس دەیان ڕێستەوە و دەیان کردەوە پەتکە گوریس و گۆڵە و سار و گوریسی کورت کورت و ئەو شتەیان لێ دەکرد بەڵام ئەوەندە بەرگەی نەدەگرت لەبەر ئەوەی کۆنەبەن بوو پەندێکی کوردیش هەیە دەڵێ بە گوریسی فڵانی خۆت مەبەستەوە، گوریسەکەی پەتەیە، واتە جێگای باوەڕ نییە. گۆڵەوسار، واتە هەوساری گۆلک، ئەو پەتەی گۆلکی پێ دەبەستنەوە. شاعیری گەورەی کورد وەفایی بە بەژن و باڵای کیژێکی شیرین ناوی تەشی ڕێسدا هەڵی گوتووە، شیرین تەشی دەڕێسێ. لباد، لە خوارووی کوردستاندا پێی دەڵێن نەوک، جا ئەوانە وا لبادیان دەکرد پێیان دەگوتن کارگەچی یاخود لبادکەر. بەڕە و جاجم، بەڕە بەنی ڕستنەکەی ئەستوور بوو، بەڵام جاجم بەنی ڕستنەکەی باریکتر بوو. زیادە بیتوێن و ساڵی توتن توتنەکە. لە ساڵی 46 47 حکوومەتەکەی ئەوسا گرینگیەکی زۆری بە چاندنی توتن و بەرهەمی توتن دەدا. لە کوردستان لەو جێگایانەی پێشتر توتنی لێ دەکرا بە تایبەتی لە دەشتی بیتوێن کە ئەو دەنگ و دۆڵە بڵاو بۆوە ئێمە ماڵمان لە گوندی شێراوە بوو. گوندی شێراوە لە خوار هەولێرە و لە نزیک گوندی قۆڕیتانە. من ئەوکاتە مێردمنداڵ بووم. دایک و باوکم کۆچی دواییان کردبوو. من لەگەڵ برایەکم دەژیام. برایەکەم سەرکاری زێوەراغا بوو. ئەو کاتە پارە و پوول زۆر کەم بوو. کار و کاسبی دانیشتووان. دانیشتوانی گوندەکان هەر فەلاحەتی و ئاژەڵدارییەکە بوو. ئەو کاتە ئاغەکان و خاوەن گوندەکان زۆر لە باو بوون. دەنگ و دۆڵی تووتن کردن بڵاو بۆوە و دەیانگوت تووتن پارەی باش دەکا و ئەوەی زۆرتر تووتن بکا زۆرتر پارە وەدەست دێنێ و حکوومەت بە پارەی باش تووتنەکەیان لێ دەکڕێ. لەگەڵ بڵاو بوونەوەی ئەو دەنگ و دۆڵەش، ئاغاکان و خاوەن زەوییەکانی دەشتی بیتوێنیش بۆ ئەوەی خەڵکەکە هان بدەن بۆ تووتن کردن، پێشەکی پارەیان بەسەر تووتن دەدا. ئەو کەسانەی دەچوونە بیتوێن بۆ تووتن کردن و هەروەها خاوەن زەوییەکان جێگای حەوانە و زەویشیان بۆ تووتنەوانەکان دابین دەکرد. جا لەبەر هەژاری و دەست کورتی، خەڵکانێکی زۆر ڕوویان لە بیتوێن کرد بۆ تووتن کردن. ئێمەش ماڵێک بووین لەو ماڵانەی چووینە بیتوێن بۆ ئەو کارە. پێش ئەوەی بار بکەین، کاکم چووە بیتوێن هەندێک پارەی بەسەر تووتن وەرگرتبوو. من نەمدەزانی بڕی پارەکە چەندە. هەر ئەوەندەی دەزانم بۆ کڕینی جلوبەرگ و هەندێک پێداویستی ماڵێ چووە هەولێر و شتەکانی کڕی و هاتەوە. ئەو کاتە کاکم دوو منداڵی هەبوو. بۆ منیش دەرپێیەکی جانگی کڕیبوو. جانگ واتە چادر. لە پاشان ماڵمان بار کرد و بەرەو بیتوێن بەڕێ کەوتین. ماڵەکەمان هەمووی باری سێ کەر بوو. بە قۆناغان چووینە بیتوێن. وەرزی بەهار بوو. چووینە گوندی باشمووسیان. ئەو گوندە ئێستا کەوتۆتە ژێر ئاوەکەی دوکان. ئەو کاتە مەرکەزی ناحیەی میرزا ڕۆستەم یان میر ڕۆستەمە لە نێزیک گوندەکە بوو. ئێمە هەموو تووتنەوانەکان هەر ماڵە و بۆ خۆی کەپرێکی کردبوو. ئەو گوندەی ئێمە لێی بووین گوندی سواراغا بوو. پێش ئەوەی باسی تووتن کردن بکەم، باسی دەشتی بیتوێن و دانیشتوانەکەی دەکەم. بیتوێن دەشتەکی پان و بەرین و ڕاستانە. لەبەر ئەوەی بەشی هەرە زۆری براوە و خاکەکەی ئەوەندە بەهێزە، ناوچەیەکی زۆر بەهێز و بە خێر و بەرەکەتە و هەموو جۆرە کردارێکی کوردەواری لێ دەکرێ و ڕێژەی داهاتی زۆرە. ئەو کردارانەی لە دەشتی بیتوێن دەکران ئەمانە بوون، گەنم و جۆ، برنج، تووتن، گوڵەبەڕۆژە، تەماتە، بامیە، باینجان و زۆر شتی دیکەش. هەروەها لەبارەی ئاژەڵداریش مانگە و گامێش ڕادەگرن. لە کوردستان چەند جێگایەک هەنە بە ناوی دەشت ناویان دەهێنن، دەشتی بیتوێن، دەشتی شارەزوور، دەشتی هەریرێ، دەشتی بالیسان، دەشتی کۆیێ، دەشتی هەولێرێ و دەشتی تریش زۆرن. ئەو چوارەی یەکەمیان لەبەر ئەوەی ئاویان زۆرە گرانی هەڵناگرن، لە ساڵانی کەم بارانیش بەرهەمی کشتوکاڵیان باشە. هەر وەکو کورد دەڵێ ئاو و ئاوەدانی. ئێمە باسەکەمان لەسەر تووتن و دەشتی بیتوێنە. دەربارەی ئەو ئاوانەی دەشتی بیتوێن پاراو دەکەن ئەمانەی خوارەوەن، یەکەم، گەورەترین و زۆرترینی ئەو ئاوانە لە گوندی سەروچاوەوە هەڵدەقوڵێ کە ئێستا بوویتە ناحیەی سەروچاوە. پێشان ئەو گوندە سێ عەشیرەتی تێدا بوو، عەشیرەتی خۆشناو و عەشیرەتی بۆڵی و بەحراوییەکان. ئاوی کانیەکەی سەروچاوە ئەوەندە زۆر بوو دابەش کرابوو بەسەر سێ جۆگای سەرەکی، یەکەم جۆگای بڵباسان یەکە و دوا جۆگای ئاکۆیان و سێمینەکەشیان جۆگای خۆشناوان بوو. بەشەک لە جۆگای خۆشناوان هی ماڵی ئاوڕەحمان ئاغای سیساوە بوو. دووەم، ئاوی قولەی کانی مارانێ. ئەو ئاوە بەشەکی باشی دەشتی بیتوێنی بەراو دەکرد، ئێستاش هەر ماوە بەڵام وەکو جاران نییە. سێیەم، ئاوی ڕووباری جەلی. ئەو ئاوەیش دەهاتەوە دەشتی بیتوێن، سوودی لێ وەردەگیرا بە تایبەتی دەوروبەری گوندی قەنتەران. چوارەم، کانیاوی قولەی ڕانیە. ئەوەیش ئاوەکی زۆر بوو، عاردەکانی گوندی سەیداوە و گوندی بۆسکین و گوندی قوڕەگۆ و دەوروبەری ڕانیەی بەراو دەکرد یان بە بڵێین ئاوی دەدا. پێنجەم، دەربارەی ئاغە و خاوەن زەویە ناودارەکانی ئەو کاتەی دەشتی بیتوێن ئەوانەی من لە یادم ماون ئەمانە بوون، یەکەم مامەند ئاغای سەرۆکی عەشیرەتی ئاکۆیان، دووەم سواراغای سەرۆکی عەشیرەتی بڵباس، سێیەم شێخ حسێنی بۆسکێن، چوارەم ئەحمەد حەسەنە ڕەش، پێنجەم شێخ ڕەزای وەرانگە. ئەوانە پیاوی بەدەسەڵات و خاوەن دیوەخان و ناندەر و خاوەن قۆناغ بوون. هەر یەک لەو شێخ و ئاغایانە چەند خزمەتکارەکیان خوبزە و پڕچەک و پۆشتە و پەرداخیان هەبوو. ئەو خزمەتکارانە هەردەم لە دەوری ئاغا بوون. لە ناوچەی ڕانیە بە خزمەتکار دەڵێین پیاوی ئاغا، لە ناوچەی پشدەر دەڵێن نۆکەری ئاغا، لە ناوچەی خۆشناوەتی ڕواندز دەڵێن خورامی میر یان خورامی ئاغا، لە ناوچەی بادینان دەڵێن مرۆڤێ ئاغان، لە لای هەولێر دەڵێن خزمەتکار یان خوبزە. دەشتی بیتوێن زۆر پان و بەرین بوو. بەر لەوەی بەربەستەکەی دوکان بکرێ، بەشەکی زۆری کەوتە ژێر ئاوەکەی دوکان. ئەو کاتەی من باسی دەکەم، ڕێگای ئوتومبێل نەبوو، هاتوچۆ هەر بە کەر و وڵاغ و بە پێیان بوو، بۆ ڕانیە و قەڵادزە. لە ساڵی 1953 کاک مەسعودی مەلای گەورەی کۆیێ ئەو کاتە نائیب بوو لە بەغدا، لەبەر خاتری شێخ حسێنی بۆسکینی کە خاڵی کاک مەسعود بوو، داوای لە نوری سەعید کرد جادەی ترۆمبێل بۆ ڕانیە بکرێ. جا لەسەر داوای کاک مەسعود لە ساڵی 1953 جادەی ڕانیە کرا، بەڵام هەر چەوڕێژ بوو تا ساڵی 1971 قیڕ کرا. ئێستا دەگەڕێمەوە سەر باسی توتن کردن و ئەو هەموو خەڵکانەی بۆ توتن کردن چووبوونە دەشتی بیتوێن. هەر ماڵە و بەشی کرداری خۆی زەوی بوو، هەر ماڵە و هەندێک پارەشی لە خاوەن و ساحێبی موڵک بەسەر تووتن وەرگرتبوو. ئەو ماڵانەی قەت کاری تووتنەوانی و تووتنیان نەکردبوو، کارەکی تازە بوو، بەڵام بە هاوکاری و فێرکردنی دانیشتوانی ناوچەکە توانیمان وەکو ئەوان تووتن بکەین. شێوەی تووتنکردن بەم شێوەی خوارەوە بوو. پێشەکی عاردەکەیان ئاو دەدا، پێیان دەگوت خاکاو، لە پاش خاکاو کردن بە جۆتە گا عاردەکەیان دەکێڵا و شۆیان دەبڕی و وەردیان دەداوە. بە ئاودانی ئاردەکە دەڵێن ڕەباس، لە پاشان خەتیان لێ دەدا و دەیانکردە قەت قەت واتە بەش بەشی دیاریکراو. بەو بەشانەیان دەگوت ماکاو یان قەت. هەر ماکاوێک چەند قەتارەکی لە خۆی گرتبوو، لە شەش تا دە قەتار دەبوو. هەر قەتارە و لە هەشت تا دە خەتی هەبوو. بەو خەتانەیان دەگوت دێراو. بە بەینی خەتەکانیشیان دەگوت پشتە دێراو یان پشتە خەت. بە ئەم سەر و ئەو سەر دێراوەکەیان دەگوت زار دێراو. جا زار دێراوەکە ئاوی تێدەکرا و لەوێوە دەچووە ناو خەتەکان یان دێراوەکان. لای دواوەی دێراوەکە پێیان دەگوت قونکە دێراو. لە کاتی ئاودان دوو جۆر دێراو هەبوو، ئاودانی دێراو دێراو، ئاودانی بە دوورێخە. لە ئاودان بە دوورێخەدا ئاوەکە بەردەدرا سەر یەکەم دێراوە و بە پێچ پێچ لە هەموو دێراوەکە قەتارەکە دەگەڕا و دەسووڕاوە و ئەوە دوورێخە بوو. ئەو کاتە تووتن چاندن بە هەرەوەز بوو. تووتن بەشێک دەچێنرا. لە کاتی چاندنەکەدا خەڵکەکە دوو دوو دابەش دەبوون لەسەر دێراوێک. پێشەکی ئاو لە دێراوەکە دەکرا ئەوجا تووتنەکە دەچەقا. یەکەم ئاو بۆ تووتن چاندن پێیان دەگوت خاکاو کردن. لە پاش تووتن چاندن سێ ڕۆژ لە سەر یەک تووتنەکە ئاو دەدرا. پێیان دەگوت سێ ئاو. لە پاش سێ ڕۆژ ئاویان لێ دەگرتەوە و بە شەش ڕۆژان دیار دەبوو، دەتگوت شەتڵە تووتنەکان خۆیان گرتیە یان نا. لە پاشان بە پێی پێویست تووتن ئاو دەدرا. ئەو جۆرە تووتنەی بۆ حکوومەت دەکرا ئەوەندە خزمەتی نەدەویست وەکوو تووتنی بۆ کێشان دەکرا. ئەو تووتنەی بۆ کێشان دەکرا دەبا بن پەلک و کارتە و جۆتەی بکەن. بن پەل کردن ئەوەیە کە ئەو پەلکە بچکۆڵانەی لە بن بڕکە تووتنەکەدا بوو لێیان دەکردنەوە و فڕێیان دەدان بۆ ئەوەی پەلکەکانی تر بە قوت و گەورە بن. کارتەیش ئەو بوو سەر گوڵەکەیان لێ دەکردەوە بۆ ئەوەی بەژنی بڵند نەبێ و گوڵ نەگرێ. جووتەش ئەوە بوو کە ئەو لقانەیان لێ دەکردەوە کەوا لە قەدی دارەکەوە دەردەچوو بۆ ئەوەی هەر پەلکە سافەکە بمینێ. بەڵام ئەوەی بۆ حکوومەتەکە دەکرا بن پەلک و کارتە و جۆتە نەدەکرا. ئەو تووتنە بۆ حکومەت دەکرا بە داوانەوە دەکرا و لە پاش وشک بوونەوە دەکرا سندوق. لە کاتی حکوومەت وەری دەگرت بە فەحس وەری دەگرت. فەحسەکەش پلەی هەبوو. وەکوو مومتاز و ئولە و ثانی و سالس و خوردەش هەبوو. هەر جۆرە نرخەکەی جیاواز بوو. تووتنەوانەکە لە پاش ئەوەی تووتنیان دەکردە فەردە، خاوەن موڵکەکە بارتەقای پارەی پێشەکیەکەی وا بە سەر تووتنەکە دابوویە تووتنەوانەکان تووتنیان وەردەگرت. ئەوەی ماباوە خاوەن موڵک بەشی خۆی دەبرد و ئەوەی ماباوەش بۆ تووتنەوانەکە، بەڵام ئەو هەموو دەنگ و دۆڵە ئەوەندە سوودی نەبوو بۆ ئێمە، وەکو کورد دەڵێ ئەو هەوار بوو بەڵام ئەو بەهار نەبوو. وەکو باسیان دەکرد ئەو ماوەی ئێمە لە بیتوێن بووین هەندەک گۆرانیبێژ لە ئێران دەهاتن گۆرانیان دەگوت پێیان دەگۆت لۆتی. ئەوانە چەند گۆرانییەکی نوێیان هێنا کوردستان ئەو گۆرانیانە ئەمانە بوون، گەوهەرێ، ڕوبابە، گۆرانی بزمارە و بزمارە، هەی بە بانانەوە لەگەڵ گۆرانی زەینەبێ. ئەو گۆرانیانە لە ساڵی 46 و 47 لە کوردستاندا بڵاو بوونەوە. من پێشتر ئەم گۆرانیانەم نەبیستبوو. تووتن کردن تا ساڵانی حەفتاکانیش هەر مابوو. بۆ خاوەن موڵکەکان زۆر بە فایدە بوو، بەڵام ئێستا لە دەشتی بیتوێن بە زۆری گوڵەبەڕۆژە دەکرێ و ئاغاکانیش ئەو دەسەڵاتەی جارانیان نەماوە. لەبەرئەوەی ئاغای خوێندەوار و بە تواناتر و دەوڵەمەندتر پەیدا بووینە. هیوادارم خوێنەر سوودی لێ وەربگرێ. من لەو نووسینانەم مەبەستم ئەوەیە شتی کۆن وەبیر خەڵک بهێنمەوە. سەرکار واتە لە جیاتی ئاغا ئیش و کارەکانی ئاغا ڕادەپەڕێنێ. جانگ، جانگ جۆرە قوماشێکە ئاو ناداتەوە و درەنگ دەدڕێ و خۆڕاگرە، وەکوو قوماشی چادر. لە کوردستانی ڕۆژهەڵاتدا پێی دەڵێن برزنت، بەڵام جانگەکە ڕەسەنترە. گرانی هەڵناگرن، مەبەست لە گرانی هەڵناگرن ئەوەیە کە لەبەر ئەوەی ئاویان زۆرە، لە وشکە ساڵیشدا نائومێد نابن. پاراو دەکەن واتە بەراوی دەکەن. قۆناغ، ئەو شوێنە بوو کە خەڵک لەوێ لای دەدا و لێی مێوان دەبوو و لێیشی دەخەوت و دەحەسایەوە، جا چ ناسیار بوو چ نەناس. 14 ساڵی کەرگیرانەکە. حکوومەتە یەک لە دوای یەکەکانی ئێراق هەر بە گرتن و کوشتن و قڕکردنی کوردان ڕانەدەوەستان. تا کار گەیشتە ئەوەی لە ساڵی 62 و 63 دا گرتنەکە کەرە بە سزمانەکانی کوردستانیشی گرتەوە. کەرگیرانەکە لە کاتی حوکمڕانیەکەی عەبدولکەریم قاسمدا بوو کە بیتاقەی تەموینی دابەش دەکرا، حکومەت بۆوەی ئازوقە نەگاتە دەستی پێشمەرگە، هەر کاروانەکی دەهاتە هەولێرێ کەرەکانیان دەگرت. حەسارەک هەبوو لە تەنیشت ماڵی کاک عەونی نێزیک پارێزگای ئێستا، کەرەکانیان حەپس دەکرد، خاوەنەکانیان نەدەگرت، بەس کەرەکانیان دەگرتن. جا خاوەنەکانیان سبەینان ناچار بوون ئالیکی لۆ کەرەکان ببەن، دەچوونە مواجەهەی کەران. کە دەچوونە مواجەهەی کەران هەندێکیان فەقیرانە دەیانگۆت دە بڕۆنە کن مودیری ڕوخسەتی وەرگرن. ئەوانیش دەچوون دەیانگۆت ئەرێ مودیری کەران لە کێندەرە؟ دەیانگۆت مودیری کەران نییە بابە، دەیانگۆت برا کەرەکانمان لێرەنە هاتووینە مواجەهەیان بکەین و ئالیکیان بدەینێ. جا هەر یەکەو فەقیرانە جۆڕکە کاوجۆیان دەبرد بۆ کەرەکانیان و بەسەریانەوە دەکردن و ئاویان دەدان و دەگەڕانەوە هەتا سبەینێ. هەتا ماوەیەک نزیکەی مانگەک دوو مانگ کەرەکان گیرابوون. دوایە کەرەکانیان ئازاد کرد. کەرەکانیان لەبەر ئەوەی گرتبوو دەیانگۆت بە کەر و کاروان ئازوقە و ئەرزاقی لۆ پێشمەرگەی دەبەن. لۆ ئەوەی ڕێگری بکەن لەو ئازوقەیە ئەو بەزمەشیان دروست کرد و لە پاشان کار گەیشتە ئەنفال و کیمیاباران و زیندەبەچاڵ و کاولکردنی گوندەکان. جا کەرەکانیان گرت بەڵام ئەوەیش چارەسەرێک نەبوو بۆ ئەوەی کورد دەست هەڵگرێ. کورد هەزار جۆرە دڵسۆزی هەبوو، هەزار جۆرە فیداکاری هەبوو. بە هەزار شێوە گیانی خۆی بەخت دەکرد، ئێستاکەیش ئەو فیداکارییە هەر بە خەونی شەوانیش بە بیری کەسدا نایە. لەبەر ئەوەی گەنجەکانی ئێستا هەر هاتوونەتە سەر حازرەکی، نازانن بە چ حاڵێ کورد گەیشتۆتە ئێرە. جا ئەوە بوو ساڵی کەرگیرانەکە. وەکی ساڵی کلۆ کلۆیەکەی، ساڵی تووتن تووتنەکەی، ساڵی کلۆ کلۆیەکە لە چلەکانی سەدەی ڕابردوودا بوو، تووتن تووتنەکەیش هەر لە چلەکاندا بوو. جا ئەو کەرگیرانە لە ساڵی 62 63 زایینی بوو. ئیتر ئەو ساڵە بە ساڵی کەر گیرانەکە ناوبانگی داکەوت، دوایی بەریان دان. خاسەتەن کەرەکانی ئەو کاروانچیانەیان دەگرت کە لە ناوچەی خۆشناوەتیوە دەهاتنە ناو شاری، چونکو شۆڕش لەوێ سەری هەڵدابوو. ئەوە بوو بەسەرهاتی ساڵی کەرگیرانەکە. 15، باڵندە جۆراوجۆرەکانی کوردستان بەشێک لە ناو چوونە و بەشەکەی تریش لە کەم بووندان. پێشان کوردستان پڕ بوو لە باڵندەی جوان و جۆراوجۆر، هەر باڵندە و ناوی تایبەتی خۆی هەبوو، بەشێک لە باڵندەکان گۆشتیان دەخورا و بەشێکیش گۆشتخۆر بوون، گۆشتەکەیان ناخورێ. لە هەردوو جۆرەکان بەشێک دیار نینە و نابینرێن و ناوەکانیشیان لە بیر کراوە. نەوەی ئێستا نە ناوەکانیان دەزانن و نە بینیویانە. جا بۆ ئەوەی ناوی ئەو باڵندانە ون نەبن و بێنەوە ناو ناوان، هەوڵ دەدەم باسی باڵندەکان بکەم ئەوانەی لە یادم ماوە. تێبینی، پەڕەور یان وەک هەندێکیان دەڵێن پەلەوەر، هەموو ئەو جۆرە بوونەوەرانە دەگرێتەوە وا پەڕیان پێوەیە، جا فڕندە بن یان نەفڕندە. پێیشم وایە پەڕەورەکە ڕەسەنتر بێ لە پەلەوەری ئاخر هێشتا وشەی پەڕەکەی پێوە ماوە. وشەی باڵندە ئەو پەڕەورانە دەگرێتەوە کە دەفڕن. پێشەکی باسی ئەو باڵندانە دەکەم کەوا گۆشتیان دەخورا بەو شێوەی لە خوارەوە نووسراوە. یەکەم، چرک. ئەو جۆرە باڵندە گەورە بوو، لە شێوەی عەلەلیش بوو، ڕەنگی بۆری خاڵ خاڵ و گۆشتەکەیشی خۆش بوو، تەیرەکی بە کەلەش گەورە بوو، لە وەرزی بەهاران دەردەکەوت، ئەو کاتەش وا من باسی لێوە دەکەم هەر کەم بوون و زۆر وەدەر نەدەکەوتن، بە تفەنگ ڕاو دەکران، بەڵام ئێستا نە خۆی ماوە نە ناویشی ماوە، ئەوەندە نەبێ گوندەک لە ناوچەی دەشتی هەریری هەیە بە ناوی کانی چرگان، دەکرێ بڵێین هەر عەلەلیشی کێوییە و شێوەکەیشی هەر لەو دەچێ و ئەوەندە نەبێ نێرەکەی وەکوو عەلەلیشە نێرە پۆپیتەی نییە، دندووکی سپیترە لە دندووکی عەلەشیش. هەر وەک عەلەشیشە خۆماڵیەکە بەرغەبابەشی هەیە، دەنگەکەشی وەکوو عەلەشیش نییە، قڕەقڕەکی نەرم دەکا، هێلکەی چرک ڕێک دەڵێی هێلکە عەلەشیشە. دووەم، تڕلی. پێشان لە دەشتی هەولێر هەبوو، بە تایبەتی لە ناو دەغڵان و لە ناو وەردەکان خۆی لە بن پنچکان دەشاردەوە. ڕەنگی بۆر بوو. ملی ڕووت و درێژ. لە کۆتر گەورەتر بوو، قاچیشی لە کۆتر درێژتر بوو. گۆشتەکەشی دەخورێ کە دەیخوێند دەیگوت توڕلی توڕلی. ئەو تەیرەش زۆر کەم بوو. هێلکەی بۆرە ئەوەندەی هێلکەی قەتێ دەبێ. ڕەنگی هێلکەکەیشی بۆری خاڵ خاڵە. سێیەم قەتێ. لە وەرزی بەهار و لە کاتی جۆزەردان پەیدا دەبوو. ڕەنگی زەردەکی کراوەی پنتک پنتکی ڕەش بوو. پنتک پنتک واتە خاڵ خاڵ و زۆریش ڕەسەنترە وشەکەی. قەتێ ئەوەندە کۆتر دەبوو. قاچەکانی کورتە، لە ناو دەغڵ و وەردان هێلانەی دەکرد لە وەرزی هاویناندا. دوو هێلکە یان سێ هێلکەی دەکرد. گۆشتی خۆش بوو. پێشان گەلەک زۆر بوو. تا پایزەکی درەنگ لە کوردستان دەماوە. لە پاشان دەڕۆیشتن. لە وەرزی پایزان ئەوەندە زۆر بوون، ڕەوەکەی وەکوو هەور دیار بوو. هێلکەکەشی وەکوو هێلکەی مریشک خۆش بوو. هێلکە قەتێ ئەوەندەی هێلکەی باڕووکەکی گچکە بوو، کە تازە بە هێلکە کەوتبوو. قەتێ بە داو ڕاو دەکرا و بە بێچووەکەی دەمانگۆت فەرە قەتێ و منداڵ بۆ جوانی بەخێویان دەکرد. دەنگی خۆش بوو، دەیگوت قغ. قەتێ ئەوەندە زۆر بوو، ڕەوە قەتێ لە عاسمانێ وەکوو پەرە هەور دیار بوو. بەڵام ئێستا زۆر کەم بۆتەوە و هەر زۆریش. چوارەم، سووسکە یان سوێسکە. ڕەنگی وەکوو ڕەنگی کەوە، هەندەک بۆرترە. ڕەنگەکەی خاکی یان بۆرە. سووسکە بچووکترە لە کەو، ئەوەندەی کەویش هێلکە دەکات. دەگاتە 17 و 18 هێلکەش لە وەرزی بەهاران، لە هاوینان لە کاتی دروونەی گەنم و شتی وا، بەچکەکانی لە هێلکە دێنە دەر. گۆشتی سووسکە وەکوو دەڵێن لە ناو باڵندەکاندا لە هەر هەموویان خۆشترە، هەتا لە هی کەویش. لە جێگای نیمچە شاخاوی دەژیەت و بە داو و تەپکە ڕاو دەکرێ. تەپکە قۆرتەکی بچووکی بازنەییە، قوڵاییەکی بستێک زیاترە. دەمەکەیشی جەغزێکە. تیری جەغزەکەی لە قولانجێ کەمترە. جا هەندێ گەنمی لە ناو ڕوو دەکەن، بەردێکی پان لە دەمی قۆرتەکە گەورەتر بێ، دەیهینن بە دار و کەیەک لە سەر قۆرتەکە هەڵی دەپەسێرن. سوێسکە کە گەنمەکە دەبینێ، خۆی دەهاوێتە ناو قۆرتەکەوە. جا کە خۆی هاوێشتە ناو قۆرتەکەوە، بە دارووکەکە دەکەوێ و دارووکەکە لە بن بەردەکە دەترازێ. بەردەکە دەکەوێتە سەر قۆرتەکە و سوێسکە زیندان دەبێ. جۆری دووەمی ڕاوە سوێسکەی بە داو و بە هۆی سوێسکەی مێینەوەیە. ڕاوچیەکان سوێسکە مێ لە ناو قەفەسێک دەنێن و دەچنە ئاقاری لەو شوێنەی کە سوێسکەی لێ هەیە. جا قەفەسی سوێسکە مێیەکە دەشارنەوە و بە چواردەوری قەفەسەکەدا داوی لێ دادەنێنەوە و هەر سەرە داوێک بە سینگڵۆکەیەکەوە قەیم دەکەن. جا کە سوێسکە مێیەکە دەخوێنێ، لە دوورەوە سوێسکە نێرەکان گوێیان لە دەنگی سوێسکە مێیەکە دەبێ و هەڵدەکوتنە سەر شوێنی دەنگەکە، واتە قەفەزەکە. لە دەوری دەسووڕێن و ملیان بە داوەکانەوە دەبێ. سینگۆڵکە. داروکەیەکە بستەک درێژە و سەرەکەی تیژ کرایە بۆ ئەوەی لە عارد بچێتە خوارێ. ئەستووری یاخود ڕفاتەی سینگڵەکە بەقەد پەنجە تووتکە یاخود پەنجە بچووکەکەیە. تێبینی، ڕەنگی سوسکە نێرە و سوسکە مێیە جیاوازە، سوسکە نێرە ملەکەی خاڵی تێدایە، دندووکیشی سۆرە، کەمێکیش لە سوسکە مێیەکە گەورەترە، بەڵام سوسکە مێیە دندووکی بۆرە و خۆشی بۆرێکی سادەیە. تێبینی، بست نێوانی سەری پەنجە گەورە و سەری پەنجەی بچووکە، قولانج نێوانی سەری پەنجەی شایەتمان و سەری پەنجەی گەورەیە. پێنجەم، کەو. باڵندەیەکی زۆر جوانە، ئێستاش هەیە و لەبەر ئەوەی لە ڕاگەیاندنەکانیشدا دەردەکەوێ و لە بەعزە ماڵێک و لای کەوبازەکانیش هەیە، پێی ناوێ بچینە ناو وردەکارییەکەوە، هەر ئەوەندە بڵێین بە زۆری لە ناوچە شاخاوییەکاندا دەژیەت و دەنگی خۆشە و ڕەنگی بۆرە و سەری خەتی ڕەشی تێدایە و دەنووکی سۆرە. بە تاپڕ و دێوجامە و داو و شەپکەدار و بە کەویش ڕاو دەکرێ. کەو و سووسکە لە کەم بووندانە لەبەر زۆری ڕاوکردنیان. دێوجامە. دێوجامە پێستێکە ڕەسمی ڕێوی و وێنەی وەکوو بڵێین پڵینگ و سەرکە پڵینگ و ئەو شتانەی لێ نەخش دەکەن وەکوو ئاڵا بە دارێکەوە قەیمی دەکەن. ڕاوچێکە کە دەچێتە ڕاو کە لە پۆلە کەوێک نزیک دەکەوێتەوە دێو جامەکە لە پێش خۆی ڕادەگرێ و بەرەو کەوەکان دەچێ واتە خۆی دەکەوێتە پەنا واتە پشتی دێو جامەکەوە. کەوەکان کە ئەو وێنانە دەبینن لە ترسان جووقە جووق دەکەن و خڕ دەبنەوە سەر یەکتری. ئیتر ڕاوچێکە لە پەنا دێو جامەکەوە تەقەیان لێ دەکا و چەندێکیان لێ دەکوژێ. جۆرە ڕاوەکی دیکەش هەیە بە میل ڕاو دەکەن. جا میل ئەوەیە لە نزیک کانیاوەکان بە چروو یاخود چڵۆ واتە گەڵا دار حەشارگەیەک دروست دەکەن. پێشی بەیانی ڕاوچیەکان دەچن خۆیان دەشارنەوە لە ناو حەشارگەکەدا، لە کاتی ڕۆژهەڵات کەو بۆ ئاو خواردنەوە دێنە سەر کانیەکە ئەوانیش بە تاپڕ لێیان دەدەن و هەندێکیان دەکوژن. شەشەم، کێشکە و جۆرەکانی. جاران کێشکە یان چۆڵەکە گەلەک زۆر بوون، بەڵام ئێستا هەموو جۆرەکانی زۆر کەمن. جۆرەکانی کێشکە. سواندوکە، ئەو جۆرە کێشکەیەیە لە ناو شار و گوندەکاندا دەژین. ئەو چۆڵەکەیە وا ئێستا دەبینرێ، بەڵام وەکو جاران زۆر نییە. جیاوازیەکەشی لەگەڵ کێشکەکانی دی ئەوەیە، سواندوکە لە ناو کونە دیواری خانوو لە بن سواندەی خانووەکان هێلانەی دەکا. جۆرەکانی دی هەر هەموویان لە دەشت و دەر، لە سەر پنچک و پار هێلانە دەکەن. سۆفە قیتە، ئەوە لە دەشتەکاندا دەژیەت. چۆڵەکەچی زۆر فەقیرە. کڵاوێکی قیتی هەیە لە سەر سەری. ئەویش هەر شێوەی ڕەنگە بۆرە وەکوو چۆڵەکەکانی تر. بە زۆری چوار پێنج هێلکەی دەکا. هێلکەکانیشیان وەکوو چۆڵەکەکانی ترە. جڕە پووتە، ئەویش هەر لە دەشتەکان دەژیەن. بوغاز، ئەویش هەر لە دەشتەکان دەژیەت، ڕەنگی وەکوو ئەوانی ترە. بوغاز، کەمێک گەورەترە لە ئەوەکانی دیکە. هەر هەموویان گۆشتیان دەخورێ. هەر هەمووشیان بە تۆڕ و فاق ڕاو دەکرێن. جا تۆڕ و فاق چنە؟ تۆڕ، ئەوەیە وەکوو تۆڕی ماسی گرتنە. لە ئاقار جێگایە خۆش دەکەن، هەندەک کاو دانی بە جێگاکە وەردەکەن و تۆڕەکەش ڕادێخن، ئەو ڕاوکردنە بە زۆری لە وەرزی زستاندایە. ئەو باڵندانە کە ئەو کاودانە دەبینن بە کۆمەڵ خڕ دەبنەوە. خاوەنی تۆڕەکەش خۆی لە ناو سەنگەرێک واتە حەشارگەیەک شاردۆتەوە کە چۆڵەکە زۆر کۆبۆوە لەسەر دانەکە گوریسی تۆڕەکەی ڕادەکێشێ و هەموویان دەکەونە ناو تۆڕەکەوە و دەیانگرێ. فاق، ئەوەیە دوو تێل دەکەنە کەوانە لە شێوەی تەڵەمشک، بەڵام ئەو فاقە لە بن خۆرێ دەشاردرێتەوە بە تایبەتی لە کاتی جوتکردن. داروکەیەکی پێوەیە بە قەد جغارەیەک یان نیو جغارەیەک دەبێ. دنکە گەنمێکی ڕەش گوڵی گەورە بە داوە دەزیەکەوە قەیم دەکەن کە پێی دەڵێن دانوکە. کە فاقەکە دادەنێنەوە ئەو دەنکە گەنمە دەچێتە ناو لەلەی داروکەکەوە و لەلە ئەوەیە سەرە داروکەکە بڕێک شەق کرایە ئا بەو شەقە دەڵێن لەلە. جا کە فاقەکە دانرایەوە هەر دەنکە گەنمەکە دیارە و ئەوی تری شاردرایتەوە. جا ئەو چۆڵەکانەیان ڕەشۆڵانە بۆ ئەو دنکە دانە دێن و دەندووکی لێ دەدەن و فاقەکە دەتەقێ و ملی پەرەوەرەکەی پێوە دەبێ. جۆرە چۆڵەکەیەکی زۆر بچووکیش هەیە لە زۆر جێگا پێی دەڵێن فندس. ئەو جۆرە چۆڵەکەیە زۆر بچووکە، ڕاوچی تەماحی تێناکا. ڕەنگەکەیشی هەر بۆرە وەکوو چۆڵەکەکانی تر. هێلکەکەی لەوەکانی تر بچووکترە. ئەو باڵندە لە کێشکەش بچووکتر بوو، ئەوەندە بچووک بوو وامان دەزانی کلۆی گەورەیە. ئەوەش وەکوو کێشکە هێلانەی دەکرد، لە قەد پەنچکان لەبەر بچووکی بە کەڵکی خواردن نەدەهات. قسەیەکی خۆش هەیە لەسەر ڕاوچی ڕەشۆڵە و چۆڵەکە لەگەڵ مەلای گوندی. دەڵێن ڕاوچییەک هەبوو ڕۆژانە بە تۆڕەکەی کۆمەڵەک چۆلەکە و ڕەشۆڵەی دەگرت و لەبەر زۆری پێ ڕانەدەگەی سەریان ببڕێ. سەری هەڵدەکێشان. هەواڵ گەیشتە مەلای گوندی. مەلا فەرمووی ئەوە چۆن دەبێ؟ لە دوای بنێرن با بزانین ئەوە سەریان دەبڕێ یان سەریان هەڵدەکێشێ. جا کابرا کە دەچێ بۆ لای مەلا یەک دە. جا کابرا کە دەچێ بۆ لای مەلا یەک دەسە سەڕی گەورە پڕ دەکا لە ڕەشۆڵە و لەگەڵ خۆی بۆ مەلای دەبا. مەلا لە ڕاوچەکە دەپرسێ ئەو باڵندانەی دەیانگری سەریان دەبڕی یان سەریان هەلدەپڕوچقێنیت؟ ڕاوچەکە دەڵێ مامۆستا سەریان هەلدەپڕوچقێنم. مەلا دەڵێ چۆن؟ دەڵێ کە سەریان هەڵدەکێشم دەڵێم جری وری. مەلا دەڵێ ماڵت کۆر بێتەوە ئەوە مرداریان دەکەیتەوە حەرامە. ئەویش دەڵێ وەڵا دەنا ئەوە دەسە سڕێک پڕە لە ڕەشۆڵە و بۆ جەنابتم هێناوە. مەلا کە چاوی بە دەسە سڕە ڕەشۆڵەکە دەکەوێ تەماحی لێ دەنیشێ دەرێ کورە گۆتت وەکی سەریان هەڵدەکێشی چی دەڵێت؟ ئەویش گوتی دەرێم جری وری. مەلا گۆتی ماڵت کۆر نەبێتەوە وامزانی دەڵێی وری جری. جری وریەکە حەڵاڵە وری جریەکەیان حەرامە. دەسە سڕەکەی وەرگرت و بچۆ و خوا لە پشتت. ڕەشۆڵە، ڕەشۆڵە باڵندەکی بچووکی ڕەشە و خاڵ خاڵ یاخود پنتک پنتکی سپی تێدایە. گۆشتی دەخورێ، دندووکی درێژترە لە چۆڵەکەی. باڵندەکی دڕە و لە کاتی کە پێوە دەبێ زۆر زیڕە زیڕی هەیە و دندووک لە ڕاوچیەکە دەوەشێنێ. ئەویش وەکوو کێشکە ڕاو دەکرێ. ڕەشۆڵە لە وەرزی هاوینان لە کوردستان نامینێ، دەڕوا و وا دیارە هێلانە لە کوردستان ناکا. پۆڕ. ئەو باڵندە لە جێگای بە ئاو و شینایی و دوورگەکان دەژیێت. پۆڕ لە کۆتر گەورەترە و ڕەنگی جنجڕبەڵەکە و لە کاتی خوێندن دەنگی زۆر خۆشە. گۆشتی خۆشە و بە تاپڕ ڕاو دەکرێ. جنجڕبەڵەک واتە بۆر و ڕەشی تێکەڵاو، ڕەنگی زەردیشی کەمێک تێدایە. بەردەوامین لەسەر ناوی ئەو باڵندانەی گۆشتیان دەخورێ. هەندەک لەو باڵندانە لە دەو جۆگا و ڕووبارەکان دەژین. شانزە، ناو و جۆرەکانی عاردی کوردستان. کوردستان جوانترین وڵاتە، ئەگەر بتوانین بیپارێزنین و ئاوەدانی بکەینەوە و ڕزگاری بکەین لە دەستی داگیرکەران. جا عاردی کوردستان وا دابەش بووە لە هەموو ناوچەکان گوند هەنە و هەر گوندە و سنووری دیاریکراوی خۆی هەیە، سنووری گوندەکەش هەر عاردە و چیا و دۆڵە و کەندێک ناوی تایبەتی خۆی هەیە، جا ئەو ناوانەش لە پشتاوپشت بۆ نەوەکانی دوای خۆیان بە جێ مایە و هەر دەمێنێ. جا لە ناو ئاقاری گوندەکان بە تایبەتی ناوچە شاخاویەکان زەوی بەراو هەیە بۆ شینایی بەکار دێ و زەوی پشتاو یان پشت ئاویش هەیە کە بۆ چاندنی دەغر و دان بەکەڵکە. جا بۆ ئەوەی زیاتر ڕوونی بکەمەوە پێشەکی باسی چیاکان یاخود کێوەکان دەکەین. یەکەم، کە باسی چیا دەکەن دەرێن سەری چیا و ناوقەدی چیا و دامەنی چیا و گۆڕایی واتە عاردی ڕاستان، بەڵام هەر لە ناو چیاکان شاخی برند هەیە و ڕەوەزە شاخ هەیە و ئەشکەوت هەیە و گەری هەیە و گیرە هەیە و کانیاویش هەیە و دارستانیش هەیە، لەوەڕگاش هەیە وەکو چیای سەفین و بەنی پیرمام. تێبینی، بەن ئەو جۆرە کێوەیە کە دەتانی لە هەموو لایەکەوە بۆی سەرکەوی و بێیتە خوارێش وەکو بەنی پیرمام و چیای قەرەچوغ و هەیبە سوڵتان و ئەوانە، بەڵام شاخ یان چیای بەرز هەندێ جێی هەنە نە ڕێگای پیادەی هەیە و نە کەسیش دەتوانێ لێی بەسەر بکەوێ وەکو چیای سەفین یان چیای شۆپە یان چیای کۆسرەت یان پیرەمەگرون. دووەم، زورگ. بەرزاییەکی خۆڵ و بەرداوییە، خۆڵ و بەرد و لم و قوم تێکەڵاوە، وەکو زوورگەزراو. زوورگیش وەکو چیا سەرزوورگی هەیە و ناوقەدی هەیە و قەدپاری هەیە و دامێنیشی هەیە و نەوراییشی هەیە. نەورایی واتە دەگاتە ڕاستایی، نەورایی واتە ڕاستایی. زوورگ شاخ نییە، زوورگ پێکهاتیە لە خۆر و بەرد و چەگر و قوم. برنداییەکی دوور و درێژە و جێگای لەوەڕگای ماراتە و بۆ نموونە وەک بانیمەقان و زوورگەکانی بەرامبەری چەمچەمار و یان زوورگەکانی دەوروبەری کەرکوک و ئەو بابەتانە. سێیەم، زوورگ و تەلان. لە ناو زوورگەکان تەلانیش هەیە. تەلان ئەو جێگایانەیە مەیلە و هەڵدێرن. ئەو زوورگ و تەلانەش شاخاوی نییە بەڵام بەرز و نزمی و کەند و لەندی ڕک و پێچ و پلوچی تێدایە. وەکو ئەو زوورگانەی پشتی کەسنەزان و بێستانە و دێدەوان. چوارەم، ملە زوورگ. ئەو گردە گەورانەن لە نێزیک یەکترن واتە زوورگی دوور و درێژ نین و دەور و بەرەکەیان گۆڕ یاخود گۆڕاییە. وەکو ملە زوورگەکانی دەوروبەری خانزاد، وەک ئەو ملە زوورگەی مێوانخانەی خانزادی بەسەرەوەیە و دەوروبەرەکەشی. پێنجەم، گرد. لە کوردستان زۆر گردی دەستکرد هەیە یان گردی شوێنەوار هەنە، بەشی زۆری ئەو گردانە لە ناوچە دەشتاییەکان هەنە، وەکو گردی کلک مشک و گردی پیرداودی و گردی عەبدولعەزیز و گردی قالیچاغا و گردی قوشتەپە و لەو بابەتانە. شەشەم، تەمۆخ. لە هەندێک ناوچان تیوەڕەشاخی تەمۆخ هەنە، ئەو تەمۆخە بەرد نییە، بە کەڵک خانووبەرە نایە وەکو سەرکە قومی گەورەیە، جێگای باوەڕ نییە بۆ خانووبەرە، ئاخر هەڵدەوەرێ، دەشکێ یان هەر پێ چا ناکرێ. ئەو تێوەڕە تەمۆخانە لە دەشتی کۆیە و ناوچەی زەرارەتی و زۆر جێگای تر هەنە. ناوچەکە هەم تەمۆخاوییە و هەم جێگەی فەلاحەتیشە و کانیاویشی هەیە، جێگای ماڵات بەخێو کردنیشە. حەفتەم، گەروو و باسک. ئەو گەروو باسکانە ناویان لەگەڵ یەکتر دێت یان باسک و تەلان، گەروو جێگایەکی برنداییە و دیوی ئەو دیوی دیار نییە تا نەچیە سەری. بۆیە کە قسە دەکەن دەرێن لە پشت ئەو گەرووەیە یان بڕۆ سەر گەرووێ ئەو دیوت لێوە دیارە یان دەرێن لە پشت ئەو باسکەیە. گەروو باسک هەر عاردە و جێگای چاندنیشە هەندەک جار زوورگیشە وەکوو دەوروبەری گوندی چاڵووک و کەوڕەبەن. هەشتەم، دەشتایی. دەشتایی واتە ڕاستایی. لە ناوچە دەشتاوییەکانیش هەندەک جێگای بەراویان هەیە، بەتایبەتی پێشان کارێز زۆر بوون، ئێستا لە جێگای کارێز بیری ئیریتوازی هەیە. ناوچە دەشتاوییەکان بە زۆری جێگای چاندنی گەنم و جۆ و نیسک و نۆکە. بۆ نموونە وەکوو ناوچەی دەشتی دزەییان یان برێین کەندیناوە و قەراج یان ناوچەی بەڕانەتی یان بەری لای بادینان. نۆیەم، نەورایی. نەورایی ئەو جێگایەیە دەکەوێتە دامەنی بەرزاییەکان و جێگایەکی ڕاست و مەیلەو نزمە. ئەو جێگایانە کرداری باش دەبێ. دەیەم، بستی و تەلان. ئەو دوو ناوەش لەگەڵ یەکتری دێن، واتە جێگای بەرز و نزم. هەر لە شێوەی باسک و تەلانە و لە هەندێک جێگا وای پێ دەرێن، وەکوو ناوچەی زراریان بستی و تەلانی زۆرە. 11، گەڕ. ئەو جێگایەیە لەمبەر و ئەو بەری کەندەکانە، ئەو کەندانەی بە ناو ئاقارێدا دێن. جا لە دەوروبەری ئەو کەندانەی ناو ئاقاری پارچە زەوی باشی هەیە و کرداریشی باش دەهێنێ. لەبەر ئەوەیە. هەم نەویاییە و هەم تێکەڵاویشە لەگەڵ قوم. عاردەکەی تێکەڵاوە، ئەوە پێی دەڵێن گەڕ، بەڵام عاردی گەڕان خوار و خێچ و پێچ و پلوچی تێدایە. 12 لکە جۆم. جۆم ئەو جێگایەیە لە کاتی بارانبارینێکی زۆر ئاوی پێدا دێتە خوارێ، جا عاردەک ئەگەر ئەو جۆمانەی زۆری تێدا بێ، ئەو لکە جۆمانە هەندەک جێگای بۆ تۆکردنی دەغڵودان دەست دەدات. خۆ ئەگەر ئاوی هەبێ بۆ شینایی و کۆزە ئەسپیندار دەست دەدات، بە تایبەتی لە ناوچە شاخاوییەکان. تێبینی، لە ناو کوردەواری بە دوو شت دەرێن کۆز، کۆزی کار و بەرخان لەگەڵ کۆزی ئەسپیندار. جا کۆزی ئەسپیندار واتە کۆمەڵە دارێکی دەست چینی ئەسپیندارە. ئەسپیندار دارێکی بەسوودە بە تایبەتی لە ساڵانی پێش چلەکان و تا ئێستاش بۆ زۆر شت دەست دەدات لەوانە داری خانوو، پووشی فێنککەرەوە، دارووکەی شقارتە، بۆ دارتاشی و مەرەنگۆزیش بەکاردێ. دەکرێتە خاکەناز و شەغرە و شتی تریش. مەرەنگۆزی واتە نەجاڕی. مەرەنگۆزیش دارتاش یاخود نەجاڕە. 13 دەشتی کاکی بە کاکی، واتە وەکوو دەشتی قەراجی سارانی چلەکان و پەنجاکان کە جێگای هەموو شتەکی لێ دەبۆوە. جا چ فەلاحەتی و چ مەڕداری، پڕ بوو لە مامز. دەشتی کاکی بە کاکی واتە جێگایەکی گۆڕایی و ڕاستانی گەورەیە، جێگای هەموو کەسی لێ دەبێتەوە، بە تایبەتی لە وەرزی بەهارانی ساڵی بە باران، هەڵبەت کاکی بە کاکی هەندێک جار بیابانیش دەگرێتەوە، هەر وەکوو کورد دەڵێ دەشتێکی چۆڵ و هۆڵ و کاکی بە کاکییە. 14 چەقێن، ئەو عاردانەن خۆر و بەرد تێکەراوە، ئەو جێگایانەیە دەغر و دانی لێ دەکرێ و بۆ دارستان زۆر باشە، دەغر لە عاردی چەقێن زۆر باش نابێ، لەبەر ئەوەی عاردی چەقێن ئاوی زۆر دەوێ و ئاوی ڕاناگری و ئاوەکە زوو دەچێتە بن عاردی، بۆیە دەغڵەکە بەشی زۆری لە عاردی چەقێن پنجی باش ناکە و یەک ڕەویلکە دەردەچێ، هەڵبەت زووتر پێدەگا و کاتی دروونەی دێ. تێبینی، یەک ڕەویلکە واتە یەکەڵەی باریک و بێ هێز، هەر ئەوەندەیە، زۆر جاریش بە ئینسانی باریک و لاواز دەرێن یەک ڕەویلکە. 15 قومەڵان، عاردی قومەڵان بۆ شینایی و هەموو جۆرە کردارێک زۆر باشە، بە تایبەتی بۆ شفتی. ئەو جۆرە عاردانە زۆر بەخێرن لەبەر ئەوەی عاردەکەش خۆرە. ئاردی قومەڵان بەشی زۆری دەکەوێتە کەناری زێیەکان، هەندەک جاریش پێیان دەڵێن حاویە. قومەڵانی کەڵەکی یاسیناغای بەناوبانگە، بشیریان و هەتا گوێڕی ئەو دێهاتانەی دەکەونە دەوروبەری زێیەکان، ئەو جێگایانە ئاردەکانیان قومەڵانە و حاویەشیان پێ دەڵێن. 16 حاویە. حاویە ئاردی حاویە بە زۆری دەکەوێتە لێواری زێیەکان و ئاوی زۆرە و ئاردەکەشی زۆر باشە و هەم قومەرانیشە بۆ هەموو جۆرە کردارێک باشە. 17 ڕەشە ئارد. ڕەشە ئارد بۆ دەغرودان و دانەوێرەی دیکەش زۆر باشە، جا چ بەراو واتە ئاودار بێ یانیش پشتاو، دێم. ئەگەر بارانی زۆر بێ ئەو جۆرە ئاردە بڕیاری زۆر دەبێ. ئەو جۆرە ئاردانە لە کوردستان بە تایبەتی دەکەوێتە ناوچەی بیتوێن، شارەزوور، دەشتی هەریر و بەری بادینان ناوکۆڵی و خوار ئاکرێ. هەولێرەکەی خۆشمان هەیەتی، کەندی ناوە و شەمامەک ئاردی باشی تێدایە. پشتاو واتە ئەو جێگایەی ئاوی ناگاتێ یان خۆی ئاوی هەر نییە مەگەر باران بیگرێتەوە. خۆی لە کە پشتاودا دەغرودان دەکەن هەر پشت بە ئاوی باران دەبەستن، دێمیش هەر پشتاوە بەڵام پشتاوەکە گەلێک کوردانەترە. تێبینی، بڕیار ئەوەیە کە دەغر و دانی دەچینی ئەگەر کەمی بکا پێی دەرێن بڕیاری نەبوو، ئەگەر زۆریش بکا دەرێن ماشەڵڵا بە بڕیار بوو واتە زۆری کرد. وشەی بڕیار بۆ دەغرودان و داهات بەکاردێ، هەندەک جاریش ئیشکەری باش یان سەپانی چاک پێی دەرێن بە بڕیارە. جا کە دەغرودان چەند ئەوەندەی خۆی داهاتی هەبوو پێی دەرێ بۆ نموونە یەک و ئەوەندەی کردووە بە تایبەتی ساڵانی هاتی قەراجێ. هەندێک جار لە باتی بڕیار بڕشتیشی پێ دەڵێن. بە نووسەری باشیش دەرێن قەڵەمەکەی بە بڕشتە. سۆرک، ئەمە خاڵی هەژدەیە، سۆرک واتە عاردی سۆرک بۆ دەغرودان ئەوەندە بە بڕشت نییە وەکو ئەو عاردانەی پشتی شەقامی هەولێر کەرکوک بەشی زۆری عاردەکانیان سۆرکە. عاردی سۆرە بۆ دەغرودان بڕشتی کەمە. 19 شینک، عاردی شینک بۆ کردار دەست نادا، وەکو شینکەکان و سۆرکەکانی بەرامبەری شەقڵاوە و هەندەک جێگای تر لە کوردستان. 20 چەوڵک، ئەو جێگایانەیە لە دەو زێیەکانە، بەشی زۆری بەرد و چەگرە. پێشان ئەو جێگایانە دەکرانە چواربێستان، بەڵام ئێستا لەبەر غەسالەی چەگر و قوم نەماوە. تێبینی، چواربێستان جۆرەکە لە بیستانی شفتی و گندۆرەی تایبەت. گندۆرەکە دوو جۆرە، پێی دەرێن عەرەبە ڕەشە و نۆمانجی. شفتیەکەش جۆرەکەی خڕ و خەتخەتە، وەکو ئەوەی کە ئێستا لە بازاڕە. تێبینی، سەیناغ جێگای شیناییە کە بەرهەمەکەشی تەواو بوو هەر دەڵێن جێی سەیناغان. لەو جێیە چەوڵگانە قۆرتی بەڕێزیان لێ دەدا، هەر قۆرتەی درێژاییەکەی گەزێک دەبوو، بنی قۆرتەکە ئاوی لێ پەیدا دەبوو، ئینجا لە هەر سەرە قۆرتێک هەندەک زبڵ، زبڵی کۆنی ئاژەڵیان تێ دەکرد، زبڵی نوێ نابی، ئەوجا تۆ شفتی و گندۆرەیان لە ناو ئەو زبڵەی دەچاند. ئەو جۆرە بەرهەمەی لێ پەیدا دەبوو. زبڵ واتە پەین. تۆ شفتی و گندۆرە لە چواربیستاندا دەبێتە بڕکی گەورە گەورە. جاری واش ئارو و خرچەشیان لێ دەدا. خرچە جۆرەکە لە گندۆرەی. 21 بەست، هەر وەکوو بەردەڵێنە، جێگای کردار نییە و کردار لە ناو بەستان ناکرێ، وەکوو بەستی شەرغە و بەستی بەستۆڕە و بەستی خاسەی کەرکووکێ. هەندەک جار بەستەکان ئاویان هەیە، ئاوەکەیان لێ دەگوازنەوە بۆ سەر زەوییەکانیان. 22 عاردی کەرەکاوی یاخود کەڵەکاوی. بەشی زۆری عاردەکانی ناوچە شاخاوییەکان پڕن لە کەرەکەبەرد و کرداریشی لێ دەکەن، وەکوو گەنم و جۆ و نیسک و نۆک و گاگۆز و کزن و ماش و هەرزن و زۆر دانەوێرەی دیکە. گاگۆز جۆرەکە لە شێوەی لۆبیایە بەڵام خواردنی گاجووتانە، کزنیش هەر خواردنی گاجووتانە. دنکەی کزن لە دنکە نیسک گەورەترە بەڵام سێ قولینچکە. لە عەرەبی پێی دەرێن ئرتومان. زۆر جار عەسکەر دەیانکردە شۆربا و دەیانخوارد. لە ناو کوردەواری خواردنی گاجووتانە. جووتی ناو عاردی کەڵەکاوی بە گاجووتان دەکرێ. 23 بیستانجاڕ، بیستانجاڕ ئەو پارچە عاردانەن کە دەکرانە تووتن و تەماتە و سەوزەوات، ئەو عاردانە هەمووی بەراو بوو. 24 قەسپۆک، عاردی قەسپۆک بۆ کردار زۆر باش نییە، لە کاتی کێڵان سرکە خۆری گەورەی دەبێ و عاردەکی ڕەقە، قەسپۆک هەتا هەڵی نەقەنی ناتوانی عاردەکەی لێ بکەیەوە قەسپۆکە یاخود نا. بە زۆری عاردی قەسپۆک دەکەوێتە تفڵی بنەوەی عاردی، تفڵ چینی یەکەمی خاکە، وەکو توێکڵی عاردی وایە. 25 هەرەت یان هەڵەت یاخود هەرەتوپەرەت، واتە جێگایەکی پڕ لە کەند و کۆسپ و گردۆڵکە و پێچپێچی ورد و درشت درشت. هەندەک جار پێی دەڵێن هەرەت و پەرەت یان هوورتکە و پوورتکە، بۆ کردار دەست نادا. بۆ نموونە دەوروبەری چەمچەماڵ و دەوروبەری ڕووباری کۆیە لە نێزیک گوندەکانی کونەگورگ و باغەچنێر و تاڵەبانی گەورە، ڕووباری کۆیە لەگەڵ ئاوی زێی پردێ لێک دەداتەوە. 26 بە چیمەن، عاردی بە چیمەن لە ناوچەکانی کوێستان هەیە. ئەو جۆرە عاردانە زۆر بە زەحمەت جۆتی لێ دەکرێ، بۆیە لە هەندەک جێگایان جۆتی بە گامێشان دەکەن و گەنمە بەهاری لێ دەکەن. گەنمە بەهاری جۆرە گەنمەکە، بەڵام درەنگتر دەکرێ و زووتر پێ دەگا و نانیشی لە نانی گەنمە ئاساییەکە خۆشترە. دنکەکەی مەیلەو سۆرە. بە زۆری گەنمە بەهاری لە ناوچەی باڵەکایەتی دەکرێ. ئەمن خۆم دیتیتم و نانەکەیشم خواردیە. 27. گرە دۆشاو. لە ناوچە شاخاویەکان جۆرە خۆرەکی سپی هەیە پێی دەڵێن گرە دۆشاو، ئەو گرە هێوێنی ڕسکاندنی دۆشاو و سرکەیشە، لە کاتی دۆشاو کوڵاندنەوە و سرکە گرتنەوە هەندەکی لەو گرەی تێدەکەن و وەکو هەوێن، بۆ مەنجەڵەکی زنجیردار گۆڵمە خۆرەکی تێدەکەن و دۆشاوەکەی ساف دەکەن. 28 بەیار، عاردی بەیار ئەو عاردەیە کە سارەک یان دوو سار نایکێرن و نایکەنە کردار، ئەوە بە بەیاری دەمێنێتەوە و پێی دەرێن بەیار، لەوەڕگاش هەر بەیارە، چونکە زەویەکەش کە نەکێڵدرابێ هەر پێی دەرێن بەیار. پەندەکی کوردی هەیە دەرێ، ئەگەر قەرداری بڕۆ زگ بەیاری، واتە بڕۆ بەیاری بکێڵە و بیکە کردار. بەیار بڕیاری زیاترە لە عاردی تر، بۆیە وا دەرێن لەبەرئەوەی عاردی بەیار چەند سارەک ناکرێتە کردار، عاردەکە بەهێزترە. هەر کردارەکی لە بەیاری بکرێ بڕشتی زۆر دەبێ، بۆیە وا دەرێن. لە ناوچە شاخاوییەکان بەو ڕەزانە دەرێن بەیار کە تازە دایدەنێن و بەری ترێ بەیاریش باشترە لە بەری ڕەزی کۆن. لە ناوچە شاخاوییەکان ڕەزی ترێ لە قەد چیایەکان دادەنێن. پێشان بە جووتێ گایان ناو ڕەزەکانیان دەکێڵا و بە پێ مەڕەش بن مێوەکانیان شل دەکردەوە. لە ناو کوردەواری وا دەرێن عاردی خڕنووکاوی عاردەکی باشە، واتە ئەو عاردەی وا خوڕنووکی زۆر بگرێ، خڕنووک ئەو پنچکەیە لە وەرزی هاوینان شین دەبێ، بەرەکەیشی دەخورێ، بەڵام تۆزێک تاڵ و تفتە. 29 کەچایی، واتە عاردەکی ڕاستە، بەران ڕاستەکی خوارە یان مەیلەو خوارە. سی، عاردی مێکوکاوی، لە هەندەک ناوچان مێکوک زۆرە، عاردی بە مێکوک زۆر باش نییە، ئەو عاردەی مێکوکی هەبێ قەت و قەت مێکوکی لێ نابڕێ. مێکوک لە وەرزی هاوینان زۆر شین و جوانە، مێکوک لە ڕێگای کۆیە تا گوندی ئەشکەوسەقا بە زۆری دەبینرێ. ئەگەر باسی عاردی کوردستان بکەین دەبێ باسی ڕێگاکانی جارانیش بکەین، ڕێگاکانیش پێشان ڕێگای تڕومبێل نەبوو، هەندەک ئەوەندە کۆن بوو هەر مەڵێ، ڕێگا سەرەکییەکان شەو و ڕۆژ کاروانی پێدا دەهات. ئەوانە ڕێگای سەرەکی بوون. ناوی ڕێگاکان ئەمانەن، یەکەم شەقامەڕێ، ئەو ڕێگایەیە هەردەم بە زۆری کاروانی پێدا دەهات و وەکوو دەربەند و کۆڕێ. دووەم باریکەڕێ، ڕێگای نێوان گوندەکان بوو، ڕێگای کەر و کاروان نەبوو. سێ کۆرەڕێ، ئەو ڕێگایە بوو جار و بار هاتوچۆی لەسەر بوو، جار و باریش بزر دەبوو. چوارەم پیادەڕێ، ئەو ڕێگایە بوو لە ناوچە شاخاوییەکان هەر ڕێگای بەشەر بوو. پێنجەم ڕێگای بە پێچ یان بە گەوە، ئەو ڕێگایە بوو لە ناوچە شاخاوییەکان ڕێگای کەر و کاروان بوو. شەشەم ڕێگای دەستکرد، ئەو ڕێگایە بوو کە بە کەرەکە بەرد خۆشیان دەکرد و دەیانکرد بە ڕێ. حەفت دوو ڕێیان، ئەو ڕێگایە بوو لە ڕێگا دەبووە دوو بەشەوە. هەشت سێ ڕێیان، ئەو ڕێگایە بوو لە ڕێگا دەبووە سێ بەشەوە. نۆ چوار ڕیان واتە چوار ڕێگا تێکەڵ دەبوون واتە تەقاتوع. هەندێک وای دەنووسن، دوو ڕیان، بەڵام ڕاستیەکەی دووڕێیانە، ئاخر دوو کۆ ڕێ کۆ ئان دووڕێیان. هیوادارم ئەم بابەتەش جێگای ڕەزامەندیی خوێنەران بێ. من هەر ئەوەندەی لێ دەزانم. زۆر لام خۆشە گەر کەسانەک شتی تر دەزانن بۆم ڕاست بکەنەوە. 17 دەنگی ماڵات. بێگومان ئەو ئاژەڵ و ماڵات و پەرەوەرانەی هەمیشە لەگەڵ ئینسان ژیاون و دەژین، هەر ماڵاتە و جۆرە دەنگێکی تایبەت بە خۆی هەیە و هەموو ئەو کەسانەی ماڵات بەخێو دەکەن یان ئاژەڵداری دەکەن دەنگی ماڵاتەکان لێک دەدەنەوە و لێکیان جیا دەکەنەوە و ناوەکانیش دەزانن، بەڵام لەبەر ئەوەی ژیانی ئینسان گۆڕاوە و کەرەسە و ئامێری پێشکەوتوو پەیدا بووە، ئا لەبەر ئەو جۆرە کەرستانە ئینسان پێویستی بە بەشێک لەو ماڵاتانە نەماوە، بەتایبەتی لە ناوچە پێدەشتەکان، ئەو ماڵاتانەی خەریکە لەناو بچن ئەمانەن، کەر و ئێستر و بارجین و ئەسپ و ماینی سواری، ئەوانە پێیان دەڵێن وڵاغی یەکسیم. ئەو ماڵاتانەی هەمیشە و هەتاهەتایی بەشەر پێویستی پێیانە ئەمانەن، مەڕ و بزن و مانگا و گامێش و پەرەوەری وەک مریشک و قاز و مراوی و عەلەشیش. دەربارەی سەگ و توولە و تاژی، ئەوانیش لەماندان. تاژی نەماوە، توولەش نەماوە و سەگ لە لای مەڕدارەکان ماون. ئەوەی بە زۆری ماوە پشیلەیە. ئەویش ژیانی بە ژینی ئینسانەوە بەندە. ئینسان پێویستی بە پشیلە نییە. جا من وەکو پیاوێکی بە تەمەن و شارەزا، وام بە باش زانی ناوەکانی ئێستا ئاشنا بکەم لە دەنگی ماڵاتە ماڵییەکان، هیوادارم سوودی لێ وەربگرن. پێشەکی باسی ئاژەڵی وردە دەکەین. یەکەم، باسی دەنگی مەڕ و بزن دەکەین. مەڕ یان بزن لە کاتێکدا هەست بە تەنیایی بکا یان لە مێگەلەکەی خۆی داببڕێ و ئاوگەلە بێ بۆ ناو مێگەلەکی دیکە، ئەوە هەست بە غەریبی دەکا و پڕ بە دەنگی خۆی دەقاڕێ یان دەباڕێ یان دەڵێن باڕەباڕی دەکا یان دەڵێن قاڕەقاڕی دەکات. ئەو شێوە قاڕەقاڕە وەکوو هاوارکردن و هەست بە غەریبی و تەنیاییە. مەڕ و بزن لە کاتی لەگەڵ بێچووەکانیان گوێیان لە یەکتر دەبێ بۆ یەکتر دەقاڕن یان دەباڕن، ئەو جۆرە باڕینە بۆ خۆشەویستییە و پڕ بە دەنگیان دەقاڕن بۆ یەکتر و لە کاتی مەڕ و بەرخ یان بزن و کار تێک بەر دەدرێن بۆ یەکتر دەباڕن. ئەو جۆرە باڕینە وەکو بانگ کردنی یەکترە. باڕینەکە پڕ بە دەنگ نییە. سەبرترە. مەڕ و بزن، بەرخ و کار لە کاتی برسی بوون و ئالیکدان کە شوان و خاوەن ماڵ دەبینن جۆرە باڕینێک دەکەن دەمیان لێک ناکەنەوە و بە دەنگەکی نزم وەکو داواکاری دەری دەبڕن. ئەو دەنگانە هەموو ئەوانەی ئاژەڵداری دەکەن دەنگەکان لێک دەکەنەوە. مەڕ و بزن ئەو کاتەی بە غاردان دەچن بۆ سەر ئاوخۆڕ یان بۆ سەر کۆڵی ئاو خواردنەوە لە خۆشیان دەباڕن یان دەقاڕن ئەوەش قاڕینی خۆشییە. کۆڵ بۆ ئاو خواردنەوەیە ئاخوڕ بۆ ئالیکە. بزن لە کاتی ئێشەکی دەگاتێ یان لە کاتی بڕینەوە یان لە کاتی سەربڕین دەقاڕێ و هاوار دەکا بەڵام مەڕ وانییە و دەنگی نییە. بەران لە کاتی مەڕ بە بەران دێ جۆرە دەنگەکی هەیە پێی دەڵێن مڕقەمرق. ئەو دەنگە هەر لە گەرووی دێتە دەرێ و دەمی لێک ناکاتەوە، دەڵێن بەران لە مەڕی دەمرقێنێ. تەگەش لە کاتی بزن بە تەگە دێ، جۆرە دەنگێکی هەیە دەپیڕێنێ و بە کەپووی و زمانیشی دەردەهێنێ و زمان و لێوەکانی لێک دەدا. مەڕ و بزن لە کاتی دەزێن دەنرچێنن لەگەڵ قوت کردندا. دووەم، دەنگی ڕەشەوڵاغی دووسم واتە گا و مانگا و گۆڵک و گامێش و ئەوانەش هەر وەکوو ماڵاتی وردە وان. جا لە کاتی دابڕان یان لە کاتی ترسان یان لە کاتی برسێتی یان لە کاتی گوێیان لە دەنگی بێچووەکانیان دەبێ وەکوو مەڕ و بزنن، بەڵام ناوی دەنگەکان جودانە. دەنگی ڕەشەوڵاغ بۆڕەبۆڕ یان قۆڕەقۆڕە. ڕەشەوڵاغ لە کاتی ترس و تووڕەبووندا دەفیشقێنێ، بە تایبەتی نێرەکان. سێیەم دەربارەی دەنگی کەر و ئێستر. نێرەکەر لە وەرزی زستانان بە دەگمەن دەزەڕێ. لە وەرزەکانی تر نێرەکەر لە مەغرووری دەزەڕێ. لە کاتی برسیبوون لووشەلووشی دەکا. ماکەریش لە کاتی جاشکەکەی دادەبڕێ نیمچە زەڕینەک دەکا. نێرەکەری خەساویش نیمچە زەڕینەک دەکا. هەندەک جار نێرەکەریش دەفیشقێنێ کە چاوی بە ماکەر دەکەوێ لە خۆشیان هەر دەتریزێنێ. هەر تریزاندن یاخود هەڵتوزاندن ئەوەیە لە کاتی چاوی بە ماکەر دەکەوێ لە خۆشیان دەفیشقێنێ و سەدمەترێک بەرەو پشتەوە بە غاردان دەگەڕێتەوە و دووبارە بەرەو ماکەرەکە دەگەڕێتەوە بە زەڕەزەڕ. جێی خۆیەتی باسی پەندەکیش بکەین، بە کەفەری سپی نەگەڕاوە بە دەسکەپووشی ناگەڕێتەوە. جا ئەو ئا وەها بووە. دەڵێن کچە مەلایەک حەز لە کوڕێک دەکا لە دێیەکەی خۆیان، کچەکە جاروبار بە فێڵی دار و دوڕهێنان و کەنگرکردن دەچێتە دەشتێ. کوڕەکەش خۆی دەگەیەنێتە کچەکە و بەزمە دڵداریەکەی خۆیان دەکەن. باوکەکە شک دەکا و کچەکەی شتێکی هەیە. ڕۆژێک بە دوای کچەکەیدا دەڕوا. کچەکەی ئاگای لێ نابێ. باوکەکە خۆی لە پەنا بەردێک حەشار دەدا. دەبینێ کوڕەکە دێتە لای. کچەکەی و کچەکەش کەفەری بۆ هەڵدەماڵێ و کوڕەکەش بۆنێکی پێوە دەکا وەکوو نێرەکەر. هەڵدەتریزێنێ و دەفیشقێنێ و هەڵدێ. کچەکەش دەسکە پووشێک بە دەستەوە دەگرێ و بانگی کوڕەکە دەکا وەکوو بانگی کەر بکا. دەڵێ. کوڕش کوڕش. کوڕەکە هەر ناگەڕێتەوە. باوکەکە خۆی پێ ناگیرێ و دەڵێ، کچم، وازی لێ بێنە. بە کەفەڵی سپی نەگەڕاوە، بە دەسکەپووشیش ناگەڕێتەوە. کەفەر واتە کەفەڵ. ئێستریش هەر وەک کەرە، بەڵام هێستر نازێ لەبەر ئەوەی دووڕەگە. ئێستر باوکی کەرە و دایکی مایینە. لەبەر ئەوە باوکی کەرە کردەوەکانی زیاتر بە کەر دەچێ. بە دەنگی ئێستر دەڵێن زۆڕین یان زریکە. ئێستری ماچە واتە مێیینەکەی جۆرە دەنگەکی هەیە و وەکوو نووکەنووکە لە کاتی تووڕەبوون و جووتە هاوێشتنی، لوشکە هاوێشتنیشی پێ دەڵێن. چوارەم، ئەسپ و ماین، دەحیلێنن و دەحرمێنن، حرمە حرم لە کاتی برسیبوونە، بەڵام حیلکە حیلکە لە کاتی دابڕان و بانگکردنی یەکتر و توڕەبوونە، بە زۆری ئەسپ دەحیلێنێ. پێنجەم، دەربارەی مریشک و کەلەشێر یان کەرەباب، مریشک چەند جۆرە دەنگەکی هەیە، لە کاتی دەیگرن بۆ سەربڕینی قیڕەقیڕی دەکا، وەکو هاوارکردن، لە کاتی. پێش هێلکەکردن قەپەقەپی دەکا و گاڕەگاڕیشی لەگەڵە و جێگای هێلکەکردن دەستنیشان دەکا. ژن دەڵێ مریشکەکە دانەدۆزەی دەکا. دانەدۆزە واتە لە جێگایەک دەگەڕێ هێلکەی تێدا بکا. مریشک بە قورتەقورت بانگی جوچکەکانی خۆی دەکا. مریشک لە کاتی تووڕەبوون و بەرگری دەقیڕێنێ. جوچکەش جوکەجوکی دەکا. کەلەشێر یان کەرەباب دەنگی وەکوو مریشکە بەڵام بانگدانەکەشی هەیە. پێی دەڵێن قوو، قووقوو یان قووقاندن یان قوڵاندن. شەشەم، قاز قیقەقیقێکی دەکا یان قیڕەقیڕی دەکا لە کاتی بەرگریکردن کێفە کێفی دەکا. حەفتەم، مراوی واغەواغێ دەکا. هەشتەم، بە دەنگی عەلەشیشی دەڵێن قولوقولوو. نۆ، دەنگی سەگ و توولە و تاژی. سەگ لە کاتی پاسکردن و بەرگریکردندا دەوەڕێ یان دەحەپێ. لە کاتی لێی دەدرێ قۆڕەقۆڕی دەکا. لە کاتی برسیبوون نووسکەنووسکی دەکا و کلکی بادەدا. سەگ لە کاتی تووڕەبوون دەمڕێنێ و خۆی گڕ دەکاتەوە، مڕەی دێ. سەگ هەندەک جار دەلوورێنێ، ئەگەر چەند سەگەک بەیەکەوە بلوورێنن دەڵێن سەگەلوورە. لە کوردەواری لە کاتی سەگ لووراندن تاکە پێڵاوێکی نخوون دەکەنەوە دەڵێن حەزرەتی عزرائیل لە ناو گوندییە. لە ناو کوردەواری وا باوە دەڵێن سەگ زۆر بە بۆن و بە ئەمەکە، گورگیش زۆر چاوی تیژە، ئەوەش زۆر ڕاستە. قوڵاندیشی پێ دەڵێن، ئەو لووراندنەی سەگ. دە، دەنگی پشیلە، میاوماو. دوو، مڕەمڕ، چیفەچیف، مڕ و هۆڕ. ئەوە کورتە باسێکە دەربارەی دەنگی ماڵاتێ. من لە کتێبی کوردەوارییەکەمدا باسی تەمەنی ئەو ماڵاتانەشم بە تەواوی کردیە. 18، قسەکردن لەگەڵ ماڵاتی. پێش ئەوەی تڕومبێل پەیدا ببێ، هەموو کار و کاسبی و گواستنەوەیەک بە هۆی کەر و ئێستر و بارگین و گا و گامێشانەوە بوو. خۆ دەبایە لە کاتی بەکارهێنانی ئەم ماڵاتانە و لە کاتی کارکردن یان لە کاتی بارکردن یان لە کاتی هاژوانیاندا بۆ هەر یەک لەو ماڵاتانە جۆرە قسەیەک بکات. ئەو جۆرە قسانەی لەگەڵ ئەو ماڵاتانە دەکران وا ڕاهاتبوون ماڵاتەکان لە قسەکان دەگەیشتن و کاریان پێ دەکرد و دەبوایە ئەو قسانە لەگەڵ ماڵاتی بکەن و تا ئێستاش لە هەندێک ناوچەی کوردستاندا ماوە بەتایبەت ئەوانەی ئاژەڵداری دەکەن و هەر ئاژەڵێک جۆری قسە و ئاخافتنی تایبەتی خۆی لەگەڵ دەکرێ. پێشان دانیشتوانی شارەکانیش شارەزا بوون چۆن قسان لەگەڵ ماڵاتدا بکەن، بەڵام ئێستا بەشی هەرە زۆری دانیشتوانی کوردستان پێویستیان بە کەر و ئێستر و بارگین و گاجووت نەماوە بۆ کاسبی و گواستنەوە. وردە وردە قسەکان و ماڵاتەکانیش بەرەو نەمان دەچن. بەڵام ئاژەڵداری ماڵاتی وردە لە کوردستاندا هێشتاش هەر ماوە، بەڵام بەشێک لەو قسانەی کە جاران لەگەڵ ماڵاتی دەکرا وەکو خۆی ناکرێن و بەشی زۆری نەوەی ئێستا نە قسەکان دەزانن و نە تێشی دەگەن. جا بۆ ئەوەی ئەو قسانەی بە جارەکی بزر نەبن و وەبیر خەڵکیان دەهێنمەوە. ئەوەندەی کە لە یادم ماوە هیوادارم سوودی هەبێ. پێشەکی لە ئاژەڵی وردەوە دەست پێ دەکەین. یەکەم، قسەکردن لەگەڵ مەڕی سپیان. لە کاتی مەڕ ڕادان و مەڕ دەکردن، شوانەکە بە مەڕەکان دەڵێ هڕڕە، هڕڕە یان دەڵێ هسە یان دەڵێ ئاح، ئاح. بۆ بانگکردن و ڕاوەستانی مەڕێ، شوان دەڵێ بڕ، بۆ ئەوەی ئەو دەنگە دەرببڕێ، لەگەڵ لێوەکانی خۆی دەجوولێنێ. وشەکە لە بەینی ب و پ دا دەردەبڕدرێ. بۆ ئاودانی مەڕ و بزن، شوان دەڵێ کوی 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 کوی. جۆرە دەنگێکی تری هەیە نانووسرێ بە لێوە. بۆ خوێدانی مەڕ و بزن، جۆرە دەنگێک هەیە ناتوانین بینووسین بە جوولانی لێو و دەنگە. تا ڕاددەیەک ئەوهایە. هەم زمان و هەم ددانە و هەم بە قوڕگ لە یەک کاتدا، بە پیتی ت و خ. بۆ بێرکردن ئەوانەی بێر دەکەن بە ئاژەڵەکانیان دەڵێن بێرە بێرە بێرە. بۆ داکردنی کار و بەرخان دەڵێن کۆزە کۆزە کۆزە. داکردن پێچەوانەی دەرکردنە. بۆ گێڕانەوەی مێگەل زۆر جۆرە دەنگ هەنە لەو دەنگانە قولە و قریوە بۆ دەنگ لێکردنە. هووع قولەیە هاها قریوەیە. دووەم، بۆ بزنەگەل ڕەشان. بۆ دەرکردن و هاژوانی یان ڕادانی شوان دەڵێ یخخە. بۆ ڕاوەستانی شوان دەڵێ یەششە یەششە، ئەوە لە کاتی گێڕانەوەیش واتە بۆ بانگکردنی کار و بزنان شوان دەڵێ گدی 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 گدی. بۆ ئاودان و خوێدان و بێرکردن و داکردنی کاران هەر وەکوو مەڕی قسەی لەگەڵ دەکەن. سێیەم، بۆ گا و مانگا و گۆلکە ساوا، بۆ دەرکردن و هاژوان گاوان دەڵێ وەحە وەحە. بۆ ڕاوەستان و بانگکردنی کابان دەڵێ توێ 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 توێ، لەو کاتەدا بانگکەر دەشێ هەردوو لێوەکەی بەسەر یەکدا بلەرێنێتەوە. لە کاتی دۆشیندا هەروا دەڵێن و لە کاتی دۆشین مقامیش بۆ مانگایەکە دەڵێن وەکوو لاواندنەوەی. بۆ ئاودان و ئاو خواردنەوەی خاوەنەکەی دەڵێ قڕڕ هۆ قڕڕ هۆ. بۆ گۆلکی ساوا بۆ دەرکردن دەڵێن وەلە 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 وەلە، بۆ بانگکردنی دەڵێن گۆلە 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 گۆلە. چوارەم بۆ کەر و هێستر. بۆ هاژوانی کاروانچی دەڵێ حەچە حەچە یان حەچە. هەر بۆ هاژوان جۆرە دەنگێکی تریش هەیە ناتوانین بینووسین لەبەر ئەوەی بە زمان و ناوزارە. هاتە ڕادەکی ئاوهایە، تێکەڵکردنێکی. پیتگەلی چ و ج و ی. لەو حاڵەدا سەری زمان دەدرێ لە پشتی ددانەکانی پێشەوەی سەرەوە و لچ و لێویش نزیکی یەکتر دەکرێنەوە بەبێ ئەوەی بە تەواوەتی بلکێن بەیەکدا. بۆ ڕاوەستانی دەڵێن هۆ ش هشە هۆ ش هۆش لەگەڵ جۆرە دەنگێکی تر بۆ دەرکردن وەشە وەشە. بۆ دەرکردنی جاشکی ساوا دەڵێن کوڕی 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 بۆ ئاودان و ئاو خواردنەوەشی فیکەی بۆ دەکەن. بۆ بانگکردنی دەڵێ کوڕڕش کوڕڕش کوڕڕش. بۆ ئاودانی ئەسپ و مایین بەهێزتر هەر فیکە دەکەن. بۆ دەرکردن و هاژوانی ئەسپ مایین دەڵێن هەیها هەیها هەیها. بۆ بانگکردنی کەر و هێستر دەڵێن کوڕڕش کوڕڕش کوڕڕش. بۆ زەڕین ئەگەر بیانویستبا کەر بزەڕێت دەیانگۆ زەڕ زەڕ کەرەکە دەزەڕی. پێنجەم، بۆ پەڕەور یان پەلەوەر واتە مریشک و عەلەلیش و قاز و مراوی و باڵندەکان. بۆ دەرکردنیان دەڵێن کش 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 کش. بۆ بانگکردن دەڵێن تی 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 تی. جۆرە دەنگێکی تریش هەیە بە لێوانە نانووسرێ، لچ و لێو دەلکێ بەیەکدا و لە پشتەوە هەماسەیان لێ دەدرێ بە شێوەیەک کەوا بلەرێنەوە و بەسەر یەکدا. بۆ گرتنی دەکەونە دوای دەڵێن فس فس. شەشەم، بۆ سەگ و تاژی و توولە. بۆ دەرکردنی سەگەکە دەیانگوت چغە چغە چغە. ئەگەر گوچیلە یان گوجیلە بوایە، کوتکە واتە تووتکە بایە دەیانگوت تووتە تووتە تووتە. بۆ بانگکردنی سەگەکان دەیانگوت کوچ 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 یان بە ناوی خۆی بانگ دەکرا. بۆ بەشەڕهێنانی سەگەکان دەیانگوت کس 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 و بەشەڕ دەهاتن. بۆ هێورکردنەوەی سەگەکان جۆرە دەنگەک هەبوو بە زمان و زار نانووسرێ و سەگەکە هێور دەبۆوە و کلکی با دەدا و دەیزانی. یان دەیانگوت ئەوەتە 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 دیاردە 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 بۆ ڕاوکردن و تاژیان لە نێچیری بەردەدا بۆ ئەوەی تاژیەکە نێچیرەکە ببینێ و دەیانگوت دیاردە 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 واتە تاژیەکە تەماشای ئەملا و ئەولای خۆی دەکرد و تێدەگەیشت. هەفتەم، دەربارەی قەپۆز و لمووس. تا ئێستا بەشێک لەو خەڵکانەی باسی قەپۆز و لمووس دەکەن نازانن کام ماڵات لمووزی هەیە و کام ماڵات قەپۆزی هەیە. هەموو ماڵاتەکی بەرزە و گەورە وەکو ئەسپ و ماین و کەر و ئێستر و گا و گامێش بە سەر و کەللە و دەم و لووتی دەڵێن قەپۆز. هەموو ئاژەڵێکی وردە وەکو مەڕ و بزن و سەگ و تاژی و ڕێوی و گورگ هەتا بە سەر و لووتیان دەڵێن لمووس. ئەو قسە و ئاخافتنانەی باسم کردن لەگەڵ ماڵاتی هەموو ماڵەتەکان تێدەگەن، ئێستاش خاوەن مەڕ و ماڵەتەکان هەر ئەو قسانە دەکەن لەگەڵ مەڕ و ماڵاتەکانی خۆیان، بەڵام باربەر یان پیکابە یان لۆریە، هیوادارم خوێنەرەکان سوودی لێ وەرگرن. 19، پەیدابوونی قەوان و ڕادیۆن لە ساڵانی چلەکان. لە سەرەتای ساڵانی چلەکان ماڵمان لە گوندی دۆرەبەکرە بوو، گوندی حەمەدی پاشای کە سەر بە ناحیەی قوشتەپە بوو. ئەو کاتە گوندی دۆرەبەکرە ئاشەکی ئاگری لێ بوو. پێشان دوو جۆرە ئاش لە کوردستان هەبوو، ئاشی ئاو هەبوو، لە پاشان ئاشی ئاگریش پەیدا بوو. بەڵام دانیشتوانی کوردستان ئاردی ئاشی ئاویان لەلا خۆشتر و باشتر بوو. ئێمەش منداڵ بووین دەچووین تەماشای ئاشەکەمان دەکرد، جگە لە مەکینەی ئاشەکە، مەکینەیەکی بچووکیش لەگەڵ ئاشەکە بەسترابوو. دوو پاتری گەورەی پێوە بەسترابوو، خەڵکەکە دەیانگوت ئەو مەکینە بچووکە پاتریەکانی ڕادیۆنی ماڵی حەمەدئاغای چرچ دەکاتەوە. ئەوە بوو بۆ یەکەم جار ناوی ڕادیۆنم 20، بەڵام پێشتر نە ناوی پاتری و نە ناوی ڕادیۆنیشم نەدەزانی و نەشم دیبوو. نەک من هەموو دانیشتوانی گوندەکەش وەکو من بوون. لە پاشان کە ماڵمان چووە هەولێر بۆ یەکەم جار بوو چووینە چایەخانەکەی مەچکۆی. قەوانم دیت. قەوانەکە سندووق بوو. بۆڕییەکی گەورەی لوولە بەرینی لە سەر بوو. دەنگی گۆرانیبێژەکە لە ناو بۆڕێکەوە دەهاتە دەرێ. من وام دەزانی کەسێک لە ناو سندووقەکە دانیشتیە و گۆرانی دەڵێ. هەر من وا نەبووم، بەشی زۆری خەڵک هەر وەکوو من بوون. لە پاشان جۆرە قەوانێکی دیکەم دیت وەکوو جانتا بوو. ئێمە ئەو کاتە شتی وامان نەدیبوو، سەرمان لەو کارە سوڕ مابوو. لەبەر ئەوەی ئەو کاتە فەقیری و هەژاری بوو، کەم کەس خوێندەوار بوو، بە تایبەتی گوندنشینەکان. جا لە پاش پەیدابوونی قەوان، ڕادیۆن پەیدا بوو. من لە ساڵی پەنجاکاندا ڕادیۆنم دیت. ئەو کاتە لەبەر کەمدەرامەتی کەم کەس توانای ڕادیۆن کڕینی هەبوو. ڕادیۆنی ئەو کاتە بە پاتری تەڕ کاری دەکرد، واتە بە پاتری ترۆمپێل. هەر کەسەک ڕادیۆنی کڕیبایە دەبایە دوو پاتریشی لەگەڵ کڕیبا. ڕادیۆنی ئەو کاتە بە ئاریال کاری دەکرد. دارەکیان لەسەر بانی دەچەقاند و وایەرەک لە ئاریەلەکەوە شۆڕ دەبۆوە بۆ ناو ڕادیۆنەکە و ئەوە پێیان دەگۆ ئاریەلی هەوایی، ئاریالی عەردیش هەبوو. ئەویش سەرە وایەرەک لە ڕادیۆنەکە شۆڕ دەبۆوە بۆ سەر عەردی. پاتریەکانیش بە نۆبەت دەیانبردنە سەر شەحن. پێشان لە هەولێر لە وەرزی هاوینان هەموو ماڵێک ئێواران بۆ نان خواردن و نوستن دەچوونە سەربانەکان. هەموو کەرسەی نان خواردن و پێخەف و نوینی نوستن و ئاوی خواردنەوە ئێواران ژنەکان دەیانبردنە سەربان. هەموو خەڵک لە سەربان دەنوستن. ئەو ماڵەی ڕادیۆنی هەبایە ئێواران ڕادیۆنەکەشیان دەبردە سەربانی. هەر لە کاتی نان خواردن ڕادیۆنیان دەکردەوە هەموو دەنگیان دەدایێ بۆ ئەوەی دەور و جیرانەکانیشیان گوێیان لە دەنگی بێ. ئەو کاتەی من باسی لێوە دەکەم کام ڕادیۆن دەنگی زۆر گەورە بایە دەیانگوت زۆر باشە و دەنگی گەورەیە و لە ناو خەڵک باسی دەکرا. پێشان خەڵک لەبەر هەوڵدانی نان پەیداکردن و زوو لە خەو هەڵستان و دەچوونە ئیش و کارەکانی خۆیان، ژنەکانیش لە پاش نانی سبەینان شتەکانی سەربانیان دەهێنا خوارێ و ڕادیۆنەکەشیان دەهێنا خوارێ و لە جێگای تایبەتیان دادەنا. ئەو ماڵانەی ڕادیۆنیان هەبایە، کچەکان یان ژنەکان بەرگێکی جوانیان بۆ ڕادیۆنەکە دروست دەکرد. جۆرەکانی ڕادیۆنی ئەو کاتە یان مارکەکانیان ئەمانە بوون، یەکەم سیرە، دووەم مارکۆنی، سێیەم ملیس، چوارەم گرۆندیک، مۆلاردیش هەبوو. من هەر ئەوەندە مارکانەم لە یاد ماوەتەوە. لە پاشان جۆرە ڕادیۆنێکی ڕووسی هات، ئەو ڕادیۆنە بە نەوت کاری دەکرد، وەکوو پانکە بە بەری خانووەوە دەکرا و وەکوو لالەش شەوقی هەبوو. وایەرێکی پێوە بوو لە جیهازەکەوە دەهاتە ناو ڕادیۆنەکە و کاری دەکرد، بەڵام دەنگی زۆر گەورە نەبوو، بە هاوینانیش نەدەچووە سەربان. بە هەر حاڵ ئەو جۆرە ڕادیۆنە لە لای خەڵک زۆر پەسند نەبوو. لەگەڵ پەیدابوونی قەوان ئەو جۆرە ڕادیۆنانە وردە وردە خەڵکەکە زیاتر شارەزا دەبوو، لە پاشان جۆرە ڕادیۆیەک پەیدا بوو بە پاتری وشک کاری دەکرد، بەڵام نرخی ڕادیۆی پاتری وشک گرانتر بوو لە نرخی ڕادیۆی پاتری تەڕ کاری دەکرد، لە پاشان جۆرە ڕادیۆی دیکە پەیدا بوو پاتریەکەی لە ناو خۆی جێگای بۆ کرابوو وەکو جانتاش هەڵدەگیرا و دەسکەکی پێوە بوو، ئیتر وردە وردە جۆرە ڕادیۆنی دیکەش پەیدا بوو. لە پاشان موسەجەل پەیدا بوو، موسەجەلی ئەو کاتە بە بەکرە بوو، گۆرانیبێژەکانی ئەو کاتە ئەم خوالێخۆشبووانە بوون، حەسەن جەزراوی خەڵکی باکووری کوردستان بوو، مامۆستا عەلی مەردان، سەعید ئاغای جەزراوی، کاوێس ئاغا، عەزیز ئاغا، نەسرین شێروان، مریەم خان و گوڵ بەهار. گۆرانیبێژی عارەبیش هەبوون وەکوو نازم غەزالی، ناسر حەکیم، حوزەیری ئەبو عەزیز، سەباح نەهاوەند، فەرید ئەترەش، زهور حوسێن و زۆری تریش هەبوون. من خۆم لە ساڵی 1957 ڕادیۆنم کڕی بۆ یەکەم جار. ڕەسمی ئەو ڕادیۆنەم ماوە. ئەو کاتە سەرباز بووم لە ڕواندز. ئەو کاتە من ئەندامی حزب بووم و سەرم لە دەنگ و باسی ڕادیۆن دەردەچوو. پەیدابوونی ڕادیۆن زۆر کاریگەری هەبوو بۆ وشیاربوونەوەی خەڵک، بە تایبەتی ئەوانەی خوێندەوار بوون و ئەوانەی لەگەڵ حزبەکان کاریان دەکرد. بەڵام چینی فەلاح و کرێکار لەبەر کاسبی ئەوەندە بەریان بە ڕادیۆنەوە نەبوو، بە تایبەتی دانیشتوانی گوندەکان. ئەو کاتەی من باسی دەکەم سەعاتیش زۆر کەم بوو، بە تایبەتی لە گوندەکان تاک تاک مەلایەکانی گوندی ئەگەر سەعاتی هەبایە ئەویش ژمارەیەکی یان ژمارەکانی سەعاتەکە بە عارەبی بوو. ئەو کاتە ئێمە هەموومان زۆر خۆش باوەڕ بووین و باوڕمان بە قسەی گەوران دەکرد، مەلا و گەورەکانمان دەیانگوت ئەوەڵ عارەب و ئاخر عارەب، دەیانگوت لە پاش مردنی هەموو کەسەک دەبێ وڵامی مەلایکەتەکان بە عارەبی بداتەوە، وایان لە ئێمە کردبوو هەموو عارەبەک لە خۆمان باشتر بە باشتر بزانین و زۆر شتی تریش. دەگەڕێمەوە سەر باسەکەی خۆم. گوتمان پێشان سەعاتیش زۆر کەم بوو. بەشی هەرە زۆری خەڵک بە مەزەندە و سێبەر و تیشکی ڕۆژ و ئەستێرەکان و دەنگی کەرەباب کاتەکانیان دەزانی. بە تایبەتی لە ناوچە شاخاوییەکان حساب گرەوەکان دار و بەردی سەر لووتکە چیایەکانیان لەگەڵ تیشکی ڕۆژی نیشان دەکرد بۆ زانینی وەرزی ساڵێ. ئەوەی ئەوان دەیانکرد زۆر ڕاست بوو. بە زۆری حساب و نیشانەکانیان لە کاتی ڕۆژهەڵات و ڕۆژئاوا بووندا بوو. دەیانزانی لە مانگی دیاریکراو ڕۆژ لەسەر فڵان بەردی هەڵدێ و لەسەر فڵانە کەپکە شاخەی ئاوا دەبێ. دەیانزانی لە ناو مانگەکان چەند ڕۆژ سەرما دەبێ یان چەند ڕۆژ بای دێ. بە تایبەتی لە وەرزی زستان و پاییز هەرچەندە کەشناس و ئەو هەموو کەرسە پێشکەوتووانەی وەکوو ئێستا نەبوو، بەڵام خەڵکیش پەکی نەدەکەوت. وەکوو کورد دەڵێ نە عیسا هەبوو نە موسا هەبوو، خواش هەر خوایەتیەکەی خۆی دەکرد. پێشان لە ناو مانگەکانی وەرزی زستان چەند ناوەکیان بەکار دەهێنا وەکوو، پیت و پاڵۆز، ساڵ بوو ئاڵۆز. پیت و پاڵۆز ئەو کاتەی وا دنیا زۆر سارد و بە باران و کڕێوەیە. دووەم، بیستویەکەرەی گۆرانی، کەری بردە سەر کانی، کورتانی هێناوە بە شانی. واتە کابرای خاوەن کەر بۆ ئاودان کەرەکەی بردە سەر کانی، بەڵام کەرەکە لە سەرما ڕەق بۆوە و تۆپی. خاوەنەکەی بەس کورتانەکەی بەسەر شانی خۆی دادابوو هێنایەوە. بیستویەکەرە واتە بیستویەکەم ڕۆژ. سێیەم، مێرەم و ئۆغەن، دەڵێن مێرەم دەبینێ و ئۆغەن دەشکێنێ. واتە شەو شەختەی دەکا و بە ڕۆژ دەتاوێتەوە. مێرەم و ئۆغگەند یان ئۆکغەند جۆرە حیسابەک بوو لای حیسابگراوەکان. چوارەم، برایمی مەلا زێندینان، ئەویش چیڕۆکەکەی زۆر درێژە. گوایە برایم لە شەوەکی زۆر سارد و سەرما و بەفر لە گوندی دەرکرایە. پێنجەم، سەرمای پیرێژنێ، عەرەبەکان پێی دەڵێن بەرد العجوز. شەشەم، خدر و ئەلیاس، ساڵ بوو خەڵاس. جا لە پاش خدر و ئەلیاس چەند جار بای بەهێز دێت، هەر جارە و ماوەی سێ ڕۆژ بەردەوام دەبێ. ناوی بایەکانیش ئەمانەن، یەکەم، بای دار ئاوس، واتە وا دەکات دار ئاوی بکەوێتە لەش. دووەم، بای دار پشکێوە، لەگەڵ هاتنی ئەو بایە دار دەتەقێ و گەڵای دەردەکرد. سێیەم، بای هاتنی پەڕەسێلکەی. پەڕەسێلکە لەگەڵ هاتنی ئەو بایە دەهات و ماوەی دوو سێ ڕۆژێک دەمایەوە و دەگەڕایەوە. حاجی لەقلەقیش جارەک دەهات و دەیانگۆ چلە بڕی کرد. حاجی لەقلەق و پەڕەسێلکە دەهاتن، جار یەکەم ماوەی سێ ڕۆژ دەمانەوە و دەگەڕانەوە، بۆ جاری دووەم کە دەهاتن نەدەگەڕانەوە و هێلانەیان دەکرد. لە وەرزی بەهاریش چەند قسە و باسەکی لە سەر بوو، بە تایبەتی مانگی ئادار و مانگی نیسان وەکوو ئەمانە، یەکەم، خاوەن مەڕەکان و کۆچەرەکان دەیانگوت هەژدەی ئادارێ مەگرە لە بەهارێ. بۆ وای دەگوت، هەندێک جار کۆچەرەکان وایان دەزانی بەهار هاتیە، لەسەر زستانە هەوارەکانیان باریان دەکرد و وایان دەزانی بەهارە، بەڵام تووشی سەرما و سۆڵ دەبوون و هەندێک لە ئاژەڵەکانیان لە سەرمان دەمردن. پەشیمان دەبوونەوە کە باریان کردووە بۆیە وا دەڵێن. دووەم، فەلاح دەڵێن 21 ی ئادارێ مەلەک دێنە خوارێ مژدە دەدەن بە بەهارێ. کورد دەڵێن لە مانگی ئادارێ بەفر بگاتە گوێی دارێ نامینێ هەتا ئێوارێ. سێیەم، ئادار مەشکە لە دار، لێرە نا لە ژەنگار، لە مانگی ئادارێ هەندەک ماڵ ڕۆنیان نەدەما ناچار دەبوون ئەو ماستەی هەبوو دەیان هەژاند بۆ ئەوەی ڕۆن بۆ خۆیان دابین بکەن ئەوجا شەرت نەبوو لێرە ڕەنگە لە شوێنێکی تری کوردستان هەر دەهەژا. ژەنگار واتە ناوچەی شەنگار یاخود شەنگاڵ. چوارەم، ئادار ناچێ بێ دۆ، نیسان ناچێ بێ جۆ، واتە لە مانگی ئادارێ دۆ هەر پەیدا دەبی، خاوەن مەڕ مەشکە دەهەژینی و لە مانگی نیسانیش لە هەندە جێگایان درونەی جۆ دەگەڕێ. کوردی لای خانەقی دەڵێن، ئادار سەری دار و بنی دار، واتە لە مانگی ئادارێ دار گەڵای هەیە و ژێرەکەشی گیا و سەوزایی هەیە. فەلاح دەڵێن، دوو لە ئادارێ و یەک لە نیسانێ چاترە لە موڵکی خوراسانێ، واتە لە هەردوو مانگان باران ببارێ، دەغڵ و دان زۆر باش و بە بڕیار دەبی. بە بڕیار واتە زۆری بۆ دەکا. بۆ کاتی هەڵستان و کاروان کردن و زۆر کاتەکانی تریش، کورد ئەستێرەکان و دەنگی کەرەبابی بەکار هینایە بەتایبەتی لە وەرزی پاییزان. ناوی ئەستێرەکان. دووەم، ئەستێرەی بەیانی بۆ نوێژکردن و هەڵستان و بۆ کارکردن و کاروانکردن و سەفەرکردن بەکاردەهات، دەیانگوت لەگەڵ ئەستێرەی بەیانی هەڵات هەڵدەستین. دووەم، ئەستێرەی کاروانکوژە، ئەو ئەستێرەیە ئەوەی شارەزای نەبێ لێکی ناکاتەوە لەگەڵ ئەستێرەی بەیانی. کاروانکوژە پێشی ئەستێرەی بەیانی هەڵدێ بۆیە پێی دەڵێن کاروانکوژە. کاروانچیەکان بە ئەستێرەی کاروانکوژە بەڕێ دەکەوتن وایان دەزانی ئەستێرەی بەیانیە. سێیەم دەڵێن شارەزایەکان بۆ ڕۆیشتن ئەستێرەی جەدیان دەکردە نیشانە هەتا ڕێگایان لێ هەڵە نەبێ. ئەو ئەستێرەیە ئاوا نابێ واتە وەکو ئەستێرەکانی تر نیە بێت و بچێ هەر لە شوێنەکەی خۆی بە ئاسمانەوە دەمێنێتەوە. چوارەم گەلاوێژ ئەستێرەکی بریقەدارە کە گەلاوێژ هەڵدێ گەرمای هاوین بە شەو فێنک دەبێ و میوەش خۆش دەبێ و ترێ پێ دەگا لە کوردستان. پێنجەم سێ ئەستێرەکەی پیرو و تەرازوو. پێروو جیایە و تەرازووش جیایە. تەرازوو سێ ئەستێرەیە لە ڕیزی یەک. پێرووش دوو سێ ئەستێرەی پێکەوە نووساون. هەمیشە لە نێزیک یەکترن، بۆیەش هەر ناویان بە یەکەوە دێ. فەلاحەکان دەڵێن پێروو ئاوا بوو، نیسک ساوا بوو، واتە ئەو کاتە کاتی نیسک چاندنە و هەروەهاش حەیوانە کێوییەکان لە کاتی پێروو هەڵاتن نێر و مێیەکانیان جووت دەبن، بە تایبەتی کەڵە کێوییەکان. کەڵە کێوی بۆ دیتنی پێروو تەرازوو دەچێتە جێگای بەرز بۆ ئەوەی پێروو ببینێ و ئیتر ئیشەکە دەکرێ. شەشەم، هەفتەوانە، ئەوەش هەفت ئەستێرەن. پێشان لە گوندەکان لە هاوینان لەسەر سەکۆ یان لەسەر بان دەخەوتین و تەماشای ئاسمانمان دەکرد. هەر حەوت ئەستێرەکە دیار بوون. چواریان بەرامبەر یەک بوون و سێیانیشیان لە پشت ئەوانی ترەوە بوون. کوردەواری دەیانگوت ئەوە حەفت برانە، ئەوەی ئاخرینەکەیان ئەوە شەلەیە فەقیرە بۆیە دواکەوتیە. دەیانگوت هەر کەسێک دەتوانێ با بە یەک نەفەس حەفت جاران بڵێ حەفتەوانە حەفتی شەریف هەر حەفتەکەی قوتبی زەریف یان شەریف ئەوە خێرێکی گەورەی دەگاتێ. حەفتەم، لە ئاسمانی خەتەکی دوورو درێژی پڕ ئەستێرە هەیە بە تایبەتی ئەو خەتە لە وەرزی هاوینان بە باشی دیارە، بەو خەتە دەڵێن ڕێگای کاکێشان. لەبەر ئەوەی پێی دەڵێن ڕێگای کاکێشان پێشان ئەو کاتەی فەلاحەکان کایان لەسەر جۆخینان دەکێشاوە بۆ ناو لەودەی کای، بە درێژایی ڕێگا کایەکە دەڕژا لە کاتی کێشانەوە. جا لە دوورەوە خەتەکە سپی دەکردەوە و دیار بوو. ئا لەبەر خەتی ئەو کاکێشانەی سەر عەرد ناویان لە خەتەکەی سەرەوەیش ناوە ڕێگای کاکێشان. لەودا ئەو خانووەیە یان ئەو چوار دیوارەیە وا دروست کراوە بۆ کاتێکردن. لە وەرزی پاییزان سەری لەودەکان سواغ دەدەن و کایەکان هەڵدەگرن بۆ ماڵات، لە وەرزی زستان پێیانی دەدەن. جا ئەو کای لە ناو خانوو بێ بەو خانووە دەڵێن کادین. ئەگەر لە ناو چوار دیوارەکە بێ پێی دەڵێن لەودا. قسەیەکیش هەیە لە وەرزی زستانان دەڵێن، هەور دەڕوا بۆ بادینان، خۆ هەڵکوتن بۆ کادینان. واتەوە وەرنەوە ماڵێ و سەفەر مەکەن دەبێتە باران. ئەگەر گۆتیان هەور دەڕوا بۆ شارەزوور، خۆ هەڵکوتن بۆ جێگای دوور، واتە مەترسێن باران نابارێ بڕۆن بۆ ئیش و کاری خۆتان. ئەوە زانینی کەشوهەوای ئەو کاتە کە بە ڕاستیش وابوو دەیان پێکا. دەربارەی بانگدانی کەرەبا، پێشان هەموو دانیشتوانی کوردستان بۆ دیاریکردنی کاتەکانی کار کردن و کاروان کردن سوودیان لە دەنگی کەرەباب یان کەلەشێر وەردەگرت، بە تایبەتی لە گوندەکان گەلێک شارەزا بوون لە کاتەکانی بانگدانی کەرەباب. کات و ناوی بانگدانی کەرەباب ئەمانە بوون، یەکەم، پێشی نیوەشەو جارەک بانگیان دەدا دەیانگوت ئەوە کەرەبابی ژن زیزانە، واتە ئەو ژنانەی لە ماڵە مێردەکانیان زیز دەبوون لە ماڵە بابی خۆیاندا هەر چاوەڕوان بوون مێردەکەیان بێتەوە دوایان بیانباتەوە بۆ ماڵی خۆیان، بەڵام کە گوێیان لە دەنگی کەرەبابەکەی دەبوو دڵنیا دەبوون تازە ئەو شەوە نایەنەوە دوای. دووەم، لە کاتی نیوە شەو یاخود دووکوتی شەوگاریش کەرەباب بانگ دەدا، دەڵێن ئەوە کەرەبابی نیوە شەو بانگی دا. سێیەم،. پێش بەیانیش جارێکی تر بانگ دەدا دەڵێن ئەوە کەرەبابی پێش بەیانی بانگی دا. هەندێک جار بەو بانگە خەڵک هەڵدەستا بۆ پارشێو کردن. چوارەم لەگەڵ بەیانی کە کازیبە یاخود کازێوەی دەدا، جارێکی دیکەش کەرەباب بانگی دەدا دەیان گوت کەرەبابی بەیانیان. جاران ئەو کاتانەیان بەکار دەهێنا بۆ هەڵسان و کارکردن. جاری واش هەبوو هەڵەیان دەکرد لە بەینی بانگەکان. جا وەنەبێ کەرەباب گوێیان لە یەکتر بێت و بانگ بدەن. تەنانەت ئەگەر کەرەبابێک بە تەنها لە ژوورێکی تاریکیش بکەیت و گوێی لە هیچ کەرەبابێک نەبێ، لە کاتی خۆیدا هەر بانگەکەی خۆی دەدا، بە ڕۆژیش بانگدانی هەر هەیە. ئەوەش کورتە باسێک لەسەر دەنگی کەرەباب. من هیوادارم ئەم بابەتەش جێگای ڕەزامەندی خوێنەران بێ و داوای لێبوردنیش دەکەم ئەگەر هەڵەیەکیشم کردبێ. مەمنوون دەبم بۆ ڕاستکردنەوەی، بۆ ئەوەی شتەکی ڕاست و دروست پێشکەش بە نەتەوەکەمان بکەین. 20 شکارتە و بەرکوت. جاران نە توجارەت ئەوەندە بەهێز بوو لە نێوان عێراق و دەوڵەتانی دەرەوەدا، نە ئەو هەموو باری لۆریە گەورە گەورانەش هەبوون بۆ گواستنەوەی کەل و پەل و نە کەرەسەی پێشکەوتووی فەلاحەتیش هەبوو. بۆیە فەلاح هەر پشتی بە داهاتەکەی خۆی دەبەست بۆ ژیانی ساڵانەی. پێشان ئەگەر ساڵەک باران نەباریبا و وشکە ساڵی بایە ئەوە دەبووە قات و قڕی و گرانی، بەڵام ئێستا بەهۆی توجارەت و کەرستەی گواستنەوەی زۆر گەورەوە ئەگەر وشکە ساڵیش بێ گرانی ڕوونادا. جا بۆیە پێشان ئەو فەلاحانەی حار و گوزەرانیان باش با لە ترسی گرانیدا بەشی نان و تۆی ساڵی ئایندەیان دەغڵیان لە چاڵ و عەمبارەکان هەردەگرت. بە تایبەتی ئەو فەلاحانەی گرانیان دیتبوو. جاری واش هەبوو فەلاح کاتی جۆ زەردە بوو باراشی نەدەما. جا ئەو کاتەش پارە و پوول زۆر کەم بوو. باراشی پێ نەدەکڕدرا و یان نەیدەویست قەرد و قۆرە بکا. ناچار دەبوو دەچووە ناو دەغڵەکەی تەماشای دەکرد لەو جێگایانەی چەقێنن یان ئەو جێگایانەی زیاتر جۆیەکە زەرد بووە و باشتر پڕدان بووە، دەچوو بەشی باراشەکی جۆ دەدووریەوە و دەیکێشایەوە سەر جۆخینە. لەبەر ڕۆژی هەری دەخست تا وشک دەبۆوە، لە پاشان جێرەیان دەکرد و دەیانکردە باراش. جۆرە بەرکوتەکی کە هەبوو لە پاشی شکبوونی فەریکە جۆیەکە لەسەر بەڕی دانەکەیان دادەوەشاند و لە جیاتی گێرەکردن بە کوتکۆکە دەیانکوتاوە و دانەکەیان دادەوەشاند و ئەوجە دەیانکردە باراش و دەیانخوارد. دەربارەی شکارتە، جاران لە گوندەکان شکارتە بۆ جۆتیار و شوان و بەرخەوان و ئاوخۆرەوە و نۆبەتدار و پیاوی کەمدەرامەت دەکرا. جار و بار بۆ مەلاش دەکرا. لە گوندەکان جۆتیارەکە دادەمەزرا بە پێی ڕێکەوتن لەگەڵ ئاغای. ئاغا لە عاردی خۆی نیو عەربە گەنمی تۆ دەکرد بۆ جۆتیارەکە. هەندەک جار وا پێک دەهاتن شکارتەکە لە وەردێ بێ یان لە شۆی بێ. ئەو کاتەی من باسی دەکەم شکارتە نیو عەربە بوو یان دوو قەزناغ بوو. جار و باریش هەبوو دەکرا پێنج قەزناغ مزاش. دوو قەزناغ شکارتەکە بەشی زۆری بۆ بەرخەوانان بوو، بۆ ئەو کەسانەی ئاوخۆرەوە بوون و فەلاح نەبوون. ئاغای گوندی یان فەلاحە گەورەکان جێگای شکارتەیان عارد دەدانێ و بە جووتێ خۆشیان بۆیان دەچاند. بەڵام تۆیەکە لەسەر خۆی بوو. لە کاتی دروو نەکردن ئەو کەسانەی شوان و جوتیار بوون، ئەوە ئاغەکە شکارتەی جۆتیار و شوانەکەشی لەگەڵ دەغڵی خۆی دەدووریەوە و دەیکێشایەوە سەر جۆخینێ، بەڵام ئاوخۆرەوەکان دروونە و کێشانەوە و کوتان خۆیان دەیانکرد. ئەو کاتەی من باسی دەکەم خەڵک زۆر فەقیر بوو. هەندەک جار دەروێش و سەیدەکان لە کاتی کە دروونە دەکرا بە سواری کەران دەچوونە سەر پەرێزەکان. لە کاتی دروونە داوای دەغڵیان دەکرد. خاوەن ماڵیش هەندە قرشەی دەدانێ. لە ناو شەڵتەیان دەکرد و دەیانهێناوە. هەندەک جار چاوشەکانیش دەگەڕان لە کاتی دروونەکردن زوڕنایان بۆ سەپانەکان لێدەدا و خاوەن ماڵ هەندە قرشەی دەدانێ. دەربارەی چەرخوسکردن، ئەویش لەبەر فەقیری و دەستکورتی فەلاحەکان پەنایان دەبردە بەر بەرکوت و جەرخوسکردن. زۆر جار وابووە زەخیرەی شیولێنانیان کەم دەبوو. دەچوون فەریکە جۆیان دەدووریەوە وەکوو قەرە خەرمان بە ئاگری هەریان دەکڕووزاند و لە پاشان وشکیان دەکردەوە و دانەکەیان بە دەستاڕی لێ دەکرد و لە بێژنگیان دەدا. لە پاشان لە هێڵەگیان دەدا و ئاردەکەی بنی هێڵەکەکە پێیان دەگوت قاویت. دانەکەشیان دەکردە شیوی جەرخوسی. وەکوو قەرە خەرمانە بەڵام فەریکە جۆیە. فەریکە گەنم بە تایبەتی گەنمی ڕەشگوور دەکرێتە قەرە خەرمان. ئەویش ئاردەکەی بنی پێی دەرێن قاویت. من پێشان جەرخوس و قاویتم خواردیە. نانی هەرزنم خواردیە. شیوی هەرزن بە شیریشم خواردیە. گەنمە کوتای جۆم خواردیە. یاپراغی بە چەرخوسم خواردیە. یاپراغی سەرهێری بڕووشم خواردیە. سەهێڕی بڕووش واتە بڕووشە درشتەکە. ئەوانە هەمووی شیو بوون. من بۆی ناوی ئەو شیوانە دەهێنم بۆ ئەوە ناوەکانیان بزر نەبێ و ئەوانەی ئێستاش بە هەموو جۆرە خواردنەوەیەک ڕازی نینە با بزانن پێشان ئەو جۆرە خواردنانە هەبوون. بۆ نموونە شیوی پێشان سماقیان بەکار دەهێنا بۆ ترش بوون. ئێستا لەیمەندووزی بەکار دێنن یان ماجی بەکار دەینن. پێشان بۆ نان ژن هەویرترشیان دروست دەکرد، ئێستا خومرەی کیمیایی بەکاردەهێنی. پێشان هەموو شت لەسەر ئاگری دەکوڵا، ئێستا بۆ ئەوەی زووتر بکوڵێ سۆدەی تێدەکەن. دەربارەی ڕۆن، پێشان هەر ڕۆنی ماڵاتی هەبوو، ئێستا ڕۆنی دەستکرد زۆرە. دەڵێن ڕۆنی خۆماڵی نییە، بەڵام پێشان ئەوەندە ڕۆنە نەدەخورا. زۆر دەڵێن ڕۆنی خۆماڵی باش نییە، بەڵام پێشان ئەوەندە ڕۆنە نەدەخورا وەکوو ئێستا. خۆ گەر باسی ژنانی پێشان بکەین بەو خواردنەی کە پێشان هەبوو، هەموو ژنەک بە شیری خۆی منداڵەکەی خۆی گەورە دەکرد، بۆ ژنی ئێستا بەو هەموو ناز و نیعمەتەی کە ئێستا هەیە کەم ژن هەیە منداڵەکەی بە شیری قوتوو گەورە نەکا. خۆ گەر باسی پیاوانیش بکەین پێشان شەڕیان لەگەڵ عاردی دەکرد بۆ پەیداکردنی ژیانیان. بۆ پیاوی ئەوەندە گەورە و قەڵەو نەبوون، منداڵی پێشان بەو نەبوونی و هەژاریەی ئەوەندە بەڕێز و بە شەرم بوون بەرامبەر گەوران. بۆ ئێستا ئالەم عەسری ئەنتەرنێت و کۆمپیوتەرەدا ئەوەندە قسە نەزانن. کەواتە سروشتی ئەسڵی باشترە لە فێرکردن. بۆ ژنان، ژنانی پێشان لێ نەدەگەڕان پیاو سەر و پرچیان ببینێت، لە پێش بێگانەش نە ئاویان دەخواردەوە و نە پێش دەکەنین، خۆ ئەو کاتانە نە ڕاگەیاندن هەبوو نە هیچ، بۆ ئێستا لەگەڵ ئەو هەموو زانیاریانەش ژنان لە ناو بازاڕ بەدەم ڕۆیشتنەوە بابۆڵە لەفە و چلورە و مۆتە دەخۆن، خۆ باس گۆڕانی جلوبەرگی ژنان و پیاوان هەر ناکەین. پەندەکی کوردی دەرێ، هەموو شت بە خوێ، خوێش بە مەعنا. من وەکو پیرەمێردێک لەگەڵ هەموو شت و باسێکی بەسوودم بۆ گەل و وڵاتەکەم، بەڵام حەز دەکەم شتە کۆنەکان وەبیر خەڵکی بینمەوە. هیوادارم کەس لێم تووڕە نەبی و سوپاسی ئەو کەسانەش دەکەم ئەگەر هەڵەیەکم هەبێ بۆمی ڕاست بکەنەوە یان ئاگادارم بکەنەوە بۆ ئەوەی خۆم ڕاستیان بکەمەوە و خۆشم لەگەڵی ڕاست کەمەوە. دەمەوێ ئاگاداری خوێنەرە بەڕێزەکان بکەمەوە من خۆبەخشانە دەنووسم. پەندەکی دیکەش هەیە دەڵێن چاکەی بکە و بە ئاوێی دادە. لێرەدا من ئەوەی بە ئەرکی سەرشانی خۆمی دەزانم و داواش لە پیرەمێردە بەتەمەنەکان دەکەم ئەوانەی کەلەپوور و کەلتوور و قسەی کۆنی کوردیان لە یاد ماوە ئاشکرای بکەن باشترە. با گوێ نەدەینە کەمتەرخەمی حکوومەتەکە. کورد دەڵێ دەستی خۆت و مستی خۆت، یان دەڵێن چاوێ لە دەریان خۆری بە سەریان. واتە ئەوەی چاوی لە دەرەوە بێ خۆڵ دەکرێتە سەریا و ناگا بە شتێک. 21، ڕەژوو کردن و گزرە بڕین. لە ساڵانی چلەکان و پەنجاکان کێوەکانی کوردستان پڕ بوون لە دار و دارستانی جۆراوجۆر. دارەکان هەر یەکە و جۆرە بەرەکی دەگری. بەشەک لە دارەکان بەرەکانیان بۆ خواردن نابێ و بۆ شتی تر بەکار دێ. بەشەکیشیان بەرەکانیان بۆ خواردن دەبن، بەڵام دارەکان دەستچێن نینە و خۆڕسکن، وەکوو هەنجیرە چێویلکە، ترێ چیویلکە، کرۆسکە چیویلکە، گێوژە چیویلکە، باویە چیویلکە، بەڵاڵووکە چێویلکە، قەزوان، سماق، تاوک، شەواشینگ، بەڕووش و بۆ خواردن دەبێ. هەرمێ بە هەموو جۆرەکانیەوە وەک هەرمێ سۆرکە و هەرمێ چاو ڕەشۆک و هەرمێ جۆخینە و هەرمێ ناسکە و هەرمێ خارەسامی. ئەو هەموو جۆرە هەرمێیانە لە داری کرۆسک موتوربە دەکران و بەبێ ئاودان لە ناو ڕەزە دێمیەکان دەبوو. ئێستا باسی ئەو دارانە دەکەم کە بەرەکانیان بۆ خواردن ناشێن، ئەو دارانە ڕاستە بەرەکانیان ناخورێ بەڵام هەر دارە و جۆرە بەری خۆی دەدا و سوودیشی لێ وەردەگیرا پێشتر ئەو دارەی زۆر بەسوود بوو داری مازی بوو. یەکەم، مازی ساڵێ حەوت جۆرە بەری دەگرێ ئەمەیش ناوی بەرەکانی دارمازین، مازی پێشان مازی زۆر پارەی دەکرد، مازی پەندەکی کوردیشی لەسەر هەیە دەڵێن، مازیکەری کون لە پاشۆلی، بەو کەسە دەڵێن هەر کاسبی دەکا و بەرهەمەکەشی دیار نییە. گروان، بۆ خۆشکردنی مەشکە و دۆدان بەکار دەهات. سیچکە، ئەویش وەکوو گروان بۆ مەشکە و دۆدان بەکار دەهات. قژە، ئەوە سوودی نەبوو. گلێرە، ئەوەیش بێ سوود بوو. بەڕوو، ئەویش بۆ خواردنی ماڵات سوودی هەبوو. دمکانە، ئەویش بۆ برین و شتی تر سوودی هەبوو، جگە لە دارەکەی و گەڵاکەشی. دووەم، داری بەڕوو، ئەو دارەش جەفتەکەی بۆ خۆشکردنی کوندە و جەوەندە بەکار دەهات. بەڕووەکەش بۆ خواردن دەبێ و لە ساڵانی گرانیەکان بەڕوویان کردیتە ئارد و کراوە بە نان و خواردویانە. دارەکەش بۆ ڕەژ و سووتاندن لە دارەکانی دیکە باشترە، جگە لە گەڵاکەی. سێیەم، داری کەوەر، ئەو دارە بۆ دار جغارە و سووتاندن دەبێ و و بۆ تیرۆگ و شانەی سەرداهێنان دەبوو و بۆ مڵاکی چێشت خواردنیش دەبوو. چوارەم، داری کنێر، ئەو دارە دارەکی بۆنخۆشە و گۆچانی جوانی لێ دەکرێ. پێنجەم، داری دیدار، ئەو دارەش فەرقی نییە لەگەڵ داری بەڕوو، بەڵام بەرەکەی ناخورێ. شەشەم، داری قەرەقاچ، ئەو دارە زۆر گەورە نابێ و بۆنی ناخۆشە و ماڵاتیش نایخوا. جۆرە بەرەکی دەگری وەک پاقلەیە، بەڵام ناوەکەی جۆرە لۆکەیەکی تێدایە. جاران ژن دەیانڕست، جۆرە قوماشێکی پێ دروست دەکرا کە پێیان دەگۆ کەژۆک. حەفتەم، داری زی، ئەو دارە زۆر بە دڕکە و بۆ تانۆک و شوورەی دەوری ڕەزان بەکار دەهات لە جیاتی تێڵدڕکی. هەشتەم، داری شن، ئەو دارە ماڵات نایخوات بۆ سووتاندن باشە، دارەکە ناوەکەی کلۆرە. نۆیەم، داری کفر یان تێروو، ئەو دارەش بۆنی گرانە و بەری هەیە و ماڵاتیش نایخوا. زۆر گەورە نابی، بە زۆری لە بەستەکان شین دەبێ بۆ سووتاندن و هەراشی سەری خانوو بەکار دەهات. هەراش ئەوەیە کە خانوو دارە ڕێ دەکەن و لە پاش دارە ڕێ یان قەمیش یا کفری دەهاوێنە سەرێ و. خۆڵەبانی دەکەن. داری کفر پەندێکیشی لەسەر هەیە دەڵێن کفر و کاریتەیان نەگۆتیە، ئەوە بۆ کەمکردنەوە و سوکایەتی دەیڵێن، واتە ئەو بنەماڵەیە پیاوی باشیان لێ هەڵناکەوێ. دەیەم، داری جوێنی، داری جوێنی لە کوێستانەکانا دەبێ، شێوەی وەکو پنچکە و جەوی یاخود کەتیرەی دەردەدا، بۆ سوتاندن زوو ئاگری دەگرێ و ماڵاتیش نایخوا. ئەو دارانەی لە سەرەوە باسیانم کردوون بەشی زۆریان داری دێمین و خۆڕسکن. ئەگەر باسی هەموو دارەکانی کوردستان بکەین کتێبەکی گەورەی دەوێ. ئێمە باسەکەمان لەسەر گزرە بڕین و ڕەژوو کردنە. خۆ هەموو دارێک دەکرێتە ڕەژوو لە پاش سووتانی بەڵام داری بەڕوو و داری مازی و داری دیدار و داری قەزوان لە هەموو دارەکان باشترن بۆ ڕەژوو لەبەرئەوەی ئاگرەکەی خۆڕاگرترە بۆ سووتاندن داری بەڕوو لە هەموو دارەکان باشترە. ئاگری داری هەنجیر لە هەموو دارەکی بە دووکەڵترە. ئەگەر کەسانەکی گونک لەبەر ئاگری دار هەنجیر دانیشێ گونی قۆڕەقۆڕی دەکا. ئاشکرا دەبێ ئەوە قۆڕە. ئەوە کورتە باسێک بوو لەسەر بەشێک لە دارەکانی کوردستان. ئێستا دێمە سەر باسی ڕەژووکردن یان خەڵووزکردن لە کوردستان بە تایبەتی لەو ناوچانەی دارستانی لێ بوو. ئەوەی من وەبیرم دێ و دەیزانم دار بڕین و ڕەژووکردن کارەکی ئاسان نەبوو. بەڵام زەلامی پێشان زۆر کارەکی ئاسان بوو. ئەو کەسانەی ڕەژوویان دەکرد پێشەکی لە قەدەر کوورەکەی خۆیان داریان دەبڕی لە پاشان بە پێی پێویست دارەکانیان قەد قەد دەکرد و دارە گەورەکانیان دەکردنە مۆرە مۆرە یان قەدەدار. لە پاشان جێگای کوورەکەیان خۆش دەکرد. هەندەک چیلکە و چرۆیان لە بن کوورەکەد ڕادەخست بۆ ئەوەی کوورەکە زوو ئاگر بگرێ. لە پاشان دارەکانیان دەکردە کوورە لە شێوەی گۆمەت، لە پاشان ئاگریان تێبەردەدا تا دارەکان بە تەواوی دەسووتان و ئاگرەکە بە سەر یەکدا دەکەوت. لە پاشان بە ئاو هەموو ئاگریان دەکوژاندەوە و لە پاش کوژانەوە ڕەژووەکەیان بڵاو دەکردەوە تا وشک بێتەوە و لە پاش وشک بوونەوە لە فەردان دەکرا ئامادە دەکران بۆ فرۆشتن. ئەوە و جۆرە ڕەژوو کردنی شێوەی سەرەتایی پەیدابوونی ڕەژوو کردن بوو. جۆری دووەم، ئەو کەسانەی خەڵووزیان دەکرد پێشەکی جێگایەکی باشیان ڕەچاو دەکرد. لە پاشان لە قەدەر پێویست داریان دەبڕی و قەد قەدیان دەکرد. قەدە دارەکان یان مۆرە دارەکان لە مەترەک درێژتر بوون. لە پاش ئامادەکردنی دارەکان چاڵەکیان هەڵدەکەند و چاڵە ڕەژووەکان دوو جۆر بوون، جۆری لاکێشی و جۆری بازنەیی، چاڵەکە مەترە قۆڵ دەکرا. گەورەییەکەی چاڵەکە لە قەدەر کوورە دارەکان بوون. جا لە پاش ئامادەکردنی چاڵەکە کوورەکەیان دادەمەزراند و دوو کونیان لەم سەر و ئەو سەری کوورەکە دەهێشتەوە وەکوو دووکەڵکێش. لە پاش دامەزراندنی کوورە دارەکە سەرەکەیان بە هەراش دەگرت و دایان دەپۆشت و خۆڵەبانیان دەکرد و پاشان نەفەس بڕیان دەکرد و کوورەکەیان ئاگر دەدا و چاودێریان دەکرد. ئەگەر لە لای سەرەوەی کوورەکە نەفەسی هەبایە ئەوا بە خۆڵ نەفەس بڕیان دەکرد و تا کوورەکە بە تەواوی دەسووتا و بە سەر یەکدا دادەکەوت. ئاگری کوورەکە دەکەوتە ژێر خۆڵەکەوە. ئاگرەکە بە خۆڵەکە دەکوژاوە و لەبەر ئەوەی نەفەس بڕ دەبوو. ئەم جۆرە خەڵووزە باشتر بوو لەو خەڵووزەی بە ئاو دەیانکوژاندەوە. جا لە پاش ئەوەی کوورەکە بە تەواوی دەکوژاوە، خاوەن کوورەکە ڕەژووەکەی لە ناو فەردان دەکرد و بە کەروبار دەیهێنا سەر جادەکان. توجارەکان دەهاتن دەیانکڕی و بە باری یاخود لۆری دەیانبردە شارەکان. ڕەژوو بە کەروباریش دەیانهێنا بۆ شارەکان لەگەڵ داری سووتاندن دەیانفرۆشت. پێش ڕەژووکردن کێوەکانی کوردستان پڕ دار و لێڕەوار بوو، بەڵام کە ڕەژووکردن پەیدا بوو، دارستانی کێوەکان کەم بوونەوە. هەرچەندە حکوومەتەکە ڕەژووکردنی قەدەغە کرد، بەڵام خەڵکەکە بە دزییەوە هەر دەیانکرد. خۆ لە پاش ڕاپەڕینەکەی ساڵی 91ەوە داری کوردستان لە هەموو کاتێک زیاتر دەبڕا. لەبەر ئەوەی سووتەمەنی نەمابوو. ئەوە هەبوو نەفتیش نەبوو. هەموو خەڵکی کوردستان بە دەست خۆیان سووتەمەنیان بۆ خۆیان دابین دەکرد. لە ناوچە دەشتاییەکان قشپل و تەپاڵە و کا و قەسەڵ و خڕنووکیان دەسووتاند. بەڵام ناوچە شاخاوییەکان داریان دەسووتاند و گزرەیان دەبڕی. ئەو کەسەی گزرەی دەبڕی جێگایەکی لە ئاقاری گوندەکەی خۆیان دیاری دەکرد، بە شەرتەک ئەو جێگایە ڕێگای کەر و هێستری هەبا و جێگایەکی پڕ لە داری گەورە گەورەش با و دارەکانیش بەڕوویان لەبەر ئەوەی داری بەڕوو لە هەموو دارەکانی دیکە باشترە بۆ سووتاندن. لە ناوچەی خۆشناوەتی لە سەرەتای بەهارێ گزرەیان دەبڕی. لە کاتی کە تازە دار دەپشکووت بە هەرەوەز دارەکانیان بە باران دەکێشایەوە و پێش ماڵێ بۆ سووتەمەنی وەرزی زستان. لە ناوچە شاخاوییەکان ئەو دارەی بەرەکەی بۆ خواردن دەبوو نەیاندەبڕی. هەرچەندە هەموو دارەکانی کوردستان بەسوودن. 22 مازی و مازی کردن پێشان لە کوردستان مازی سروەتەکی گرنگ بوو. پێشان لە ناوچە شاخاوییەکان مازی یان مازوو سوودەکی باشی هەبوو بۆ دانیشتوانی گوندەکان. لە هەموو کوردستان هەر گوندە و سنووری دیاریکراوی خۆی هەیە. ئەو سنوورانە لە کۆنەوە واتە لە باب و باپیرانەوە دیاری کراوە و سنووری یەکتریان نەدەبەزاند. جا لە کاتی مازی کردن و دار بڕین و جێگای پاوان کراو، ئەو ڕێز لێک گرتنە و پێکەوە ژیانەش برا گەورەکان و پیاو ماقووڵانی گوندەکان دەستەبەریان دەکرد. ئەو کاتە دانیشتوانی گوندەکان ڕێزیان لە برا گەورە و ڕدێن سپییەکانی خۆیان دەگرت. ئێمە باسەکەمان لەسەر مازی کردنە. مازی بەری دارێکە، دارەکەش ناوی دارمازییە. ئەو دارەش وەکو دارەکانی دیکە خۆڕسکە و موڵکی گشتییە و بۆ هەموو دانیشتوانی ناوچەکەیە بەبێ جیاوازی. تەنها ئەو دارمازییانە نەبێ کە دەکەوێتە ناو ڕەز و پاوانەکانەوە. لە گوندەکانی ناوچە شاخاوییەکان لێژنەی گوند مازی کردنیان قەدەغە دەکرد تا کات و ڕۆژی دیاریکراو. دیاریکردنەکەش لەو کاتەدا بوو کە مازی یان مازوو بە تەواوی پێ دەگەیشت. کە مازی کامڵ دەبوو، برا گەورەکان هەموو دانیشتوانی گوندەکەیان ئاگادار دەکردەوە کەوا بەیانی مازی کردن ئازادە، کە پێیان دەگۆت، بەردانە یان بەیانی بەردانی مازیانە یان مازی بەردانە. جا لەگەڵ بڵاو بوونەوەی ئاگاداریەکە هەموو ئەو کەسانەی توانای مازی کردنیان هەبایە لەگەڵ بەیانی هەر کەسە و دارچەلانگیان قەڵانجی هەڵدەگرت لەگەڵ توورەکە یان پاشۆڵ یان بەرامپیلی مازی تێکردن جا بە ئاقاری وەردەبوون بۆ مازی کردن. پەندەکی کوردی هەیە لەسەر مازی و پاشۆڵ دەڵێن، دەرێی مازی کەری کون لە پاشۆڵیە. ئەوە بە کەسانێک دەرێن هەر خەریکی کاسبیە و ڕاناوەستێ و نانیشی بە دۆ ڕاناگا. هۆیەکەی ئەوەیە کابانەکەی دەستی بڵاوە و ماڵەکەی ڕاناگرێ واتە بنەوانی شلە. ئەوجا دەڵێن مازی کەرەکە لە کاتی مازی کردنەکەی نەیدەزانی کونەک لە ناو پاشۆڵەکەی هەبووە و هەر مازی دەکرد و تێی دەکرد و مازیەکەش لە کونەکە بەردەبۆوە. ئەوەیە مازی کردنی کون لە پاشۆڵی. چەلانگ دارەکی باریک و درێژ بوو، سەری بە قولابە بوو، بۆ لێکردنەوەی مازی بەکاریان دەهێنا و لە بەرزایی مازیان پێ لێ دەکردەوە، چەلانگ قەلانجیشی پێ دەڵێن. هەندەک جار مازیکەرەکان شەو نەدەگەڕانەوە ماڵێ، هەر لە ئاقاری دەمانەوە. نان و خواردنیان لەگەڵ خۆیان دەبرد و شەو لەسەر کانیاوێک دەمانەوە. مازیکەرەکان لە کاتی پشوودان دەیانکردە شایی و بەزم و ڕەزم. مازیکردن زۆر باو بوو و لە ساڵانی 40 و پەنجایەکان. کوردستان کوردستانی هەمووان بوو، خەڵک بە سەربەستی دەگەڕان لە کاتی سەفەرکردن و کاروانکردن و ڕۆیشتن بۆ هەر جێگایەک. لە ڕێگا لە کوێ لات بدایە سەربەست بووی. ئەو کاتە هێشتا دەستی کاربەدەستان و دەوڵەمەندە بەناو وڵاتپارێزەکانی نەگەیشتبێ و دابڕ دابڕ و تەلبەند و شوورەی گەورە گەورەی لێ نەکرابوو. وەکوو ئێستا کە بە هەر ڕێگایەکدا بڕۆی بۆ هەر لایەک بچی ڕێگای لادانت نییە. لەبەر دابڕینی زەوییەکان و تەلبەند و شوورەی دوور و درێژ. جا ئەوە لێلێیە و لۆلۆشی ماوە. پەندەکی کوردی دەرێ، با کفن بە من ببڕێ و مردوو گۆڕ بە گۆڕ چێ. کورە دە بەسە. زۆر ئەمبالۆکەمان مەرێ. نە جێی کشتوکاڵ مایە نە جێی لەوەڕگاش. با باسی مازییەکەی خۆمان بکەین باشترە. با بدەینەوە سەر کاری مازیکردنەکەی خۆمان و ڕەزای خۆشمان گران نەکەین. جا لەو گوندانەی کە مازوویان هەبوو، لە هەر گوندێک چەند پارەدارەک هەبوو. مازیان دەکڕی و پارەشیان بەسەر مازی دەدا. ئەو کاتە من لە گوندی شێخ وەسانان بووم. کڕین و فرۆشتنی مازی بە کێش و تەرازوو بوو. ئەو کاتە لە گوندی شێخ وەسانان جۆرە کێشەک هەبوو پێیان دەگۆت شەشیەک واتە مازی بە شەشیەک دەفرۆشاوە. ئەو کەسەی سەلەمیشی دەکرد حیسابەکە بە شەشیەک بوو، بەڵام بە نرخەکی کەمتر. خاوەن پارەکە مازیەکەی لێ وەردەگرت. جا ئەو مازی کڕانەی گوندەکەیان یان ئی گوندەکان مازیان لە خەڵکەکە دەکڕی و دەیانکردە فەردە و توجاری گەورەتر دەهاتن مازیەکانیان دەکڕی و بە کەروبار دەیانبردە شارەکان و بە باری یان با بڵێین بە لۆری ڕەوانەی بەغدایان دەکرد. ئەو کاتە لە ناوچەی خۆشناوەتی جگە لە مازی کردن، کەور یاخود کەوڵە ڕێوی و پێستە، دەرەک، یاخود دەڵەکیش پارەی باشی دەکرد. ئەو کەورانەش ڕەوانەی بەغدا دەکران. دەرەک، جۆرە ئاژەڵێکی بچووک بوو لە کەروێشکی ماڵی بچووکتر، تووکەکەی ڕەش و سپی بوو، زۆریش نەرم بوو، پێستەکەی پارەی باشی دەکرد. دەرەک و ڕێوی بە تەڵەی ڕاو دەکران و دەگیران. پێشان دانیشتوانی گوندەکان لەبەر دەستکورتی ناچار دەبوون پارە بە سەلەم وەربگرن یان بەسەر داهاتەکانیان پارە لە پارەدارەکان وەربگرن بە نرخەکی کەمتر. بۆ نموونە لە ناوچەی خۆشناوەتی پارە بەسەر زۆربەی بەرهەم و داهاتەکان وەردەگیرا وەکو، یەکەم مازی بە کێشان وەردەگیرا، دوو گوێز بە ژمارە بوو واتە بە هەزار بوو، سێ باوی یان چواڵە ئەو بە پێوان بوو، پێوەری ئەو کاتە پێیان دەگوت کۆتک، کۆتک لە ڕبە گچکەتر بوو وەکوو ڕبە بوو، ڕبەش پێوەرێکی باوە لە دەشتی هەولێردا و هێشتاش هەر باوە و کاری پێ دەکرێ. پەندەکیشی لەسەر هەیە دەڵێن قسەی بکە جێ بگری و ڕبەش بپێوە سەر بگری. ئەوە لە کاتێک وا دەڵێن کە قسە و قسەڵۆک زۆرە و کەس بە گوێی کەس ناکا. چوارەم، تووتن لە ناوچەی خۆشناوەتی بە دار یان شیشە وەردەگیرا. کڕین و فرۆشتن بە دار بوو یان بە شیشە. کڕیار بە فرۆشیارەکەی دەگوت داری تووتن بە چەندیە یاخود سەدی بە چەندە، جا ئەو دار تووتنە دارەک بوو نزیکەی گەزێک دەبوو، بە زۆری لە دار بەڕوو بوو. سەرەکیان تیژ دەکرد و سەرەکەی دی هەر وەک خۆی دەما و تووتنیان پێوە دەکرد. شیشەکەش هەر وا بوو. پێنجەم، ڕۆن بە هۆقە وەردەگیرا. شەش، خوری و لوا و مەرەز و موو بە کێشان وەردەگیرا. هەندەک جار خوری بە دانەش وەردەگیرا. لوا، ئەو خوریەی کە بۆ یەکەم جار بە بەرخ دەبڕێتەوە و پێی دەڵێن لوا. حەفت. کاوڕ و گیسک بە ژمارەی سەر بوو، بەڵام هەندێک جار کێشە ڕووی دەدا لە کاتی وەرگرتن لەسەر کاوڕ و گیسکی ئایەخ واتە لاواز. کاوڕ و گیسک لە کاتی جۆزەردان و لە پاش بڕینەوەی خاوەن پارەکە وەری دەگرت. جاری واش هەبوو بە لواوە وەری دەگرت. دەربارەی لواش پەندەک هەیە وەکوو هەڕەشەیە دەڵێ، فڵان هێشتا بەرخی بە لواوەیە، کاری هەر بە من دەبێ. هەشتەم، چەڵتووک بە پێوان وەردەگیرا. لە هەندێک جێگایان پاوانیش پارەی بەسەر وەردەگیرا. ئەو هەموو سەلەم و سەلەمکارییە لەبەر دەستکورتی بوو. خاوەن پارەش بە نرخەکی کەمتر وەری دەگرت. لە ناوچەی بتوێن تووتن بە فەردە پارەی بەسەر وەردەگیرا. لە ناوچەی هەولێر و دەوروبەری پارە بەسەر ئەم شتانەی خوارەوە وەردەگیرا. گەنم بە عەربە وەردەگیرا، بەڵام پێشەکی لەسەر جۆری گەنمەکە ڕێک دەکەوتن. ئەو کاتەی من باسی دەکەم ئەم جۆرە گەنمانە هەبوون. یەکەم قەندەهاری، گەنمیش پەندەکی لەسەرە دەڵێن بە کەسەکی زۆر باش بێ و زۆر کاری چاکی لە دەست بێ پێی دەڵێن گەنمی قەندەهارییە، هەموو جۆرە نانەکی لێ دەکرێ و بۆ گشت چەشنە نانێک دەست دەدات. دووەم، گەنمی عومێرە. سێیەم، یەخە دادڕای. دادڕانی ناو دەنکی گەنمەکە کەمێک کراوەتر بوو. هەموو خەڵک فەرقی پێ نەدەکرد لەگەڵ عومەیرەی. دەربارەی یەخە دادڕای وایان دەگۆت. دەیانگۆت گەنمی یەخە دادڕای لە کاتی نان کردن بەهێز بوو، درەنگ پان دەبوویەوە. نان کەرەکە بێزار دەبوو. لە داخاندا یەخەی خۆی دڕاندیە. چارەم، ڕەشگور یان ڕەشگوڵ. ڕەش گوڵ دەنکی درێژتر بوو، بۆ ساوار دەستی دەدا. پێنجەم، هەڕەمە، واتە جۆری تێکەڵاو. شەشەم، بە شێوەیەکی کەم گەنمە حۆلەش هەبوو، دەنکی لە ڕەش گوڵیش درێژتر بوو، ئەویش هەر بۆ ساوار باش بوو. پارە بەسەر جۆیش وەردەگیرا، جۆ و گەنم لە بەری لای هەولێر بە عەربە وەردەگیرا، لە بەری لای ئاکرێ بە تەغار وەردەگیرا، لە دەشتی کۆیێ بە کیلە وەردەگیرا، کیلە چوار تەنەکەیە. خوری و لوا هەندەک جار بە کێشان وەردەگیرا. ئێمە پێشتر باسی ڕۆن و کاوڕ و گیسکمان کرد. هەر لە ناوچە شاخاوییەکان لە کێوەکان هەندەک داری میوە هەنە موڵکی گشتییە، وەکوو، قەزوان و جێوژ و کرۆسک و هەرمێ واتە هەرمێی کێویلکە، چارەم تاوک، هەنجیرە کێویلکە، بەڕوو، جەفت، سیچکە و گروان، داری سووتاندن. هەر لە ناوچەی خۆشناوەتی ئەو ماڵانەی ئاژەڵیان بەخێو دەکرد، بزنی مەرەزیان زۆر ڕادەگرت. بزنی مەرەز لە ناوچە پێدەشتەکان لە گەرمان ناژیەت. بزنی مەرەز گۆشتی لە بزنی ڕەشان خۆشترە. پێشان لە کاتی بزن بە تەگە دەهاتن لە ناوچەی خۆشناوەتی، بزنە مەرەز لەگەڵ بزنی ڕەشان جودا دەکرانەوە، واتە بزنە مەرەز و تەگەی مەرەز لەگەڵ یەکتر دەبوون تا بزنەکان تەگەیان دەخوارد و لە تەگەی دەچوونەوە و بزنی ڕەشان و تەگەی ڕەشانیش هەروەها بوو، ئەگەر بزنە مەرەز تەگەکەی ڕەشان با ئەوە کارەکە دوڕە دەردەچوو، مووی دوڕەش بە کەڵک نەبوو وەک مەرەز. لە کوردستان هەندەک شت هەنە تا ئێستا دەستی بەسەردا نەگیرایە ئەویش ئەمانەن، یەکەم، کەنگر، بەڵام زۆر گرانە، دوو، کاردی، سێیەم، ڕێواس، چوارەم، تۆرکە. پێشان زۆر بە بێ نرخی باسیان دەکرد، تۆرکە بوو دەیانگوت ئەوەندە هەرزانە دەرێی تۆرکەیە، بەڵام تۆرکە ئێستا کیلۆی 2000 دینارە لە سێو و پرتەقاڵ گرانترە. من لەم نووسینانەمدا زیاتر مەبەستم زیندووکردنەوەی کەلتوور و کەلەپوور و قسە کۆنەکانی کوردەوارییە و داوای لێبوردنیش دەکەم لە هەڵەکردن. 23، شین و شایی دەستەوایی، مەبەست لەو پەندە کوردییە هەر ئەوە نییە لە کاتی مردن و بوو گواستنەوە هاوکاری یەکتری بکەن. مانای ئەو پەندە هەموو جۆرە کارێکی بە کۆمەڵ و بە هەرەوەزی و هاوکاری دەگرێتەوە. دەستەوا واتە هەرەوەز یان زبارە و کارکردن لەگەڵ یەکتر بە نۆبەت. جا ئەو هاوکاری کردنە هەندەک جار لە نێوان دوو کەسە، هەندەک جار لە نێوان دەر و جیرانەکانی یەکترە. هەندەک جار لە نێوان خزمانی یەکتر یان لە نێوان دوو عاشیرەتە یان لە نێوان دانیشتوانی گوندێکە. خۆ پێشان نە ڕادیۆن هەبوو، نە تەلەفزیۆن هەبوو، نە ڕاگەیاندن هەبوو، نە ئەو هەموو کۆڕ و کۆبوونەوانەش. نە مەلا بەڕێزەکانی ئەوەندە لە ڕێگای ڕاگەیاندنەکانەوە خۆیانیان ماندوو دەکرد. کوردەواری بە پێی عادەت و خوو و ڕەوشتی خۆی هەموو ئەو کار و شتە باشانەی دەکرد. یەکێک لەو کارە باشانە کاری دەستەوایی بوو. کورد چ لە شار و چ لە گوندەکان زۆر جار کاری گەورەیان بە دەستەوا کردیە، وەکوو ئەم کارانەی خوارەوە. یەکەم لە بواری دروونەکردن یان درەوکردن. هەرەوەزی دروونەکردن لە هەندەک ناوچان پێی دەڵێن زبارە. ئەگەر سەپانەکان بە پارە گیرابان پێیان دەگۆتن کرێ پارە، کرێ پاڵە یان کرێ داس. دووەم، جوت کردن وا دەبوو خەڵکی گوندی بۆ مەلای گوندیان بۆ پیاوەکی خۆشەویستی گوندەکە هەموو جوتەکانی گوندی ڕۆژەک بە هەرەوەز جوتیان بۆی دەکرد. سێیەم، لە کاتی مەڕبڕینەوە خەڵکی گوندی هاوکاری یەکتریان دەکرد و نانی نیوەڕۆژ لەسەر خاوەن ماڵ بوو. چوارەم، سواغدانی سەری خانی. پێشان خەڵکی گوندەکان بە نۆبەت سەری خانووەکانیان سەری لەودەی کایان سواغ دەدا. نانی نیوەڕۆژ لە سەر ئەو ماڵە بوو، ئەو کاتەی من باسی دەکەم نانی نیوەڕۆ یان نیسک بوو یان داندۆک کە پێیان دەگوت داندۆکی سەر بە ڕۆن یان نیسک. پێنجەم، لە ناوچە شاخاوییەکان خۆڵەبانی سەری خانوویان بە هەرەوەز دەکرد، بەڵام خۆڵەبان بە زۆری بە شەو دەکرا. لێرەدا قسەکی خۆش هەیە و زۆر جار باسی لاوی سێو لە باخەڵ دەکەن، ئەو قسە خۆشە. لە کاتی خۆڵەبانگ کردن ڕوویدایە. وا دەگێڕنەوە دەڵێن ماڵەک لە گوندی، کوڕ و کاڵی گوندەکە کۆدەکەنەوە بۆ خۆڵەبانگ کردن. ماڵەکە کچێکی جوانیان دەبێ و هەموو گەنجەکانی گوندی خواخوایانە ئەو کچە قسەیەکی خۆشیان لەگەڵ بکا. کچەکە زۆر زیرەک و فێڵباز دەبێ. لە کاتی خۆڵەبانگ کردن کچەکە چەند سێوێک لەگەڵ خۆی دەبا و دەچێتە ناو کوڕەکان بۆ یارمەتی دان. کچەکە خۆڵی بە پشتی گەنجەکاندا دەدا. هەر جارەی خۆڵی بۆ گەنجێک بڵند دەکرد، بە دزیەوە سێوێکی دەدا گەنجەکە و گەنجەکە لە خۆشی سێوەکە زۆر خۆڵی هەڵدەگرت و کە خۆڵەکەی لە سەربانی بەتاڵ دەکرد دەیگۆت لاوی سێو لە باخەڵم پێ دەڵێن. کچەکە بە دزیەوە سێوی دا هەموو گەنجەکان. هەر گەنجە وای دەزانی هەر ئەو سێوەی وەرگرتیە. بەو فێڵە کوڕەکان زوو خۆڵەبانەکەیان تەواو کرد. ئەوە بوو لاوی سێو لە باخەڵ. شەشەم، کوردەواری لە کاتی تووتن چاندن و تووتن پێوە کردن بە هەرەوەز یارمەتی یەکتریان دەدا. حەفتەم، لە ناوچە شاخاوییەکان چرو بڕینیش بە هەرەوەز بوو یارمەتی یەکتریان دەدا. هەشتەم، لە جۆماڵ کردنی جۆگە ئاوەکاندا هەموو گوندەکە هاوکاری یەکتر دەبوون، لەبەر ئەوەی ئاوەکە بۆ هەموو دانیشتوانی گوندەکە بوو. نۆیەم، ڕەز بڕین و پێ مەڕە کردن لە ناوچە شاخاوییەکان بە هەرەوەز بوو. دەیەم، چەڵتوک چاندن و قوڕە برنج بە هەرەوەز دەکرا. قوڕە برنج پێشان لە دەشتی هەولێر دەکرا. قوڕە برنج ئەوە بوو، ئەو عاردەی دەکرا برنج، پێشەکی ئاویان بەردەدایە سەری و عاردەکە دەبووە قوڕ و لیتە. لە پاشان دەیانکردە گوڵە برنج و یان کەردووە برنج. ئەوە شێوەی برنج چاندن بوو لە دەشتی هەولێر. ئێستا دێینە سەر باسی شین کردن. جاران لە ساڵانی چلەکان بە تایبەتی لە گوندەکان لە پاش مردنی کەسەکی ناودار یان گەورەی گوندی یان سەرۆک هۆزەک یان گەورەی ماڵێ ژنان شینیان بۆ دەگێڕا. ئەو شینە یان شیوەنە ژن دەیانکرد. هەندەک جار پیاویش لەگەڵ ژنان تێکەڵ دەبوون. شێوەی شینکردن ئاوا بوو، چەند ژنەکی کامڵی سەرەژنەکان بە شێوەی بازنەیی بە گریان و سینگ کوتان و سەردولکە گوتن یان مەقام گۆتن لە دەورەی جەنازەکە دەسووڕانەوە. ژنەکان لە کاتی گریان و شین کردن، ژنەک لە ژنەکان مەقامەکەی دەگۆت و ئەوەکانی تر بۆیان دەگێڕایەوە بە وشەی کوێر بم لاوی دیوانێ، مەقامەکانی شین کردن هەمووی لەسەر پیاوەتی و دەست و تفەنگی مردووەکە بوو. یان لەسەر دیوەخان و خانەدان. من ئەو مەقامانەی شینم لە یاد ماوە، ئەویش مەقامی دیوانە و دیوەخانەیە، سەرەتای مقامەکە وا دەڵێ. دیوانە و دیوەخانە کوێر بم لاوی دیوانێ، دیوەخان بەر لە تیشی کوێر بم لاوی دیوانێ، هەراش پەلکی قەمیشی کوێر بم لاوی دیوانێ، ئاغا لە بنی دانیشی کوێر بم لاوی دیوانێ. مەقامی سەردولکە زۆرن، بەداخەوە لە یادم نەماون. جا لە پاش شین کردن جەنازەکە دەسووڕا و کفن دەکرا و بە خاکیان دەسپارد. شێوەی پرسە و سەرەخۆشی پێشان ئاوا بوو، ئەگەر کەسێک لە گوندی مردبایە، ئەو ڕۆژە کەس نەدەچووە ئیشێ و پیاوە گەورەکان و ژنە گەورەکانی ماڵێ لە پرسەکەدا بەشدار دەبوون بۆ ئەوەی خاوەن مردووەکە هەست بە زەرەر نەکا. هەر سێ ڕۆژەکەی پرسە، پیاوەکان نانی نیوەڕۆ و ئێوارەیان لەگەڵ خاوەن مردووەکەدا دەخوارد. خواردنەکەش ماڵەکانی گوندی دەیانکرد، هەر ماڵە و بە سەبەتە نان و شیوی بۆ پیاوان دەبردە مزگەوتێ و لە لای ژنانیش هەر بەو شێوەیە. بە سەبەتە نان و شیو لە ماڵەکانەوە بۆ ژنان دەچوو. واتە ماڵی خاوەن مردوو تا پرسە تەواو دەبوو نان و شیویان نەدەکرد. ئەو کاتە عادەت وابوو، ئەوەی سەرەوە عادەتی دەشتی هەولێر بوو، بەڵام لە ناوچە گەلی ڕانیە و قەڵادزە و خۆشناوەتی و باڵەکایەتی لە کاتی پرسەش و لە کاتی بوو گواستنەوە ئەو ماڵانەی حاڵیان خۆشە قۆناغ و چا و سەماوەری خۆیان دەبەنە ماڵی خاوەن مردووەکان یان ئەوەی بووکی دەگوازنەوە قۆناغ ئەو جێگایە کە لێی دادەنیشن. پێشان بەو کەسانەیان دەگوت جوانمەرگ بە جاحێڵی مردبا. ئەگەر کچەک یان کوڕەک لە پاش مارەبڕین مردبایە لەسەر جەنازەکەی بووکانەیان بۆ دەگوت. جاری وا بووە بووکەکەیان دەڕازاندەوە بە بووکانێ دەیانبردە ماڵی کوڕە مردووەکە. بۆیە کورد دەڵێت بووک لەسەر زینە یا نەسیب. زۆر جار وا ڕوویداوە لە کاتی گواستنەوە بوویتە شەڕ لە نێوان خزمان یان کوڕەکی تر بە تەمای ئەو کچە بووە زاوای کوشتیە یان بووکیان کوشتیە و خۆشیەکە بوویتە دوژمنکاری. ئەو ڕووداوانە ڕوویان داوە بە تایبەتی لە کاتی ژن بە ژن و گەورە بە گچکە. من لەم نووسینەم باسی ژن گواستنەوەم نەکردووە لەبەر ئەوەی لە کتێبی ژیانی کوردەواریەکەشمدا باسم کردووە. لە گوندەکانی کوردستان هەندەک ژن هەبوون سەردولکە بێژ بوون. هەندەک جار پیاویش لەسەر جەنازەی خۆشەویستان حەیرانیان دەگۆت بەسەر مردووەکەیاندا هەر دەگۆت. بۆ لاواندنەوەی منداڵانیش بە زۆری بەشی زۆری ژنەکان گۆرانیان دەگۆت. لە ناوچەی بادینان بە لاواندنەوە دەڵێن لۆرە لۆر. جا ژنانی کوردستان ئەوانەی کۆرپەی ساوایان هەبوو لە پاش تەواو بوونی ئیش و کار و ڕێژە و پێژەی ماڵێ کۆرپەکەی خۆیانیان لە لانکێ دەهێنا دەرێ و لە پاش خاوێن کردنەوە ماوەیەک گەمەی لەگەڵ دەکرد و هەڵی دەپەڕاند و مەقامی لەگەڵ هەڵپەڕینەکە بۆ دەگوت. هەندەک لەو مەقامانەم لە یاد ماوە دەیانگوت. خوایە بدەی مرازم حەفت ژنی بۆ بخوازم یەکێ سووری تەماشا یەکێ نازداری پاشا یەکێ سووری کوڵینێ یەکێ پەنجە کوشینێ یەکی بۆ باوەشینێ یەکی لۆ مەڕدۆشینێ یەکیش دایکی منداڵان. لەبەرت مرم هەر هەندی شەکر و نەبات و قەندێ زاوای ئەحمەدەفەندی. لەبەرت مرم هەندیشی، تۆز لە باڵات نەنیشی، بە خۆی جوانە و خاریشی، یان بابیشی. لەبەرت مرم بەرۆکێ، ماستە لە مەنجەرۆکێ، میوانە لە دایکۆکێ. لەبەرت مرم لە بەرێ، ئاوی دەینی بە کەرێ، بۆ دایکە قەلەندەرێ. لەبەرت مرم کوڕەکە، ژنی بینە و دەرم کە، سەمتێ بەردە و کەوڵم کە. کوڕ هەستا لە خەوێ، دەستی ناگری جڵەوێ، دەڵێ دایە ژنم دەوێ. کوڕ هاتەوە لە ڕاوێ، مامزان دەگرێ بە داوێ، دایکی لێنێ بە پراوێ. هەی لاوە لاوە لاوە، گای لە جۆتێ هیناوە، دای بە زین و لغاوە. مەشکە ناژینم چرکە، تەشی ناڕێسم کوڵکە، ئەو کوڕە بە خێوکە موڵکە. خوایە بە ماڵت ئاوا، ئەو کوڕەت بە من داوە، وەکوو خاڵی پیاوە، یان وەکوو بابی پیاوە. هەرگیزیش نەگۆتراوە مام. دەچێتە مووسڵ و ئاکرێیە، کەوێیەکی دەهێنا، پڕ بە بەژنی خوشکێیە. ئەو کۆڵانە سێ کۆڵانە، سێ سوار هاتن بە غاردانە، ماندی نەبی دەست گیرانە. لەبەرت مرم لاوەکە، کەپری لە کانیان دەکا، بانگی کیژۆڵان دەکا، ئەوەی جوانە ماچی کا. ئەگەر منداڵەکە کچ بایە مەقامی پێدا هەردەگۆت و هەری دەپەڕاند ئەمیش مەقامەکان. نایدەمە حاکمی بەبا، پارە زۆرە و زوو دەبا، دەیدەمە هەولێریان، دایبنێ لەسەر کورسیان، بژمێرێ عەباسیان. لەبەرت مرم بەرینێ، کورتێک کراس کەژینێ، میوانە لە هەمینێ. کەژین بەری دارێکە پێی دەڵێن قەرەقاچ، ئەو بەرە وەکوو لۆکە وایە، بەڵام دڕترە لە لۆکە، جا دەیانڕست و دەیانکردە جلوبەرگ. هەمین ناوێکی ژنانەیە. چوارەم، نایدەم بە شەشان، جواب گەییە مامەشان، ئەگەر بیدەم بە بیستی، سەر بە سەر ڕادەوەستی. ئەمن نایدەم بە چواران، خەبەر ببەن بۆ خاران، کچیان بردم بە تاران. خار واتە خاڵ، تاران واتە تاڵان. لە بەر چێ و لە بەر چێ، لە بەر چاو ڕەش بەرەکێ. بەرەک واتە بەڵەک. بە قوربانی باڵات بێ، پیرێژنی بەر خەڕەکێ. خەڕەک ئەوە بوو پێشان کە ناو کیلۆکەیان دەردەهێنا ئەو کارەیان بە ئامێرێک دەکرد پێیان دەگوت خەڕەک. ئەوەیش دەربارەی لاواندنەوەی منداڵان. هیوادارم سوودی لێ وەربگیرێ و جێگای ڕەزامەندی خوێنەران بێ و داوایش لە کاربەدەستانی حکوومەتی هەرێم دەکەم دەزگایەک بکاتەوە بۆ کۆکردنەوەی فۆلکلۆر و کەلەپووری کوردی و ئەو قسە کۆنانەی کوردەواری. 24، دۆڵ و زوڕنا و شایی و ڕەشبەڵەک لە ساڵانی چلەکان. لەوەتەی من دنیام وەبیر دێ، دۆڵ و زوڕنا و شایی و ڕەشبەڵەک بە بۆنەی زەماوەند و خۆشی و ژنهێنانەوە لە شارەکان و لە گوندەکان دەگەڕا، بەڵام ئێستا زۆر نەبوون. پێشان لەبەر نەبوونی و دەستکورتی کەم کەس دۆڵ و زوڕنای دەگێڕا. بەشی زۆری خەڵک بە دووزەلە و شمشاڵ و مەقام شایی و ئاهەنگی بوو گواستنەوەیان دەگێڕا. پێشان چ لە ناو شارەکان و چ لە گوندەکان ئەو هونەرمەندانەی دۆڵ و زوڕنایان لێ دەدا زۆر بە چاوێکی نزم سەیر دەکران، بە چاوەش ناویان دەهێنان، ئەگەر ماڵێک کوڕەکەیان زوڕنای لێ دابا، ئەو ماڵە خۆیان بە شەرمەزار و زمان کورت دەزانی و سەرکۆنەی کوڕەکانیان دەکرد. زۆر جار وابوو زوڕنای کوڕەکەیان سووتاندیە یان زوڕناکەیان لێ شکاندیە. پێشان لە ناو کوردەواریدا وا باو بوو، دەیانگۆت لێدانی زوڕنا حەرامە، شەرعی ئیسلام ڕێنادات لەبەر ئەوەی زوڕنا نێر و مێیە، واتە پیکەکە دەچێتە ناو زوڕناکەوە لە کاتی لێداندا، بەڵام شمشاڵ حەرام نییە لەبەر ئەوەی نێر و مێ نییە. دووزەلەش حەرام بوو لەبەر ئەوەی نێر و مێ بوو. ئەو کاتە کەس بیری لە جلوبەرگی خۆی نەدەکردەوە کەوا جلکەکانی بەشی زۆری نێر و مێنە و وەکو کراس و دەرپێ و کورتەک و لەو بابەتانە. هەموو ئەو جلوبەرگەی لەبەرماندایە هەمووی نێر و مێیە. پێشان کورد هەر بیری لە دینداری دەکردەوە بۆیە زۆر شتی لا حەرام بوو. ئەو کاتە کەس ناوی هونەرمەندی نەدەزانی، بەشی زۆری کاری هونەری بە حەرام دەزانی. ئەو کەسانەی زوڕنایان لێدەدا هەر منداڵی کورد بوون یان ئەوانەی دۆڵیان لێدەدا یان ئەوانەی گۆرانیان دەگوت، ئەوانە بە چاوی کەم تەماشا دەکران لە جیات حورمەت گرتن. پێشان هەرچەندە شایی و ڕەشبەڵەک زۆر کەم بوو، بەڵام زۆر جیاوازی هەبوو لەگەڵ ئێستا. جاران شایی کردنیش قانوونی خۆی هەبوو، وەکوو شاییەکانی ئێستا نەبوو کەس بە کەس نییە. جاران زوڕنا لێدەرەکان و شایی کەرەکانیش کەس لە قایدە و قانوونی شایی کردن دەرنەدەچوون. شایی کردن جاران بەم شێوەیەی خوارەوە بوو، یەکەم، هەموو ژنەک لە لای پشتەوە دەهاتە ناو شایی. دوو، هەموو پیاوێک لە لای پێشەوە دەچووە ناو شایی. سێ، نەدەبایە پیاو چووبایە دەستی ژنانەوە، هەر ژن دەهاتنە دەستی پیاوانەوە. چوار، زۆر شوورەیی بوو لە کاتی شایی کردن پیاو دەستی ژنان بەر بدات لە شایی بچێتە دەرێ، مەگەر ئەوەی کە ژنەکە خۆی شەکەت و ماندوو بوایە و دەستی پیاوەکەی بەر بدایە. پێنج، جوان نەبوو ژن و مێرد لە دەستی یەکتر شایی بکەن، ئەگەر ئەوەیش ڕووی دابا، چاوەشەکان سزایان لە مێردی ژنەکە وەردەگرت. شەش، نەدەبوو ژن سەرچۆپی بگرێ وەکوو ئێستا. حەفت، لە کاتی شایی کردن کچەکان دەچوونە دەستی کەسانەکی خۆیانە، واتە، مەحرەم. هەشتەم، لە کاتی شایی کردندا گەنجەکان دەمانچە و خەریتەی تفەنگیان لە خۆیان دەبەستا و جار و باریش تەقەیان دەکرد، لەبەر ئەوەی شاییەکە بە پێی ئەو خاڵانەی سەرەوە دەگەڕا خەڵک لە شایی کردن ماندوو نەدەبوو. جۆرەکانی شایی پێشان ئەمانە بوون. ئەوانەی لە یادم ماون، سێ پێیی، چەپەیی، هەرپەڕین واتە هەڵپەڕین، تەمبۆلێ، ڕۆیین، چۆخجانێ، ئایشۆچێ، هەر ئەوەندەم لە یاد ماوە. نەزم و ئاوازەکانی زوڕنالێدان جگە لەو نزمانەی شاییان پێ دەکرا، نزمی حەیران و لاوک، هاوارەبەلۆ و مەیتەرخانە و سەیدەوانە و پێشبووک و نزمی تریش هەبوو. من لە یادم نەماوە. چاوشەکانی پێشان زۆر هونەرمەندی بە توانا بوون و پیاوی بەڕێز بەڕێزیان تێدا بوو. ئەوانەی دۆڵیان لێ دەدا بۆ نموونە عەدۆی دۆڵەنجێو پیاوەکی زۆر باش و بەڕێز بوو. پێشان بەو کەسانەی دەهۆڵیان دەکوتا دەیانگوت دۆڵەنجێو. لە کوردستان چەند هونەرمەندێکی بە توانا و ناودار هەبوون، لە کوردەواریەکەی خۆماندا پێیان دەگوتن چاوەش. ئەو هونەرمەندانە هەموویان نەخوێندەوار بوون، خۆ ئەوان دەرچووی ئامۆژگا و واتە پەیمانگای هونەرە جوانەکانیش نەبوون. بەڵام هەر بە زیرەکی خۆیان زۆر لە دەرچووەکانی ئامۆژگاکان باشتر بوون. من ناوی چەند کەسێکم لەو هونەرمەندانە لە یاد ماوە، یەکەم، مام خدرۆک، زۆر پیاوێکی بە توانا بووە لە بواری زوڕنا لێدان. دووەم، دەنوون، من دەنوونم نەدیوە، بەڵام دەیانگوت مامۆستای زوڕنا لێدان بوو، وەکو باسی دەکەن خەڵکی ناو کۆڕێ بووە. سێیەم، سەیدە کۆرە، یەکێک بووە لە زوڕناژەنە بەناوبانگەکان، خەڵکی بەڕانەتی بووە. چوارەم، زوڕنابێژی کوردپەروەر و ناودار سەید کەریم کوڕی سەیدە کۆری زوڕنابێژان بوو. سەید کەریم زۆر برادەری من بوو، پیاوەکی بەڕێز و قسەخۆش و نوکتەچی بوو. بەداخەوە لە کاتی دەربەدەری لە شاری سلێمانیدا کۆچی دوایی کرد. دەهۆڵکوتیەکەشی کاک عەدۆ ناوێک بوو، بەڵام کاک عەدۆی هونەرمەند وازی لە دەهۆڵکوتان هێناوە. تەکسیەکی کۆنی هەبوو لە گەڕەکی تەیراوە دەژیا سەربەرزانە. لە پاش نەمانی سەید کەریمی زوڕناژەن و عەدۆی دەهۆڵکوت کەسێکی وا نەبوو جێگای ئەوان بگرێتەوە. پێشان بەو کەسانەی وا زوڕنایان لێ دەدا دەیانگوت زوڕنابێژ. پێنجەم، زوڕنابێژی ناودار دێوانە. ئەویش ئاوقەرانی سەید کەریم بوو لە زوڕنالێداندا. زۆر جار لە شاییە گەورەکان سەید کەریم و دێوانە بەیەکەوە شاییان دەگێڕا. من لە منداڵیم لە گوندەکانی دەشتی هەولێر دوو شایی گەورەم دیت. من منداڵ بووم وەکوو منداڵانی گوندی بەشدار بووم. یەکەم شایی لە گوندی گەڕەشێخان بوو. ئەو کاتە ژنیان بۆ کاکلی کوڕی شێخ محەمەد ئاغا دەهێنا. شاییەکە حەفت شەو و حەفت ڕۆژ درێژەی کێشا. لەو شاییە بەشێکی زۆر لە ئاغاکان بەشدار بووبوون. شاییەکەی تریان لە گوندی سۆربەش بووە. هەمزە ئاغا ژنەکی عارەبی هێنا. ئەو شاییەش شاییەکی گەورە بوو، خەڵکەکی زۆر لە ئاغاکان و گوندەکان بەشدار بووبوون. ئەو شاییەش چەند ڕۆژەک بەردەوام بوو. ئەو کاتە ئێمەی منداڵەکان بە دزییەوە لە لای پشتەوەی شاییکەرەکان کلکە ئەنگوستچی ژنانمان بە دزییەوە لێک گرێ دەدا. ئێستا شایی ڕەشبەڵەک ماوە، بەڵام دۆڵ و زوڕنا ڕۆڵی جارانی نەماوە. ئەوانەی زوڕنا لێ دەدەن کەسیان ناگەنە سەید کەریم و ئەوانی پێشان، شاییەکانی ئێستاش وەکو شاییەکانی جاران نییە. 25 کاسبی جەوهەرە. جاران لە گوندەکانی کوردستان ئیش و کار زۆر کەم بوو، هەر فەلاحەتی و ئاژەڵدارییەکە هەبوو. کە باسی فەلاحەتی دەکرا دەیانگوت سەپانی و جۆتیاری، کە باسی ئاژەڵداریش دەکرا دەیانگوت شوانی و گاوانی و بەرخەوانی. ئەوە بوو ئیش و کاری ناوچە پێدەشتەکان. بەڵام لە ناوچە شاخاوییەکان لەبەر ئەوە ئاو و بەراو هەبوو، ڕەز و باخیان هەبوو، ئیش و کار زیاتر بوو. جگە لە سەپانی و جۆتیاری و شوانی و گاوانی، شینایی دەکرا و کاری ڕەز و باخ و کاروانچیەتیش دەکرا. واتە ماوەی کاسبی زیاتر بوو. ئەو کاتە دانیشتوانی هەموو گوندەکانی کوردستان بە دەست و قامی خۆیان دەژیان. بۆیە پێشان دەیانگوت کاسبی جەوهەری پیاوانە. واتە ئەو کەسەی کاسبی بکا وەکوو خەنجەری جەوهەردارە یان دەیانگوت ئیشکەری خۆیتی خۆشەویستی خەڵکە. حاجی قادری کۆییش دەڵێ دەستی ماندوو لەسەر زگی تێرە، ئەوە هەمووی بۆ هاندان بوو بۆ ئیشکردن، بەڵام ئێستا دنیاکە گۆڕاوە و خەڵک ئەو جۆرە کاسبیانە ناکەن، خۆ بەشێک لەو کاسبیانە هەر ماوە وەکو شوانی و گاوانی، ئەوانەش هەر دەمێنن تا ئاژەڵ بەخێوکردن هەبێ. ئێستا ژیانی گوندەکان گۆڕایە، گوند و شار وەکو یەکە لە ڕووی ژیانەوە، بەس فەلاحەتی و ئاژەڵداری زۆر کز بووە لەبەر ئەوەی بەشێکی زۆر لە دانیشتوانی گوندەکان مووچەخۆری حکوومەت و حیزبەکانن. ماڵە فەلاح نییە دوو چوار مووچە خۆری نەبێ. جا ئەوەی حەرەسی بیرەکان یان فەڕاشە و پاککەرەوە و حەرەسی مەکتەبەکان. خۆ لە مزگەوتیش چەند کەسێک دامەزراوە، جگە لە پۆلیس و بەناو پێشمەرگەش. جا ئەو هەموو مووچە خۆرانە چۆن دەبنە شوان و گاوان؟ لە ساڵانی چلەکان و پەنجاکان تا شەستەکانیش یەک مووچە خۆر لە گوندەکان نەبوو، تا مەلای مزگەوتەکانیش لەسەر زەکات و سەرفترەی گوندەکان دەژیان، بۆیە فەلاحەتی و ئاژەڵداری لە گەشەکردندا بوو. خۆ ئەو کاتە کەرستەی پێشکەوتوویش نەبوو، حکوومەتیش یارمەتی جوتیارانی نەدەدا. یارمەتیدانی جوتیاران لە بیری کەسدا نەبوو. ئێستا لەبەر پارە زۆری و کەرستەی پێشکەوتوو و زۆری مووچەخۆری لە گوندەکان و لە ناوچە شاخاوییەکان هەرچی ڕەزی دێمە هەیە هەمووی بەردرایە وشک بووە لەبەر کەم خزمەتی. زەراعەتیش ناکەن. لە ناوچە پێدەشتەکان فەلاحەتی و ئاژەڵداری بەرەو نەمانە. میوەمان لە وڵاتانەوە بۆ دێ، ماست و پەنیر و گۆشتمان لەم لاو ئەو لاوە بۆ دێ. ئێمە خۆمان مەشکەی ماڵی میری دەژینین، بە زڕیلە و پۆیلەیە مەشکەی خۆمان ناهەژێنین. من مەبەستم لە نووسینەکانم ئەوەیە کاسبی و کەرستە کۆنەکان وەبیر خەڵکی بخەمەوە و بە ناویان بزر نەبێ. بۆیە ئەم جارەیان باسی گاوان و ئەرکەکانی دەکەم. هەرچەندە تا ئێستا نووسەر و هونەرمەندە بەڕێزەکانی کوردستان زۆر جار باسی شوان و جوتیار و فەلاحان دەکەن، بەڵام کە دەگەنە نێزیک گاوانی، خۆیان لێ لادەدەن و تخوونی ناکەون. خۆ گاوانی نە شەرمە و نە کارەکانی ئابڕووبەرانەیە. گاوانی هەزار جار باشترە لە دزی کردن، هەزار جار باشترە لەو کەسەی کە خۆی دەفرۆشێ بە بێگانە. زۆریش لە گەندەڵی سەربەرزترە. گاوانی کردەوەیەکی پیرۆزە، وەکو شوانییە. هەردووکیان ماڵان بەخێو دەکەن. هەردووکیان بە ماندووبوونی خۆیان نان پەیدا دەکەن. بەس جۆری ماڵاتەکە جیاوازە. شوان ماڵاتی وردەیە بەڵام گاوان ڕەشەوڵاخ بەخێو دەکا. کوردەواری کە باسی شوانی دەکەن، لە لایەک دەڵێن شوانی کارەکی پیرۆزە، لەبەر ئەوەی خۆشەویست سەلامی خوای لەسەر بێ هەفت ساڵ شوانی کردووە. لەو لایشەوە لە کاتی توڕەبووندا لە کەسانەکی تر بۆ کەم کردنەوەی بەرامبەرەکەیان دەڵێن ئەوە چ نازانێ شوانە وێڵەیە یان دەڵێن ئەو شوان و گاوانانە شتیان نەدیوە. کاری شوانی و گاوانی لە کوردستان بەردەوامە بەڵام بەشی زۆری خەڵکەکە و نەوەی ئێستامان نازانن بەرامبەر ماندیبوونیان چ وەردەگرن. جا بۆ ئەوەی خوێنەران ئاشنا بکەم لە شەرتی گاوان لە کوردستان بە چەند شێوەیەکە. شەرتی گاوانی ماوەکەی شەش مانگە. دامەزراندنی گاوان بە پێی ڕێکەوتن و قەول و بڕیەیە. ئەو بڕە پارەی گاوان وەری دەگرێ بە پێی سەری ڕەشەوڵاخەکانە. جا سەری یەک درهەم یان زیاتر. با ئەو ماڵە یەک مانگای هەبایە هەر پارەی یەک مانگای دەدا. ئەوەی چوار مانگای هەبایە هەر پارەی چوار مانگای دەدا. واتە بە پێی زۆر و کەمی سەری مانگا بوو. دەربارەی نان خواردنی گاوانەکە ئەگەر گاوان خەڵکی گوندەکە بایە دەبوایە یان دەبێ بۆ هەر مانگایەک یان نان بدەنە ماڵی گاوانەکە. ئەگەر ماڵێک دوو سەر مانگای هەبایە ڕۆژانە سەر لە بەیانیەکەی دەبایە دوو نان بدەنە ماڵی گاوانەکە. ئەوەی مانگای زیاتر بایە زیاتر نانی دەدا. بۆ کۆکردنەوەی نانەکان لە ماڵەکان ژنی گاوانی یان منداڵەکی گاوانی ماڵ بە ماڵ دەگەڕان نانەکانیان کۆدەکردەوە و دەیانبردەوە ماڵی گاوانی گوندی. نە باراشیان لێ دەکرد، نە ژنی گاوانیش نانی دەکرد. بۆیە پەندێکی کوردی دەڵێ، گاوان بە گاوانی شەرم نییە، بەڵام بە نانەستێنی شەرمە. ئەو عادەتە لە هەموو گوندەکانی کوردستاندا هەبوو، بەڵام ئەگەر گاوان خەڵکی گوندی نەبا و سەڵت با، ئەوە بە نۆبەت نانی لە هەموو ماڵەکان دەخوارد. ئەمەش بە پێی زۆر و کەمی سەری ڕەشەوڵاخ بوو. بۆ نموونە ماڵەک یەک مانگایان هەبا، ڕۆژ و شەوەک نانی گاوانی دەدا. ئەوەی مانگای زیاتر بایە، زیاتر گاوان لە ماڵەکەی نانی دەخوارد. گاوان لە ماڵێک نانی خواردبایە، هەر شەو لە ماڵەیش دەخەوت. ئەگەر گاوان جگەرە خۆر با، تووتن و جگارەشی هەر لە سەر ئەو ماڵە بوو کە نانی لەوێ دەخوارد. جل و بەرگ شۆرینی هەر لە سەر ماڵەکان بوو تا شەرتی هەر دەهات، هەڵدەهات. واتە ماوەی شەش مانگەکەی تەواو دەبوو. شەرت هەڵاتن واتە ماوە تەواو بوون. گاوان زۆر ئەرکی سووکترە لە شوانی. لەبەر ئەوەی شوان شەوین و شیوە خواری دەکا. بێرێ دەکات. شەویش لە ناو مێگەلەکەی دەخەوێ و زیاتر ماندوو دەبێ. بەڵام گاوان ئەو کارانەی نییە. گاوان بەیانیان گاڕانەکەی دەباتە ئاقاری بۆ لەوەڕاندن و ئێوارانیش پێش ڕۆژئاوا گاڕانی دەهێنێتەوە ناو ماڵان. هەر مانگایە و بۆ خۆی دەچێتەوە ماڵی خاوەنی خۆی. بەیانیانیش کابانەکان لە پاش دۆشینی مانگاکەیان دەیانبەنەوە ئەو شوێنەی گاڕانی لێ کۆ دەبێتەوە و گاوان دەیانباتە لەوەڕاندن. کاری گاوانی زۆر ئاسانە بەس لە وەرزی بەهارێ نەبێ. لە نێرینەی بەهاردا جۆرە مێشێک پەیدا دەبێ ڕەشەوڵاخ زۆر لەو مێشە دەترسێ. هەموو مانگایەک یان گاجووتێک ئەو مێشەی لەسەر هەڵنیشێ لە ترسان کون نامێنێ خۆی تێدا بشارێتەوە. لە ترسان ئاگایان لە خۆیان نامێنێ و خۆیان داوێنە ناو ژووری ماڵان و بەینی دیواران. ئەو کاتە لە دەست گاوانی دەردەچن و ئەوە پێی دەڵێن گاڕان مێشانەی کرد. بۆ زانین هەر ماڵاتە و جۆرە مێشەکی هەیە و لەبەری دەلەرزێ. بۆ نموونە کەریش وایە، سەگیش وایە، هێستریش وایە. هەر مێشە و بە ناوی ماڵاتەکەیش ناوی دەبەن. بۆ نموونە مێشە سەگانە، مێشە کەرانە و لەو بابەتانە. بەشەریش مێشی خۆی هەیە. ئەو جێگایەی گاڕانی لێ ڕادەوەستێ نیوەڕۆیان پێی دەڵێن مۆڵگە. لە کاتی لێخوڕینی مانگا یان گاجووت دەڵێن وەحە وەحە و لە کاتی ئاودانی مانگا یان گاگەڵ بۆ ئەوە ئاو بخۆنەوە دەڵێن قڕڕهۆ قڕڕهۆ. تەمەنی گۆلێ تا دەبێتە گا یان مانگا کە لە دایک دەبێ دەڵێن گۆلکەنێر یان گۆلکەمێ بۆ ساڵی دووەم پێی دەڵێن سەنگۆ بۆ ساڵی سێیەم ئەگەر نێر بێ پێی دەڵێن جوانەگا ئەگەر مێ بێ پێی دەڵێن مێنجوین یان نێنجوین یان نیۆن بۆ ساڵی چوارەم جوانەگا دەبێتە بەرنیر واتە جووتی پێ دەکرێ مێنجوینەکەش پێی دەڵێن بەرکەڵ واتە وەختی ئاوسبوونیەتی بۆ ساڵی پێنجەم نێرەکە دەبێتە گاجووت، مێنجینەکەش دەبێتە مانگا. من دەزانم گاوان هەندەک قسە و قسەڵۆکی لەسەر دەکرێ، شوانیش قسەی لەسەر هەر هەیە، بەڵام کار و کاسبیەکەیان پیرۆزە و بە ماندووبوونی خۆیان ماڵ و منداڵیان دەژیێنن. من داوا لە نووسەر و هونەرمەندەکان دەکەم گاوانیش لە بیر نەکەن. من هەوڵ دەدەم شتە کۆنەکانی کوردەواری یان ناوی کەرستە کۆنەکانی کوردەواری زیندوو بکەمەوە بۆ ئەوەی ون نەبن. هەر کردەوەیەکی لە یادم مابێ باسی دەکەم. هیوادارم بۆم بە خزمەت دابنرێ. نێرینەی بەهار واتە ناوەڕاستی بەهار، نێرینەی زستانیش واتە ناوەڕاستی زستان، بۆ پایز و هاوینەکەیش هەروەها. شیوە خوار، شیوە خوار ئەوەیە لە پاش ئێواران کە مەڕ دەدۆشرێ، شوان دەمێنێتەوە لە ئاقاری تا دوای نوێژی خەوتنان واتە عیشا و لە پاش نوێژی خەوتنان مەڕی دێنێتەوە ماڵەوە، ئەوە شیوە خوارە. شەوین، لە کاتی نیوەشەودا مێگەڵی دەباتەوە لەوەڕ تا پێشی ڕۆژهەڵات کە دێتەوە ماڵێ ئەوەیش شەوینە. بێریش واتە مەڕ دۆشین. 26. پاراستنی داهات و دانەوێڵە، جاران کوردەواری چۆن داهات و دانەوێڵەی خۆی دەپاراست لە فەوتان و تەڕبوون؟ پێش ئەوەی کەرستەی پێشکەوتوو پەیدا ببێ، کورد بیری کردیتەوە بۆ پاراستنی قوتی ساڵانەی. شتی بە دەستی خۆی بۆ خۆی دروست کردووە. شتەکەشیان ڕاست دەرچووە. لەبەرئەوەی ئێستا ئەوەندە کەرستە و شتی پێشکەوتووی جۆراوجۆر پەیدا بووە، خەریکە کوردەواری هەموو ئەو کەرستە کۆنانە لە بیر بکا. جیلی ئێستا هەر ناویشیان نازانن و ژنەکانیش ئیش و کارەکانی خۆیان لە بیر چۆتەوە، بەڵام ئێمە پیرەکان لەبەر ئەوەی هەر لە منداڵییەوە تا گەورە بووین بەهۆی ئەو کەرستە کۆنانەوە دەژیاین، تا ئێستاش هەر ئەو کەرستە کۆنانە لە یادمانە و لامان خۆشەویستن. پێشان کوردەکە دەیگۆت، ئەوەی کەرەکی نەبی، کەرەکی ناینی. یان دەیانگۆت، هەر ئەقرەک لە خەسارەتەکی، واتە تا تووشی زیان نەبی، فێری خۆپاراستن نابی. پێشان هەموو دانیشتوانی گوندەکانی کوردستان شەو و ڕۆژ وەکوو شەڕ لە شەڕدا بوون لەگەڵ کاسبی، بۆ پەیداکردنی بژێوی خۆیان. باکیان بە حکوومەت نەبوو، چاویشیان لە دەستی حکوومەت نەبوو، بەڵکو ئەوان دانیشتوانی شارەکانیان دەژیان. بە درێژایی ژیانم لە ساڵانی سییەکانەوە تا دەگاتە 2011 زۆر گۆڕانکاریم دیت. ئەوەی ئێستا دەیبینم ئێمەی پیرەکان سەرمان تێدا سوڕماوە. لەگەڵ ئەوەش ئێمەی پیرەکان شانازی بە زەمانی خۆمانەوە دەکەین لەبەرئەوەی ئێمە دەمانکرد جیلی ئێستا پێیان ناکرێ. من بە باشی دەزانم ئەمجارەشیان باسی چەند کردەوە و کردارەکی کۆنی ونبوو بکەم ئەویش باسی چاڵ و عەمبار و جەوار و خرار بکەم. من لە بابەتەکانی پێشتر باسی هەمبانە و کوندە و مەشکە و هیزەم کردیە. ئەمجارەشیان خەڵکی خۆمان و خوێنەران ئاشنا دەکەم دەربارەی ئەم شتانەی خوارەوە. یەکەم، پێشەکی باسی چاڵ دەکەم. هەموو فەلاحەکانی کوردستان لە پاش هەڵگرتنی خەلە و خەرمان، داهاتی خۆی بە پێی پێداویستیەکانی خۆی و وەرزەکانی ساڵ دابەش دەکرد. بیریشی لەوە دەکردەوە نەوەک ساڵی ئایندە نەهات بێ بۆی. داهاتەکەی دەکردە چەند بەشەوە و ئەو بەشەی زیاد بوو هەڵی دەگرت بۆ کاتی پێویست. جا ئەو بەشەی لە چاڵان دەکرا ئەوە بوو کاتی پێویست بوو. چاڵ ئەوە بوو بە زەلامان قۆرتەکیان هەڵدەکەنان بە شێوەی بازنەیەکی گەورە یان بچووک. ئەو چاڵە لە قەدەر ئەو بڕە دەغڵە بوو کە هەڵدەگیرا. چاڵ هەبوو 50 عەربە دەغڵی دەگرت، چاڵیش هەبوو دە عەربە. لە پاش ئەوەی چاڵەکەیان لێ دەدا و تەواو دەبوو، بۆ ماوەی چەند ڕۆژەک وا دەمانەوە تا بە تەواوەتی ناو چاڵەکە و لێوارەکانی باش وشک دەبۆوە. شێوەی داکردنی دەغڵ، پێشەکی شەڵتەکایەکیان لە بنی چاڵەکە دادەخست. عادەت وابوو ئەو دەغڵەی لە ناو چاڵ دەکرا، سەر لە بەیانیان دەیانکێشایەوە بۆ ناو چاڵەکان. لەبەر ئەوەی دەغڵەکە گەرم نەبی، لە کاتی داکردنی دەغڵ زەلامەک لە ناو چاڵەکە دەبوو، زەلامەکی تریش لە سەرەوەی چاڵەکە بوو. ئەو زەلامەی سەرەوە بە بێژینگان کای دەدا، ئەو زەلامەی لە ناو چاڵەکە بوو. ئەو کایە دەکرا شارە، واتە لە چوار دەوری لێواری چاڵەکە ڕوو دەکرا، واتە کایەکە دەبووە بەربەست لە نێوان لێواری چاڵەکە و دەغڵەکە بۆ ئەوەی دەغڵەکە تەڕەشوعی وەرنەگرێ. جا بەو شێوەیە دەغڵ بە جواران و بە خراران بە وڵاخی لە ڕەوسەی دەگوازراوە بۆ ناو چاڵێ. ئەو زەلامەی لە ناو چاڵەکەیش بوو تا چاڵەکە پڕ دەبوو بەردەوام بوو لە شارەکردن و ڕێخستنی دەغڵەکە و کە چاڵەکە پڕ دەبوو ڕەشکە کایەکیان لەسەر دەغڵەکە ڕوو دەکرد هەندەک قەسەڵیان لەسەر کایەکە پان دەکردەوە. لە پاشان سەری چاڵەکەیان بە قوڕەکی بە کا سواق دەدا. بە وەرزی زستان هەوڵیان دەدا ئاوی بارانی نەگاتە سەر لێواری چاڵەکە بۆ ئەوەی دەغڵەکە تەڕ نەبێ. ئەو دەغڵەی تەڕەشوعی وەربگرتبایە لە ناو چاڵەکە بۆن چاڵ دەبوو. ئەو بۆنە نەدەڕۆیی ئەگەر دەغڵەکە بۆن چاڵە بکرایە نانیش. نانەکەیش هەر بۆن چاڵی لێ دەهات. لە فرۆشتنیش پارەی کەمتر دەکرد. ئەوە بوو دەغڵ هەڵگرتن لە ناو چاڵی. دووەم دەربارەی عەمبار. عەمبار هەبوو هۆدە خانوو بوو. لە ناوەندی حەوشەی دروست دەکرا بەڵام لەسەر پێچکان بوو، پێچکەکان بەردی گەورە گەورە بوو بۆ ئەوەی مشک و جورج نەچنە ناو عەمبارەکەوە. ئەو عەمبارە دەکرا بە دوو بەشەوە لایەک بۆ گەنم بوو لایەکەی تریشی بۆ جۆ. دەرگای عەمبارێ بچووک بوو لە بەرزیش بوو، گەورەیی دەرگای عەمبارەکە هەر مەترەکی چوارگۆشە دەبوو. دەرگای عەمبارەکە بە قفل و کلیل کلیل دەدرا و کلیلەکەیشی لای خاوەن ماڵ بوو. دوو دەرگای هەبوو، دەرگای گەنم و دەرگای جۆ. ئەو بەشە دەغڵەی لەناو ئەو عەمبارە دەکرا بۆ تۆکردن و بۆ باراش و بۆ ئالیکی وڵاخان بوو. عەمبارە فەلاحە گەورەکان هەیان بوو. ئێستا باسی کەندوو دەکەین. پێشەکی باسی دروستکردنی کەندوو دەکەین. جاران بەشی زۆری ژنانی گوندەکان کەندوویان دروست دەکرد. ماڵ نەبوو کەندووی نەبایە تا لە شارەکانیش. شێوەی دروستکردنەکەی ئاوەها بوو. ئەو ژنەی کەندووی دەکرد پێشەکی بایی کەندووەکەی خۆڵە سۆری دەهێنا و ئەو خۆڵەی لە بێژینگ دەدا نەوەکا وردە بەردی تێدا بێ. لە پاشان هەندە کای وردی دەهێنا واتە کای بەربا و کایەکە گەنم بایە. کای بەربا وردە زۆر وردە. ژنەکە ئەو خۆڵ و کایەی دەکردە قوڕ. پێشەکی هەر بایی بنی کەندووەکەی قوڕی دەگرتەوە. ئەو قوڕە دوو ڕۆژ دەماوە. ژنەکەیش باش دەیشێلا. لە پاشان پێشەکی بنی کەندووەکەی دادەمەزراند و پێچکەیشی بۆ دەکرد بۆ ئەوەی بنی کەندووەکە لەسەر عارد نەبێ. ئەو بنە کەندووە لەبەر ڕۆژ دەبوو تا باش وشک دەبۆوە. ژنەکە تا بنە کەندووەکە وشک دەبۆوە بایی چینەکی قوڕی دەگرتەوە. بۆ ڕۆژی سێیەم ژنەکە یەک چینە دیواری لەسەر بنەکەی دەکرد بە بەرزی بستێک. کردنی کەندوو وەکوو کردنی تەندووری نانی وابوو. هەرچی کەندوو بوو چوارگۆشە بوو، هەرچی تەندوور بوو بازنەیی بوو. ئەو ژنەی کەندوو و تەندووری هەر سێ ڕۆژ جارەک چینەکی دەکرد. کەندووش گەورە و بچووکی هەبوو. کەندووەکە لە لای پێشەوە و لە لای بنەوە کونەکی بۆ دەکرا لە قەدەر دەستی کابانێ. ئەو کونە بۆ دەرهێنانی زەخیرە بوو. کەندوو بۆ جوانی لە لای پێشەوە هەر بە قوڕی هەندەک نەخشی بۆ دەکرا. پاش تەواو بوون و وشک بوونەوە بە چەند زەلامێک بە گوریسی هەڵیان دەگرت بە هێواشی بۆ ئەوەی کەندووەکە نەشکێ. دەیان بردە ژوورێ لە ڕێزی کەندووەکانی تر دایان دەنا. ماڵ هەبوو تا پێنج کەندوویان بە ڕێز دادەنا. ئەو ماڵانە کەندوویان زۆر هەبایە لە گوندی باسی دەکرا. لە ناو ژنان دەیانگۆت ماڵی فڵانی ئەوەندە کەندوویان هەیە. کەندوو مشک و جورج زەفەری پێ نەدەبرد. بۆی کون نەدەکرا. کەندوو و زەخیرەی تێدا هەڵدەگیرا بۆ پاراستن. بە زۆری گەنمی باراش و ساواری خڕ. نەهاڕدراو و لێنەکراو. ئارد یان داندۆکی تێدەکرا. زەخیرەی لێکرای لە ناو هەمبانان دەکرا و لەسەر ئەستێرکی دادەنرا. هەندەک ژن هەبوون نەیاندەزانی کەندوو بکەن. کەندووی نەزانان دیار بوو. خوار و لپر لپر بوو. لە ناو کوردەواری ئەگەر ژنەک قەڵەو و ناشرین بایە دەیانگۆت دەڵێی کەندووی نەزانانە. ئەوەیش باسی کەندوو. سێیەم، دەربارەی جوار یان جواڵ و خرار یان جەوار، جەواڵ و خرار. جەوار و خرار ژنە تەونکەرەکان دەیانکرد. جوار لە خوری دروست دەکرا. جوار لە جیاتی گونیەی ئێستا بەکاریان دێنا. جوار یان جەوار بۆ زۆر شت بەکاریان دەهێنا. بۆ گواستنەوەی دەغڵ و دان، بۆ هەڵگرتنی گەنم و جۆ و بۆ ئاردیش بەکار دەهات. هەرچی خرار بوو لە مووی بزنی ڕەشان دروستیان دەکرد. هەر وەکو جەوار بوو، بەڵام تەنکتر بوو. ئاردیشی تێ نەدەکرا لەبەر ئەوەی ئاردەکەی دادەدا. ئێمە لە ناوەڕۆکی ئەم نووسینە باسی شەڵتە و ڕەشکەشمان کرد. ئەو دوو کەرستەیەش زۆر گرینگ و بەسوود بوون. ئەو دوو شتە بۆ گواستنەوەی کا بەکار دەهاتن. هەردووکیان لە مووی بزنی ڕەش دروست دەکران. سێ گونیەی خەت سۆریان لێک دەدا، ناوەکەی دەبووە شەڵتە. کایان پێ دەکێشا. لەسەر جۆخینانەوە بۆ ناو لەودەی کای. لەودا چوار لا دیواری درێژ بوو، چوار مەتری بەرین، سەرتیلەی هەبوو واتە لا دیوارەکانی ئەم سەر و ئەوسەری بڵندتر بوو. پێیان دەگوت سەرتیلە. ئەو لەودەیەی کای تێدا هەڵدەگیرا، بۆ وەرزی زستان سەرەکەی سواق دەدرا. ڕەشکە لە مووی بزنان دروست دەکرا، بەڵام شاش بوو، وەکوو شەبەکەی ماسیگرتن بوو. ئەویش کایان پێ دەکێشا. جگە لە شەڵتە و ڕەشکە، شلیفیش هەبوو. شلیف ئەویش چوار گونیە لێک دەدران و دەیانکردە یەک. ئەویش بۆ گواستنەوەی کا و خوری بوو. لە ناو کوردەواری، لە ناو قسەکردندا باسی عەمبار و ڕەشکە دەکرێ وەکوو ئیدیۆم دەڵێت، خۆزگم عەمباری بابی کەس نییە، یان دەڵێت، خۆزگم عەمباری میری نییە، یان دەڵێن، ئەوەندە ئەستوور بووە دەڵێی ڕەشکەی کایە، یان دەڵێن، ماڵ لە چار، ماخۆ لە دیار. چار واتە چاڵ و ماخۆیش واتە خاوەن. ئەوە پەندە واتە ماڵی خۆت بپارێزە و چاوت لێی بێ. کە باسی ئەو شتە کۆنانە دەکەم، مەبەستم ئەوەیە ناویان بزر نەبی و وەبیر خەڵکیان بخەمەوە. هەرچەندە نەوەی ئێستا ئەو شتانە نازانن، هیوادارم سوودی لێ وەربگرن. 27، ئاژەڵە کێوی و دەعبا و دڕندەکانی کوردستان. کوردستانیش وەکو هەموو وڵاتانی دونیا ئاژەڵی کێوی و دەعبا و دڕندەی تێدا دەژیەت، بەپێی ناوچە و ئاو و هەوای وڵاتەکە بووە. پێشان ژمارەی دانیشتوانی عێراق هەمووی حەوت ملیۆن کەس بوو. جا لەبەر کەمی ژمارەکە جێگای بەتاڵایی زۆر بوو، جێگای هەموو جۆرە ئاژەڵێکی تێدا دەبۆوە. بە سەربەستی تێیدا دەلەوەڕان. من ناتوانم باسی زەمانی پێش باو و باپیرانم بکەم، لە کاتی ئەوان چەند جۆرە ئاژەڵ هەبوونە. من باسی کاتی منداڵی خۆم دەکەم تا ئێستا چەند جۆرە ئاژەڵ و دەعبام بە چاوی خۆم دیوە و چەندیان ماون و چەندیشیان لە ناوچوونە. لە کوردستان لە کاتی من منداڵ بووم ناوچە شاخاوییەکان زۆر پڕ بوو لە دار و دارستان، هەندەک لە کێوەکان ئەوەندە پڕدار بوون خەڵک بە باشی پێشە خۆی نەدەدیت، بۆ نموونە چیای هەورێ. ناوچە دەشتاوییەکانیش بەشی زۆری بەتاڵ بوو، بەشی زۆری لەوەڕگا بوو. بۆیە ئەو کاتە کوردستان پڕ بوو لە مامز لە هەموو ناوچەکان. بۆ نموونە لە کاتی من منداڵ بووم بەفرەکی زۆر باری لە کوردستان، ئەو بەفرە هەموو ناوچەی قەراج و کەندێناوەشی گرتەوە. ماوەی 15 ڕۆژ بەفرەکە ڕەش نەبۆوە. مامزەکان لە برسان دەهاتنە ناو گوندەکان و دەچوونە ناو هۆڵی مەڕ و ماڵات و ئاژەڵەکان بۆ کا خواردن. بەڵێ ئەو کاتیش ڕاوکردن هەبوو بەڵام چەک و تەقەمەنی ئەو کاتە وەکو ئێستا نەبوو. ئەو کاتە خەڵک زیاتر لە خوا دەترسان و پابەند بوون بە ئامۆژگاری مەلاکانەوە. ئەو کاتە دەیانگوت ڕاوکردن بە تفەنگێ حەرامە بەڵام ڕاوکردن بە تاژی حەڵاڵە. بۆیە پێشان بەشی زۆری دانیشتوانی گوندەکان تاژیان ڕادەگرت بە تایبەتی ئەو کەسانەی ئەسپ و ماینی سواریان هەبوو. بەشی زۆری ڕاوکەرەکان بە سواری وڵاخ تاژیان لەگەڵ خۆیان دەبردە ڕاوێ بەڵام لە ناوچە شاخاویەکان ڕاوکردن بە تفەنگ و تەڵە دانانەوە بوو. جا ئێستا دێمە سەر باسی ئەو ئاژەڵانەی لە کوردستان هەبوون. باسی ئەو ئاژەڵانە دەکەم کە بە چاوی خۆم بینیومن. پێشەکی باسی ئاژەڵەکانی ناوچە شاخاویەکان دەکەم، ئەوانەی گۆشتیان دەخورێ. یەکەم، بزنە کێوی. بزنە کێوی ئەوەیە کە ئێستا لە ناوچەی بارزان بە زۆری ماوە. ئەو جۆرە بزنە حەیوانە کێویشی پێ دەڵێن. بەڵام کردەوەکانی بە زۆری بە بزنی خۆماڵی دەچێ. نێرەکانیان قۆچیان گەورە دەبێ و درێژ، بەڵام مێیەکان قۆچیان زۆر کورتە. ئەو جۆرە ئاژەڵە لە پێشان لە هەموو ناوچە شاخاوییەکان زۆر بوو، بەڵام ئێستا هەر لە ناوچەی بارزاندا بە زۆر دەبینرێ. لەبەرئەوەی ئێستا و پێشانیش ڕاوکردن لە ناوچەی بارزان قەدەغە بوو. لە ناوچەی بارزان بە زۆری ڕاوە بەراز دەکرا. هەڵبەت پاش ڕاوکردنەکە هەر وا فڕێیان دەدا. بزنە کێوی لە کاتی دەزێ دوو کاری دەبێ. ئەو ئاژەڵە زۆر ئازایە بۆ غاردان و بۆ کێو هەڵگەڕان. دەڵێن لە ناو ڕەوەزە شاخەکان هەر جێگایە تنۆک و پشکە باران بیگرێتەوە ئەوە ئەویش دەتوانێ پێیدا بڕوا. وا باس دەکرێ. وا باوە نێرییەکەیان هەر ساڵە و قەفەک لە قۆچەکانی زیاد دەبێ. جا بە قەفەکانی قۆچەکانیان دەزانرێ ئەوە نێرییە چەند ساڵانە. ئەو جۆرە ئاژەڵە گۆشتی زۆر خۆشە و لە کوردستان کەمیان ماوە. دووەم، جۆرە ئاژەڵەکی دیکەش هەبوو لە کوردستان پێیان دەگۆت شوور، شوور لە ناوچەی سلێمانی پێی دەڵێن کەڵە کێوی بە تایبەتی نێرەکانیان. ئەو جۆرە ئاژەڵە لە بزنە کێوی گەورەترە، لە هەندەک ناوچان پێیان دەگۆت گا کێوی. ڕەنگی بۆرەکی تۆخ بوو، دەم و چاوی بە گۆلک دەچێ. نێریەکەی کەلەشی گەورەیە و قۆچەکانی هەر ساڵەی لکەکی زیاد دەکا. ئەو جۆرە ئاژەڵە وەکوو بزنە کێوی ئازا نییە بۆ ناو شاخەکان. مێینەکەی کۆریسە واتە قۆچی نییە. ئەو جۆرە ئاژەڵە لە کاتی منداڵی من کەم بوو، ئێستا لە کوردستان نەماوە. لە ناوچەی خۆشناوەتی پێیان دەگۆت شوور. ئەو ئاژەڵە گۆشتی خۆشە، ئەویش لە کاتی دەزا دوو فەرخەی دەبوو. سێیەم مەڕە کێوی. ئەو جۆرە ئاژەڵە لە هەموو ناوچەکانی کوردستان نەبوو، لە ناوچەی دوکان و ئاغجەلەر و چەمی ڕەزان هەبوو پێیان دەگۆت مەڕە سوورە. ئەو ئاژەڵە زۆر بە مەڕ دەچوو، بەڵام دوونگی نەبوو. نێرەکەی دوو قۆچی ئەستوور و شۆڕی هەبوو، مێینەکەی قۆچی نەبوو. لە کاتی غاردان زۆر ئازا نەبوو، ڕەنگی سپی مەیلەو سۆر بوو. ئەو جۆرە ئاژەڵەش لەبەر زۆری ڕاوکردن ئێستا نەماوە. گۆشتی خۆش بوو کە دەزا یەک یان دوو بەرخی دەبوو. چوارەم، کەروێشک. ئەم جۆرە ئاژەڵە هێشتاش لە هەموو ناوچەکان ماوە. کەروێشکی کێوی لە کەروێشکی ماڵێ گەورەترە و ڕەنگی بۆری مەیلەو شینە. گۆشتی خۆشە و گۆشتەکەی سۆرە، بەڵام گۆشتی کەروێشکی ماڵی سپییە. کەروێشکی ماڵی کونی لێ دەدا بۆ کاتی زانی، بەڵام کەروێشکی کێوی لە بن پنچکەکی جێگایە خۆش دەکا پێی دەڵێن لان، لە کاتی خەوتنیش هەر لە ناو لانا دەنوێ. کەروێشک زۆر دەخەوێ، بۆیە لە پەندەکی کوردی دەڵێن ئەگەر خەو باش با کەروێشک دەبووە گا. کەروێشک بە تفەنگ و تاژی و تەڵە ڕاو دەکرێ. پێشان لە گوندەکانی ناوچە شاخاویەکان کە دەچوونە ڕاوە حەیوانی، چوار پێنج کەس ئاو و خواردنیان لەگەڵ خۆیان دەبرد و دەچوونە شاخی. سێ چوار شەو لەو شاخانە دەمانەوە. بەرەبەیان دەچوونە ناو ئەو شوێنانەی کە دەیانزانی ئاژەڵی کێوی لێیە. خۆیان لە ناو سەنگەران حەشار دەدا بۆ کوشتنی ئەو ئاژەڵانە. وایان دەزانی سەنگەریان لە دوژمن گرتیە. سیخوڕ لە کاتی ڕاوکردن شەڕی دەکا و پەڕی دەهاوێ. پەڕەکانی زۆر درێژ و تیژن. لەشی مرۆڤ کون دەکا. بەڵام ژووشک زۆر فەقیرە. پێشان ئەگەر ژووشکیان سەر بڕیبایە لە ناو تەشتە ئاویان دادەنا بۆ ئەوەی سەری خۆی دەربێنێ. کە سەری دەردەیەنا دەیانگرت و شوژنەکیان لە کەپووی ڕادەکرد بۆ ئەوەی ژووشکەکە نەتوانی سەری خۆی باتەوە ناو خۆی. ئەو کاتە سەریان دەبڕی. لە ناو کوردەواری وا باوە گۆشتی ژووشکی بۆ باداری باشە. ژووشک و سیخوڕیش وەکوو جاران زۆر نەماوە و زۆر کەمن. ژووشک بچووکترە لە سیخوڕی و پەڕەکانی کورتە و پڕە. سیخوڕ پەڕەکانی هەندێکی لە بستێک درێژترە و زۆریش تیژە و پەڕەکانی پڕ نییە. پێنجەم، دەربارەی ڕێوی یان ڕیوی، دەیانگۆت گۆشتی دەخورێ، هەش بوو دەیخوارد. ڕێوی ئێستایش ماوە. ڕێوی بە زۆری بە تەڵە دەگیرا. هەروەکو کورد دەڵێن بەشی زۆری ڕاوی ڕێوی بۆ کەوڵەکەیەتی. هەروەکو باسی دەکەن ڕێوی زۆر فێڵبازە. زۆر ڕاستە لەبەر ئەوەی خۆم ڕێویم هەبووە. لە لای سلێمانی ناوی ڕێوی وەکو پەند باسی دەکرێ. ئەو کەسەی زۆر فێڵباز بێ دەڵێن دەڵێی ڕیوی قامچۆغەیە. قامچۆغە گوندەکە لە نێزیک ناحیەی دوکان. پێشان ڕێوی بە هۆی توولەیشەوە ڕاو دەکرا. لە کاتێک کە ڕێویەکە دەچووە ناو کونەکەی، توولەکە دەچووە ناو کونەکەی و دەری دێنا. ئەگەر توولەیان پێ نەبا، ئەوە ئاگرەکی بە دووکەڵیان لە پێش کونە ڕێویەکە دەکردەوە و ڕێوێکەیان قانگ دەدا. واتە دووکەڵ دەچووە ناو کونەکەی و ڕێویەکە پشی هەڵدەما و ناچار دەهاتە دەرێ. ڕێوی و چەقەڵ ئاشقە مریشکن و واتە زۆر دێخۆن و ئەگەر دەستیان بکەوێ. دەڵێن کابرایەکی ڕاوچی چەند پێستە ڕێویەکی بە دیواری حەوشەیەوە کردبوو و هەڵیواسیبوون. مریشکێکیشیان زۆر بوو. ڕێویەکی زیندی کەوڵە ڕێویەکانی دیت، ئەویش هات بە تەنیشت پێستە ڕێویەکانەوە خۆی هەڵواسی و خۆی بە دارێوە کرد. خاوەن ماڵ وای دەزانی ئەویش هەر پێستە ڕێویە، بەڵام کە شەو دادەهات لە کاتی بەرەبایان خۆی دەگەیاندە ناو کۆریتی مریشکان و بە بێدەنگی مریشکێکی دەخوارد و دەهاتەوە و خۆی بە سینگولکەکەوە دەکردەوە. کابرای خاوەن ماڵ سەری سوڕمابوو. هەموو شەوێک مریشکێک دەخورا و نەیاندەزانی دەعبایەکە لە کوێوە دێ. تا ڕۆژەک پێستەکانی ژماردەوە دەبینێ پێستەک زیادی کردیە. چوو یەک یەک دەستی لە پێستەکان دەدا تا گەیشتە ڕێویەکە. دیتی ڕێویەکە زۆر بە توندی دڵی لێ دەدا. کابراش زانی ئەم کەوڵە زیندووە. دووسێ داری لێدا و ڕێویەکە خۆی مراند. کابرای خاوەن ماڵ بە غاردان چوو چەقۆ بێنێ سەری ببڕێ، گوایە مردار نەبێتەوە، هەتا ئەو چوو چەقۆ بێنێ، ڕێویەکە هەڵات و خۆی لە بەردەستی کابرای قوتار کرد. ئەوە فێڵی ڕیوی. شەشەم، سمۆرە. لە ناوچە شاخاوییەکان سمۆرەش دەخۆن. سمۆرە جوانە بەڵام بۆنی پیسە. بۆنی میزەکەی گرانە. ئەوەی من لە یادم مابێ هەر ئەوەندە ئاژەڵانەم دیوە لە ناوچە شاخاوییەکان کە گۆشتیان بخورێ. جۆرە ئاژەڵێکی ناوچە دەشتاوییەکان کە گۆشتیشی دەخورێ مامزە. ئەو جۆرە ئاژەڵە لە ناوچە دەشتاوییەکان دەژی. پێشان لە ساڵانی چلەکان و پەنجایەکان کوردستان بە مێگەل مامزی تێدا بوو. بەڵام لەبەر دوژمنایەتی نێوان ڕاوچیەکان و مامزەکان ئێستا لە هەموو کوردستان 50 سەریشیان نەماوە. وا دیارە ئەو دوژمنایەتیە تا ئێستاش بەردەوامە. کێشەکە چارەسەر نەکراوە. مامزی کوردستان تێکەڵە لەگەڵ حەیران و لاوک. لە ناو کوردەواری و لە ناو عارەبانیش ناوی زۆر ژن بە ناوی مامز دەکرێ. ئەو ئاژەڵانە دوژمنی کەس نین بەڵام دوژمنیان زۆرە. مامز نێرەکەی قۆزدارە و مێیەکەی کۆریسە واتە قۆچی نییە. مامز لە کاتی جۆزەردان دەزێ و بە زۆری دوو کاری دەبێ. مامز قشپلەکەی بۆن مسکی لێ دێ. پێشان دوژمنەکانی مامزەکان بە ترۆمبێل لە دەشتی قەراج ڕاوە مامزیان دەکرد. مامز لە خووڕەوشتی و لە وەرزی زاوزێدا هەر وەکوو بزنە. گۆشتی لە گۆشتی ماڵاتی خۆماڵی خۆشترە. ئەگەر کەسانێکی ئەوروپا تووشی ئاژەڵێکی بریندار بێ، سەری نابڕێ و چارەسەری دەکا و لە پاشان بەڕەلای دەکا. ئەگەر کەسانێکی ئێراقی تووشی ئاژەڵێکی بریندار بێت و زوو چەقۆکەی دەردێنێ و سەری دەبڕێ و دەڵێن چەقووی لەسەرە، قوڕی بەسەری. ئێمە باسی ئەو ئاژەڵانەمان کرد کە گۆشتیان دەخورا، ئێستا دێینە سەر باسی دەعبا و دڕندەکان. من نازانم پێشان چەندە جۆر دەعبایەک هەبوو لە کوردستان، بەڵام ئەوەی من بە چاوی خۆم دیومە باسی ئەوانە دەکەم. یەکەم باسی پڵینگ دەکەم. ئەو کاتەی من لە ناوچەی خۆشناوەتی بووم، دەیانگێڕایەوە چۆن بە تفەنگە ڕەشکە ڕاوی پڵینگیان کردیە. وایان باس دەکرد پێستی پڵینگ زۆر بە قیمەت بوو. ئەو کاتەی ئەوان باسیان دەکرد هەر تفەنگە ڕەشکە هەبوو. من تفەنگە ڕەشکەم دیوە. ئەو تفەنگە لوولەکەی ئەستوور و درێژ بوو، بە بارووت و ئەستێوبەر دەتەقی. ئەو کەسەی ڕاوە پڵینگی دەکرد دەبایە ئەوەندە وریا و نیشانشچێن با هەر بە یەکەم تەقە لە پڵینگەکەی بدایە. ئەگەر لێی نەدابا نەیدەتوانی بە دەستوبرد دووبارە تفەنگەکەی پڕ بارووت بکاتەوە و لە پڵینگەکە بدات و مەترسی ئەوە هەبوو پڵینگەکە هێرش بکاتە سەر ڕاوچیەکە و بیکوژێ. من بەس پێستی پڵینگێکی کوژرام دیت. بە دیاری بۆ ماڵی خوالێخۆشبوو کاک عەونی یوسفیان هێنابوو، ئەو پێستە پڵینگە تا ساڵانی حەفتاکانیش لە ماڵەکەی کاک عەونی یوسف هەر مابوو. پڵینگی کوردستان زۆر جوان و گەورە بوو، پنتک پنتکی ڕەش و سپی تێدا بوو، واتە خەت خەت نەبوو. دووەم ورچ، ئەویش زۆر کەم بوو. من جارێک لە دوورەوە، هەر لەم کوردستانەی خۆماندا ورچەکەم دیت. لە کێوەکان کونە ورچم دەدیت، ورچ جاروبار لە کوێستانەکان دەبینران. ورچ وەکوو گورگ بە تەماح نییە، ئەگەر بێتە ناو مێگەلەکە، مەڕێک بەس مەڕەکی دەخوا. ئێستا لە کوردستان ورچ و پڵینگ نەماوە. سێیەم گورگ. گورگ دەعبایەکی زۆر بەزەڕە. پێشانیش گورگ زۆر بوو، ئێستاش هەر زۆرە. گورگ وەکوو سەگە، هەر ئەوەندەی جیاوازی هەیە گورگەکە کێوییە و سەگەکە ماڵی. ئەگەر گورگ بکەوێتە ناو مێگەلە مەڕێک، کەس ئاگای لێ نەبێ هەموویان کەل و کرۆم دەکا، هەموویان بریندار دەکا، ئەوەندە بە تەماحە ئەوەیان دەخنکێنێ، ئەوەیان بریندار دەکات و ئەگەر بۆی بکرێ یەک سەریان ناهێڵێتەوە. گورگ چاوی زۆر تیژە. گورگ لە کاتی بۆ ئاژەڵی دێت دەمی دەکاتەوە، هەندەک جار کە دەکاتە ناو مێگەلی ئاژەڵی، لە خۆشیان ناتوانێ قەمپار لە ئاژەڵەکان بدات، هەر بە دەم کراوەیی لە ناو مێگەلەکە دەگەڕێ و دەمی وێک نایەتەوە. وا باس دەکەن دوو جۆر گورگ هەیە، دەڵێن جۆرە گورگەک هەنە گۆشت ناخۆن هەر پووشی دەخۆن، ئەو جۆرە گورگە پێیان دەڵێن گورگی کەنعانی، وەکو باس دەکەن ئەو گورگانە لەو ڕۆژەی کە یوسفیان هاوێشتە بیرێ و براکانی گۆتیان و یوسف گورگ خواردیتی، لەو ڕۆژەوە ئەو گورگانە گۆشتیان لە خۆیان حەرام کردیە وەکو باس دەکەن، بۆیە پێیان دەڵێن گورگی کەنعانی، من ئەو جۆرە گورگانەم نەدیوە. لە ناوچە شاخاویەکان لە کاتی ترێ پێدەگا گورگ دەچێتە ناو ڕەزان ترێش دەخوا و زۆریش دەشێوێنێ. بۆیە هەندێک جار ڕەزەوانەکان بە شەو دەچنە ناو ڕەزەکانیان تەنەکە لێ دەدەن یان جاروبار تەقەش دەکەن. چوار، پێشان کەمتیار هەبوو لە کوردستان. کەمتیار دەعبایەکی زۆر ناشرین و ڕەزەگرانە. ئەویش وەک سەگە بەڵام هەندەک گەورەترە و پاشەری شۆڕە. پاشەر واتە پاشەڵ. زۆر جار وابوو گوجیلە سەگی دەبرد و دەیخوارد. دەڵێن کەمتیار بە شەرع لایەکی دەخورێ. کەمتیار دەعبایەکی ئەوەندە بە دەسەڵات نییە. پێشان لە ناوچە شاخاوییەکان بە فێڵ دەچوونە ناو کونە کەمتیار و دەریان دێنا. کەمتیار کە چووە ناو کونێ، توانای ئەوە نییە لە ناو کونەکە خۆی بسووڕێنێتەوە. بۆیە ڕاوچییەکان دەچوونە ناو کونەکە و مەقامیان بۆ کەمتیارەکە دەگۆت. بە چەقۆیش ڕەفیسکی کەمتیارەکەیان کون دەکرد و بەنەکی قایمیان لە ڕەفیسکی هەر دەکێشا و دەهاتنەوە دەرێ و بەنەکەیان ڕادەکێشا و کەمتیارەکەیان لە کونەکە دەردەهێنا و دەیانکوشت یان سەریان دەبڕی. ئەو مەقامەی بۆ کەمتیاریان دەگوت ئەوە بوو دەیانگۆت مام کەمتیار پیاوەکی باشە هەرچی لێ بکەی دەنگێ ناکا، مام کەمتیار ئەوەندە باشە ڕەفیسکی کونکەی دەنگێ ناکا. تا ڕەفیسکی کون دەکرا جاری وا هەبووە ڕاوچیەکەی بریندار کردیە. ئێستا کەمتیار لە کوردستان نەماوە. ئەوەیش وەک سەگ و گورگ تا هەشت گوجیلەی دەبێ. پێنج تورک یان چەقەڵ. پێشان گەلەک زۆر بووە. ئەویش هەر لە تیرەی سەگە بەڵام قاچەکانی کورتە. ڕەنگی بۆرەکی مەیلەو سۆرە. تورک زۆر بێ دەسەڵاتە. ئەگەر بۆی بکرێ مریشک و عەلەلیش دەدزێ یان کەلەشی مردار دەخوا. پێشان بە شەو لە شار و گوندەکان نێزیک دەبوونەوە و دەیانکردە ویقە ویق و لوورە لوور. سەگەکانیش پێیان دەوەڕینەوە. وا باس دەکەن دەڵێن پێشان تورک لە ناو شارەکان و گوندەکان بوونە، سەگ لە دەرەوەی شار و دێهاتەکان بوونە، وەکو باسی دەکەن سەگەکان فێڵیان لە تورگەکان کردیە و فێڵەکەش ئەوە بووە سەگەکان بە تورگەکانیان گۆتیە ئێمە نەخۆشەکمان هەیە پێویستی بە حەکیم هەیە ئێوە لە شار وەرنە دەرێ ئێمە لەبەر نەخۆشەکە دێینە ناو شار تا نەخۆشەکەمان چاک دەبێتەوە ئەو کاتە ئێمە لە شار دەردەچینەوە و ئێوە وەرنەوە ناو شار. تورگەکان ڕازی دەبن و لە شار دەچنە دەرێ سەگەکان دێنە ناو شار و تا ئێستاش سەگەکان هەر لە ناو شارن. پێشان تورگەکان دەهاتنە دەورەی شار و دەیانلوراند بە زمانی فارسی بە سەگەکانیان دەگوت، بیمار شما خوب نشده، واتە نەخۆشەکەتان چاک نەبۆتەوە، سەگەکانیش هەر بە فارسی وڵامی تورگەکانیان دەدا و دەیانگۆت نەخێر نەخێر خوب نشده، واتە نا نا چاک نەبۆتەوە. جا پێشان لە گوندەکان بۆ گاڵتە و پێکەنین گۆرانی تورک تورگەیش هەبوو، من هەندەکم لە یاد ماوە دەیانگوت، تورک تورگی ئێمەیە ددانی وەک شەلفەیە دەیدا لە عەمەر ئاغەیە. دووەم، عەمەر ئاغای شێخ شەروانی تورک پڕی دا ڕانی دای دوو کاوڕ بە ڕانی بەس تورک پێ نەزانی. سێ، تورک تورجی خازری ڕێ باریک دەگری بۆکن حاجی قادری. خازر ناوی زێیەکی بچووکە ئەوەتەوە لە بەینی هەولێر و مووسڵدا. چوارەم، لە دەرگای قەراتێ هاتم تووشی دوو تورگان هاتم بە سواری ماینێ هەراتم، هەراتم واتە هەڵات. پێنجەم، هاتیە عەوڵای خەجێیە دووک جیلەی پوخەی پێیە دەرێ تورک لە کێیە؟ پوخە واتە نابوت. ئەمە گوایە ویستویەتی تورجی پێ بترسێنێ. شەشەم، ئەرێ هۆ هۆ بەسێ بەس بکە فسە فسێ تورک لەمە ناترسێ بەسێ ناوی ژنێک بووە. حەفتەم، هەی عەوە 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 لە دەرگای کۆریت وەرکەوە هەتا تورک دێتەوە مریشکی سپی لێستینەوە واتە لێی بستێنەوە. شەش، بەراز، ئێستا و پێشانیش بەراز هەر زۆرە، بەراز بۆ ڕەز و باخ و پێشان دەغڵودانیش زەڕی زۆرە. بەراز ڕەنجی کەلەشی زۆر ناشرینە بە بەرازی نێرکە دەڵێن نیەکانە، هەندەک جار پێی دەرێن بڕە بەراز. بە بەرازی مێیەش دەڵێن مالۆس، بە فەرخەی بەرازی دەڵێن کودەرە بەراز. بەراز دوانزە گوانی هەیە واتە دوانزە کودەرەی دەبێ. سەگ و گورگ و کەمتیار و تورک، تاژی و توڵە هەموویان هەشت گوانیان هەیە. مانگا یان چێر یان با بڵێین چێڵ چوار گوانی هەیە بۆیە کورد دەڵێ چواری چێرێ، هەشتی دێرێ، دوازدەی ڕەمە کوێرێ. ڕەمە کوێر بەرازە و دێر دێڵە سەگە و چیرەکەیش مانگایە. ئەوەی باسم کردن من هەر ئەوەندە ئاژەڵ و دەعبایەم لە یاد ماوە. داوا لە خوێنەرە بەڕێزەکان دەکەم ئەگەر ناوەکم لە بیر چووبێ یان هەڵەیەکم کردبێ ئاگەدارم بکەنەوە زۆر سوپاستان دەکەم. 28، نەریتی ژن و ژنخوازی و بووک گواستنەوە لە ساڵانی چلەکان و پەنجاکان. پێشان بەشی هەرە زۆری دانیشتوانی کوردستان نەخوێندەوار بوون. ئەو کاتەیش من باسی دەکەم پارە زۆر کەم بوو. بەشی هەرە زۆری خەڵک فەقیر و هەژار بوون. ئەو کاتە هیچ جۆرە ڕاگەیاندنێک نەبوو وەکو ئێستا. بۆیە گەنجەکان ئەوەندە شارەزاییان نەبوو لەسەر کاری ژن و مێردایەتی. بەڵام دڵداری کاتی خۆشی هەر هەبوو لەسەر شێوەی خۆی، بەڵام وەکو ئێستا بە ئاشکرا نەبوو. گەنجەکانی ئەم زەمانە بەهۆی تەلەفزیۆن و مۆبایل و ئەنتەرنێت و ژیرۆ واتە کۆمپیوتەر و فەیسبووک ئەم بەزم و ڕەزمانە و کاریان گەلەک ئاسان بووە و سەریان لە هەموو شتەک دەردەچێ و هەموو شتەک بە ڕوون و ئاشکرا لەبەر چاوانە. جا لەبەر ئەو هۆیانە ژن هێنانی پێشان زۆر جیاوازی هەیە لەگەڵ ژن هێنانی ئێستا. بەر لە باسەکە با قسەکی خۆشتان لۆ بگێڕمەوە، دەرێن کوڕەک و کچەک حەزیان لە یەکتر دەکرد. نەشیان دەزانی بە منداڵی شیری دایکی یەکتریان خواردۆتەوە. حەز لێکردنەکەیان زۆر پتەو بوو، کچەکە خۆی دابوویە دەستی کوڕەکە و کار لە کار ترازابوو. لە پاشان کوڕە ویستی کچەکە بخوازێ، خوازبێنیەکەی کرد و مەلایان هێنا بۆ مارە بڕینەکەیان. کوڕەکە گوتی، مامۆستا، تازەیی زانیمە من و ئەم کچە خوشک و برای شیرین، بەڵام هەر دەمەوێ بیخوازم. مەلاش گوتی، کوڕم، ئەم کچە پێت ناشێ. کوڕەکەش گوتی، مامۆستا، بە خوای لێم مارە کەی و نەکەی من تازە هەر شیاندوومە. جا گەنجی ئێستا هەندەکیان پێش مارە کردنەکە دەیشیێنن ئەوجا مارەی دەکەن. ئێستا دێمە سەر باسی ژن و ژنخوازی و بووک گواستنەوەی پێشان. جۆرەکانی ژن هێنان. یەکەم، ژن بە ژن. دووەم، گەورە بە گچکە یاخود بن پشک. سێیەم، ژن هێنانی بە ماڵ. چوارەم، ژن هێنان لە جیاتی خوێن، پێی دەگوترا بەدەل خوێن. پێنج، ژن بە دووکەوتن. شەش، بێوەژن هێنان. ئەمانە جۆرەکانی ژن هێنان بوون لە کوردستان. ئێستا دێمە سەر باسی ژن گواستنەوە. یەکەم، پێشەکی باسی ژن بە ژنێ دەکەم. ئەو کاتەی من باسی دەکەم ژن خواستنیش بە ئەدەبانەتر بوو لە ژن خواستنی ئێستا. بەڵێ هەندەک شتی ئێستا زۆر باشە لەبارەی یەکتر دیتنی کوڕ و کچەکە و شارەزای یەکتر بوون و ڕەزامەندی کوڕە و کچە، بەڵام لەگەڵ هەموو ئەم پێشکەوتنە ڕێژەی تەڵاقدان سەد ئەوەنەی پێشان زیاترە. مەرکەزەکان و دادگایەکان پڕن لە ژن. پێشان ئەگەر ژنەک بە دەگمەن چووبایە مەخفەرەکی پۆلیس حەیای دەچوو، دەنگی دەداوە. تەلاقدانیش زۆر کەمتر بوو. دەربارەی ژن بە ژن، ماڵەکیان ڕەچاو دەکرد بۆ کوڕەکەی خۆیان ژن بە ژنە لەگەڵ ئەو ماڵە بکەن و دەچوونە ماڵەکە و داوایان لە ماڵەکە دەکرد هاتینە ژن بە ژنمان لەگەڵ بکەن. جا لە پاش ڕازیبوونی هەردوو ماڵەکە، وایان دەکرد کچەکان و کوڕەکان یەکتر ببینن، بەڵام کوڕەکان و کچەکان زۆر بە شەرمەوە تەمەشای یەکتریان دەکرد. جاری واش هەبوو کوڕەکان و کچەکان یەکتریان هەر نەدەدیت. هەر باوک و دایکی هەردوولا ڕازی دەبوون، بەڵام کوڕ و کچەکان دەیانزانی ژن بە ژن دەکەن. جا لە پاش ڕێککەوتنەکە دەهاتنە سەر مارەکردن و لە پاش شیو خواردن واتە نان خواردنی ئێوارێ مەلای گوندەکەیان بانگ دەکرد و باوکی کوڕەکەیان و دوو شایەت و هەردوو کوڕەکەیان ئامادە دەبوون. کەم وابوو کچەکان ئامادە ببن، باوکەکانی خۆیانیان دەکردە وەکیلی خۆیان. ئینجا ئەوانیش لەسەر چەک و جلکی بووکەکان ڕێک دەکەوتن و کچەکانیان مارە دەکرد و لە پاش مارەکردنەکە کوڕەکان بە شەرمەوە دەستی خەزوورەکانیان ماچ دەکرد. تێبینی، چەک و جلک، جلک هەر جلکە، بەڵام چەک واتە ئەو خشڵ یاخود ئەو زێڕ و زیوەی بۆ بووکان دەکرا. ئەو کاتە چەکی پیاوان تفەنگ و دەمانچە بوو، چەکی ژنانیش زێڕ و زیو. ئەو کاتەی من باسی دەکەم قازی و دادگا نەبوو، هەر مەلا هەبوو. لە پاشان هەردوولا بەیەکەوە دەچوونە شار و جەهاز و کەرستەی بووکەکانیان دەکڕی. بەو شەرتەی دەبا چەک و جلکی هەردوو بووکەکە وەک یەکتر بایە. کەم و زیادی نەبوو. جا لە پاش گەڕانەوەیان لە شار، کاتی گواستنەوەی بووکەکانیان دیاری دەکرد. بۆ هەر بووکەک ژنەکی بەساڵداچوویان دیاری دەکرد بۆ بەربووکی. بەربووکەکە ناسیاوی ماڵی بووکێ بوو. ئەو کاتەش هەموو ژنەک بەربووکیان نەدەکرد، ئاخر بەربووکان هەندێ جار دەکەوتنە بەر توانج و پلار و قسەی ناشرین. جا شەوی پێش گواستنەوە بەربووک دەچووە ماڵی بووکێ و خەنانە دەکرا و کچەکانی دەستە خوشکی بووکێ دەستی خۆیان لە خەنە دەنا و کوڕەکانی برادەری زاواش نیوەی پەنجە گچکە و ناولەپی خۆیشیان لە خەنە دەگرت. تاک تاکیش ماڵ هەبوو پێش گواستنەوە مەولوودیان دەکرد. بۆ ڕۆژی گواستنەوەش بە ڕەزامەندی هەردوو ماڵەکە جێگایەک دیاری دەکرا بۆ گۆڕینەوەی بووکەکان. ئەگەر هەردوو ماڵ خەڵکی یەک گوند بان، لە ناو گوندی جێگای گۆڕینەوە دیاری دەکرا. خۆ گەر هەر ماڵە و خەڵکی گوندەکی بان، ئەوا لە نیوەی ڕێگا شوێنەک دیاری دەکرا بۆ گۆڕینەوەی بووکەکان. ڕۆژی گواستنەوە بووک سواری مایین دەکرا، جەهازی بووکەکەش لە ناو تێڕکەیەک یان خورجەیەک دەکرا و لە هێسترەک یان بارجینەک بار دەکرا و بەرماڵەکەکیان بەسەر تێڕکەکەدا دەدا و بەر بووک سواری هێسترەکە دەبوو. سوارەکانیش سواری ئەسپ و ماینەکان دەبوون و دوو کەسی خزمی زاوای لە چەپ و ڕاستی بووکێ ئاوزینگی زینەکەیان دەگرت کە پێی بووکێی تێدا بوو. مێردمنداڵەکیش جەرەو یاخود جڵەوی ماینەکەی بووکێی ڕادەکێشا و دەکەوتنە ڕێ. بە مقام گۆتن و سوار سوارانێ لە پێش بووکێ هەندەک جار تەقەشیان دەکرد. لە ماڵێش خەڵکی گوندی بۆ ئاهەنگگێڕان لە ماڵی زاوای بانگ دەکران و حەیوان سەر دەبڕا و ترش و کفتە لێ دەنرا و ئەگەر ماڵەکان حاڵیان باش با ئەوە دۆڵ و زوڕنا و شایی و ڕەشبەڵەک دەگەڕا. هەرچەندە شایی ڕەشبەڵەک حەرام بوو بەڵام خەڵکەکە گوێیان نەدەدایێ و هەر هەبوو. ئەوانەی لەگەڵ بووکێ بوون بە گۆرانی گۆتن و سوار سوارانێ دەڕۆیشتن تا دەگەیشتنەو جێگای بۆ گۆڕینەوەی بووکەکان دیاری کرابوو. ئەو بووکەی زووتر گەیشتبا جێگاکە ڕادەوەستا تا بووکەکەی تریش دەهات، ئەوانیش دەهاتن بەرامبەر ئەمان ڕادەوەستان و لەو لاخەکان دادەبەزین. هەردوو بەربووکەکە دەستی بووکەکانیان دەگرت و بەرەو ڕووی یەکتر دەهاتن. لە نیوەی ڕێگای دەگەیشتنە یەکتر و ئاڵایان لەسەر بووکەکان هەڵدەدا و بووکەکان یەکتریان ماچ دەکرد و لە پاش ماچکردن سنجاقیان دەگۆڕیەوە یانیش دەرزی. لە پاشان بەربووکەکان بووکەکانیان دەگۆڕیەوە و ئەمانەتی یەکتریان دەدا و جەهازی بووکەکانیشیان دەگۆڕیەوە. هەر بووکە و دەستی بووکی خۆی دەگرت و دەگەڕانەوە بۆ لای سوارەکان و بووک و بەربووک سوار دەبوون و هەر بە گۆرانی گۆتن و سوار سوارانێ و تەقە کردن دەگەڕانەوە بۆ گوندی. لە کاتی گەڕانەوەیان یەکێک گۆرانی دەگۆت و ئەوانی تریش دەیانگێڕایەوە، ئاوهایان دەگوت، هاتینەوە و هاتینەوە، بووکمان هینا و گەڕاینەوە، شیوی تێکەن سارد بیتەوە، جێی ڕایەخن پار دەینەوە. تا دەگەیشتە جێ و بووک و بەربووک سوارەکانیش دادەبەزین و شیو تێدەکرا. شیوی بووکان ئەو کاتە بە زۆری ترش و کفتە بوو. لە هەندەک گوندان مەنجەڵە کفتەی ڕەق دەکرا بۆ شەڕەکفتەی منداڵان. هەندەک جار هەرزەکارانیش شەڕەکفتەیان دەکرد. کفتەی شەڕەکفتە زۆر ڕەق بوو. ناوەغنی تێدا نەبوو. هەر بە بڕووش دەکرا. لە پاش نان خواردن شەڕەکفتە دەکرا. شایی بەردەوام بوو تا ئێوارێ. لە پاش نوێژی خەوتنان یان با بڵێین عیشایێ بەر بووک و بووک دەچوونەوە ئەو ژوورەی بۆ بووک و زاوا تەرخان کرابوو. لە پاشان زاواش دەهاتە ژوورێ و بەربووک بووکی تەسلیمی زاوای دەکرد و دەهاتە دەرێ. پێشان لە بەشی زۆری گوندەکان وا باو بوو، زاوا کە بە زاوا دەبوو تفەنگێکی دەهاوێشت، ئەوە نیشانەی بە زاوا بوون بوو. هەموو گوندەکە دەیانزانی ئەوە زاوا کاری خۆی کرد، ئەوە بوو ژن بە ژن. لێرەدا باسی ئەرکەکانی بەربووک دەکەین. هەر وەکوو پێشتر باسم کرد، کوڕ و کچەکانی پێشان ئەوەندە شارەزای ژن و مێردایەتی نەبوون، بۆیە کاتی ژن هێنان و مێرد کردن کچە و کوڕە پێویستیان بە ئامۆژگاری هەبوو. جا کاری بەربووک ئەوە بوو ئامۆژگاری کچەکەی دەکرد لەبارەی ژن و مێردایەتی و ماڵ و مێرد و شەوی بووکێنی و زۆر شتی تریش. لە ڕێگاش لە کاتی بووک لەسەر وڵاخ بوو، ئاگاداری بووک بوو. ئەگەر بووک بە هۆی دوور و درێژی ڕێگاکەوە وەنەوزی بدابایە، یان خەوەکوتکەی هاتبایە، یان سەری شۆڕ کردباوە، یانیش ڕاست دانەنیشتبا، جار و بار بەربووک بە بووکەکەی دەگۆت، سەرت ڕاست کەوە کچم، ڕاست دانیشە، یان خۆت قیت کەوە. بەربووک لە کاتی ڕازاندنەوەی بووکێ یارمەتی ژنەکانیشی دەدا. پێشان هەندەک ژنی شارەزا هەبوون بۆ ڕازاندنەوەی بووکەکان و سەر و قازمە لێنان. لەبەر ئەوەی هەموو ژنەک نەیدەزانی سەر و قازمە لێنێ. پێشان ژن هیزاریان لە سەری دەنا. ئەوجا پێچەوانەی ئەو هیزارەیان ناو لێ نابوو سەر و قازمە لێنان. هەوریشیان لە ملان دەکرد. قازمەیان بە دەرزیلە و کۆترۆکە دەنەخشاند بۆ جوانی. کۆترۆکە شێوەی مەلێک بوو دەرزیەکی پێوە بوو. لە هیزارەکەیان دەچەقاند بۆ جوانی. سەر و هیزار و هەوری ملان لە ناو حەیران و گۆرانیشدا زۆر جار باسیان لێوە کراوە. بەربووک هەر لە ماڵی زاوا دەماوە تا بەیانی کە نیشانەی کچێنییەکەی لە بووکێ وەردەگرت و دەیبرد پێشانی ژنانی دەدا. ئەوەش بۆ بووکێ جۆرە سەربڵندییەک بوو. لە هەندێک جێگایان بە تایبەتی لە ناوچەی خۆشناوەتی بەربووک بە قەرسەقوڵ و تەپاڵە و قشپل بەردباران دەکرا. زاواش پێش ئەوەی بچێتە لای بووکێ کەسەکی خزمی خۆی یان برا گەورەی خۆی ئامۆژگاری دەکرد چۆن لەگەڵ بووکەکەیدا بجولێتەوە. لەبەر ئەوەی پێشان هەندەک بووک هەبوو خۆیان نەدەدا دەست زاواوە و بە ئاسانی. جاری واش هەبوو زاوا شەرم دەیگرت و بە زاوا نەدەبوو. دەچوونە لای مەلا دەیانگوت کوڕەکەمان بەسترایە و نابێتە زاوا. مەلاش دوعایەکی بۆ دەنووسی بۆ ئەوەی بە زاوا بێ. دووەم، دەربارەی بنپشک یاخود ژن و ژنخوازی گەورە بە گچکە چۆن ڕێک دەکەوتن لەسەر نەخت و مارەیی و جەهازی کچە گەورەکە. هەر بەو چەشنەش ڕێک دەکەوتن لەسەر نەخت و مارەیی و جەهازی کچە بچووکەکەش لە کاتی گواستنەوەیدا، واتە ئەوەی بۆ کچە گەورە دەکرا دەبا بۆ کچە بچووکەکەش بکرێ لە کاتی گواستنەوەی، جا هەندێ جار کچە بچووکەکە لە ناو لانچێ بوو، گەورە بە گچکەی پێ دەکرا و مارەش دەکرا. کچە گەورە و کچە گچکەش دەبوایە بەربووکیان هەر لەگەڵ بێ، بەڵام بۆ بێوەژن و ئەو کچانەی ڕەدوو دەکەوتن بەربووکی نەدەویست. تێبینی، پێشان وا باو بوو کە بووک دەگەیشتە پێشی دەرگای ماڵی زاوا، زاوە دەچووە سەربان یان جێگایەکی بڵند، دارەکی لە دەست خۆی دەگرت یان قەمیشەک کە بووک لە دەرگای ماڵێ چووە ژوورێ، دارەکەی لە سەری بووکێ دەدا. دەیانگۆت ئەو دار لێدانە بۆ ئەوەیە زاوا سامی بە سەر سامی بووکێ بکەوی و سامی هەبێ بە سەر ژنەکەیدا. هەندەک فلووس و عانە و برێشکە و شەکرۆکەشیان بە سەر بووکێدا دەکرد و منداڵ تێ وەردەهاتن. ڕاستە منداڵی سەرلانکانیش گەورە بە گچکەی پێکرایە، بەڵام ڕاستیەکەی ژن بە ژن و گەورە بە گچکە پێشان بەشی زۆری هەر لەبەر هەژاری و دەستکورتی بوو. سێیەم، ژن هێنانی بە ماڵ، واتە ژن بە ژنینە. کابرا بۆ خۆی دەچوو و ژنەکی بۆ خۆی دەخواست و دەیگواستەوە و دەیخواست. ئەو کەسەی ژنی بە ماڵ دەهێنا خوشکی نەبوو ژن بە ژنی پێ بکا. ڕاستە بارگران دەبوو، بەڵام سەری سووکتر بوو، ئاخر تووشی شەڕ و ئاژاوەی ژن بە ژنی نەدەبوو. پێشان ئەو کەسانەی خوشکیان هەبایە دەیانگوت فڵان جگی هەیە، مەحتەل نابێ، واتە خوشکی هەیە، هەر کاتێک مەیلی بێ دەتوانێ خوشکەکەی بە ژن بدا. ژن بە ماڵیش هەر وەکوو بووکەکانی دیکە دەگوازراوە. پێشان دیاری بووکان بۆ دەستە خوشکەکانی کلدان بوو یان ئاوێنەی باخەڵی یان بەرباخەڵ بوو یان شانە یاخود شەیەکی دار بوو یان بازن و بازنۆکەی شووشە بوو. دیاری زاواش بۆ برادەرەکانی دەستە سڕ بوو یان گۆریە بوو. ئەو کەسەی ژنی بە ماڵ هێنابایە تووشی ناڕەحەتی ژن زیز بوون نەدەبوو. زۆر جار وابووە لە گوندی ژن بە ژن کرایە هەندەک بووک و بووک زۆرزان و فێڵباز بووە، خۆی تەسلیمی زاوای نەکردیە هەتا گوێی لە دەنگی تفەنگی برای نەبووبا. کە زانیان براکەی بە زاوا بووە ئەوجا خۆی دایتە دەست زاواوە. ئەو شتانە ڕووی دایە. چوارەم، ژن هێنانی لە بەدەل خوێن. ئەو جۆرە مێردکردنە بۆ ژنەکە زۆر ناخۆش بوو. ئەوە لە پاش زەلام کوشتن کە سوڵح دەکەن، ئەو ماڵەی خەڵکیان لێ کوژراوە داوای ژنەک دەکەن. هەرچەندە کچەکە دەبێتە قوربانی بەڵام هەندەک جار بەهۆی کچەکەوە دەبنە خزمی زۆر باش. جا ئەو جۆرە ژن هێنانە ئەوەندە مەسرەفی لێ ناکەن و بە سووکی دەیگوازنەوە. لە پاش گواستنەوەی هەندەک جار ماڵی مێردی ژنەکە زۆر لەگەڵی خراپ دەبن و دەڵێن دارەک لەسەر سەگە و چوار داریش لەسەر ئەوە. واتە ئەگەر دارەک لە سەگ درابا چواریان لەو دەدا. ئەمە چییە لە بەدەل خوێن هاتیە. هەڵبەت حاری واش هەیە زۆر باش دەبن لەگەڵی. پێنجەم، ژن بە دووکەوتن یان ڕەدووکەوتن. پێشان گەلەک زۆر بوو، بە تایبەتی لە لای سەرەوە و ڕۆژهەڵات. هەر کەسەک ژنی هەرگرتبا، خۆی و ژنەکەی دەچوونە گوندەکی تر و دەچوونە ماڵە ئاغاکان یان کوێخاکان. لە پاش ماوەیەک ئاغاکە سوڵحی بۆ دەکرد و ژنەکەیان لێ مارە دەکرد بە پێی شەرعی ئیسلام. لە پاش مارەکردنەکە هەندەک جار ژنەکە هاتچۆی ماڵی باوکی دەکرد. زۆر جاریش وا بوو کوڕە و کچە کوژراون. ئەو جۆرە ژنهێنانە نە گواستنەوەی دەویست و نە بەربووک و نە شاییش. شەشەم، بێوەژن هێنان، ئەوەش بەر بووک و شایی کردن و هەرای نەدەویست، بە زۆری بێوەژن ئێواران دەگوازرانەوە، جاری واش هەبووە شاییەکی گەورەی بۆ گەڕایە. حەفتەم، مارە بە جاشیش هەبوو. ئەو کەسەی ژنی خۆی تەڵاق دابایە و لە پاشان پەشیمان بووبایەوە و بیویستبایە ژنەکەی خۆی بهێنێتەوە، ئەوە بە پێی شەرعی ئیسلام دەبا ژنەکەی لە کەسەکی تر مارە کرابا کە پێی دەگوترا جاش. جا دەبا جاشەکە و ژنەکە شەو وەکوو ژن و مێرد لەگەڵ یەکتر خەوتبان. بۆ بەیانی جاشەکە ژنەکەی تەڵاق دەدا و دووبارە پیاوەکەی جارانی ژنەکەی خۆی مارە دەکردەوە، ئەو کارە پێی دەگۆترا مارە بە جاش. ئەو مارە کردن و تەلاقدانە بە شێوەی نهێنی دەکرا. پێشان بۆ مارە بە جاش بە زۆری ژنەکەیان لە کەسانی گێل و کەم ئاقڵ مارە دەکرد بۆ ئەوەی تەڵاقی بدا. ئەوە بوو بە کورتی باسی ژنهێنانی جاران. دەربارەی شایی کردن پێشان شایی کردن داب و نەریتی خۆی هەبوو. شێوەی شایی کردن بەو شێوەیە بوو. یەکەم، پیاو لە لای پێشەوە دەچوونە ناو شایی و ژن لە لای پشتەوە. دوو، هەر پیاوەک ژنەکەی خۆی هاتبایەتە دەستی لە کاتی شایی کردن، چاوەشەکان سزایان دەدا و پارەیان لە کابرای وەردەگرت. سێ، قەت و قەت پیاو دەستی ژنانی بەر نەدەدا لە کاتی شایی کردن و لە شایی بچێتە دەرێ. هەر دەبا ژن دەستی پیاوان بەردەن و بچنە دەرێ لە شایی. چوارەم پێشان جوان نەبوو ژن سەرچۆپی شایی بگرێ. کە دۆڵ و زوڕنا دەگەڕا هەر جارە و دۆڵنجێ و زوڕناژەن هەر پێنج دەقە و لە پێش کۆمەڵێک لە شاییکەرەکان ڕادەوەستان. جا ئەو کۆمەڵە بە گوڕ شاییان دەکرد و ئەوانی تر نەرمە شاییان دەکرد. بەو شێوەیە دۆڵنجێ و زوڕنالێدەر لە گەڕی شاییەکەی دەگەڕان. لە کاتی شایی کردن چاوەشەکان شاباشیان لە شاییکەران وەردەگرت. ئەوەش بە کورتی باسی شایی بوو. هیوادارم بە دڵی خوێنەران بێ و داوای لێبوردنیش دەکەم ئەگەر شتەکم لە بیر کردبێ یان هەڵەم کردبێ. با بۆمی ڕاست کەنەوە. من وام لا خۆشە شتی ڕاست وەبیر گەنجەکان بخەمەوە کەسیش لە نووسین سەداسەد نییە. 29 ناوی جیا و گۆرەکانی کوردستان. ئەگەر باسی کەلتوور و کەلەپوور و قسە کۆنە کوردییەکان بکەین، دەبێ باسی جیا و گوڵ و دار و درەختەکانیش بکەین. لەبەرئەوەی بە سەدان جۆرە جیا و دار و درەخت لە کوردستان هەنە و هەر جۆرە و ناوەکی تایبەت بە خۆی هەیە و ئەوانیش بەشەکیان لە ناو چوونە بە هۆی وشکە ساڵی و سووتانی ئاقارەکان و بڕینی بەردەوامی دارەکانەوە. جا بۆ ئەوەی ئەوانەی تا ئێستا ماون و لە ناو و نەچوونە تا ناوەکانیان ون نەبووە ئەمن هەوڵ دەدەم ئەوەندە ناوانەی لە یادم ماوە ناوەکانیان بنووسم بۆ ئەوەی خەڵکی ئێستا وانەزانن هەموو گیایەک هەر یەکە. نا وانییە و هەر دارە و ناوی خۆی هەیە، هەموو گیاکانی کوردستانیش ناوی خۆیان هەیە. من وەکو پیرەمێردێکی کەلەپووردۆست دەڵێم سەت بریا کە دەڵێن داری بریا شین نەبووە ئەگەر دەستم ڕۆیشتبا و پیریش چواردەوری نەگرتبام کامیرەکی باشم هەبا و سەرانسەری کوردستان گەڕابام وێنەی هەموو گیا و دارەکانی کوردستانم گرتبا لەگەڵ ناوەکانیان. جا من هەر ئەوەندەی دەڵێم غیرەت هەیە بەڵام تاقەت نییە، بەڵام هەرچۆنەک بێ هەوڵ دەدەم ناوی بەشێک لە گیاکانی کوردستان بنووسمەوە بۆ ئەوەی ون نەبن. پێشەکی باسی ئەو گیایانە دەکەم کە بۆ خواردنی مرۆڤ دەبن. یەکەم، کەنگر. گیایەکی دڕکاوییە و لە وەرزی بەهاران لەسەر ڕەگی خۆی هەموو ساڵان شین دەبێتەوە. بە ناسکی دەخورێ، کە پیر بوو تاڵ دەبێ و ڕەگەکەی پێی دەڵێن ژارکە کەنگر. خاوەن ئاژەڵەکان بۆ هەوێنی پەنیری بەکاریان دێنا و لە کاتی گوڵیش دەکات تۆیەکەی پێی دەڵێن دەندرۆشک، دەکرێتە برێشکە و دەیخوات واتە لەگەڵ چەرەزات. دووەم کاردی، لە وەرزی بەهاران پەیدا دەبێ، کاردی چوار جۆری هەیە و هەر جۆرەشی ناوی خۆی هەیە، ئەلف، کاردی گوێ بەرخۆڵە، بە، کاردی گوێ بە ڕیشۆڵە، پا، کاردی شاخی، تا، کاردی ڕیخنە. کاردی شاخی پەلکی پانە، کاردی ڕیخنە ناخورێ. ئەو کەسەی کاردی ڕیخنە بخوا زگچوونی بەهێز دەگرێ کەواتە بۆ دەرمانکردنی قەبزی باشە. کاردی هەموو جۆرەکانی لەبەر تیژی بە خاوی ناخورێ. کاردی بنەکەی پیازە، هەموو ساڵێک پیازەکە شین دەبێتەوە. سێیەم تۆڵکە، ئەوەش هەر لە وەرزی بەهاران شین دەبێ، لە خوارووی ئێراق دەشیچێنن. ساڵانە تۆیەکەی دەوەرێ، لەگەڵ بارانی بەهاران لە تۆیەکەی خۆی شین دەبێ. تۆڵکە بە زەردکراوی و بە برژاندن و بە ساواریش دەخورێ. جاری واش هەیە پەلکەکەی دەکەنە یاپراغ و ئاوەکەشی دەرمانە بۆ ڕەوانی و ڕیخۆڵە دەجولێنێ. پێشان ئەگەر شتەک زۆر هەرزان با دەیانگوت تۆڵکەیە، بەڵام ئێستا کیلۆی بە 2000 دینارە یان دەیانگوت ڕیخە چێرە، تۆڵکەیە. چوارەم، سێبسکۆرە. ئەو جۆرە گیایە لە وەرزی بەهارانا شین دەبوو، بنەکەی پیازە، ساڵانە لەسەر پیازەکەی شین دەبێتەوە. ئەو گیایە کە دەردەهات سێ پەلکی هەبوو، هەر بۆیەش پێیان دەگوت سێبسکۆرە. وەکوو قوڕادە بوو، بەڵام پەلکی پانتر بوو. هەر بە ساوارەوە لێیان دەنا. هەندەک لینجە. سێبسکۆرە ئێستا کەم کەس دەیخوا. قوڕادە وەکوو کەوەرە لە کێوەکان شین دەبێ. پێنجەم، قنجیلە. ئەویش لە وەرزی بەهاران شین دەبێ. پەلکی وەکوو تەڕەتوولەیە. لە هەندەک ناوچان پێی دەڵێن گیابرژێوە. ئەو گیایەش توێ دەکات، خواردنی وەکوو تۆڵکەیە. شەشەم، گۆرمزە. ئەویش لە وەرزی بەهاران لەسەر ڕەگی خۆی شین دەبێتەوە و وردە دڕکی پێوەیە و کەمێک لینجە، وەکوو تۆڵکە لێ دەنرێ. کە نێرکی دەکا، نێرکەکەی بە خاویش دەخۆن. حەفتەم، ستێرلک یان ستێرلک. ئەوە جۆرە گیایەکە بەس لە کوێستانەکان شین دەبێ، ڕەگی ئەستوورە، بەس لە کاتی ساوایی دەخورێ. دەیکەنە ئەستێرلک و ڕۆن و لە ناو ڕۆن سۆری دەکەنەوە. ڕەگی ئەو گیایە پێشان دەیانکردە سمغ واتە لەزگە. بە زۆری دوکاندارەکانی پێشان کیسەی کاغەزیان پێ دروست دەکرد و دەفرۆشت. هەشتەم، مام ڕێواس. ئەو جۆرە گیایە لەگەڵ ڕێواس پەیدا دەبوو. لە کوێستانەکان لەسەر ڕەگی خۆی شین دەبۆوە. گەڵایەکەی وەکوو ئەو گیایە دەستچینە بۆنخۆشە وایە کە پێی دەڵێن عەتر و دەیکەنەوە ناو چایەوە. هەڵبەت مام ڕێواسەکە خۆی ترشە و بۆ چا ناشێ. خواردنی ترش بوو. دەرمانی کرمان بوو. بە خاوی و بە کوڵاوی دەیانخوارد. ئەو گیایانەی هەر بە خاوی لە وەرزی بەهاران دەیانخوارد ئەمانەن، یەکەم، ڕێواس. ئێستاش زۆرە، لە کوێستانەکان دەبێ. لەسەر ڕەگی خۆی شین دەبێتەوە، پەلکی زۆر گەورە و پانە. دەڵێن ڕەگەکەی دەرمانە بۆ ئەو کەسانەی نەخۆشی شەکرەیان هەیە. دەیکەنە کەپسول و حەب دەیفرۆشنەوە. دووەم، هەندرێشە، ئەو گیایەش لەگەڵ ڕێواسی لە کوێستانەکان دەبێ، وەکو کەوەرە و جۆرە تیژیەکی هەیە و بنەکەی پیازە. ساڵانە لەسەر پیازەکەی خۆی شین دەبێتەوە، بە نان و دۆ دەیخۆن. سێیەم، لووشە، ئەویش لە بابەتی هەندرێشەیە و لە کوێستانەکان شین دەبێ و بنەکەی پیازە، بە نان و دۆ دەیخۆن. چوارەم، ترشۆکە، لە ناوچە شاخاوییەکان لە وەرزی بەهاران شین دەبێ، لەسەر ڕەگی خۆی دەژیێتەوە، بە خاوی دەخورێ، پەلکی هەندەک پانە، لەگەڵ خوێ دەیخۆن. ترشۆکە دوو جۆرە، لە کەناری جۆگاکان شین دەبێ، یەکێکیان ئەوە بوو کە بە خاوی بە خوێوە دەخورێ، ئەوەکەی تریان لە دەو ئاوان شین دەبێ و پەلکی وەکو سڵقە، یاپراغی پێ دەکرێ. ئەویش ترشە بەڵام ئەوەندەی ئەوی تریان ترش نییە. پێنجەم، سیرک یان سیابۆ. ئەو جۆرە گیایە لە کوێستانەکان دەبێ و وەکو کەوەرە بۆ ناو ژاژی و پەنیری ناو پێستە بەکاری دێنن، واتە لەگەڵ ژاژی تێکەڵاوی دەکەن. شەشەم، قوڕادە. قوڕادە هەر کەوەرە بەڵام دەستچین نییە. قوڕادە و سیرک لە تۆی خۆیان دەبنەوە و بۆنیشی وەکو بۆنی پیازە. هەفتەم، قێزبەلە یان گوێزبەلە. ئەو گیایە لە هەموو ناوچەکانی کوردستان هەیە، ڕەگەکەی وەکو گێزەرە، پەلکەکەی هەندۆکەک پانە و ڕەگەکەی و گەڵاکەشی دەخورێ. لەسەر ڕەگی خۆی دەژیێتەوە لە وەرزی بەهاران. هەشتەم، کوزەرە یان کوزەڵە. ئەو گیایە لە ناو ئاوەکان شین دەبێ و وەکو کەرەوزە، بەڵام لە کەرەوز خۆشترە. مەیلە و تیژە. دەڵێن بۆ نەخۆشی گورچیلە باشە. ئەو گیایە لە وەرزی بەهاران شین دەبێ. نۆیەم، پونگ. دوو جۆر پونگ هەیە، پونگی خۆڕسک و پونگی دەستچین. پونگە خۆڕسکەکەی بەسوودترە بۆ خواردن و بەبۆنتریشە. پونگ لە وەرزی هاوینانیش هەیە. پونگ دەرمانە بۆ زگێشە. لە شیویش دەکرێ بەتایبەتی بۆ ناو دۆینە و دۆغەوە. پونگ لەسەر ڕەگی خۆی شین دەبێتەوە، بە زۆری لە دەو ئاوان شین دەبێ. دەیەم، جاترە. جاترەش دوو جۆری هەیە، جۆری دەستچین و جۆری خۆڕسک. جۆرە خۆڕسکەکەی تیژترە، بۆنیشی زۆرترە. جاترەی خۆڕسک وەکو پنچکە و پێشان و ئێستاش لە ناو شیوی دەکەن. بۆنی زۆر خۆشە بە تایبەتی بۆ ناو شیوی کفتە و دوو جۆریشی هەیە. 11، گیامامزە. ئەو گیایە لە کاتی درونەی گەنمان گوڵەکی وردی پەمبە دەکات. بۆنی زۆر خۆشە. لەسەر ڕەگی خۆی دەژیێتەوە. ئەویش وەکو جاترەیە لە ناو شیوی کفتە دەکرا بەڵام ئەو گیایە ئێستا زۆر کەمە و خەریکە لە ناو بچێ. 12، سێوەرۆک. ئەوە جۆرە گیایەکی پەلک پان بوو. پەلکی لە پەلکی باینجان دەچوو لە وەرزی هاوینان لە ناو وەرد و دەغڵان شین دەبوو، قەدەکەی بەرەکی دەگرت خڕ بوو، ئەوەندەی گوێزەک دەبوو، خواردنی خۆش بوو. 13 پیفۆک، ئەوەش جۆرە گیایەک بوو پەلکی لەسەر عاردی بڵاوە دەبۆوە، لچکەکانی باریک و ناوی سپی بوو. سەرکەکەی بن عاردی وەکوو پیاز بوو، منداڵ و شوان لە وەرزی بەهاران هەریان دەقەناند و دەیانخوارد. هەندەک جار دەیانکردە جەلە و بۆ فرۆشتن دەیانناردە شارەکان و لەوانە هەولێر. جەلە واتە هۆناندنەوە، وەکوو کەزی ژنان دەیانهۆناندەوە. 14 زەرگەزەوی. ئەو گیایە لە وەرزی بەهاران شین دەبوو، پەلکی زۆر وردی لە بوو، بنەکەی یان با بڵێین سەرکەکەی لە شێوەی پەتاتەی بچووک بوو، ئەوەش منداڵ و شوان دەیانخوارد. دەیانگۆ زەرگەزەوی، لەولاوە وڵامیان دەدایەوە دایکت بە بن بابت کەوی. 15 شیلمشاق. ئەو گیایە پەلکی لە پەلکی قوڕادە پانتر بوو، سەرکەکەی وەکو پیاز بوو، لە خواردن شیرین بوو بەڵام هەندەک لیچ بوو، ئەوەش لە وەرزی بەهاران منداڵ هەریان دەقەند و دەیانخوارد. 16 توورۆکە. ئەو گیایە پەلکی وەکو توور بوو، لە وەرزی بەهاران شین دەبوو، خەڵک بە نانەوە دەیانخوارد. نێرکەکەشی دەخورا. توورۆکە لە هەندەک ناوچان پێی دەڵێن خەرتەلە و کە گوڵی دەکات گوڵەکەی زەردە، لەگەڵ غەردارەی زۆر لێک نزیکن. 17 غەردارە. غەردارە لە وەرزی بەهاران شین دەبێ، لە چەشنی خەرتەلەیە و نێرکەکەی دەخورێ. 18 گیا بنیشتە. ئەوە گیایەکی وردە لە وەرزی بەهاران شین دەبێ و گوڵەکەی وەکوو بنێشت دەجوورێ واتە دەیجاون. 19 دانەقەتێ. ئەوەش گیایەکی وردیلەیە و منداڵ گوڵەکەیان دەخوارد بەڵام نیشانەکی تریش هەیە ئەو جێگایەی دانەقەتێی زۆر لێ بێ دۆمبەڵانیشی لێ پەیدا دەبێ. دۆمبەڵان شتێکە وەکوو پەتاتەیە و لە وەرزی بەهاران لە بن ئەرزا پەیدا دەبێ. خواردنەکی خۆش و بەنرخیشە. 20 گونەپارە. ئەو گیایە لە وەرزی بەهاران شین دەبێ و پەلکی بە پەلکی باینجان دەچێ. ئەوەش نێرکەکەی دەخورێ کە پیریش بوو وشک بوویەوە تۆیەکەی پێی دەڵێن چەورۆکە. مێشیش لە بۆنی ئەو چەورۆکەیە ڕادەکا و لێی نانیشێ کەواتە دەکرێ بیکەنە دەرمانی مێشەڕاوە. پێشان دەیانهینا لە ناو ژووری ماڵێ بە چەند جێگایەکیانەوە دەکرد و مێشیان لەبەر بۆنەکەی هەڵدەهاتن. بۆنەکەی لۆ بەشەر زۆر ناخۆش نییە و بگرە هەستی پێ ناکا. 21 چاوبازە. ئەو گیایە بە دڕکە و نێرکەکەی بە ناسکی دەخورێ، گورەکەیشی هەر بە دڕکە و ماڵات نایخوا. 22 کەربەشە. لە هەندەک جێگایان چاوبازەی پێ دەڵێن، ئەویش دڕکاوییە و نێرکەکەی دەخورێ. 23 قەلۆغان. ئەویش جۆرە گیایەکی بە دڕکە و نێرکەکەی دەخورێ، ئەویش وەکی کەربەشەیە واتە پەلکی پانێکی بە دڕکە و مەیلە و سپیاتییە. 24 شەکرۆکە. لە هەندەک جێگایان پێی دەڵێن کەرتەشی، ئەویش نێرکەکەی دەخورێ و گورەکەیش وەکوو ژووشکە و تۆپە دڕکەکە، کەنگرەکە، کەرانەشی پێ دەڵێن. 25 مێکوک. مێکوک لە وەرزی هاوینان شین دەبێ، ئەو جۆرە گیایە ڕەگەکەی پێشان دەفرۆشا و دەکرا دەرمانی کۆکە کۆلە. نێرکەکەیش دەخورێ، دەڵێن دەرمانیشە. وا باس دەکرا بیپسی کۆلەش لە ڕەگی ئەو گیایە دروست دەکرێ. 26 سمرگە. ئەو گیایە بە ساوایی وەکوو تۆڵکە دەیانکوڵاند و ئەو گیایە بە زۆری لە ناو تووتن و تەماتە شین دەبێ. وەکوو تۆڵکەیە و پەلکی مەیلە و سۆرە. ئەوانەی سەرەوە هەموویان بە خاوی دەخوران. هەندەک گیا و پنچک هەنە لە وەرزی هاوینان شین دەبن، بەشی زۆریان نە بەشەر دەیانخوا و نەیش ماڵات. وەکوو، یەکەم، شیرکوتک. ئەو گیایە لە دەشتی هەولێر لە وەرزی هاوینان لە ناو وەردان شین دەبێ. ئەگەر پەلکەکی لێ بکەیتەوە شیری لێ دێتە خوارێ بۆیە پێی دەڵێن شیرکوتک. دوو، قاپشینکە، هاوینان شین دەبی. ئەویش نە ماڵات دەیخوات نە بەشەر. بڕکەکەی گەورە دەبێ کە وشک بوو بۆ سووتاندن باشە. ئەویش لە ئاقاری لە ناو وەرد و شۆیان شین دەبێ. سێ، حوشترالووک. ئەو پنچکە دڕکاویە ماڵات نایخوا لە حوشتر نەبێ. خواردنی حوشترە، بۆ سووتاندن بەکار دەهات. پێشان کە فێنککەرەوە یاخود موبەڕیدە نەبوو، ئەو حوشترالووکەیان لە دائیرەکانی حکومەت بەکار دێنا لە جیاتی پووشی موبەڕیدە، لە پەنجەرەکانیان دادەنا و ئاویان پێدا دەکرد بۆ فێنکی. با لێی دەدا و ناو ژوورەکەی فێنک دەکردەوە و بۆنیشی خۆشە. چوارەم، خڕنووک، جۆرە پنچکە کە دارەکەی ڕەقە و پەلکی وردە و بەرەکەی دەخورێ بەڵام بەرەکەی تاڵ و تفتە. بەرەکەی بە وشکی دەخورێ و پێی دەڵێن مەحچەچە. پێشان ژن بە ناو شاردا دەیانگێڕا و مەحچەچە مەحچەچە بانگەوازیان بۆی دەکرد و دەیانفرۆشت. لە وەرزی هاوینان شین دەبێ و بۆ سووتاندن بەسوودە لە ناوچە دەشتاوییەکان. پێنجەم، کەبەر، ئەوە پنچکەکی گەورەی دڕکاوییە و دڕکەکەش زۆر تیژە، بە هاوینان شین دەبێ و بەرەکی دەگرێ پێی دەڵێن شەفەلە، بەرەکەی شیرینە و ناوەکەی سۆرە، لە چەشنی شفتی و دەشخورێ. ئەو جۆرە پنچکە بۆ هەراشی خانی بەکاردەهات، واتە کە دارەڕێی سەربانی خانووەکەیان دەکرد، دەیانهاوێشتە سەر دارەڕێیەکە. لەبەر دڕکەکەی مشک و مار پێیان ناکرێ لە بەینی هەڵاشەکە هاتوچۆ بکەن و بە ناویدا بڕۆن و دەشکرایە چان بە دوای جەنجەڕیانەوە دەکرد. لە کاتی جەنجەڕگێڕان، چان کۆمەڵە کەبەرەکە لە سەر یەکیان دادەنا و دوایە بە پەتکەک لە جەنجەڕەکەیان قایم دەکرد بۆ ئەوەی جێی پێی وڵاغەکان و بالتە جەنجەڕەکەی پڕ کاتەوە. ئەو جۆرە پنچکە هەر تا ئێستاش لە دەوروبەری قەڵاتی هەولێر زۆرە و هەر ئا ئەم دوێنێیە بە چاوی خۆم دیتم گوڵی گرتیە. شەشەم، گەزگەزۆ، ئەو جۆرە گیایە لە دەو ئاوان شین دەبێ وەکوو پونگ بەڵام وردە دڕکی پێوەیە، دڕکەکەی ئەگەر بە لەشی ئینسان بکەوێ خورشتی پەیدا دەکا، ئەوەش ماڵات نایخوا. حەفتەم، زڕپونگ، ئەوەش وەکوو پونگە و لە دەو جۆگە و ئاوان شین دەبێ، ناخورێ و ماڵاتیش نایخوا. هەشت، برایم بۆگەنی، ئەو جۆرە پنچکە لە وەرزی هاوین لە سەر گردۆڵکەکان شین دەبێ و بۆنی زۆر ناخۆش و گرانە، بە کەڵک خواردن نایە و ماڵاتیش نایخوا. نۆیەم، سوڕناتک، ئەو جۆرە گیایە زۆر گیایەکی بەزەڕە بۆ ماڵاتی، لە کاتی گوڵی دەکا بۆ ئەو ماڵاتانەی سەر و قەپۆزیان سپیە خراپە و شەقار شەقاری دەکا و هەمووی بریندار دەکا، جا بۆ ئەوەی کاری تێنەکا خاوەن ماڵ سەر و قەپۆزی ئەو ماڵاتانەیان بە تەنی و ڕۆن ڕەش دەکرد. تەنی ئەو ڕەشایەی بنی سێڵ و مەنجەڵە. نووسەران زۆر باسی زەرەری ئەو سوڕناتکەیان کردیە، سوڕناتک لە زۆر ناوچان هەر تا ئێستا هەیە و گوڵیشی کردیە. ڕەنگی سۆرەکی خەنەییە، گوڵەکی زەردی وردیلە دەگرێ، کە وشک بۆوە بۆ سووتاندن دەست دەدات. دەیەم، گولە. ئەو گیایە زۆر بێ خێرە، لە خێڵی نێرگزە و بنەکەی بە پیازە. بە زۆری لە زوورگەکانی پشتی کەسنەزان و ڕێگای کۆیەدا شین دەبێ. لە وەرزی بەهاران لە سەر پنچکی خۆی دەژیێتەوە. بنەکەی وەکوو پیازە و پەلکی وەکوو نێرگزە. 11، نووسەنەک. ئەو گیایە وەکوو باینجانە و بەرەکی دەگری ئەوەندەی دەنکە نۆکەکە و پڕ دڕکە و بە خوری مەڕ و مووی بزنانەوە دەنووسێ و وەها تێوە دەئاڵێ دەبێ بە دەست لێی بکەیتەوە. 12، گوژارک یان زەرەند. لە وەرزی هاوینان شین دەبێ و لە چەشنی بڕکە شفتیە و بەرەکەشی بە شفتی دەچێ بە شێوەی بچووک. بەرەکەی زۆر تار یان با بڵێین تاڵە. دەرێن دەرمانە بۆ هەندەک نەخۆشی لەوانە بۆ زگچوون واتە بۆ ڕەوانی بەڵام ئەوەندە تاڵە کەم کەس خۆی لەبەر دەگرێ. ئەوجا ئەو زەرەندە ئەو کەسانەی شەکرەیان هەبوو دەیانهینا چوار پێنج زەرەندیان دەکوڵاند و کە ئاو سارد دەبۆوە قاچیان لە ناو دادەنا دەیانگۆ شەکرەکە دادەبەزێنێ. خەڵک وای دەکرد ئەمن نازانم چاک بوونەتەوە یان نا. ئەمن خۆم تاقیم نەکردیتەوە بەڵام زۆر کەس وایان دەکرد. 13، قونجڕکەی سێسوو. ئەو جۆرە گیایە جۆرە بەرەکی بچووکی دڕکاوی و ڕەق دەگرێ. دڕکێکی سێچکوڵییە بۆیە ناویان لێنایە سێسوو. لە کاتی ڕۆیشتن دەچێتە ناو پێیەکانی ئەو کەسەی پێی لێ دەنێ ئەوەش ماڵت نایخوا. 14، دڕکە زەردە. ئەو جۆرە دڕکە ڕەنگی زەردە و زۆر دڕکاویە و ماڵات نایخوا. 15، دڕکە سپیلکە. ئەوەش لە وەرزی بەهاران دەبێ لەبەر دڕکاوی بوونەکەی ماڵات نایخوا ئەگەر مەڕ و بزن بەناویدا بڕۆن گوانیان بریندار دەکا. دڕکی زۆر تیژە. 16، شەقشەقە. جۆرە پنچکەکی دڕکاویە، جۆرە بەرەکی دەگرت وەکو دەبدەبەی بچکۆڵە. بۆ منداڵ دەیان تەقاند. بەرەکەی ڕەنگی پەمبە بوو ماڵات نایخوا. 17، پەرۆشە. ئەوەش جۆرە پنچکەکە پەلکی پانە و بەرەکەی دڕکاویە. بۆ سووتاندن پێشان بەکاریان دێنا ماڵات نەیدەخوارد. 18، گۆگەم. پنچکەکی گەورە بوو بەرەکەی وردیلە بوو وەکو زەنگڵۆکە بوو. بۆنی لێ دەهات. گۆگەم وەکو ژەهری ماسی لە ناو ڕووبارەکان و گۆمانیان دادەنا. ماسی پێی گێژ دەبوو ڕاویان دەکردن. بۆ سووتاندن پێشان بەکاریان دەهێنا و زۆریش چاکە بۆ ئەو کارە. ماڵاتیش نەیدەخوارد. گۆگەم لە کاتی حەیران گۆتن باسی دەکەن، بۆ نموونە مامۆستا ڕەسووڵ گەردی لە حەیرانەکەی خۆی باسی کردیە دەڵێ، لە بستی گۆگەمان، سەرت برند نابی لەبەر هوردە پەرچەمان. بستی واتە بستۆڵکە یاخود گوردۆڵکە و بەرزایی. 19، گونەسا یاخود گونەسەگ. ئەو گیایە نە ماڵات دەیانخوارد و نە بەشەر. بۆنی ناخۆشە. گوڵەکەی زۆر ناشرینە. لە وەرزی بەهاران شین دەبێ. 20، بزن تڕێنە. ئەو گیایە لە وەرزی بەهاران بە زۆری لە سەر ڕێگاکان شین دەبێ. گوڵەژی زۆر جوانی مۆریش دەگرێ. لاچکەکانی وەکوو قوڕادەیە ماڵات نایخوا. 21، گلێخە. گلێخە جۆرە گیایەکی پەلکپانە، بنەکەی پیازە، زۆر لیچە، بە قوڕادە دەچوو بەڵام لاچک یاخود پەلکەکانی پانترە لە قوڕادە. گوڵەکی مۆر دەگرێ، تۆیەکەی ڕەشە وەکو تۆڕەشکەی پیازە، پێی دەڵێن گلێرە، زۆر تاڵە هەر بۆیە بژاری دەکەن لە ناو زەخیرە و دەری دەکەن. 22، گیا پسکە، ئەو گیایە کە وشک دەبوو پێی دەڵێن دار پسکە، لە کاتی مەڕ پسکەی گرتبا وەکو ڕێزە مۆروو بە بەنێکی سوور لە ملی مەڕەکەیان دەکرد، چاک دەبۆوە. پسکە هەڵامەتی ئاژەڵانە. من خۆم بە دەستی خۆم ئەو دار پسکەیەم لە ملی مەڕ کردیە و بە چاوی خۆم دیتیتم چاک بوویتەوە. ئەویش نەدەخورا. 23، کاڕووش، ئەو گیایە لە ناو جۆگەکان و ناو شیناییەکان شین دەبێ. گیایەکی پەلکپانە و ماڵات دەیخوات. 24، گونەپشیلە، جۆرە گیایەکە بەرەکەی لە چەشنی گونەپشیلە وابوو، هەر بۆیە ناویان لێ نابوو گونەپشیلە. نە ماڵات دەیخوات، نە بنیادەم. 25، غوزەر یان غوزار، ئەو گیایە لە بن تێوەڕە شاخان و لەو جێگایانەی چک چک ئاوی هەبوو شین دەبوو. لە چەشنی تەڕەتوولەیە، گیایەکی زۆر جوانە، دەرمانە بۆ گورچیلە، زۆر کەس تاقیان کردیتەوە و پێیشی چاک بوونەتەوە. تێوەڕ، واتە گەوڕە شاخ یاخود با بڵێین نیوچە ئەشکەوت، واتە قۆرتی ناو چیای. 26، گیا نەعنەعە، گیایەکی پەلکپانی بۆنخۆشە، لە بەهارانا شین دەبێ و دەشخورا. 27، گیا گوارۆکە، لە وەرزی بەهارانا شین دەبێ، بەرەکی دەگری و وەکوو گوارۆکە وایە، هەر بۆیە پێی گوترایە گیا گوارۆکە و ناشخورێ. 28، پەرپێنە، ئەو گیایە لە ناو شیناییان شین دەبی، وردی دەکەن و لە ناو ماستی دەکەن و زۆر خۆشە. خواردنەکەی مەیلە و ترشە. لەگەڵ چێشتی نیسکیش لێ دەنرێ. دەرێن دەرمانە بۆ ئەو کەسانەی شەکریان هەیە. 29، پەلکە دراوە، ئەو گیایەش گیایەکی جوان و پەلکپانە. ماڵات دەیخوارد، پەلکەکەی وەکوو درهەم و پارە وایە بۆیە پێی دەرێن پەلکە دراوە. 30، گورگە، ئەو جۆرە گیایە لە ناو تووتن و تەماتە شین دەبێ. هەر جێگایەک ئەو گورگەی لێ بڕوێ هەر چواردەوری خۆی دەشێواند و گیاکانی تری وشک دەکردەوە بە تایبەتی تووتن و تەماتە و هەر بە ڕاستیش دەرێی گورگە هەر کە سەر دەردێنێ گیاکانی تری هەر بە جارێ لار و پار دەبن. ئەو جۆرە گیایانەی لە بەهاران شین دەبن و بۆ لەوەڕی ماڵات دەشێن و بەسوودن. یەکەم، گیا گەنمە. ئەو گیایە بە ساوایی مەڕ و ماڵات باشی دەخوارد. شێوەکەی لە شێوەی گەنمە بەڵام دنکی نییە و گیایەکی زۆر خۆراکە بۆ ماڵات. دوو، ڕەشە گیا. ئەوەش بۆ ماڵات و خۆراک بوو. ماڵات دەیخوارد. سێیەم، گیا دەرزیلە، ئەو گیایە بەرەکەی وەک دەرزی بوو، ماڵات دەیخوارد، ئەوەندەی دەرزی دورمان درێژە، سەرەکەشی تیژە و هەر بەو ناوەوە ناویان لێ ناوە. چوارەم، گیا ئەنگوستیلە، ئەوەش بەرەکەی وەکوو ئەنگوستیلە بوو بۆ ماڵات باش بوو، منداڵ لە ئەنگوستیان دەکرد، پەلکەکەی وردە. پێنجەم، دانەقەتێ، ئەویش ماڵات دەیخوارد. شەشەم، گیا کوتکە، ئەویش ماڵات باشی دەخوارد. حەفت، گیا ماسێڕە، ئەو گیایە زۆر باشە بۆ مەڕ و ماڵات. هەشت، پاقلە مارانە، زۆر جۆری هەیە، ماڵات دەیخوارد. نۆ، سێپەڕە یاخود شەوەر، ئەو گیایە وەکو وێنجەیە، زۆر باشە بۆ خۆراکی ئاژەڵ. دە، کەرخنچێنە، ئەو گیایە بە ساوایی ماڵات دەیخوارد، بەڵام لە پاشی ئەوەی گوڵی کرد، ماڵات نایخوا. 11، چەودەر، ئەو گیایە بە ساوایی مەڕ و ماڵات دەیخوا، بەڵام لە پاش ئەوەی گوڵی کرد نایخوا. 12، زیوان، ئەو گیایە زۆر بە زەڕە و بە ساوایی ماڵات دەیخوا، بەڵام کە گوڵی کرد ماڵات نایخوا و بە زۆری لە ناو گەنمان شین دەبێ. بەرەکەی زۆر تاڵە و ئەگەر ئەو گەنمەی زیوانی تێدا بێ نانەکەشی تار دەبێ. پەندەکی کوردی دەڵێ بە هۆی گوڵە گەنمێکەوە سەد گوڵە زیوان ئاو دەخواتەوە. 13، گیا پەنوور، ئەو جۆرە گیایە لە کوێستانەکان شین دەبێ، بە وشکی زۆر باشە بۆ ماڵات، دەیکەنە گورزەیش، وشکی دەکەنەوە بۆ زستان. گورزە ئەوەیە تێکی وەردەئاڵێنن و پێی دەڵێن ڕیسی ی گیا. 14، گیا گەسک، ئەو گیایە کە لە ناوچە شاخاوییەکان شین دەبێ، گیایەکی بەرز و باریکە و شوانەکان دەیانهۆناندەوە و دەیانکردە گەسک، نێرکەکەی زۆر ڕەقە و ناشخورێ. 15، تاریشک، ئەو گیایە پەلکی پانە و بە ساوایی مەڕوماڵات دەیخوا. 16، گیابرینە، ئەویش جۆرە گیایەک بوو ئەگەر گوڵەکەت کوتابا و لەسەر دەست یاخود باسکی خۆت دانابا بە چەند سەعاتێک جێگاکەی دەبووە برین. 17، گیاپتۆت، ئەو گیایە لە وەرزی هاویندا پەیدا دەبێ. لەو کاتەی مەڕ لە پەرێزێ دەکرا، جا گەر مەڕ دانی زۆر خواردبا و گیای پتۆتیشی خواردبا، مەڕی دەکوشت، بۆیە شوانەکان خۆیان لەو جێگایە لادەدا کە پتۆتی لێبا و خۆیانیان لێ دەپاراست. من تەمەنم گەورە بووە، بەڵام سوپاس بۆ خوای گەورە کە تا ئێستا بیر و هۆشم وەکو زەمانی گەنجیە، کە دەچمە ناو جێگاکەمەوە بۆ خەوتن بیر لە قسە کۆنەکان دەکەمەوە و ئەو شتانەی لە منداڵیەوە بینیومن هەمووم وەبیر دێتەوە. کە دەچمە سەر کاغەز نووسین هەموویان ڕێچکەی دەکەن و دێنەوە خەیاڵم. هەفتەی ڕابردوو دوو بابەتم لە بارەی جیا و گۆرەوە بڵاو کردەوە. ئێستا دێینە سەر باسی ئەو جۆرە گوڵانەی لە وەرزی بەهاران لەگەڵ جیا و گۆری بەهاران شین دەبن. هەندەک بە بۆنن هەندەکیشیان بۆنیان نییە و بێ بۆنن. جا لە گوڵی نێرگزەوە دەست پێ دەکەین. یەکەم، نێرگز، جۆرە گوڵەکە لە سەرەتای وەرزی بەهاران پەیدا دەبێ. گوڵەکی سپی وردی هەیە و پەلکەکانی سپییە و ناوەکەی زەردە. بۆنی زۆر خۆشە و زۆریش جوانە. ئەو گوڵە زۆر گۆرانی لەسەرە و زۆر ژنیش بە ناوی نێرگزەوە دەکرێن. شێوە نێرگزێکی تریش هەیە گوڵەکەی زەردە بەڵام بێ بۆنە. ئەو گوڵە لە باخچەکان و لە دەشتەکانیش هەیە. بنەکەی پیازە و لەسەر پنجی خۆی شین دەبێتەوە. گوڵەکەی دوو جۆرە، ئەوەی لە دەوروبەری مەرقەدەکەی شێخ عەبدولعەزیزی ئاکرێ هەیە گوڵەکەی گەورە و قەتمەرە، قەتمەر واتە پڕپەلکە. ئەوەی خۆڕسکەکەش هەر چوار پێنج پەلکی پێوەیە بە زۆری لە ناوچەکانی سەرووی هەولێر هەیە لە خوارووی هەولێردا نییە. دووەم، گوڵە گاگرۆ، ئەو گوڵەش لە سەرەتای بەهاران شین دەبێ، ئەو گوڵە تەمەنی کەمە و هەموو جۆرە ڕەنگەکیشی هەیە. گوڵەکی چوارپەلک و ناسکە و بۆنی نییە، پنجەکەی لە کەرەوز دەکا. ئەو گوڵە کە پەیدا دەبێ نیشانەی بەهاری تەواو نییە. بۆیە کورد دەڵێ، گاگرۆ بوهاری هێنە بە درۆ، کەواتە هێشتا سەرما ماویەتی. ئەو گوڵە لە ناوچەی ڕانیە پێی دەڵێن کوڵوکەماست یان گوڵە ماست. واتە لە کاتی ئەو گوڵە پەیدا دەبێ ماستیش پەیدا دەبێ. سێیەم گوڵە نەسرین، ئەو گوڵە لە ڕەنگی سوورە بەڵام ناوپەلکە گوڵەکانی ڕەشە. وردیلە و جوانە بەڵام بۆنی نییە و لە وەرزی بەهاران پەیدا دەبێ. پنچکەکەی لە تەڕی تۆلە دەچێ. ئەو گوڵەش لەگەڵ گۆرانیەکان تێکەڵاوە و زۆر ژنیش بە ناو نەسرین دەکرێن. وەک چۆن مامۆستا تایەر تۆفیق لە گۆرانیەکەیدا چڕیویەتی و بە باڵای نەورۆزدا ئاوها هەر دەڵێ نەسرین ئەوڕۆ نەورۆزە جەژنی گشت تیرە و هۆزە. چوارەم، گوڵە وەنەوشە. ئەو گوڵەش وردیلەیە و ڕەنگی مۆرەکی جوانە و لە وەرزی بەهاران بە زۆری لە ناو پەرژینەکانا شین دەبێ. پنجەکەی وردیلە و ناسکە. ئەو گوڵەش لەگەڵ گۆرانی تێکئاڵاوە و زۆر ژنیش بە ناوی وەنەوشەوە دەکرێن. پێنجەم، لاولاوە. ئەو جۆرە گوڵە بۆنی هەیە. لە دەشت و لە ناو باخچەکانی شین دەبێ واتە کێوی و ماڵیشی هەیە. گوڵەکەی سپییە و و پەمبەییشی هەیە و مۆریشی هەیە. ئەویش لەگەڵ گۆرانی کوردی تێکەڵە و گوڵەکەی پانە و پەلکی نییە، یەک پەلکە، هەر چوار دەورەکەی یەک پەلکە. شەشەم، گوڵە هێرۆ. ئەو گوڵە بڕکی گەورە و بەرز دەبێ و زۆر گوڵیش دەگرێ. گوڵەکانی زۆر ڕەنگی هەیە. گوڵەکی پەلک پانە و ناوەکەی مەیلە و زەردە. لە گوڵی لاولاویش دەچێ. نێرکەکەی بەژنەک بەرز دەبێ. ئەو گوڵەش زۆر ژن بە ناوی دەکرێت. حەفتەم، گوڵە سووسن. ئەو گوڵە هەر وەکوو نێرگزە، بەڵام گوڵەکەی زەردە و بۆنیشی نییە. بنەکەی پیازە و بە زۆری لەسەر قەبرسانان شین دەبێ، ئەوەش لە وەرزی بەهاران شین دەبێ. هەشتەم، گوڵە نیسان. ئەو گوڵە ڕەنگی سۆرە، بە زۆری لە سەرەتای مانگی نیسان دەبێ، چوار پەلکی هەیە، ناوەکەی ڕەشە، پنجەکەی لە پنجی کەرەوز دەکا، سۆرەکی زۆر تێر و جوانە، بۆنی نییە و تەمەنیشی کورتە، تایەر تۆفیق دەچڕێ، سەیران مانگی نیسانە، چونکوو وەعدی گوڵانە، نازی گوڵ و گوڵخونچان، چریکەی بولبولانە. نۆیەم، گوڵە خاتوونۆکە، گوڵەکی گچکەلۆکەی ناسکی سێ پەلکە، عومریشی زۆر کورتە، هەر دوو سێ ڕۆژ دەژیەت. ئەو گوڵەش لە وەرزی بەهاران دەبێ، گوڵەکی سۆرە، پەلەکی ڕەشی تێدایە و ئەو گوڵە زوو دەوەرێ و بۆنی نییە. کە ئەم بابەتەمان لە بەشی کوردەوارییەکەی ڕۆژنامەی هەولێردا بژار دەکرد، مامۆستا عەبدولوەهاب شێخانی گوتی گیایەک هەیە بە ناوی گەپرۆکە سبەینان شین دەبێ، ئێوارەی هەر ئەو ڕۆژە وشک دەبێ، جا ئەوە بووە بە ئیدیۆم و دەڵێن تەمەنت بە تەمەنی گەپرۆکەی بێ واتە تەمەن کورت بی. دەیەم، گوڵە هەرپاچان. ئەو گوڵە بڕکی گەورە دەبێ و گوڵەکی سۆری گەورە دەگرێ، لە گوێزێک گەورەتر دەبێ و چوار پەلکی هەیە و ناوەکەی ڕەشە. گەڵایەکەی لە کەرەوز دەچێ بەڵام بە شێوەیەکی سپی پات. ئەو گوڵە دەرمانی چاوێشەی لێ دروست دەکرا، پێیان دەگوت قورمز، کە وشەیەکی تورکییە یان وەک فارسەکان دەڵێن قرمز. 11، گوڵە ڕۆن. گوڵەکی زەردی پڕ پەلکە لە ئاخیر و ئۆخری بوهارێ لە کوێستانەکان شین دەبێ بە قۆپەن، قۆپەن واتە بە پڕی، هەندەک جار لە کاتی تۆ کردن دوو سێ مستە تۆ یان هەندەک گەنم یان جۆ دەڕژێ ئەو گوڵە یان ئەو دەغڵە بە پڕی دێتە دەرێ بەو کۆمەڵە دەڵێن قۆپەن. یان شارە مێروستان دەغڵی کۆ دەکاتەوە کە باران لێی دەدا شین دەبێ و بە چڕی سەوز دەبێ کە پێی دەڵێن قۆپەن. ئەو گوڵە بە تەڕی و بە وشکیش هەر یەک شێوەی هەیە و زۆریش جوانە. لە وەرزی هاوین پێ دەگا و گوڵە زەردە وردیلە پەلکەکەی بە وشکیش هەر ناوەرێ. 12، گوڵە ساوشینە. ئەو گوڵە لە سەرەتای وەرزی بەهاران دەبێ. گوڵەکی وردی زەردە. لە ناوچەی هەولێر دەڵێن ئەگەر دیتت گوڵی ساوشینە، خۆ لە مەڕی وەربینە و چۆڕچۆڕی لێ بستینە. واتە دەتوانن لاگوانەکی لە بەرخەکەی بدزنەوە و بیدۆشن و ماستی هەوێن بکەن، بەشی خواردنی خۆتە. سێیەم، گیابەند. گیابەند گوڵ نییە و گیایە. گیایەکی بۆنخۆشی بەنرخە و لە شوێنی عاسەی کوێستانەکان شین دەبێ. ئەو گیایە بە دیاری پێشکەشی کچان دەکرا. بە زۆری ئەو گیایەیان دەخستە ناو بوخچە یان باوڵی جلکان بۆ ئەوەی جلکەکان بۆنیان خۆش بێ، بۆنەکەیشی دەمێنێتەوە. لە ناو شیعر و گۆرانیش ناوی دێ، مامۆستا هێمن دەفەرموێ. هەڵەز و بێزا و جیابەند تێکچڕژا بوویتە زەمەند. باوڵ، جانتایەک بوو لە تەنەکە دەکرا. باوڵی تەنەکە ئێستایش تاک تاک هەیە، پێشان هەموو سەربازێک لە سوپای عێراق باولێکی گچکۆکەی هەیە بۆ کەرستەی تایبەتی خۆی لەوانە کەرستەی تراش و ڕیشتاشی. زەمەند واتە جێگایەکی بە گیای پڕ لە کوێستانان. بیزا و هەڵەزیش هەردووکیان گیانە لە کوێستانان لەگەڵ گیابەندی شین دەبن. ئێستا بوویتە ناوی کچان و کوڕانیش. نازانم ڕەگی وشەکە لە کوێوە هاتووە بەڵام کۆنە. 14 خاو. ئەوەش وەکو گیابەندە بەڵام بۆنەکەی ئەوەندەی گیا خۆش نییە و لە کوێستانەکان لەگەڵ گیابەندا شین دەبن بەڵام بۆنی خۆش نییە. مامۆستا هێمن دەفەرموێ گیابەند و خاو و کەمە لە نەرمان و ئەستەمە وەیشوومە و سەرما نەمە. 15، گوڵە مێلاق، ئەو گوڵە گوڵەکی گەورەی بە پەلکی زۆر جوانە، بنەکەی پیازە و لە ناوچە سارد و شاخاوییەکان شین دەبێ. ڕەنگی سۆرە، گوڵەکی پڕ پەلکە، زۆر کەس کچەکانی بە ناوی مێلاق دەکەن. ئەو گوڵە بنەکەی پیازە. 16، گوڵە دۆبەسەرە. سەرەتا با ڕوونی بکەمەوە بۆ پێی دەڵێن دۆبەسەرە. ئەو گوڵە گوڵەکی پان و سپییە. سپیاتەکەی لە ڕەنگی ئەو دۆیەیە کە دەیڕژێننە سەر عەرز و ڕەنگە سپییەکەی دەگۆڕێ. سپیاتەکەی زۆر سپی نییە و مەیلە و بۆرە. هەڵبەت ڕەنگی زەردی سپی پاتیشی هەیە. ئەو گوڵە دوو جۆرە ڕەنگی هەیە، زەرد و سپی. زەردەکەی چونکە زەردێکی ناشرینە پێی دەڵێن زەردێکی جڕقنە، سپییەکەشی بە بۆر خۆی دەڕوانێ. گوڵەکی بۆندارە بەڵام بۆنەکەی گرانە، هێشتا کەڵکی ئەو گوڵە دیار نییە. ئەو گوڵە نزیکەی دوو بست زیاتریش بڵند دەبێ. 17، گوڵۆکە، تۆپە گوڵەکی زەردی وردە بەیەکەوە دەردێ، بەژنەکەی زیاتر لە بستێک بڵند دەبێ، بنەکەی لە پەتاتە گەورەترە، پێشان ئەو بنەیان هەڵدەقەناند و سپیان دەکردەوە وردیان دەکرد و وشکیان دەکردەوە لە پاشان بە جۆنی دەیانکوتا وەکو تایتیان لێ دەکرد و جلکیان پێ دەشوشت، ئاوی ئەو گوڵۆکەیە ئەگەر بەناو باخچەکانیدا کردبا ئەوەی زیندەوار با دەیکوشت، وەکو غولە و جۆبڕکە و مڵە کە هەرسێکیان یەک شتن. کرمەکانیشی ڕاو دەنا و دەیانی کوشت. هەر وەکو تایت کەفی دەکرد و جلی خاوێن و سپی و پاک دەکردەوە. ئەو گوڵە دەشتاوییە شاخاوی نییە. هەر بۆیە لە ناوچە شاخەوییەکان لەونە لە خۆشناوەتی شین نابێ و لە جیاتی گوڵۆکە خۆشناوەکان مشکی دارەبەن واتە خۆڵەمێشی دارەبەنیان بەکار دێنا. ئەویش هەر جل خاوێن دەکاتەوە ئەوەندە نەبێ کەف ناکا. لە هەندێک جێ بە گوڵۆکە دەڵێن چۆغان. باسی کۆڵکردن یاخود جلکشۆرین یاخود باڵاڤمان کرد، کەواتە با باسێکی گەراکۆتچیش بکەین. لە ناوچەی کەرکوک پێی دەڵێن گەراکوتک و لە هەولێر پێی دەڵێن شوونک. گەراکوتک دارەکی بەدەک بوو، هەموو ماڵێک هەیبوو. جا لە پاش جلکشۆرین بەو دارەی جلکەکەیان دەکوتا بۆ ئەوەی گەرای ڕشک و سپێ یاخود ئەسپێ بکوژێت. ئەو گیایە لە وەرزی بەهاران تۆپە گوڵەکی زەردی دەگرت، گوڵەکانی زۆر جوان بوو و بۆنیشی نەبوو. 18، کەرکۆڕ، ئەو گوڵە لە کوێستانان شین دەبێ و گوڵەکەی ورد و زەردە و نزیکەی لاباڵێک بەرز دەبێ. ئەو جێگای کەرکۆڕی لێ بێ قارچکی هی لێ پەیدا دەبێ. بەو قارچکانە دەڵێن قارچکی کەرکۆڕ. قارچکی کەرکۆڕێ ئەوەندەی نانێکی گەورەی تەنووری لێ دێ. گوڵە کەرکۆڕ ماڵا زۆر دەیخوا، قارچک و کوارگ یەک شتن. 19، گوڵە کنێر، کنێر و سێپەڕە پەلکەکانیان وەکو یەکە، هەرچی سێپەڕەیە گوڵەکەی بۆنی نییە، بەڵام گوڵە کنێر گوڵەکی زەردی بۆنخۆشە، کنێر لە ئاقاری شین دەبێ، ماڵاتیش باشی دەخوا. داری کنێریش لە چیاکان هەیە، داری کنێر و گوڵە کنێر بۆنیان وەکو یەکە، بەڵام داری کنێر دەبێتە گۆچان و گۆچانیشی زۆر جوان و بەنرخە. بیستەم، گوڵە حاجیلە. سێ جۆرە، حاجیلەی سپی و حاجیلەی زەرد و بەیبوون. حاجیلە لە وەرزی بەهاران شین دەبێ. حاجیلە دەرمانی ژانەزگە. حاجیلەی وشکەوەکراو لای عەتارەکان دەست دەکەوێ، بەڵام جۆری بەیبوونەکەی دەرمانترە لەوانی تر و بۆنیشی خۆشترە. هەر سێ جۆرەکەیان تۆیان هەیە و لە وەرزی بەهاران شین دەبن. بەیبوون گوڵەکەی تۆپۆکەیەکی بێ پەلکە و مەیلەو زەردە. ئەو دوو حاجیلکەیەی تر بە پەلکن. سپییەکەیان پەلکەکەی سپییە و ناوەکەی زەردە. جۆرە زەردەکەی پەلکەکەی و ناوەکەشی هەر زەردە. 21، بڕەسۆرە، هەڵبەت بڕەسۆرە گوڵ نییە و جۆرە گیایەکە، بەژنەکەی چۆکەک بڵند دەبێ، گیایەکی قژنی وردیلانەیە، لە کاتی وشک دەبێ زوو ئاگری دەگرێ و زووش دەکوژێتەوە و دەڵێن گوڕ و گڤە. جا ئەوە بوویتە ئیدیۆمیش بۆ ئەو کەسانەی وا زوو هەڵدەچن و زووش سارد دەبنەوە، پێی دەڵێن دەڵێی ئاگری بڕەسۆرەی، هەڵدەچی و سارد دەبیەوە. ڕێچکە، ڕێچکە ئەو جێگایە کە بە بەردەوامی مەڕ و ماڵات یەک لە دوای یەک پێیدا دەڕوا، بەڵام کە دەڵێی لە کاتی نووسیندا ڕێچکە دەکا واتە یەک لە دوای یەک شتە لە بیرکراوەکان نۆبەت دەگرن و هەمدیسان دێنە بیرم، لەگەڵ ئیلهامیشدا یەک دەگرنەوە، ئیلهام بۆ هاتن یاخود کەوتنە دڵەوە یەک شتن. ئەوجا مێروستانیش لە دەوروبەری شارەکەیان ڕێچکەی دەکەن، جا لە دەشتەیان لە ئاقاری شارە مێروستانە گەورەکان لە دەوروبەری شارە مێروستانەکەیان ڕێچکەکەیان دەبینرا. جا ئەو جێگایانەی وا ڕێچکەکەیان لێ دەگرت بۆ گواستنەوەی خواردەمەنی بوو، ئیتر بە درێژایی ڕێچکەکە جیا شین نەدەبوو. ڕێچکەی وا هەیە لە چوار پەنجە پانترە، واتە ڕێچکەی مێروستان نەک ڕێچکەی ئاژەڵان. جیاوازی هەیە لە نێوان دار و پنچک و جیا و گۆر. جیاوازییەکیش ئەوەیە. دار ئەو بنە دارە گەورانەیە وا ئێستا لە کێوەکان هەنە یاخود دەست چینن. دار ئەگەر نەسووتێ و گەندەڵ نەبێ یان هەڵنەکێشرێ و نەیبڕنەوە تەمەنێکی درێژ دەکا، بە تایبەتی دارچنار و گوێز. وشەی گەندەڵیش لە داری گەندەڵەوە هاتیە، ناوەکەی وشک دەبێ و بەرەو ڕزین دەچێ و قڕۆڵ دەبێ و واتە لە ئەنجامی گەندەڵییەکەی دارەکە کلۆر دەبێ و لە پاش کلۆرییەکەیش وشک دەبێ. پنچک، با سەرەتا ئەوە بڵێم نابێ بنج و پنچک تێکەڵ بە یەک بکەین. پنچک ئەوەیە بنەکەی ڕەگی هەیە و ڕەگەکەی دەڕواتە قووڵایی عەرز وەکوو خڕنووک و حوشترالووک و کەبەر و پەڵۆشە و گۆگەم و بڕەسۆرە و سوڕناتک و شەقشەقە و ئەسپۆن و جاترە و ئا لەو بابەتانە. پنچک تەمەنی درێژە و بەشی زۆری لە وەرزی هاویندا شین دەبن. بڕۆ ئێستا ئەم لەو هاوینەدا هەموویان شین و جوانن و هەڕەتی تیان. هەڕەت لە عەرەبیدا دەبیتە مەوسم. هەڕەت واتە کژ، کژ واتە وەختیەتی. بۆ نموونە دەڵێن کژی شفتیە یان کژی نیسک چاندنە. ڕەگی پنچک زۆر دەچێتە بن عاردی، کە ڕەگیش زۆر چوو بە قووڵدا تەمەنی ئەو پنچکەی درێژتر دەبێ. هەرچی جیا و گۆریشە ڕەگی سەر عاردە، بۆیە ئەگەر باران درەنگ ببارێ یان ساڵی کەم باران بێ وشک دەبێ. هەر بۆیە بەشی زۆری ئەو جیا و گۆرانەی کوردستان لەبەر کەم بارانی وشکە ساڵی لە ناو چوونە. پنچک ساڵانە لەسەر ڕەگەکەی خۆی شین دەبێتەوە ئیلا ئەگەر هەڵی بقەنی. کەواتە کەم لە ناو دەچن. بەشی زۆری پنچکەکان دڕکاوین. بەشێک لە جیایە دڕکاویەکان کە پیر بوو گوڵی کرد لە جێگای خۆی وشک دەبێ. هەندێک جار بەشێکیان دەبێتە قالوور و با لێی دەدا و ڕادەقەنێ و خلۆر دەبێتەوە. هەندەکیشیان دەبنە قەنگەلاشک. قەنگەلاشک ئەوەیە هەندێک دڕک و داڵ تێک دەئاڵێ و با غلۆری دەکاتەوە و دەیبا. بۆیە دەڵێن قەنگەلاشک لە خۆی بە شک. ئەوە پەندەکی کوردییە بەو کەسانەی دەڵێن کە باسی شتێک یاخود بابەتێک دەکەی ئەوان شک لە خۆیان دەکەن. قالۆر وشکەوەبووی نێرکە جیایە دڕکاوییەکانە، لەوانە قالۆری کەنگر و کەربەشە و شەکرۆکە و چاو بازە و ئەو بابەتانە. جیا ڕەگەکەی سەرعاردە و تەمەنی کاتییە. سی، سەرهەڵدانی کێشەی فەلاح و ئاغا و میرەکانی قەزای شەقڵاوە و دەوروبەری لە ساڵی 1958 دا. هەر لە کۆنەوە ئاغا و فەلاح یەکتریان خۆشنەویستووە، لە دڵی خۆیان یەکتریان دەبوغزاند و باوڕیان بە یەکتر نەدەکرد لە دڵی خۆیان. هەندێک جار ئەو دڕدۆنگییەی نێوانیان ئاشکرا دەبوو. ئاغا فەلاحەکەی لە گوندی دەردەکرد. ڕاستە فەلاحەکان هاتوچۆی دیوەخانی ئاغایان دەکرد و قاوەی ئاغایان دەخواردەوە و لەگەڵ ئاغادا پێدەکەنین، بەڵام شێوە پێکەنینەکە کە لە نێوان ئاغا و فەلاح وەکوو.